لە بڵاوکراوەکانی کتێبخانەی شنەوای دەنگی، ڕایەڵێک بۆ گەیاندنی ڕۆشنایی بە هەمووان. ناوی کتێب، هاوشێوەکانی پیاوێک، بابەت، ڕۆمان. نووسینی، ژۆزێ ساراماگۆ، وەرگری خەڵاتی نۆبڵی ساڵی 1998 لە بواری ئەدەبیدا. وەرگێڕانی، سەڵاحەدین بایەزیدی، پێداچوونەوەی، دیاری عەلی. چاپ، چاپی یەکەم، ژمارەی لاپەڕەکانی ئەم ڕۆمانە 362 لاپەڕە. بەرواری تۆمارکردن، شانزەی شەشی ساڵی 2016، ڕۆژی پێنجشەممە، کاتژمێر 4:28 خولەکی سەر لە ئێوارە. ئامادەکردن و کاری دەنگ و مۆنتاژ، ئاوات کوێستانی. خوێندنەوەی هاوڕێتان، بەیان تۆفیق. ناونیشان، یەکێتی نابینایانی کوردستان مەڵبەندی گشتی سلێمانی، شەقامی 60 مەتری بەرامبەر سەنتەری بۆڵینگ. هاوڕێیان و هۆگرانی کتێب ئاگادار دەکەینەوە، لە هەر هەڵە و کەم و کوڕییەک و بۆ هەر ڕەخنە و پێشنیارێک دەتوانن لە ڕێگای ئەم ژمارە تەلەفۆنەوە ئاگادارمان بکەنەوە. 053 328 71 97. شنەوای دەنگی شنەوای. گوێگرانی خۆشەویست هاتینە خزمەتتان بۆ خوێندنەوەی بەشی یەکەم لە ڕۆمانی هاوشێوەکانی پیاوێک نووسینی ژۆزێ ساراماگۆ لاپەڕە 7. لەسەر پێناسی ئەو پیاوە هاتۆتە تۆمار تاکو فلیمێکی ڤیدیۆیی بەکرێ وەربگرێ ناوێکی سەیر و نائاسایی دەبینرێ ئەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ناوێکی کلاسیک و لە هەمانکاتدا زۆر کۆن کە ئەمڕۆ ئیتر لە هیچ کوێ بەکارنایات. بەگوێرەی بارودۆخە جۆراوجۆرەکان پیاوەکە بۆ ناساندنی خۆی لە هەردوو ناوی مەکسیمۆ ئاڤۆنسۆ سوود وەردەگرێ، چونکە بە گشتی ئاسایی و باون. هاوکات ناوی تەرتۆلیانۆ وەک گاشە بەردێک فشار بۆ سەر دڵی دێنێت و ئازاری دەدا، بە تایبەتی کاتێک تێگەیشت ئەم ناوە بە جۆرێک سووکایەتی و لۆمە لە قەڵەم دەدرێ. پیاوەکە مامۆستای مێژووە لە دواناوەندییەکدا و بە پێشنیاری یەکێک لە هاوڕێکانی دەیەوێت ئەو فلیمە بە کرێ وەربگرێ. هاوکارەکەی جەختی لەسەر ئەوەش کردۆتەوە کە ناکرێ بە فلیمەکە بڵێت شاکار، بەڵام بۆ ماوەیەک و نزیکەی سەعات و نیوێک بینەر بەخۆیەوە سەرقاڵ دەکا. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ پێویستی بە جۆش و خرۆش و سەرگەرمی هەیە تاوەکو بەسەر بێتاقەتیەکەیدا زاڵ ببێ. ئەو بە تەنیا دەژی. ئەگەر بڕیار بێ لە ڕوانگەی پزیشکییەوە دوایین هەڵسوکەوتەکانی شیتەڵ بکرێ، ئەوا باشترین دەستنیشانکردن بۆ ئەم دۆخە لاوازی و ڕۆحی کاتییە خەمۆکییە. بۆ باشتر ناساندنی ئەم پیاوە پێویستە بگوترێ کە پێشتر ژنی هەبووە، بەڵام هەرگیز لەوە تێنەگەیشتووە کە چ شتێک دنەی داوە تاکو زەماوەند بکا، لەوانەشە هەر لەبەر ئەم هۆکارە لێی جیابووبێتەوە. سەیرە! چونکە ئەو تەنانەت نایەوێ هۆکاری ئەم لێکترازانەش، هەڵبەتە ئەگەر هۆکارێکی لە پشت بێ، وەبیری خۆی بێنێتەوە. لە هەمانکاتدا خۆی زۆر بە بەختەوەر دەزانێ، چونکە زەماوەندە شوومەکەی منداڵێک یاخود چەند منداڵێکی لێ نەکەوتۆتەوە. تاکو لەم هەلومەرجە نالەبارە و لە سینییەکی زیودا وەکو میرات یان دیاری داوای ماڵی دنیا لە باوکیان نەکەن. وانەی مێژوو شیرین و جدی و شت فێرکەرە. لەو کاتەوەی بۆ وانەگوتنەوە خۆی ناونووس کردووە و گرێبەستی واژوو کردووە، بەردەوام ئارامی میوانی بووە و پەنای بۆ دەبا. ماوەیەکە بە شێوەیەکی ماندوونەناسانە ئەم وانەیەی دەگوتەوە و وەک سەرەتایەکی بێکۆتایی بۆی دەچوو. بۆ ئەو کەسانەی لە بەرامبەر کێشەکانی ژیاندا خۆڕاگرییەکی کەمتریان هەیە و لە ڕووبەڕووبوونەوەی بچووکترین کۆسپەکاندا خێرا بە چۆکدا دێن. خودی ژیان جۆرێکە لە سزا. بەڵام لەگەڵ ئەمەشدا ئەم تەنیاییە چەندەش ڕەنجی بەدواوە بێ بە دەگمەن کۆتاییەکی دڵتەزێن و خەمباری هەیە. هەمان ئەو خەمانەی مچوڕکە بە لەشی مرۆڤدا دێنن. و لە ناخەوە دەیهەژێنن. بە گشتی ئەو کەسانەی بەهۆی ئەوەی کە ساتەکان دەژمێرن زێدەتر لەوانی دیکە ڕەنج دەچێژن. ئەم بابەتە هەرچەندە زۆر ڕوون و ئاشکرا نەبووە، بەڵام بەم دواییانە ڕوویدا. لە ڕاستیدا لە دوو ڕوانگەشەوە ئاکامێکی خۆشی لێکەوتەوە. ئەو نیگارکێشە جگە لە پیتی یەکەمی ناوەکەی هیچ شتێکی تری لێ نازانێ. ئەو دکتۆرا گشتیەی لە تەراوگا گەڕاوەتەوە تاکوو لە خاکی نیشتیمانی ئازیزدا بە خاک بسپێردرێ. ئەو کەسەی کە ڕووداوە ڕاستەقینەکان دەسڕێتەوە و لە باتیان درۆ و دەلەسە دەنووسێت و کارمەندێکی پلەنزمی فەرمانگەی باری شارستانی کە بە ئەنقەست دەست بۆ هەموو دۆسیەکانی کۆچکردن دەبا. ئەمانە گشتیان بە ڕێکەوت نێرینەن. ئەگەرچی هیچ کامیان ئەوەندە بێ شانس نین ناویان تەرتۆلیانۆ بێت. بەرپرسی ڤیدیۆ کلیپ فلیمە داواکراوەکەی لەناو دۆڵابەکەدا دۆزییەوە، ناوی فلیم و مێژووی دەرکەوتنی لە دەفتەرێکدا تۆمار کرد و ئەو شوێنەی نیشانی پیاوەکەدا کە کڕیار پێویستە واژووی بکات. پیاوەکە ساتێ تووشی دوودڵی بوو، ئینجا ناوی خۆی، هەڵبەتە بێ تەرتۆلیانۆ، نووسی، مەکسیمۆ ئاڤۆنسۆی نووسی. هەڵسوکەوتی لەو کەسانە دەچوو کە نایەوێ کارێک بکەن بێتە هۆی دروستبوونی مشتومڕ، لە کاتێکا ناوی خۆی دەنووسی لە ژێر لێویەوە گوتی، بەم جۆرە خێراتر و باشترە. بەڵام زۆر باش دەیزانی کە قسەکانی هیچ کاریگەرییەکیان نابێ لەسەر بڕیارەکەی. پێناسەکەی لە دەستی فرۆشیارەکەدا بوو کە بەو پەڕی خوێن ساردیەوە زانیارییەکانی دەگواستەوە بۆ سەر کاغەزێک و لە هەمان کاتدا ناوی کۆن و ناشرینی کڕیارەکەی بە دەنگێکی وا بەرز دەهێنایە زمان کە تەنانەت منداڵێکیش دەیزانی بە ئەنقەست ئەم کارە دەکا. گومانی لەوەدا نییە هەموو کەس، تەنانەت ئەوانەی لە ژیانی خۆیاندا ڕووبەڕووی کێشە و کۆسپی گەورە نەبوونەتەوە، تووشیان بە تووشی ئازار و سووکایەتییەکی بەم جۆرە ببێتەوە، ئەگەر بوێرن و نکۆڵی لێ بکەن، زوو یان درەنگ هەر دێتەوە ڕێیان. کەسێک دێوی ناخی هانی دابێ تا گاڵتە بە خاڵە لاوازەکانی ئەو مرۆڤە بکا کە ڕۆحێکی ناسک و نیانی هەیە. هەندێک جار جۆرێک دەنگی نەویستراو لە زاری کۆمەڵێک کەسەوە دێتە دەر، دەتوانین ئەم دەنگانە ناو بنێین ناڵەی سەرچاوەگرتوو لە دەردێکی دژوار و چارەسەرنەکراو، وەک کۆنە برینێکی ساڕێژنەکراو کە بیرەوەرییەکەی هەتا چەندین ساڵ هەر دەمێنێتەوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ شریتی فلیمەکەی خستە ناو جانتا کۆنەکەیەوە کە تایبەت بە مامۆستایان بوو. هەوڵیدا ناڕەزایی خۆی لە هەڵسوکەوتی کارگێڕەکان نیشان بدا. لەگەڵ ئەمەشدا نەیتوانی بیر لەم بابەتە نەکاتەوە، تاوانباری سەرەکی هەموو ئەم ڕووداوانە هاوکارەکەمە. گوناه لەو وەسوەسە بێهودەیەوە سەرچاوە دەگرێ کە هەندێک بێ ئەوەی داوایان لێ بکرێ ئەوانی تر ڕێنمایی دەکەن. ئەم بیرکردنەوەیە نیشانەی ئەوپەڕی بێویژدانی بوو، چونکە ئەو دەیویست پەنا بۆ بیانوویەکی وەها بەرێ و خۆی بێتاوان نیشان با. مرۆڤ هەتا زاتی کەمتر بێ بۆ ڕووبەڕووبوونەوە لەگەڵ ڕووداو و کێشەکاندا، زۆرتر هەوڵ دەدا خەتاکان بخاتە ئەستۆی ئەوانی ترەوە. ئەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ نازانێ بیر ناکاتەوە و تەنانەت ناشتوانێ بیر لەوە بکاتەوە کە کارگێڕی ڤیدیۆ کلیپەکە لەوانەیە لە هەڵسوکەوتە نابەجێ و خراپەکەی پەشیمان بووبێتەوە. بەڵام گوێیەکانی تر کە لەوانەی خۆی هەستیارتر و وردتر بوون، بە بیستنی ڕستەی تاڵی لە خزمەتتدام بۆ وەڵامی ئێوارەت باش ماڵئاوای موشتەریەکە، زۆر زوو تێدەگەشت کە لە پشت مێزەکەوە پیاوێک هەیە کە خوازیاری سەقامگیرکردنی ئاشتی و تەباییە. یەکێک لە بنەماکانی کار و کاسپی کە پێویستە بەردەوام لەلایەن فرۆشیارەکانەوە لەبەر چاو بگیرێت و هەمیشە ڕوودەدا، ڕستەیەکە کە هەندێ جار لەسەر دیواری فرۆشگاکان بەدی دەکرێ یان لە زمانی فرۆشیارەکان خۆی دەبیسترێ. ڕستەی هەمیشە کڕیار لەسەر حەقە تەنانەت ئەگەر هەلومەرجەکەش وەک ناوی ئەم کڕیارە واتە تەرتۆلیانۆ نائاسایی بێت، مەکسیمۆ ئاڤۆنسۆ، کە ئێمە بە ناچاری بۆ ناساندن یا ناوبردنی سوود لەم دوو ناوە وەردەگرین، چونکە خۆی لەبەردەم کەسانی تردا وەکو ناوێکی ڕەسمی خۆی بەکاری دێنێ و جگە لەمەش زۆری نەمابوو ماوەیەک لەمەوپێش بەشی یەکەمی ناوەکەی واتە تەرتۆلیانۆ بە شێوەیەکی دڵتەزێن زەبر لە سادەی و ڕەوانی ڕووداوەکە بدا. بەهەرحاڵ، مەکسیمۆ ئاڤۆنسۆ سواری پاسێک بوو کە لە بەرامبەر بینایەک دایدەبەزاند، ئەو بینایەی نزیکەی شەش ساڵ واتە لە کاتی جیابوونەوەی لە هاوسەرەکەی بە تەنیا تێیدا دەژی، لەو کاتەدا زۆر بیر و هۆش و ئەندێشەی جۆراوجۆر مێشکی ئەویان جەنجاڵ کردبوو، کە یەکێک لەوانە لە هەموویان چالاکتر بوو، بیری لەوە دەکردەوە چ هۆکارێک مامۆستای بیرکاری لە بیرمان نەچێ، کە هاوکارەکەی مامۆستای بیرکاری بوو، هان دا. کە بە پێداگرییەوە بینینی ئەم فلمە پێشنیار بکا کە ئیتر بە کرێ وەریگرتبوو و خستبوویان ناو جانتاکەیەوە. پێویستە ئاماژە بەو خاڵە بکرێ کە هەتا ئەو ڕۆژە ئەوان هەرگیز سەبارەت بەو شتەی پێی دەگوترێ هونەری حەوتەم پێکەوە گفتوگۆیان نەکردبوو. ئەگەر باسەکەیان سەبارەت بە شتێکی باشیش بوایە هۆکاری ئەم پێشنیارە ئاشکرا دەبوو، چونکە لەو حاڵەتەدا هەستی خۆشحاڵی، ڕەزامەندی یان جۆش و خرۆش لەبەر دۆزینەوەی بەرهەمێکی سەرنجڕاکێش و باش دەتواندرێ لەو هۆکارانە بن. مامۆستای بیرکاری کاتی خواردنی نانی نیوەڕۆ لە ڕێستۆرانتی قوتابخانە و کاتی پشوو بە هەناسەپڕکێوە گوتی. پێم وانییە هەتا ئێستا دەربارەی سینەما پێکەوە قسەمان کردبێ، بەڵام پێویستە پێت بڵێم کە تۆ دەبێ ئەم فلیمە ببینی. فلیمەکە ناوی نەشارەزا و شپڕێوە. فلیمەکە بە هەمان سەردێڕەوە لە ناو جانتاکەی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆدا بوو. ئەو گفتوگۆی لە نێو ئەو دوو کەسەدا لە ئارادا بوو، هەندێک پەل و پۆی تریشی لێ بۆوە. بۆ وێنە مامۆستای مێژوو پرسیاری کرد، لە کام سینەمادا پێشکەش دەکرێ؟ مامۆستای بیرکاری وەڵامی دایەوە، ئیستا لە هیچ سینەمایەک نیشان نادرێ، نزیکەی چوار یا پێنج ساڵ لەمەوبەر نمایش دەکرا، نازانم بۆچی ئەو کاتە نەمتوانی فلیمەکە ببینم. ئینجا لەوە نیگەران بوو کە لە گوڕوتینی پێشنیارەکەی کەم بووبێتەوە بۆیە گوتی، هەڵبەتە لەوانەیە تەماشات کردبێ؟ مامۆستای مێژوو گوتی، نا نەمبینیوە، زۆر کەم دەچوومە سینەما و تەنیا چاو لەو شتانە دەکەم کە لە تیڤیدا نیشان دەدرێن، مامۆستای بیرکاری بە پێداگرییەوە گوتی. کەواتە پێویستە بیبینی، لە هەموو ئەو فرۆشگایانەدا دەست دەکەوێ کە فلیم دەفرۆشن، ئەگەریش نەتویست بیکڕی ئەوا بە کرێ وەریبگرە. بەهای فلیمەکە لە ڕوانگەی هەردووکیانەوە هەر ئەوەندە بوو کە دەربارەی دەدوان، بەڵام لە ڕاستیدا سەبارەت بەم بابەتە هیچ زێدەڕۆییەک نەهاتە گۆڕێ. مامۆستای بیرکاری لەو کاتەدا پرتەقاڵێکی بەدەستەوە بوو، توێکڵەکەی لێ دەکردەوە تاکوو بیخوا، گوتی، مەبەستم ئەوە نییە خۆم لە ژیانی تۆ هەڵبقورتێنم، بەڵام زۆر نیگەران و نائاسوودە دێیتە بەر چاو، وایە؟ تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ قسەکانی هاوکارەکەی پشتڕاست کردەوە، ڕاستە، هەست دەکەم حاڵم باش نییە. نەخۆشیت؟ پێم وانییە، ئەوەندەی بزانم نەخۆش نیم، بەڵام زۆر زوو لە هەموو شتێ وڕز و ماندوو دەبم. ڕۆژە لێکچووەکان، ڕۆژە خراپەکان. مامۆستای بیرکاری گوتی، کەواتە بڕۆ هەندێ بە خۆشی ڕابێرە، باشترین دەرمانی دەردی تۆ هەر ئەمەیە. بەڵام خۆشگوزەرانی بۆ ئەو کەسانەی هیچ دەردێکیان نەبێ. گومانی تێدا نییە وەڵامی جوانت دایەوە، بەڵام لەگەڵ ئەوەشدا بۆ هەڵاتن لەم دۆخە هەڵپەسێردراوەی تۆ تووشی بووی پێویستە کارێ ئەنجام بەی. مامۆستای مێژوو گوتی، حاڵەتی خەمۆکی، هەڵپەسێردراو یان خەمۆکی جیاوازییەکیان نییە، ناونانیان شتێکی دڵخوازە، بەڵام زیادکردنی ڕادەی دژوارییان نا، وایە. مامۆستای بیرکاری گوتی، کاتێک وانە ناڵێیتەوە چی دەکەی؟ دەخوێنمەوە، گوێ لە مۆسیقا دەگرم، هەندێک جار دەچمە مۆزەخانە یان سینەما. دەچیتە سینەماش؟ مامۆستای مێژوو وەڵامی دایەوە، بە دەگمەن، زیاتر چاو لە بەرنامەکانی تیڤی دەکەم. هەڵبەتە دەتوانی شریتی ڤیدیۆ بکڕیت و کۆمەڵێک فلیمی ڤیدۆیی کە ئەمڕۆ پێی دەڵێن ڤیدیۆتکە وەسەر یەک بنێیت. بەڵێ لە ڕاستیدا دەمتوانی و دەتوانم ئەم کارە بکەم، بەڵام کێشەکە لەوەدایە تەنانەت بۆ کتێبەکانیشم جێگەم کەمە. زۆر باشە بە کرێ وەریبگرە، پێم وایە ڕێگە چارە ئەوەیە بە کرێ وەریبگریت. هەڵبەتە هەنێ شریتی ڤیدیۆییشم هەیە دەربارەی پێم وابێ زیاتر دۆکۆمێنتی زانستی، ڕۆشنبیری، سروشتی، شوێنەوارناسی، مرۆڤناسی، هونەری و ئەم جۆرە شتانەن. هەروەها ئەو فلیمانەشم زۆر پێ خۆشە کە لەسەر ئەستێرەناسین. باشە ئەو شتانەی ئاماژەت پێدا خراپ نین، بەڵام تۆ پێویستە فلیمی سەرگەرمیش ببینی. ئەم فلیمانە مێشک ماندوو ناکەن. بۆ وێنە تۆ کە دەڵێی هۆگریت بە ئەستێرەناسی هەیە، پێم وایە دەتوانی لە فلیمی زانستی خەیاڵی، ڕووداوی ئاسمانی، شەڕی ئەستێرەکان و تا دوایی چێژ ببینی. بەڵام بە بڕوای من دیمەنە تایبەتیەکان دوژمنی خەیاڵەکانی مرۆڤن، هەرچەندە خوڵقاندنی دیاردەیەکی وەها سەیر و پڕ لە نهێنی و وردەکاری کارێکی زۆر ئەستەمە. مامۆستای بیرکاری ناڕەزایەتی دەربڕی. ئەمە زێدەڕۆییە. نا زێدەڕۆیی ناکەم. ئەو کەسانە زێدەڕۆیی دەکەن کە هەوڵی ئەوە دەدەن بەوە قایلمان کەن کە لە چاوتروکانێکدا دەتوانن کەشتییەکی ئاسمانی ڕەوانەی مەودایەکی دوورتر لە یەک ملیار کیلۆمەتر بکەن. دەزانی خوڵقاندنی ئەم بەرهەمانە کە تۆ بەو ڕادەیە سووکایەتییان پێ دەکەی چەندە پێویستی بە هێزی خەیاڵ هەیە؟ بەڵێ، بەڵام خەیاڵی ئەوانی تر نەک هی من. باشە، بەردەوام دەکرێ لە خەیاڵی تایبەتی ئەوانی تر سوود وەربگری، پاش ئەوەی خۆیان سوودیان لێ وەرگرت و بە ئاکامێ گەیشتن. بۆ وێنە، بە جێگای سەدان ملیار کیلۆمەتر، بیگەیەنی تا 200 ملیۆن کیلۆمەتر. لە بیرت نەچێ، ئەوەی ئەمڕۆ پێیان وایە ڕاستییە، دوێنێ وەک خەیاڵ سەیر دەکرا. بەڵێ، بەڵام ئەمڕۆ بۆ نموونە ئەگەر بۆ ڕۆیشتنی مەریخ لانی کەم نۆ مانگ بخایەنێ تا لە خاڵی سفرەوە بگەیتە ئامانج، دواتر دەبێ شەش مانگ لەوێ چاوەڕێ بکەی تا ئەم هەسارەیە هەلومەرجی بۆ گەڕانەوە لەبار دەبێ. ئینجا دەبێ سەفەرێکی نۆ مانگی بکەیت تاکوو دەگەیتەوە سەر زەوی. کۆی ئەم ماوەیە دەبێتە دوو ساڵی درێژ و تاقەتپڕوکێن. واتە ئەگەر بڕیار وابێ سەبارەت بە سەفەر بۆ مەریخ فلیمێکی دۆکۆمێنتی دروست بکرێ کە تیایدا حەقیقەت نمایش کرابێ، جگە لە حازری هیچ شتێکی تر نادات بە بینەر. مامۆستای بیرکاری گوتی، دەزانم بۆچی بێتاقەت و ماندوو دەبی. بۆ؟ چونکە زۆر ڕاستگرانی و هیچ شتێک ناتوانێ قایلت بکا. مامۆستای مێژوو وەڵامی دایە، بەڵام من بە شتی کەم بایەخ و کەمیش ڕازی دەبم. بە هەر حاڵ تۆ خاوەن هەندێ شتی وەکو خوێندەواری، کار. کەواتە هۆکارێک نەماوە بۆ سکاڵاکردن لە ڕۆژگار. لە ڕاستیدا من خاوەنی ئەوانە نیم، ئەوان خاوەنی منن. مامۆستای بیرکاری گوتی، هەموومان گلەییمان لە هەلومەرجی ئێستای ژیان هەیە. زۆرم پێ خۆش بوو وەکوو کەسێکی هەڵکەوتوو لە زانستی بیرکاریدا لە قەڵەم بدرێم، نەک وەک مامۆستایەکی ئاسایی دواناوەندی کە جگە لە وانەگوتنەوە کارێکی ترم نییە. لە خۆم بێزارم. لەوانەیە گرفتەکە هەر لێرەدا بێ. ئەگەر هاوکێشەیەکی دوو نەزانراو بخەنە بەردەمم، بەو تواناکارییەی هەمە وەکوو پسپۆڕێک لە بواری بیرکاریدا دەتوانم باشترین شیکار پێشکەش بکەم. سەبارەت بە کێشەی ژیانی تۆ هەندێک مەسەلەی لەم جۆرە شارەزاییەکم نییە و لەوانەیە ڕاسپاردەکانم ژیانت بەرەو ئاڕاستەیەکی خراپتر بەرێت، بەڵام وەکو ڕێگەچارەیەکی کاتی و وەکو حەپێکی ئەهونکەر پێشنیار دەکەم خۆت بە بینینی ئەم فلیمەوە سەرقاڵ بکەی نەک بە دۆزینەوەی هاوکێشە دوونەزانراوەکان. لە ڕاستیدا بیرکاری بۆ مامۆستای مێژوو جگە لە سەرئێشە شتێکی بەدواوە نابێ. مامۆستای مێژوو پرسی. بۆچوونێکی تایبەتیت نییە؟ سەبارەت بە چی؟ سەبارەت بە فیلمێکی سەرنجڕاکێش کە شایەنی بینین بێت. مامۆستای بیرکاری گوتی، گەلێک دژوار نییە، دەچێتە ناو فرۆشگایەکەوە چاوێک بە پێرستی فلیمەکاندا دەخشێنێ و یەکێکیان بە دڵی خۆی هەڵدەبژێرێ. لانی کەم پێشنیارێ بکە. مامۆستای بیرکاری ساتێک تێڕاما و ئینجا گوتی، نە شارەزا و شپڕێو. لەسەر چییە؟ فلیمێکە ئەو شتەیە کە تۆ دەتەوێ. مامۆستای مێژوو گوتی، دەڵێی لە پەندێکی پێشینان وەرگیراوە. بەڵێ، پەندێکی پێشینانە، مرۆڤی نەشارەزا بێ دسپلینە. هەموو چیرۆکەکە لەسەر ئەم بابەتە دەڕۆن، یان چونکا شتێکیان بە مێشکدا نەهاتووە، ئەم سەردێڕەیان هەڵبژاردووە. ئارام بە، فلیمەکە ببینە و خۆت ئەنجامێک بەدەست بێنە. باشە چ جۆرە فلیمێکە؟ دەربارەی پەندە کۆنەکانە؟ نا نا، کۆمیدیایە. بە دڵنیاییەوە نا. لە دراما کۆن و کڵێشەییەکانە. نا نا، فلیمێکی نوێی پێکدادانە کە گوللە و خوێنە. نا، فلیمێک بۆ سەرگەرمی و خۆخافڵاندن. دەمەوێ ناوی فلیمەکە لای خۆم بنووسم. گوتت ناوی چ بوو؟ نەشارەزا و شپڕێو؟ مامۆستای مێژوو گوتی. زۆر باشە نووسیم. مامۆستای بیرکاری گوتی، بێگومان شاکارێکی سینەمایی نییە، بەڵام دەتوانێ بۆ ماوەی نزیکەی 90 دەقە سەرقاڵت بکا. تەرتۆلیانۆ لە ماڵ دانیشتووە و دوودڵە. هەڵبەتە ئەم دوودڵییە کێشەیەکی جدی نییە و یەکەم جاریش نییە ڕووبەڕووی حاڵەتێکی بەمجۆرە دەبێتەوە. بەردەوام دەتوانی گومان و دوودڵی سەبارەت بە شتی بێ بایەخ بەدی بکەین، وەک ڕاڕایی لە هەڵپچڕینی قوتوویەک و گەرمکردنەوەی بۆ خواردنی شەو، یا ڕۆیشتن بۆ ڕێستۆرانتێکی نزیک ماڵ، کە لەوێش گرنگیەکی زۆر بە جۆری خواردن نادەن، سەرنج نەدان بە خواردن لەبەر ئەوە نییە کە کڕیارەکە ڕەخنەگرە، بەڵکو زیاتر لەبەر کەمتەرخەمی، پەرێشانی و ئەوە تەوەزولی و بێتاقەتیەیە کە لە بینینی بەردەوامی پێڕستی خواردنە گرنگەکاندا هەست پێدەکرێ. ئەمجارەش دوودڵیەکەی هەر لەبەر ئەمەیە. کاغەزی تاقیکردنەوەی قوتابیەکانی بۆ ڕاستکردنەوە هێناوەتە ماڵ و هەر ئەمەش بۆتە هۆی ئەوەی نەچێتە جێگەیەک بە پێویستی دەزانێ بە وردی نووسراوی قوتابیەکان بخوێنێتەوە و ترسی لەوەدایە شتێک پێچەوانەی ڕاستیەکان یان ئەو وانانەی ئەو گوتویەتی تیایدا بدۆزێتەوە لەوە دەترسێ کەسێک هەستی بە ئازادی کردبێ و دەربڕینەکانی خۆی نووسیبێت. ئەو مێژووەی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ دەیڵێتەوە، زۆر لە ڕووەکێکی بچووک دەچێ. کە هەندێ جار ڕیشەکانی لە زەوی دەردێن بۆ ئەوەی نەڕوێت. ئەم ڕووەکە نموونەیەکی بچووکی دارێکی پتەوی بەساڵاچووە کە کات و شوێنی لە خۆیدا هەڵگرتووە. ئەگەر جیاوازییەکانی تری نێوان دارە گەورەکان و نموونەی ئەو ڕووەکە پشتگوێ بخرێ، ئەم جیاوازییەی لە ئەندازەیاندا هەیە دەتوانێ کە بەدیهێنەری زۆر مەسەلە بێ. بۆ نموونە هیچ پەلەوەرێک، تەنانەت مەلە مێشخۆرە بچووکەکانیش ناتوانن لەسەر لق و پۆپی ڕووەکێکی بچووکدا هێلانە بکەن، یان ئەگەر مارمێلکەیەکی بچووک بیەوێ لە بن سێبەرەکەیدا پشوو بدا، بێگومان خۆر لە کلکی دەدا. ئەو مێژووەی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ دەیڵێتەوە بۆ خودی خۆیشی ئاشنایە. ئەگەر لەم بوارەدا هەر چەشنە پرسیارێکی لێ بکەن، بێ ڵاڵە پەتی و شڵەژان وەڵام دەداتەوە، بەڵام لە هەمان کاتدا دان بەوەدا دەنێ کە زۆر کلک لە دەرەوەی سێبەرەکەن و هەندێکیان دەجوڵێنەوە و هەندێکیشیان وشک بوون یاخود ڕزیون. لەو کاتەدا گفتوگۆی خۆی و هاوکارەکەی دێتەوە یاد و بیر لەوە دەکاتەوە کە بیرکاری زانستێکی جیاوازە لەم زانستە. کلکی مارمێلکە دیاردەیەکی خەیاڵی و ئەبستراکتە. کاغەزەکە لە جانتاکەی دەردێنێ و لەسەر مێزەکە دایدەنێ، شریتی ڤیدیۆکەش لە کن ئەوان دادەنێ. ئێستا دوو سەرگەرمی هەیە تا بەهۆیەوە شەوێکی خۆش ڕابوێرێ. دیسان دڵەڕاوکێ بەسەریدا زاڵ بووە و نەیدەزانی لە کوێوە دەست پێ بکا. پێداچوونەوەی کاغەزەکان یاخود بینینی فلیمەکە. لە ڕاستیدا پێی خۆش نەبوو شەوانە کار بکا. بوارێکی ئەوتۆشی نەبوو بۆ ئەنجامدانی هەردوو کارەکە. بیری کردەوە کە نە پێداچوونەوەی کاغەزەکان شتێکی زۆر پێویستە و نە بینینی فلیمەکە. لەوانەیە باشتر وابێ ئەو کتێبە تەواو بکا کە نیوەی لێ خوێندۆتەوە. هەستا ڕۆیشتە تەوالێت و ئینجا گەڕایەوە ژوورەکەی تاکوو جلەکانی بگۆڕێ. پێڵاوەکانی دانا، پانتۆڵەکەی گۆڕی و گرێی بۆینباخەکەی کردەوە و لە ملی دەرهێنا. یەخەی بەستراوی کراسەکە فشاری بۆ گەرووی دێنا. دوگمەکەی کردەوە و چاکەتێکی لەبەر کرد. دوایی ڕۆیشتە موبەق، سێ قوتووی کۆنسێرۆی جیاوازی لە دۆڵابەکە دەرهێنا. چونکا دوودڵ بوو نەیدەزانی کامیان هەڵبژێرێ. چاوەکانی بەست، دەستی بردە پێشەوە، کەوتە بیری یارییەکانی سەردەمی منداڵی کە بۆ هەڵگرتنی تیر و پشکی خەت دوعای دەکرد و بە گشتیش دەیدۆڕاند. هەمان دوعا کۆنەکەی دووپات کردەوە. سانڕوکە، سانڕوکۆ. قوتویەکی هەڵگرت کۆنسێرۆی گۆشت بوو، هەر ئەو شتەی کە زۆر حەزی لێ نەدەکرد. بیری کردەوە نابێ بە گژی چارەنووسدا بچێتەوە و نسیب و بەشەکەی بگۆڕێ. لە موبەقەکەدا خواردنی خوارد و پەرداخێک شەرابیشی هەڵقوڕاند. دوای خواردنی شێو خۆی بە هەمان یاری تیروپشکی جاران سەرقاڵ کرد و سێ لەت نانی بچووکی لە بەردەم خۆی دانا. لەتی چەپی بە کتێب، لەتی ناوەڕاست بە پێداچوونەوەی کاغەزەکان، هی ڕاستیش بە بینینی فلم هێما کرد. فلیمەکە دەرچوو. بۆ یەکەمین جارە ئەو تیر و پشکە دەردەچێ کە بە دڵی بێ. بەڵێ، پێویستە هەر ئەم ڕووداوە بقەومایە. بە خێرایی و بێ ئەوەی کۆسپێکی بێتە ڕێ، ژیان ئەوەندە ناهێنێ مرۆڤ بە گشت چارەنووسدا بچێتەوە. هەرچی خودا پێی خۆش بێ هەر ئەوە ڕوو دەدا. بە گشتی هەموو کەسێک ئەم ڕستەیە وەک یەک بەکار دێنێ، چونکە ڕستەیەکی باوە. پێویستە بەم شێوەیە پەسەند بکرێ. ئەگەرچی لە ڕوانگەی مرۆڤە ئازادیخوازەکانەوە لەوانەیە چارەنووسی لە پێشدا دیاریکراو جۆرێک بێ لە دیکتاتۆری، بەڵام بەهەرحاڵ چونکە دیار نییە لە فلمە ڤیدیۆیەکەدا چ چیرۆکێکی شووم هەیە کە لە ڕاستکردنەوە یان خوێندنەوەدا نییە، کەواتە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆسۆ وەک مامۆستایەک، ئەویش وەک مامۆستای مێژوو. بەپێی ئەو تیروپشکەی لە موبەقەکەدا بە سێ لەت نان بۆی دەرکەوت، بڕیاریدا چارەنووسی خۆی پەسەند بکا. پێویست ناکا سەبارەت بەم شتە بێبایەخە، واتە کاریگەری ڕۆحی ئەم مامۆستایە لەسەر ئەو خوێنکارانەی کە لە ژێر دەستیدا ڕادێن باس و گفتوگۆ بێنە ئاراوە. ئەگەرچی بە گوێرەی بۆچوونە ئاڵۆزەکان ئەم کاریگەری دانانە دەتوانێت چاوگەی زۆر شتی نائاسایی بێ لە داهاتوودا، بەڵام شێوەگرتنی ڕۆحی خوێنکاران نابێ ئەسڵی ڕووداوەکە بخاتە ژێر باندۆرەوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ئەو قاپەی بە جوانی شۆرد کە خواردنی شەوی تێدا خواردبوو. وا ڕاهاتبوو بەردەوام هەموو شتێک بە جوانی بشوات و لە جێگەی خۆی دایبنێ. ئەمە نیشانمان دەدا کە لە هەموو مرۆڤەکاندا تەنانەت ئەو مرۆڤانەشی کە سەبارەت بە هەندێ بابەتی وەکوو باوەڕ بە ئازادی و هەڵبژاردنی مرۆڤ ناتوانن ببنە نموونە، ئەکرێ زۆر شت فێر ببن. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ دابونەریتی ئەو بنەماڵەی تێیدا لەدایک بوو گەورە بووبوو زۆر باش فێر بووبوو بەتایبەتی زۆر شتی لە دایکیەوە فێر بووە کە هێشتاش زیندوو و ساغ و سەلامەتن. بڕیار بوو لەو ڕۆژانەدا لە گەڕەکێکی بچووکی یەکێک لە شارەکاندا، واتە ئەو شوێنەی تێیدا لەدایک بووە، بچێتە سەردانی دایکی. ئەو شوێنە زێدی مەکسیمۆکانی دایک و ئاڤۆنسەوەکانی باوک بوو. نزیکەی 40 ساڵ لەمەوپێش لەوێ لەدایک بووە و ناویان ناوە تەرتۆلیانۆ. بۆ دیتنی باوکی جگە لە چوونە گۆڕستان چارەیەکی تری نییە. ژیان هەر ئەمەیە، بەڕاستی نەفرەت لێکراوە. هەمیشە تیایدا کۆتاییەک بۆ مرۆڤەکان هەیە. هەڵبەتە ئەم ڕستەیە بێ ئەوەی خۆی نیازی ببێت ختووکەی مێشکی دا. لەوانەیە هۆکارەکەی ئەوە بێ کە کاتی هاتنەدرەوەی لە موبەق بیری لە باوکی کردەوە و هەستی کرد دڵی بۆ باوکی تەنگ بووە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بە گشتی جنێوی نەدەدا، تەنانەت ئەگەر هەندێ جار ئەم کارەشی بکردایە، ساتێک دواتر پەشیمان دەبۆوە، هاوکات سەری دەسوڕما. ئەم جارەش بە تێپەڕبوونی وشەی نەفرەت لێکراو لە مێشکیدا وای بۆ چوو، کە تارەکانی دەنگی، قوڕگ، زار، زمان، ددان و لێو، هەموویان بێ ئیزنی ئەو، ڕستەیەکی وەهایان دروست کردووە. لە ژوورێکی ماڵەکەیدا کە تایبەت بوو بە دانیشتن و خوێندنەوە، قەنەفەیەک و مێزێکی بچووک لە ناوەڕاستیدا و کورسییەکی گەورەی سەرنجڕاکێشی تێدا بوو، لەگەڵ تەلەفیزیۆنێک لە پێشەوە و مێزێکی نووسین کە شریتی ڤیدیۆ و کاغەزی تاقیکردنەوەی قوتابییەکانی لەسەر دانراوە و لە گۆشەیەکەوە کە ڕووناکی باشی هەیە بەدی دەکرێ. لە هەردوو لای دیواری ژوورەکەدا دۆڵاب دانراوە و پڕن لە کتێب. زۆربەی کتێبەکان لەبەر زۆر بەکارهێنان و کۆنییان، پڕتووکاو و دڕاون. لە ناو ژوورەکەدا فەڕشێک ڕاخراوە کە نەخشی ئەندازەیی قاوەیی تێدایە، لەوانەیە ڕەنگێکی تر بووبێ کە بە تێپەڕبوونی کات لە ڕەنگی قاوەیی دەچێ. شوێنەکەی بۆ خوێندنەوە گونجاو و ئارام کردووە. هەڵبەتە نابێ سەبارەت بە ئارامیی ئەو شوێنە زێدەڕۆیی بکرێ. کەواتە باشتر وایە بگوترێ شوێنێکی مامناوەند و ئاساییە. شوێنێک کە مامۆستای یەکێک لە دواناوەندییەکان کە پارەیەکی کەم وەردەگرێ، تیایدا دەژی، سەبارەت بەوەی کە ئایا ئەم شوێنە تایبەتمەندیی پۆلەکانی وانەگوتنەوەی هەیە یان کورتە مێژوویەکی تایبەتی هەیە، هێشتا ڕوون نەبۆتەوە. لە تەنانەکەی ناوەڕاست هەمان ئەو کتێبەیە کە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ نیوەی خوێندۆتەوە و هەر لەو شوێنەدا بوو کە شەوی ڕابردوو لێی دانابوو. لە کتێبەکەدا سەبارەت بە شارستانیەتی میزۆپۆتامیا هەندێک شت نووسراوە. لە تەنانەکەی ناوەڕاستیش وەکوو دوو لە تەنانەکەی تر چاوەڕێیە. ئەو ناچارییەی بەسەر هەموو شتێکدا زاڵە، چاوەڕوانییە. دیاردەیەک کە ناتوانین لە دەستی ڕابکەین و پێدەچێ بەشێکی شکست نەخواردووی سروشت بێ. لە کەسێتییەکی ڕاڕا و سلۆگی وەکوو تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بە دوور نییە کە تەنانەت خۆشی فریو بدا و وای پێشان بدا کە کاغەزی خوێندکارەکان دەخوێنێتەوە. کتێبەکە لێک بکاتەوە و ئەو لاپەڕەی کە نیوەی خوێندراوەتەوە بە وردی بە سەرنجەوە بیخوێنێتەوە، هاوکات بە ناچاری و بێ نیشاندانی مەیل و هۆگری چاو لە فلیمەکەش بکات. دروست وەک ئەو کەسانەی کە هێشتا نەیانتوانیوە بڕیارێکی لێبڕاوانە بدەن، وێڕای ئەمە ڕووداوەکان هەمیشە بەو جۆرەیە کە دێنە بەرچاو و هەڵخەڵەتێنەر نین. زۆر کات ڕووداوەکان پاڵ بە یەکترەوە دەنێن و هەلێکی تازە دەڕەخسێنن کە جیاوازی بەرچاویان لەگەڵ هەڵسوکەوتە گشتی و کڵێشەکیەکاندا هەیە. ئەگەر ئەم باسە نەهاتەبایە ئاراوە، ڕاستەوخۆ دەچووینە سەر کرۆکی بابەتەکە و دەمانگوت کە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ڕۆیشتە لای مێزی نووسین، شریتەکەی هەڵدەگرت و لە کاتێکدا کە پێدەکەنی سەیری تێبینیەکانی سەر شریتەکەی کرد و تێگەیشت ناوی ئەکتەری سەرەکی چیرۆکەکە کە کچێکی شۆخ و جوانە، بۆ ئەو ئاشنایە. ئەو کات بە پێداگرییەوە وەکوو بڵێی هەرگیز لە ژیانیدا ڕووبەڕووی دوودڵی نەبووبێتەوە، شریتەکەی خستە ناو ڤیدۆکەوە. لە سەر کورسییە گەورەکە دانیشت. دوگمەی کۆنتڕۆڵەکەی لە دوورەوە داگرت و خۆی ئامادە کرد تاکوو شەوێکی خۆش تێپەڕێنێ. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ دووجار پێکەنی. سێ چوار جاریش بزەی هاتێ. ئەگەرچی فلیمەکە بە گوێرەی قسەکانی هاوکارەکەی بۆ ڕابواردنی کات بووە، بەڵام لە ڕوانگەی کارناسییەوە هەرگیز بە کەڵک نەدەهات، بگرە وەک بەرهەمێکی پەست لە قەڵەم دەدرا، کە تیایدا لۆژیک و ڕێباز بەدی نەکراوە و ناشیبوون و شپڕێوی بنەمای فلیمەکەی پێک دەهێنا. ناوی فلیمەکە ڕاست لەو مەتەڵە سادە و بێ ناوەڕۆکانە دەچوو کە جار جار لە هەموو شوێنێک بەکاری دێنن. ئەو مەتەڵەی کە دەڵێ، ئەوە چییە؟ سپییە و لە مریشک بەردەبێتەوە. چیرۆکی فلیمەکە بە گشتی دەربارەی پاوانخوازی لە ڕادەبەدەری ژنێک بوو کە هەمان کچە ئەکتەری ناسراو ڕۆڵی ئەوی بە ئەستۆ بوو. ئەکتەرە جوان و شۆخەکە وەک چۆن فێر کرابوو ئاوا ڕۆڵی خۆی بە جوانی ببینێ، بەڵام وێڕای هەموو ئەم ناشارەزایی و ونکردنی شتەکان و. ناکارایی لە ئێشکگرتن بە ئامرازەکانی ناو ماڵدا نەیتوانی بچووکترین کاریگەری هەبێ لەسەر ڕۆحی ماندوو و خەمۆکی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ. دوای کۆتایهاتنی فلیمەکە لەباتی ئەوەی هاوکارە بیرۆکەکەی لۆمە بکات، لە خۆی بێزار و توڕە بوو. دەیتوانی مامۆستای بیرکاری ببەخشێ بەهۆی ئەوەی کە مەبەستێکی خراپی نەبووە و ئامانجی هاوکاری بووە، بەڵام هەرگیز نەیتوانی لە خۆی ببورێ. ئیتر لە تەمەنێکدا نەبوو کە دوای خەیاڵە پووچ و هەوەسە و بێهوودەکان بکەوێ. ئەو شتەی لە ناخەوە ئازاری دەدا ساویلکەییەکی لە ڕادەبەدەر بوو کە بە گشتی گەمژەکان تووشی دەبن. هاواری کرد، سبەینێ ئەم زبڵە دەبەمەوە دەیدەم بە خاوەنەکەی. ئەمجارەیان چونکا قسەیەکی ناحەزی کردبوو هەستی بە پەشیمانی یاخود سەرسامی نەکرد. پێی وابوو ناحەقی نییە کە بە جۆرێک دڵی خۆی بداتەوە، سەرەڕای ئەوەی لە چەند هەفتەی دواییدا ئەمە دووهەمین جارە کە قسەیەکی کردبێ پێچەوانەی ئەدەب بێ. چاوێکی لە سەعاتەکەی کرد، هێشتا نەبووبووە 11. بە چپەوە وتی، زووە. زۆر زوو بۆمان دەردەکەوێ کە بە دەربڕینی ئەم ڕستەیە دەیویست بڵێ هێشتا دەرفەتی هەیە تاکوو لەبەر سەرقاڵبوون بە بابەتە لاوەکیەکان و پەراوێزخستنی کارە سەرەکیەکان خۆی لۆمە و تەمبێ بکا. ئەو بابەتێکی کاتیی خستبووە پێش بابەتێکی سەرەکی و تووشی مێشک پووتی و کەم فیکری بووبوو. لاپەڕە 31. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لەسەر مێزی نووسین دانیشت و بە سڵەوە لە تاقیکردنەوەی خوێندکارانی ڕوانی. لە سیمای ڕا دەتگوت داوای لێبوردن دەکا کە هێشتا پێیاندا نەچۆتەوە. وا دەنوێنێ کە مامۆستایەکی دڵسۆز و هەستیارە سەبارەت بە کاروباری ڕاهێنان حەزی لە پیشەکەیەتی و گرنگی بە زمان و نازناو دەدا. دیارە هەرگیز نەیتوانیبوو بەو جۆرە بێ کە خۆی پێی خۆشە. لەبەر ئەمەش پاش ئەوەی کارێکی ئەنجامدا کە خستبوویە بەرنامەوە، بۆی دەرکەوت ئیدی دەرفەتێکی تری نەماوە بۆ پێداچوونەوەی تاقیکردنەوەکان. بە حاڵەتێکی پڕ لە شڵەژاوییەوە دیسانەوە پێیاندا چووەوە. چووە سەر کورسیەکە و ئەو کتێبەی هەڵگر کە دەربارەی مێژووی شارستانیەتی میزۆپۆتامیا بوو. چووە سەر جێگەی خەوتن و لەو بڕگەیەوە دەستی بە خوێندنەوە کرد کە تایبەت بوو بە سمیتەکان، حەمڕابی پادشایان و ئەو یاسایەی کە لەلایەن ئەوانەوە نووسرابوو. هێشتا چوار لاپەڕەی تەواو نەکردبوو خەوێکی قووڵ بردیەوە، ئەمەش نیشانەی ئەوە بوو کە بەسەر هەستی پەشیمانی خۆیدا زاڵ بووە. سەعاتێک دواتر لە خەو ڕاچەکی و مۆتەکەی ئەوەی لە خەوی ڕایپەڕاندبوو، بەڵکو هەستی کرد کەسێک لە ماڵەکەیدایە، لەسەر قەڵەوێرەکەی دانیشت و گوێی بۆ زەنگەکە ڕادێرا. هەر لە ژووری خەوتندا ساتەکانی تێپەڕاند. نە تەنیا نیوەی شەو، بگرە بە ڕۆژیش دەنگی هات و هاوار لەوێوە نەدەبیسترا. بەڕاست سەعات چەندی شەو بوو؟ تەرتۆلیانۆ دەستی بەرەو مێزە بچووکەکەی برد و گڵۆپەکەی داگیرساند. کاتژمێر 4:15 دەقیقەیە. لەسەر پێخەفەکەی هەستا. سەرەتا بەرەو حەمامەکە ڕۆیشت و دواتر چووە موبەقەکە. کەس لەوێ نەبوو. گەڕایەوە، ڕۆیشت تا داڵانەکە و پاشانیش بەرەو ژووری دانیشتن. جۆرێک هەنگاوی دەنا دەتگوت ژێر پێی پڕە لە مادەی تیشکدەر. تەرتۆلیانۆ ئاڤۆنسۆ هێشتا وای دەزانی کەسێک لەوێیە. لە ژووری دانیشتن کەسی نەدیت. چاوێکی بە دەوریدا خشاند. ئەو دوو کتێبخانە گەورەیەی کە دۆڵابەکانیان پڕ بوو لە کتێب، قایم و پتەو لەسەر جێگەی خۆیاندا بوون. تابلۆکانی دیوار، مێزی نووسین، مۆبیل، مێزی بچووک یان شتە بچووکەکانی سەری مۆبیلی گەورە و تەلەفیزیۆن. تەرتۆلیانۆ لە ژێر لێوەوە بە ترسەوە وێردێکی خوێند و دوای هێنانە زمانی دوایین وشە، شتێکی نادیار وەکوو پۆرگی سابوون لەبەر چاوان ون بوو. فیلمی کۆمیدیای نەشارەزا و شپڕێو لەسەر مێزەکە بەدی دەکرا. گەڕایەوە بۆ ژووری خەوتن. سەرچەفێکی بە خۆیدا دا بۆ ئەوەی سەرمای نەبێ. دواتر هاتەوە ژووری دانیشتن. فلیمەکەی خستە ناو ڤیدیۆوە، کۆنتڕۆڵەکەی ئاڕاستە کرد و دەستی بە دوگمەکەی دانا. ئەنیشکی لەسەر ئەژنۆکانی دانا و بێ ئەوەی پێبکەنێ بە سەرنجەوە چاوی لە بەسەرهاتی ئەو ژنە کرد کە دەیویست لە ژیاندا سەرکەوتوو بێ. 20 دەقە لە دەستپێکی فلیمەکە تێپەڕیبوو کاتێ ژنێک هاتە ناو هۆتێلەکەوە. ڕۆیشتە پرسگە و ناوی خۆی گوت. تەرتۆلیانۆ بیستی کە دەڵێ ناوی ئەنیتۆ کاستۆ و ئەوەشی گوێ لێ بوو کە وتی ژوورێکم دەوێ. بەرپرسی پرسگا سەیری پێشەوەی کرد، نەک تەنها بەرەو لای بینەری فلیمەکە، بەڵکو بەرەو کامێراکە لە ژێر لێوەوە شتێکی گوت. دەنگی ئەوەندە نزم بوو کە تەرتۆلیانۆ ئافۆنسۆ نەیزانی لە فلیمەکەدا چی دەڵێ. بە پەلە قامکی بەرەو دوگمەی کۆنتڕۆڵەکە برد و دەستی بە دوگمەکە دانا. بەڵام دیمەنەکە تێپەڕیبوو. شریتەکەی گەڕاندەوە دواوە و بردیەوە ئەو شوێنەی ژنەکە ناوی خۆی دێنێ. ئەنیتۆ کاستۆ و بیستی کە دەڵێت ژوورێکم دەوێت. بەڵێ، هەمان جێ بوو، دیمەنی بێجووڵەی کارمەندی پرسگا کە لە پێشەوە دەڕوانێ. تەرتۆلیانۆ لەسەر قەنەفەکە هەستا، ڕۆیشتە پێشتر و بە تەلەفیزیۆنەکەوە نووسا. کتوپڕ هەستی کرد هەندێک مووی زبر دەکەوێتە ناو دەموچاویەوە. نا ڕاست نەبوو، ئەگەر هەر کەسێکی ژیر و تێگەیشتوو لەوێ بوایە، زۆر سادە هەوڵی ئەهوەنکردنەوەی تەرتۆلیانۆی دەدا و دەیگوت، خەیاڵ پڵاو مەکە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ، ئەزیزم، تەنانەت لێرەوە دەبینم کە تۆ ڕیشت تاشیوە، بەڵام بەرپرسی پرسگە سمێڵی هەیە. کەسانی ژیر بەم جۆرەن، بە ساویلکەیی ڕاهاتوون، زۆر درەنگ تێدەگەن کە ژیان تا چ ئەندازەیەک پڕە لە جەنجاڵی و قەڵەباڵغی، ئەو کاتەیە سەریان سوڕدەمێنێ. ئەگەر بیانەوێ ڕیش و سمێڵ دابنێن، ئەوا بە ویستی خۆیان ئەم کارە ناکەن، بەڵکو تەنیا لەبەر ئەوەی بۆتە مۆدەیەک ئەم کارە ئەنجام دەدەن. لەوانەشە هۆیەکەی ئەو دەم و چاوە یەک ڕەنگە بێت کە بەردەوام لە ئاوێنەدا دەیبینن. بە هەر حاڵ، ئەم کارە دوای ماوەیەکی تر وەڕسیان دەکات و دەیتاشن. نابێ لە بیرمان بچێ کە هەندێک سمێڵ هەرچەندە زۆر جوانیش بن، لەوانەیە دەستکرد بن. ئەم ڕاستییە لانیکەم سەبارەت بە بەرپرسی پرسگەی هۆتێل ڕاستە. ئەم بۆچوونە ڕاشکاو و ڕوونانە لەوانەیە بە بیری هەر کەسێکدا بێن، تەنانەت هی تەرتۆلیانۆش، بە مەرجێک لە ڕادەبەدەر لەسەر نواندنی هونەرمەندەکانی تری فلیم هەستیاری نیشان نەدا و نەیەوێ ئەکتەری پیاوی چیرۆکەکان بەردەوام لە ڕۆڵی بەرپرسی پرسگەی هۆتێلەکەدا ببینێ. ئەو پیاوەی سمێڵی هەیە، دەتوانێ لە پێنج ڕۆڵی تردا کە گرنگییەکی کەمتریان هەیە لە هەمان فلیمدا ڕۆڵ ببینێ. گەڕابۆوە بۆ دیمەنی دوایی، ئەو شوێنەی بەرپرسی پرسگا ڕووبەڕوو لە ژنەکەی دەڕوانی، وردە وردە دیمەنەکانی لێکدایەوە، هەندێ جیاوازی لاوەکی بەدی گر وەک، سمێڵ، مۆدی قژ و دەموچاوێک کە زۆر خڕ نەبوو. هەستی بە ئاسوودەیی کرد، گومانی لەوە نەبوو کە ئەم لێکچوونە مایەی سەرسوڕمانە، ئیتر لەمە سەیرتر لە دونیادا نییە. لەو دوانەیە بڕوانن، هەرگیز ناتوانی بڵێی لە هەر بوارێکا لێک دەچن. بە سرتەوە گوتی، لێکچوونێکی بەم جۆرە تەنانەت لە دوانەکانیشدا بەرچاو ناکەوێ. دەتگوت قسە لەگەڵ خۆی دەکا کە لەسەر شاشەی تەلەفزیۆنەکە دەرکەوتبوو. دیسانەوە لەسەر قەنەفەکە دانیشت و ئەو ڕۆڵەی کە ئەکتەرە ژنەکە لە باتی ئەنیتۆ کاستۆ دەیبینی، خۆی وەئەستۆی گرت و گوتی، من تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆم. ئینجا پێکەنی و بەردەوام بوو، ئەی ئێوە کێن؟ دیارە کاتێک دوو کەسی وەک یەک بیانەوێ لەگەڵ یەکتر ئاشنا بن، پێیان خۆشە لە هەموو ڕازەکان بگەن. لەم کاتانەدا پرسیاری ناو هەمیشە لە سەرووی هەموو شتێکەوە دێت. دەتوانی ئەم مەراقە بە دەرگایەک بچوێنین کە کەسێک بیەوێ لێی بێتە ژوورەوە، بەڵام نازانێ ئەم بەری دەرگاکە چی لێیە؟ تەرتۆلیانۆ شریتەکەی بردە کۆتایەکەی، ناوی ئەکتەرە لاوەکیەکان لەوێدا نووسرابوون، لە پڕ هاتەوە یادی کە نازانێ ڕۆڵی ئەو ئەکتەرەی تێدا نووسراوە یان نا. لە خۆڕا نیگەران نەبوو، ناوی ئەکتەرەکان بە پێی ئەلفوبێ و ژمارەیان زۆر زۆر بوون. بە جۆش و خرۆشەوە قەباغی فلیمەکەی هەڵگرت و جارێکی تر نووسراوەکەی سەری بە سەرنجەوە خوێندەوە، لە دیمەنەکانی ڕوانی، ڕوخساری پێکەنیناوی ئەو ئەکتەرانەی ڕۆڵی سەرەکییان هەبوو، کورتەی ڕووداوەکە، هەندێک زانیاری سەبارەت بە خودی فیلمەکە و مێژووی دروستکردنی کە بە پیتی ورد نووسرابوون سەرنجی ڕاکێشا، لە ژێر لێوەوە گوتی پێنج ساڵ لە کاتی دروستکردنی فلیمەکە تێدەپەڕێ. وەبیرت هاتەوە کە مامۆستای بیرکاریش ئەم قسەی وتبوو، دووپاتی کردەوە پێنج ساڵ. لە پڕ هەستی کرد کە هەموو شتەکان لە دەوروبەریدا دەجوڵێن، کەواتە ئەو شتەی لە خەوی هەستان شتێکی نادیار نەبوو، کە بەر دەست نەکەوتن و شتێکی تر بوو، شتێکی سەرسوڕهێنەر و بەڵگەدار. لەو کاتەدا کە دەستەکانی دەلەرزین، چەکمەجەکەی کردەوە و پێوەی دا، زەرفێکی دەرهێنا کە پڕ بوو لە فلیم و وێنە، ئەو شتەی دۆزیەوە کە لێی دەگەڕا، وێنەیەکی خۆی پێنج ساڵ بەر لە ئێستا و بە سمێڵەوە، مۆدێلێکی قژی جیاواز و دەموچاوێی هەندێ خڕ لە ئێستای. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ نەیدەزانی چ باسە، بێگومان پیاوێک کە دیمەنی زیندووی وێنەکانی ئەو بوو لە شوێنێکی ئەو شارەدا دەژیا. دوای بەراوردی وردی وێنەی پێنج ساڵ پێش ئێستای لەگەڵ دیمەنی بەرپرسی پرسگەی هۆتێلەکە لە فلیمەکەدا، هیچ جیاوازییەک تەنانەت لە بچووکترین و وردەکارییەکانیشیدا بەرچاو نەکەوت. لەسەر قەنەفەکە پاڵکەوت، سەری خستە ناو هەردوو دەستی و بە مێشکێکی ئاڵۆز و گەدەیەکی پڕجووڵەوە هەوڵیدا بۆچوونەکانی ڕێک بخاتەوە کە شێواو و جەنجاڵ بووبوون. ئەو شتەی شێواندوومی ئەوە نییە کە کەسێک بە هەمان تایبەتمەندییەکانی خۆم دەبینم، بەڵکو سەیر لەوەدایە کە وای بۆ دەچم ئەو نوسخەیەک بێ لە من، بە واتایەکی تر پیاوێکی کۆپیکراو هەبێ. هەر ئەم بابەتە دەبێتە هۆی سەرسوڕمان، ئێمە دوانەی لێکچوومان بینیوە، گیا و ئاژەڵی جۆراوجۆری کۆپیکراومان بەرچاو کەوتووە،. بەڵام ئایا مرۆڤیش کۆپی دەکرێ؟ سەر سینگ، قەد، ماسولکە، قاچ، لەوانەیە لە ئەنجامی قەڵەمبازییەکی بۆماوەیی بوونەوەرێک بەرهەم بێت کە لە بوونەوەرێکی تر دەچێ، بێ ئەوەی پەیوەندییەکیان پێکەوە هەبێ. ئەو شتەی دەبێتە مایەی سەرسووڕمانی من لێکچوونی ئەو لەگەڵ پێنج ساڵ بەر لە ئێستای بوونی سمێڵی من نییە، بەڵکو لەوەدایە کە پێنج ساڵ دواتر، واتە هەر لەمڕۆدا، لەم سەعاتەی بەرەبەیاندا، هێشتا ئەو لێکچوونە بەدی دەکرێ. گۆڕانکاری لە مندا دەبێتە هۆی دروستبوونی گۆڕانکاری لەودا، لەمەش ناخۆشتر یەکێک لەبەر ئەوی تر دەگۆڕێ، دیارە سەرم سوڕ دەمێنێ و پێویستە سەرم بە دیواردا بکێشم، هەڵبەتە پێویست ناکا کە دۆخێکی تراژیدیای بەم حاڵەتە بدەم، چونکە هەر شتێک بڕیار بێ ڕووبدا دەقەومێ. هەتا پێنج سەعات لەمەوبەریش بە خوێندنەوەی کاغەزی خوێندکارەکان هەڵەکانم ڕاست دەکردەوە و ئێستا هەڵەیەک دەبینم کە خۆمی تێدایە. تۆ بڵێی ئەم هەڵەیە ڕاست بێت؟ ئەگەر وابێت مانای چییە؟ چ ئاکامێکی بۆ مرۆڤ بەدواوەیە؟ کێ تێدەگات کە هەڵەی کردووە؟ هەستی بە شەپۆلی ترس کرد لە بڕبڕەکانی پشتیدا، بیری کردەوە وا باشترە هەندێ شت بەو جۆرەی کە هەیە قبووڵی بکا، چونکە بە پێچەوانەوە مەترسی ئەوە لە ئارادایە کە ئەوانی تر پێ نەزانن. لە لایەکەوە لەوانەیە هەموو شتەکان لە دیدی ئەوانی ترەوە دەرک بکرێ. بیرکردنەوەی ئاڵۆز و بەتایبەتی گەیشتن بەو ئەگەرەی کە لەوانەیە کەسانی کۆپیکراوی تری هەبن، وەها گڕوتینی لێ بڕیبوو کە سەری جووڵاندەوە، خەوێکی خۆش و ئارام بردیەوە تاکوو سڕ بێ بۆ گەڕانەوەی سەرلەنوێی تواناکانی، چونکە هیلاک بووبوو. ئیدی جەستەی نەیدەتوانی ئەرکی دابینکردنی تەندروستی ئەنجام بدا. لەسەر قەنەفەکە ماندوێتی دەرکرد، ئەگەر بکرێ ناوی لێ بنێین ماندوێتی دەرکردن، چونکە هێشتا چەند دەقە زیاتر تێنەپەڕیبوو کە هەر وەکوو بووکەشووشەیەک کە لە پڕا قوڕمیشەکەی تەواو بووبێ، چاوەکانی کردەوە و هەمان پرسیاری بەر لە سڕبوونی دووپات کردەوە، هەڵە چییە؟ هەڵەبوون لە چیدایە؟ ئەو کات وەک بڵێی پرسیارێکی سەرنجڕاکێشی کردبێ، شانەکانی هەڵتەکاند. لەوانەیە ئەم پەرچەکردارە کە شیاوی تێگەیشتنە بریتی بێ لە ڕزگاربوون لە ماندوێتی یان دەرەنجامی حەزی خەوێکی کورت بێ، بەڵام تەنانەت خۆیشی بە باشی دەیزانی کە ئەو مەسەیلەی هێناویەتیە گۆڕێ هێشتا چارەسەر نەکراوە، دەستی لێ نەدراوە و هەروا قایم و پتەو ماوەتەوە. هیوادار بوو ئەو شتەی مەبەستێتی لەو نووسینانەدا بیدۆزێتەوە کە بە سیناریۆکەیەوە پەیوەست بوو، هێڵیان بەژێردا هاتبوو. بەرپرسی پرەستگەی هۆتێلەکە کاتێک ئەنیتۆ کاستۆ پێی ڕاگەیاندبوو ژوورەکەی ئامادەیە، بە جێگەی ئەوەی وەڵامی ئەو بداتەوە لە تەرتۆلیانۆی ڕوانیبوو گوتبووی یەکێکمان هەڵەین. ئینجا بە ئەکتەرە ژنەکەی گوتبوو کە ژوورەکەی ژمارە دوانزە یان 18 ئامادەیە. مامۆستای مێژوو زۆر جار پرسیاری جۆراوجۆری دەربارەی نەزانراوەکانی ئەم هاوکێشەیە لە مامۆستای بیرکاری پرسیبوو، هەڵبەتە ئەو کاتەی لە خەودا بوو. بەڵام مامۆستای بیرکاری وەڵامی نەدایەوە و دوای پێداگرییەکی زۆر مامۆستای مێژوو گوتی، دواتر لەم بارەیەوە قسە دەکەین، ئێستا پێویستە بخەوین چونکە پێویستیت بە خەو هەیە. بێگومان تەرتۆلیانۆ بەر لە هەر شتێ دەیویست لەو چرکەساتەدا بخەوێ، بەڵام هەرچەندە هەوڵی دەدا نەیدەتوانی. هەروا بە ئاگا بوو پرسیاری تر ختووکەی مێشکیان دەدا. دەیویست پرسیار لە مامۆستای بیرکاری بکا بۆچی ئەم فلیمە بێ بایەخ و کۆنەی پێ پێشنیار کردووە کە هی پێنج ساڵ بەر لە ئێستایە؟ یەکەمین نەزاندراوێک کە لەم هاوکێشەیەدا هەبوو پێویست بوو شیکار بکرێ. لەوانەیە مامۆستای بیرکاری لەو لێکچوونە سەیرە ئاگادار بووبێ. ئەگەر مامۆستای بیرکاری ئاگاداری شتێکی بەم جۆرەیە، ئەی بۆچی بە ئەمی نەگوتووە؟ بۆ نموونە دەیتوانی بڵێ خۆت ئامادە بکە چونکە شتێک دەبینیت و سام دەتگرێ. تەرتۆلیانۆ لەسەر قەنەفەکەی خۆی درێژ بوو، لە چاکەتێکی چڵکن دەچوو کە کەس لەبەر خۆی نەکات. لە شووشەکانی پەنجەرەکەوە لە ئاسمانی دەڕوانی، شەو باڵی بەسەر شاردا کێشابوو، چراکانی سەر شەقام هێشتا ڕۆشن بوون، بەڵام لە دوورەوە نیشانەکانی بەرەبەیان بە ڕوونی تیایدا خۆی دەردەخست، دڵنیا بوو لانی کەم ئەو ڕۆژە دنیا کۆتایی نایە، چونکە ڕاست نەبوو کە خۆرەتاو لە پێناوی هیچدا هەڵبێت و لە نادیاریدا ئاوا بێ، لە پڕا تەرتۆلیانۆ شتێکی بە مێشکدا هات کە پێویست بوو هەر لەو ساتەوەی تەلەفزیۆنەکەی هەڵکردبوو، بەرپرسی پرسگەی هۆتێلەکەی بینیبوو، بیری لێ بکردبایەوە. ئەگەر بڕیار بێت مامۆستای بیرکاری شیکردنەوەم بۆ بکا، دەبێ ڕاستەوخۆ پرسیارەکانم بێنمە گۆڕێ، ئەوەی بە مێشکمدا دێ لێی بپرسم. نابێ هیچ شتێکی شاراوە بهێڵمەوە. نابێ درێژدادڕی بکەم و هەرچی هاتە سەر زارم بیڵێم. ئەگەر پەتاتەیەکی کوڵاوم لە ناو دەستدا بێ، بمەوێ دەستم نەسووتێ، دەبێ خێرا پەتاتەکە فڕێ بدەم. کەواتە هەر ئەمڕۆ شریتە ڤیدیۆییەکە دەگێڕمەوە بۆ فرۆشگاکە بەر لەوەی هەندێ شت بێتە ئاراوە کە نەیانزانم و نەیانبینم یان نەیانکەم بابەتەکە تەواو بکەم جگە لەمە با وای دابنێین. کەسێک هەبێ کە من بێت یان من نوسخەی دووهەمی ئەو بم کە لە ڕوانگەی منەوە شیمانەیەکی ڕاستە. هیچ کەس منی ناچار نەکردووە تاکوو بڕوا بەو لێکۆڵینەوانە بکەم تا بۆم دەرکەوێ ئایا کەسێکی بەم جۆرە هەیە یان نا، یان لەوە تێبگەم کە نەمزانیوە ئەو هەیە، یان ئەو نازانێ کە من هەم. ئێمە هەرگیز یەکترمان نەبینیبێت. لە شەقام ناگەینە یەک و ناچینە ماڵی یەکتر. سەرەڕای ئەمە، ئەگەر ڕۆژێکیش لەسەر شەقام چاوم پێی بکەوێ، ڕووی لێ وەردەگێڕم، وەکوو بڵێی نایبینم و نایناسم. بەڵام. بەڵام ئەی ئەگەر ئەو بۆ لای من هات چی؟ دەی دەڵێم ئای چ ڕووداوێکی سەرسوڕهێنەرە، بەڕاستی سەرنجڕاکێشە. بەڵام نابێ لەمە زیاتر هیچ بڵێم، چونکە هەمیشە دوای گفتوگۆیەکی کورت قسەگەلێک دێنە ئاراوە کە دیدارێکی تریان لێ دەکەوێتەوە، دوای ئەویش دیداری دووهەم و سێهەم و ئینجا بۆم دەردەکەوێ کە هەموو ڕووداوەکانی ژیانی خۆم بۆ کەسە نامۆکە گێڕاوەتەوە. کەواتە نابێ زۆر لەگەڵی گەرم بم، بەڵام ئەم هەڵسوکەوتە لەگەڵ کەسێکدا کە لە خۆم بچێ زۆر بێ ئەدەبیانەیە و کێشەشە، واتە ناتوانم لەگەڵ کەسێک کە لە خۆم دەچێ وەکو نامۆیەک بجوڵێمەوە. بەڵێ، ئەو بۆ من نامۆ نییە، بۆ نموونە هەر بۆ خۆم، لەگەڵ ویژدانم دەبینم. من و ویژدانم زۆر کەم لە مەودایەکی زەمەنی درێژدا پێکەوە قسە دەکەین، بەڵام بەرگەی هەلومەرجی هاوشێوە دەگرین و ڕێگەی لێکچوون دەپێوین، واتە ناچارین، من بەم فەلسەفەیە ئاشنام. ویژدانی قسەکانی پێ بڕی و گوتی، بەمە دەڵێی ناچاری؟ واتە هەر کارێک بتەوێ ناتوانی ئەنجامی بدەی؟ بەڵێ، بە پێچەوانەوە بۆچوونی ئەوانی تر پێم وایە بوونی ئیرادە کارێکی ئەستەمە، بەڵام بە پێچەوانەوە گومان و ئەو شتانەی پەیوەندییان بەوەوە هەیە سادەن. تۆش نابێ سەرت سوڕبمێنێ. ئێمە بەردەوام لە هەوڵی فێربوونداین. ویژدان گوتی، باشە، ئەرکی من تەواو بوو، هەر کارێکی دەتەوێ ئەنجامی بدە. کەواتە بە نیازی دیدار. بە نیازی دیدار. تەرتۆلیانۆ گوتی، هەتا دیدارێکی تر. چراکانی سەر شەقام کوژابوونەوە و هەموو شۆی ئۆتۆمبێل و خەڵک چەند دەقەیەک بوو دەستی پێکردبوو. ئاسمان بەرە بەرە شین هەڵدەگەڕا. هەر ڕۆژە و بۆ هەر کەسێ بە جۆرێ دەست پێدەکا. بۆ کەسێک یەکەمین ڕۆژ لە قەڵەم دەدرێ، بۆ کەسێکی تر وەکوو دووهەمین ڕۆژ، بۆ هەندێکیان تەنها ڕۆژێکی تر و بۆ زۆربەی خەڵکیش ڕۆژێکی ئاساییە. بەڵام بۆ تەرتێلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ کە مامۆستای مێژوو بوو، ڕۆژێکی ئاسایی نەدەهاتە ئەژمار و هەروەها دوایین ڕۆژیش نەبوو، لە ڕاستیدا بۆ ئەو ڕۆژێک بوو وەک دەستپێکردنێکی دووبارە. تەرتۆلیانۆ لە ئاوێنەکەی ڕوانی و بە چپەوە گوتی، ئای، چ قەڵافەتێکە! تەنها سەعاتێک خەوتبوو، بە درێژایی شەو دەستەویەخەی خۆی بووبوو، شەوی بە جۆش و خرۆش و ترسەوە تێپەڕاندبوو. هەڵبەتە نابێ لەم بارەوە ناحەقی بگرین، چونکە سەرجەم ئەو ساڵانەی تەرتۆلیانۆ وەک مامۆستای مێژوو وانەی دەگوتەوە، ڕابردووی فێری قوتابییەکانی دەکرد. لەگەڵ شتێکی بەم جورەدا کە دوو کەس لە یەک بچن ڕووبەڕوو نەبووبۆوە. هەرچەندە لە ڕابردووشدا هەڵکەوتووە کە هەندێک ژن و پیاو لە یەک بچن، بەڵام لە هەموو ئەمانەدا زەمەن مەودایەکی دەیان سەد ساڵەی خستبووە نێوانیان. یەکێک لەم نموونانە بەم جۆرەیە، لە شارێکی نادیاردا کە ئەمڕۆ ئیتر بوونی نەماوە، لە شەقام و ماڵێکی دیاریکراودا، بەڵام نەک لە یەک بنەماڵە، بەر لە 250 ساڵ پێش ئێستا دوو ژن لە دایک بوون کە لە یەک دەچوون. بەڵام ئەم ڕووداوە سەرسوڕهێنەرە لە کتێبەکاندا یاخود بە دەنگ و ڕەنگ یان بە شێوەی زارەکی لە هیچ کوێ تۆمار نەکراوە. بەڵام گومان لەوەدا نییە کە ژنی یەکەم کاتێک پێی نایە ئەم گەردوونە هیچ شتێکی سەبارەت بە ژنی دووهەم نەدەزانی، بەڵام ژنی دووهەمیش پاش ئەوەی هاتە دونیاوە و گەورە بوو، بووە هۆی ئەوەی بیرەوەری ژنی یەکەم لە زاکیرەکانیدا بسڕێتەوە. هەڵبەتە لەوانەیە ئەو بیرەوەرییە چەندین ساڵ پێشتر لە مێشکیدا سڕابێتەوە. وێڕای ئەوەی کە لەم بارەیەوە بەڵگە یاخود شاهیدێک نییە، بەڵام هەموومان دەزانین، تەنانەت دەتوانین سوێند بخۆین، ئەو ڕووداوانەی لەو شارەدا کە ئەمڕۆ ئیتر بوونی نەماوە ڕوویانداوە ڕاستن. ئەگەر شتێک ڕوویدابێت و بەروارەکەی تۆمار نەکرابێ، نیشانەی ئەوە نییە کە ئەو ڕووداوە نەقەومابێ. تەرتۆلیانۆ ڕیشی تاشی، لە ئاوێنەکەدا سەیری خۆی کرد. بە وردی لە خۆی ڕوانی و پێی وابوو کەسێکی جوانە. ناتوانین بڵێین تەرتۆلیانۆ پیاوێکی جوان و تەواو بوو، بەڵام دەتوانین لە ڕوانگەی ڕواڵەتەوە بیخەینە ناو کەسانی جوان و پلەیەکی بەرزی بەینێ. زۆرتر لە ئەکتەرەکانی شانۆ دەچوو. لەوانەشە خۆی بە جێگەی شانۆ بڵێت سینەما. لە ڕاستیدا هەر ئەم بابەتەش بە مێشکی تەرتۆلیانۆ گەیشت. دیسانەوە لە ئاوێنەکەدا لە ڕوخساری خۆی ڕوانی. دەتگوت دەیەوێ شوێنەوار و زیانەکانی بێ خەوی شەوی ڕابردوو لە ئاوێنەکەدا ببینێ. لە کاتێکدا جگە لەم بابەتە بیری لە هیچ شتێک نەدەکردەوە. کتوپڕ ئەوە بە مێشکیدا هات. ئەگەر ئەکتەرێک کە ڕۆڵی بەرپرسی پروسگەی ئوتێل دەبینێ لەوێ بوایە؟ لەوانەیە دروست هەمان حاڵەتەکانی ئەم دیمەنەی ناو ئاوێنەی بەسەردا زاڵ بوایە. ئەم پەرچەکردارە کتوپڕە دوای ئەو بیرکردنەوەیە دەرکەوت دەربڕی جۆرێک لە ترس بوو، تەرتۆلیانۆ بیری نەچۆوە کە ئەکتەرەکە لەو فلیمەدا سمێڵی هەبوو، بەڵام چونکا خۆی سمێڵی نەبوو پێی وابوو باشترین ڕێگە ئەوەیە ماژیکێکی ڕەش بدۆزێتەوە و لەسەر لێوی سمێڵێک بکێشێت کە لە سمێڵی بەرپرسی پرسگەی هۆتێل بچێ، سمێڵێکی باریک و ورد و جوان. تەرتۆلیانۆ ئیدی مامۆستای مێژووی قوتابخانە نەبوو، بووبووە مرۆڤێک کە خۆی نەدەناسیەوە، تەنانەت ناویشی نەدەزانی. ئەو ماڵە ئیتر ئی ئەو نەبوو، لەوانەیە ئەو کەسەی لە ئاوێنەکەدا بوو ماڵەکەی لە شوێنێکی تر بێ. ئەگەر ئەو هەلومەرجانە چەند ساتێکی تر درێژەیان خایاندبایە، بێگومان قەیرانی دەماری، شێتی و یاخیبوونیان لێدەکەوتەوە و دۆخی مەترسیداریان لە حەمامی ئەو ماڵەدا دەنایەوە. بەختەوەرانە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لەو کەسانە بوو کە هێزێکی جەستەیی و ڕۆحی گونجاوی هەبوو. هەرچەندە ئەگەر کەسێک هەتا ئێرە بەسەرهاتەکەی خوێندبێتەوە، بێگومان بە جۆرێکی تر ئەو لە مێشکی خۆی وێنای دەکا. بۆیە خێرا پێگەی خۆی گۆڕی و بەسەر خۆیدا زاڵ بوو. بۆ دەربازبوون لەو مۆتەکەیەی کە بۆ لای مرۆڤ دێت، ئەوەندە بە سەرچاوەکانی بکاتەوە، بەڵام ڕەنگە ئەم کارە پێویستی بە هەوڵێکی زۆر بێت. کەچی بەلای تەرتۆلیانۆ وا نەبوو. ئەو بۆ دەربازبوون لە مۆتەکەکە دەبوایە چاوەکانی بنووقاندایە، بەڵام چاوەکانی خۆی نا، بەڵکو چاوەکانی دیمەنەکە. بە سوودوەرگرتن لە کەفی ڕیشتاشین، ئەو دوو کەسە لێکچووەی کە یەکتریان نەدەناسی بە سانایی لێک جیا دەکرانەوە. تەرتۆلیانۆ بە ئەنجامدانی ئەم کارە وەها دیمەنی هەردووکیانی شێواندبوو کە نەیدەتوانی یەکتری بدۆزنەوە، چونکە هەردووکیانی لە کۆمەڵێک کەفی سپیدا کە ئاوێتەی ڕەنگی ڕەشی ماژیک بووبوون لەبەر چاوان ون کردبوو. تەرتۆلیانۆ چووە ژێر دووشەکەوە و ئەگەرچی پێی خۆش نەبوو ئاوی سارد بەکار بێنێ، بەڵام بە سەرنجدان لە قسەکانی باوکی لە هەرەتی منداڵیدا کە پێی دەگوت بۆ وەسەرخۆهێنانەوەی لەش و تازەکردنەوەی زەین هیچ شتێک لە ئاوی سارد باشتر نییە، بڕیاری دا بچێتە ژێر دووشەکەوە و ئاوی سارد بەکار بێنێ و ئاوی شلەتێن بەکار نەهێنێ، لەوانەیە جگە لە لەشی مێشکیشی لە بۆچوونە ڕێگرەکان ڕزگار بکا. خۆی خاوێن و ئینجا وشک کردەوە و قژی بێ ئاوێنە داهێنابوو، چووە ژووری نووستنەوە و خێرا پێخەفەکەی ڕێک و پێک کرد، جلەکانی پۆشی و ڕۆیشتە چێشتخانەکە تاوەکو قاوڵتییەک ئامادە بکا و بیخوا. بۆ قاوڵتی هەندێ شتی لەسەر مێزەکە دانا کە بەردەوام بەیانیان لەسەر سفرە دایدەنا، شەربەتی پرتەقاڵ، شیر، قاوە، ماست و نانی گەرم. هەموو مامۆستاکان پێویستە خواردنێکی باش و گونجاو بخۆن، بە تایبەتی بەیانیان تاکو بتوانن لە قوتابخانە بەرپرسیاریەتیە قورسەکان ڕاپەڕێنن. ئەگەر توانای چاندنی داری پتەوی زستانیان نیە، لانیکەم بنچینەکانی لە زەویە بەیارەکاندا بچێنن و پڕ پیت و بەرەکەتی بکەن. هێشتا دەرفەتێکی زۆر لە بەردامدا بوو، پۆلەکە سەعات یانزە دەستی پێکرد. لەگەڵ ئەمەشدا وێڕای ئەو هەلومەرجەی هاتبووە پێش، پێی باش نەبوو تا ئەو سەعاتە لە ماڵدا بمێنێتەوە. بە پەلە گەڕایەوە حەمامەکە تاکوو ددانەکانی بشوا. لەم کاتەدا هاتەوە بیری کە بڕیار وایە ئەو ڕۆژە هاوسێی نهۆمی سەرەوە بۆ خاوێنکردنەوە بێتە ماڵەکەی. پیرێژنێکی پیر و بێ مناڵ، بەڵام بۆی دەرکەوت کە ئەو ڕۆژە بڕیار نییە بێت، کەواتە دەتوانێ کەفی سەر ئاوێنەکە هەروا بەجێ بهێڵێ هەتا وشک ببێتەوە، پاشان بە قامکێک لە ئاوێنەکەدا بیسڕێتەوە. تەرتۆلیانۆ خۆی ئامادە کرد تاکو لە ماڵەکە دەربکەوێت، دەیویست بە ئۆتۆمبێلە تایبەتییەکەی خۆی بڕوا، بۆ ئەوەی لە ترافیک بیر و بۆچوونەکانی ڕێکبخاتەوە. لە ئوتومبێلی گشتیدا بە ئەندازەیەک پاڵ بە مرۆڤەوە دەنێن کە خۆی لە بیر دەچێتەوە و ناتوانێ بیر بکاتەوە. ئەو بەردەوام لە بەر هۆی ئابووری سوودی لە ئۆتۆمبێلەکەی گواستنەوەی گشتی وەردەگرت. تاقیکردنەوەی منداڵەکانی خستە ناو جانتاکەی و سێ دەقە لە شریتی ڤیدیۆیەکەی ڕوانی. باشترین کاری پەیڕەوی کردن لە شێوازێک بوو کە هەموویان ئەنجامیان دەدا، شریتەکە لەسەر ڤیدیۆکە لاببا و بیخاتە قەباخەکەیەوە و بیباتەوە بۆ فرۆشگاکە و پێشکەشی کارگێڕی تۆمارگەکەی بکا و پاشان بڵێ وام دەزانی فلمێکی سەرنجڕاکێشە، بەڵام وا نییە. فەرموو، بەهایەکی ئەوتۆی نەبوو، تەنیا کات بەفیڕۆدان بوو. بەدوای ئەمەدا کارگێڕەکەش پرسیار دەکا، حەزدەکەی فلیمێکی تر بەرن؟ کۆمەڵێکی تازەی فلیممان هێناوە، لە هی نوێ و کۆن. ئاه بەڕێز تەرتۆلیانۆ. گومان لەوەدا نییە کە ئەو دوو وشەی دوایی مامۆستای مێژوو خۆی پێوەی لکاند. ئەویش بە زەردەخەنەیەکی گاڵتەئامێزەوە ئیتر درەنگ بووبوو. لەگەڵ ئەوەی ڕووبەڕووی چەند چرایەکی سوور و زەرد بووبۆوە واتە ترافیک، بەڵام هەرگیز نەیدەتوانی مێشکی ئاڵۆزی خۆی ئارام بکاتەوە، نەیدەزانی دەبێ چ بکا. بە خۆی گوت بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە دەبێ چ بکەم؟ دەمەوێ لە بێهوودەیی ڕزگارم بێ و لە نیگەرانی دەربێم. ئیتر لەمە زیاتر بەردەوام نەبوو، چونکە بیری کردەوە کە ڕستەی کۆتایی لە خۆ ڕاوتووە و بۆیە گوتی، وەلێ ناتوانم. پۆلەکە سەعات یانزە دەستی پێ کرد، کەواتە هێشتا دوو سەعاتی تر دەرفەتی هەبوو. مامۆستای بیرکاری چەند دەقەیەکی تر دێتە نووسینگەی قوتابخانە و چاوەڕێی هاتنی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ دەکا. ئینجا هەردووکیان خەریکی هەڵەگیری کاغەزی قوتابییەکان دەبن. هیچ مامۆستایەک پێویستی بە ئەنجامدانی ئەم کارە نییە، چونکە ئەگەر ڕۆژێ پێشتر بە کاغەزەکاندا چووبێتەوە، ئیتر ئیشێکی نامێنێتەوە، ئەگەریش بە کاغەزەکاندا نەچووبێتەوە، لەو ماوە کورتەدا دەرفەتێکی لەبەردەمدا نییە بۆ ئەنجامدانی ئەو کارە. بۆیە ئەگەر مامۆستای بیرکاری ئەم کارە ئەنجام بدا، دەیەوێ وێڕای نیشاندانی گەورەیی خۆی چاوەڕێ بکا تاکوو ئەوی تر گفتوگۆکە دەست پێ بکات. لە هەمان کاتدا ئەم کارە بەلای مامۆستای مێژووەوە جیاوازە، چونکە بەم کارە دەیەوێ وا نیشان بدا کە مەبەستی پێداچوونەوەیە بە کاغەزەکاندا و هەوڵ دەدا کەم و کوڕیەکانی خۆشی ڕاست بکاتەوە. مامۆستای بیرکاری ڕۆیشتە نووسینگەی قوتابخانە، مامۆستای مێژووی بینی و خێرا چوو بۆ لای. بەیانیت باش؟ سڵاو بەیانیت باش. خۆ لە کاتت ناگرم. مامۆستای مێژوو گوتی، نا نا، چاوم لە کاغەزەکان دەگرت، دیارە بە هەموویاندا چوومەتەوە. چۆنن؟ تەرتۆلیانۆ پرسی، چی؟ مامۆستای بیرکاری وەڵامی دا، مەبەستم لە قوتابیەکانتە. ئا ئا بەڵێ باشن، نە باشن و نە خراپن. مامۆستای بیرکاری بە پێکەنینەوە گوتی، دروست وەک خۆمان کاتێک لەم تەمەنەدا بووین. تەرتۆلیانۆ چاوەڕێ بوو مامۆستای بیرکاری لێی بپرسێ ئایا فلیمەکەی بە کرێ وەریگرتووە، بینیویەتی و پێی خۆش بووە؟ بەڵام دەتگوت هاوکارەکەی هەموو شتێکی لەبیر چۆتەوە. مامۆستای بیرکاری هەستا و قاوەیەکی بۆ خۆی هێنا، پاشان گەڕایەوە لە جێگەی پێشووی دانیشت، بە ئاسپایی ڕۆژنامەکەی کردەوە تاوەکو هەواڵە تازەکانی دونیا و وڵاتەکەی چاو لێ بکا. سەردێڕە گرنگەکانی یەکەم لاپەڕەی خوێندەوە، لووتی بەرز کردەوە بە چپەوە گوتی. هەندێک جار لە خۆم دەپرسم یەکەمین تاوانباری ئەم کارەساتانە لە سەر گۆی زەوی ڕوودەدەن کێیە؟ جگە لە خۆمان کێ ئەم هەڵسوکەوتە دزێوانە ئەنجام دەدا؟ تەرتۆلیانۆ کە هەوڵیدا بەسەر بۆچوونەکانیدا زاڵ بێ گوتی، کێ؟ من یا تۆ؟ مامۆستای بیرکاری گوتی، سەبەتەیەک پرتەقاڵ بێنە بەر چاوت، کە پرتەقاڵەکانی بنەوەی ڕزین، ئایا پرتەقاڵەکانی سەریشی بەمە ناڕزێن؟ ئێستا کێ هەیە بتوانێ بڵێت ئەم گەندەڵییە لە کوێوە دەستی پێ کردووە؟ تەرتۆلیانۆ پرسی، نموونەی پرتەقاڵەکانت خەڵکن یا وڵاتەکان؟ مامۆستای بیرکاری وتی، خەڵک بەشێکن لە وڵات و وڵاتیش بەشێکن لە دونیا، لە ئەنجامدا هەر وڵاتێک کە خەڵکی تێدا بژی گەندەڵی تێدا هەیە بێ ئەوەی تاوانباری سەرەکی خەڵکەکە بن. بۆچی ئێمە تاوانبارین؟ واتا من و تۆ؟ چونکە تاوانباری ڕاستەقینە یەک کەس بووە. تۆ هۆکاری گرنگی کۆمەڵگا فەرامۆش دەکەی. نا هاوڕێ ئازیز، کۆمەڵگەش وەک مرۆڤ شتێکی ئەبستراکتە، ڕێک وەک بیرکاری. تەنانەت باڵاتر لە بیرکاریش، چونکا بیرکاری بە بەراورد لەگەڵ کۆمەڵگەدا وەک داری ئەم مێزەیە بە بەراورد لەگەڵ خودی مێزەکەدا. مامۆستای مێژوو پرسی، ئەی بۆ لێکۆڵینەوە کۆمەڵاتییەکان دەڵێی چی؟ لە زۆربەی بوارەکاندا ئەم بابەتە ئاستێکی نزمتر لە موتاڵە تاکەکەسییەکانی هەیە. ئەم قسانە لە لای کۆمەڵناسەکان نەکەیت. ئەگەر ئەوان ڕستەیەکی بەم جۆرە ببیستن لە خاچت دەدەن. سەبارەت بە گەندەڵی، بەرپرسیارێتی و تاوانەکان جیاوازن. هەندێکیان هەڵەی زۆرتریان هەیە و هەندێکیان کەمتر. بۆ نموونە من و تۆ دەکەوینە خانەی کەسانی تا ڕادەیەک بێتاوانی کۆمەڵگا، لانیکەم سەبارەت بە لایەنە وێرانکەرەکانی گەندەڵی. ئەم قسەیە بە گشتی دەرئەنجامی ویژدانێکی باش لە قەڵەم دەدرێ نەک ویژدانێکی ئاسایی. مامۆستای بیرکاری گوتی وایە، بەڵام هەمیشە ویژدانی باش ڕاستییەکان ناڵێ. باشترین ڕێگە بۆ سەلماندنی بێتاوانی دونیا ئەوەیە کە چونکە هەموو مرۆڤەکان تاوانبارن، کەواتە هیچ کەس تاوانبار نییە. بەم پێودانگە هەر دادوەرییەکمان کردبێ، دەکرێ ڕاست بێ و دەشێ هەڵە بێ. تەرتۆلیانۆ بۆ ئەوەی کۆتایی بەم باسە بێنێ گوتی، کەواتە ئەم تاوانە گەردوونییە. بەڵام مامۆستای بیرکاری وازی نەهێنا و ڕستەکەی ڕاست کردەوە، کێشە گەردوونییەکان لە کێشە تاکەکەسییەکان جیا نین. ئینجا هەمیسان سەری بە ناو کاغەزەکانی ڕۆژنامەکەدا شۆڕ کردەوە و وازی لە درێژەدان بە باسەکە هێنا. چرکەکان بە خێرایی تێدەپەڕین و سەعاتی وانەی مێژوو نزیک بۆوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ نەیدەتوانی ڕێگەیەک بدۆزێتەوە بۆ چوونە سەر بابەتە سەرەکیەکە. هەڵبەتە بیری لەوە دەکردەوە ڕاستەوخۆ بابەتەکە بێنێتە گۆڕێ، بەڵام بە سەرنجدان لەوەی کە پێویستە هەر کەس بە پێشەکییەک باسەکە دەست پێ بکات، لە ئەنجامی ئەم کارە خۆی بوارد. دەیویست هەندێک قسە بکا کە لە ڕوانگەی کۆمەڵایەتییەوە گیروگرفتی نەبێت، بۆ نموونە، ئایا بەڕاست ئەکتەرێک کە ڕۆڵی بەرپرسی پرسگەی هۆتێلەکەیە لە هۆتێلەکەدا زۆر لە من دەچێت؟ بەڵام وتنی ئەم ڕستەیە بەرامبەر بوو لەگەڵ هاتنە ناوی کەسی سێیەم بۆ ناو نهێنییەکانی، لە کاتێکدا کەسی دووهەم هێشتا نەهاتبووە سەر شانۆ. لە هەمان کاتدا هێنانە گۆڕی وەها بابەتێک مەراقی زۆر پرسیاری بەدوادا دەبێت بۆ نموونە، چی؟ کەواتە هاوشێوەکەتت دۆزیوەتەوە؟ مامۆستای بیرکاری سەری لە ڕۆژنامەکە هەڵگرت و پرسی، فلیمەکەت بە کرێ وەرگر؟ تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بە شێوەیەک خرۆشا کە نەیدەتوانی شادومانی خۆی بشارێتەوە وەڵامی دایەوە، بەڵێ بە کرێم وەرگرت بەڵێ. چۆن بوو؟ بۆ سەرگەرمی باش بوو؟ مامۆستای بیرکاری پرسی، بۆ لابردنی خەمۆکی باش بوو؟ لەوانەیە چونکە هەر چۆنێک بێ هەندێ پێکەنیم. مامۆستای بیرکاری هەستا قوتابیەکانی دەچوونە پۆلەوە، چاوەڕێ بوو بۆیە نەیدەتوانی درێژە بە باسەکە بدا، هەندێ لە قوتابیەکان هێشتا لە ساڵۆنەکەدا بوون، بە ئاسپایی بەرەو پۆلەکە دەچوو. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ هەستی بە ئارامییەکی زۆرتر کرد، لە ڕاستیدا خەمۆکیەکانی کتوپڕ بوونە هەڵم، ڕۆیشتە ئاسمان و لە فەزای بێکۆتاییدا لەبەرچاو ون بوون، ڕەنگە چیی تر نەیدەویست بگەڕێنەوە. مامۆستای مێژوو هەستی بە بارسووکی کرد. لە یەکەمین پێچی ساڵۆنەکە لە یەکتر جیابوونەوە و هەر یەکەیان ڕێگەی خۆی گرتە بەر. لە کاتی جیابوونەوەدا سەریان بۆ یەکتر ڕاوەشاند و گوتیان بە نیازی دیدار. مامۆستای بیرکاری هێشتا چەند هەنگاو دوور نەکەوتبۆوە کە ئاوڕێکی دایەوە و پرسی، ئەرێ بەڕاست، ئایا دەزانی کە ئەکتەری ڕۆڵی دووهەمی فلیمەکە زۆر لە تۆ دەچێ؟ ئەگەر سمێڵت بهێڵیتەوە وەک ئەوت لێ دێ، دەڵێی سێوێکن کراون بە دوو لەت. کتوپڕ خەمۆکی کە ون بووبوو، بە بازدان لە فەزای کۆتاییەوە گەڕایەوە، هێرشی کردەوە سەر مێشکی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ و هەستی ئارام و بارسووکیەکەی لەناو برد. زۆر بە سەرنجەوە هەوڵی دەدا لە بێهۆش بوون بەرگری بکات و بە دەنگێکی ماندوو و نیگەرانکەرەوە گوتی، بەڵێ، سەرنجی ڕاکێشام. لێکچوونێکی سەیر و بێ وێنە بوو. بزەیەکی کاڵی هاتێ و بەردەوام بوو. من سمێڵم نییە، ئەویش مامۆستای مێژوو نییە. دەنا لە بوارەکانی دیکەدا تەواو لێک دەچین. مامۆستای بیرکاری جۆرێک لە تەرتۆلیانۆی ڕوانی، وەکوو بڵێی دوای ونبوونێکی درێژ دیسان بینیویەتیەوە. بەڕاست تۆ چەند ساڵ پێش ئێستا سمێڵت هەبوو؟ تەرتۆلیانۆ گوتی، بەڵێ، لەوانەشە ئەو کات مامۆستای مێژوو بووبێتم. مامۆستای بیرکاری هاتە پێش و دەستی لەسەر شانی تەرتۆلیانۆ دانا و بە شێوەیەکی دڵسۆزانە گوتی، پیاوی چاک، زۆر غەمبار دیاری. نابێ ڕووداوێکی سادە و لێکچوونێکی بێ بەها تا ئەم ڕادەیە بخەیتە ژێر کاریگەرییەوە. نەکەوتوومەتە ژێر کاریگەرییەوە. شەوێکی ناخۆش تێپەڕی و کەم خەوم. مامۆستای بیرکاری گوتی، گومان لەوەدا نییە کە شەوێکی خراپت تێپەڕاندووە، هۆکارەکەی ئەوەیە کە کەوتوویتە ژێر کاریگەری لێکچوونەکەوە. ئینجا هەستی کرد شانەکانی تەرتۆلیانۆ لە ژێر قامکەکانی ئەودا دەلەرزین. مامۆستای مێژوو کە بەردەوام هەڵسوکەوتێکی ئارام و دۆستانەی هەبوو، لە پڕێکدا تووڕە بوو، دەتگوت بنەماکانی یارییەکی مەترسیدار نازانێ کە بەسەریدا سەپابوو. مامۆستای بیرکاری گوتی، باشە، بە نیازی دیدار، من ئەمڕۆ لە قوتابخانە نانی نیوەڕۆ ناخۆم، لەوانەیە یەکتری ببینین. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ چونکە نەیدەتوانی وەڵامێکی ئەوتۆی بداتەوە، سەری لەقاند و بەرەو پۆلەکەی ڕۆیشت. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ دوای خواردنی نانی نیوەڕۆ لەگەڵ سەرجەم هاوکارەکانیدا لە کۆبوونەوەی ئەو بەرنامەیەی کە لەلایەن وەزارەتخانە و بانگێشتی بەڕێوەبەری قوتابخانەکانەوە بەڕێوە چووبوو بەشداری کرد. کاتێ نۆرەی قسەکردن گەیشتە سەر مامۆستای مێژوو، بە دەنگێکی وەها یەکسان و لاواز دەستی پێکرد بە ئاخافتن کە نە تەنیا شتێکی تازەی پێ نەبوو، بگرە بوویە مایەی پێکەنینی هەندێ لە هاوکارەکانی و تووڕەبوونی بەڕێوەبەری قوتابخانەکە و گوتی، بە بڕوای من تاکە مافی مرۆڤ بۆ بڕیاردان لە بواری مێژوودا ئەوەیە کە ئەوە هەڵبژێرێ ئایا پێویستە مێژوو بە شێوازی لە ڕابردوو بۆ ئێستا بوترێتەوە یان لە ئێستاوە بۆ ڕابردوو. بابەتەکانی تر چەندەش بەهادار بن پەیوەندییان بە بڕیارێکی بەم جۆرەوە هەیە. هەموو لایەک ئەم ڕاستیە باش دەزانن، بەڵام خۆیان نەزان نیشان دەدەن. کاریگەری ئەم قسانە هەر وەکو جاران بوو، بەڕێوەبەری قوتابخانەکە هەڵچوو هەناسەیەکی قوڵی هەڵکێشا، سرتە و چرپەی نادیار و نیگا گۆڕینەوەی هاوکارەکانیشی نیشانەی ناڕەزایی ئەوان بوون. لە هەمان کاتدا بزەی مامۆستای بیرکاری هەندێک دۆستانە دیار بوو، دەتگوت دەیەوێ بڵێ ناحەقت ناگرم. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بە جووڵانی دەستەکانی و ئەو حاڵەتەی بە ڕوخساریدا هات، لەو شوێنەی قسەیان دەکرد دوور کەوتەوە. دوای ماوەیەک ڕۆیشتە لای بەڕێوەبەری قوتابخانە و بە بیانووی ئەو شتانەی ناوی نا کێشەی خێزانی، مۆڵەتی لێ وەرگرت تاکوو کۆبوونەوەکە بەجێ بهێڵت و دوای کارەکانی بکەوێ. بەڕێوەبەرەکە گوتی، چۆنت پێ باشە با وا بێت. ئۆتۆمبێلەکەی لە بەردەم قوتابخانەکە ڕاگرتبوو، دەرگاکەی کردەوە و چووە ناوی و لە پشت سووکانەکەوە دانیشت. ئامانجی ڕۆیشتن بوو بۆ ئەو فرۆشگایەی کە شریتی فیدیۆکەی بە کرێ دەدا. دەیویست ئەو نەخشەیەی کە کاتی نانی نیوەڕۆ دایڕشتبوو بیخاتە بواری کرداریەوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ وەک سەرجەم کڕیارەکان چووە ژوورەوە. ڕۆژ باش، وەک سەرجەم کڕیارەکان چاوێکی بە دۆڵابەکاندا گێڕا و لە کاتی پیاسەکردن لە ناو فرۆشگاکەدا وای نیشاندا گوایە خەریکی خوێندنەوەی ناوی فلیمەکانە. هەندێک جاریش وای دەنواند کە نووسراوەکان بە باشی نابینێ، بۆ نەهێشتنی ئەم کێشەیە ملی درێژتر دەکرد لە نووسینەکانی دەڕوانی. دواجار بۆ لای کارگێڕەکە چوو. دەمەوێ ئەو شریتە بکڕم کە دوێنێ وەرم گرت. بەوپەڕی خۆشحاڵییەوە، ئەگەر ڕێگەم بدەن لە باتی ئەم شریتە نوسخەیەکی تازەی ئەم فلیمەتان بدەمێ، هەڵبەتە ڕۆژێکی پێدەچێ تاکوو شریتەکە بێنن و کۆپییەکیت بەمێ. تەرتۆلیانۆ پرسی، چ جیاوازییەکیان هەیە؟ دیارە زۆر بەکارهێنانی شریتێک کۆنی دەکات و دیمەن و دەنگەکانی دێنێتە خوارێ، هەڵبەتە ئەم کاریگەرییە زۆر کەمە، بەڵام بە تێپەڕبوونی کات زۆر دەبێت. تەرتۆلیانۆ گوتی، پێویست بە زەحمەتی ئێوە ناکا، حەز دەکەم هەر بەو جۆرە بێت کە هەیە، فلیمەکەی خۆمم خۆش دەوێت. فرۆشیار حەپەسا، بە گشتی کەسێک بەم جۆرە دەربارەی فلیمێک قسە ناکا. هیچ کەس خودی فلیمەکەی خۆی خۆش ناوێ، بەڵکو بینینی فلیمەکەی خۆش دەوێ. فرۆشیار بۆ سەرنجڕاکێشانی تەرتۆلیانۆ نرخەکەی زۆر دابەزاند. تەرتۆلیانۆ پرسی، فلیمێکی ترتان نییە کە هی ئەم دەرهێنەرە بێ؟ فرۆشیارەکە قسەکانی پشتڕاست کردەوە، مەبەستتان لەم دەرهێنەرە چییە؟ نا نیمانە. ئاخ. نا من گوتم بەرهەمهێنەر، مەبەستم هەر ئەمە بوو. فرۆشیار گوتی، زۆر سەیرە بەلامەوە، لە ماوەی ئەو چەندین ساڵەی لەم بوارەدا کار دەکەم، یەکەمین جارە شتێکی وەها دەبیستم. کڕیارەکان زۆربەی کات دەربارەی ئەکتەرەکان، ناوی فلیمەکان، دەرهێنەرەکان و شتی تر لەم جۆرە دەپرسن، بەڵام دەربارەی بەرهەمهێنەر هەرگیز. باشە با وا بێنینە پێش چاوتان کە ئەمڕۆ کڕیارێکی تایبەت دەبینن؟ فرۆشیار وتی، لە ڕاستیشدا وایە بەڕێز ماکسیمۆ ئاڤۆنسۆ. دوای ئەوەی چاوێکی لە لیستی کڕیارەکان کرد، ناوی تەرتۆلیانۆی هێنا. پاشان وەبیری هاتەوە کە دەبێ وەڵامێک دەربارەی نەبوونی فلیمێکی تری ئەم بەرهەمهێنەرە بداتەوە. هەڵبەت ئەم بابەتەی بە تەواوەتی فەرامۆش کرد، بەڵام پرسیاری دواتری کڕیار بووە هۆی ئەوەی بیری بێتەوە. هۆکاری هۆگری من بە بەرهەمهێنەری ئەم فلیمەوە، ئەو خوێندنەوە بەسوودانەیە کە لە بواری سەرجەم مەیل و بۆچوونە سیاسییەکاندا هەیەتی، بە پەیامی سادە بەرە بەرە و هەنگاو بە هەنگاو پێشکەشی گوێگرەکانی دەکا. لەو کاتەدا کە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ قسەی دەکرد و فرۆشیارەکە بە توندی کەوتبووە ژێر کاریگەری هەڵسوکەوتی کڕیارە تێگەیشتووەکەیەوە، لە ناو دۆڵابەکاندا لە شریتی تر گەڕا. تەرتۆلیانۆ گوتی، ئەگەر فلیمێکی تری ئەم بەرهەمهێنەرەتان هەیە، پێنج یاخود شەش شریتم بدەوێ. بۆ دەستپێکردنی ئەوەندە بەسە. ئەمشەو کارێکی زۆرم هەیە کە دەبێ ئەنجامیان بدەم. فرۆشیار بیری کردەوە ئەو کەسەی کە ناوی لێناوە تەرتۆلیانۆ واتا شەو بێدار، بێگومان هۆکارێکی باشی هەبووە، چونکە ئەگەر بتەوێ شەش شریتی فیلم چاو لێ بکەی پێویستت بە نزیکەی ماوەی نۆ سەعات هەیە. چەند فلیمێک لە دەوروبەری کارگێڕەکە بەرچاو دەکەو. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ سەربەرگی یەکەمیانی خوێندەوە بە ناوی گۆڕەپانی فریشتەکان. بێگومان نوێ بوو. ناوی ئەکتەرە سەرەکیەکان بە قەبارەی جۆراوجۆر لەسەر بەرگی شریتەکە نووسرابوو. لەوێدا هیچ شتێکی سەربارەت بەو ئەکتەرە نەدۆزیەوە کە ڕۆڵی بەرپرسی پرسگەی ئۆتێلەکەی دەبینی. کارگێڕەکە وتی، زۆری تریشمان هەیە، بەڵام چونکە ئێوە گوتتان پێنج یان شەش شریت، ئەمانەم بۆ هێنایت. بەڵێ زۆر باشە، سبەی یا دوو ڕۆژی تر دیسانەوە سەردانێکتان دەکەم و چەند شریتێکی ترتان لێ دەکڕم. نرخەکانیان دەکاتە چەندە؟ بەرپرس کە نەوەی پێش کاتی داهێنانی حاسیبەی گیرفانی بوو، لە مێشکی خۆیدا نرخی شریتەکانی ڤیدیۆیی زەڕبی شەش کرد و ئەنجامەکەی ڕاگەیاند. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بۆی ڕاست کردەوە، ئەمە نرخی فرۆشتنی شریتەکانە نەک کرێکەیان. فرۆشیار بۆ پاساودانی ڕەفتارەکەی گوتی، چونکە فلیمەکەی پێشترتان کڕی، وامزانی دەتانەوێ ئەم شەش شریتەش بکڕن یا لەگەڵ خۆتاندا بیانبەن. لەوانەیە پاشان هەندێکیان یا هەموویان بکڕن، بەڵام سەرەتا پێویستە هەموویان ببینن. ئەگەر دەتەوێ تیایاندا بدۆزمەوە بێگومان دەیکڕم. فرۆشیار لە بەرامبەر لۆژیکی پتەوی کڕیارەکەدا پاشەکشەی کرد. دیسان لە مێشکی خۆیدا هەندێک شتی حسێب کرد، شریتەکانی خستە ناو زەرفێکی نایلۆنەوە و کۆی پارەکەی پێ وت. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ پارەکەی دا و گوتی، بە نیازی دیدار. لاپەڕە 67. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لەو ماوەیەدا کە بە ئۆتۆمبێل دەڕۆیشتەوە بۆ ماڵ، بە توندی بیری کردەوە، ئەگەر بڕیار بێ بۆچوونەکانی بنووسرێتەوە، لەوانەیە پێویست بەوە بکا کە ڕووداوەکان بگۆڕدرێ. لەم حاڵەتەدا بنەما و کرۆکی ڕووداوەکان لەناو دەچێت و هەموو شتێک دەگۆڕدرێ. هەڵبەتە لەوانەیە گرنگ بێ کە بگەڕێینەوە بۆ خانە بەربڵاوەکانی مێشکی ئەو و ململانێ پووچەکانی ناوی ئاشکرا بکرێ. بەڵام لەم حاڵەتەدا چارەیەک نییە جگە لەوەی کە کارەکان لە سەرەتاوە دەست پێ بکرێ. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ئۆتۆمبێلەکەی ڕاوەستاند و ماوەیەکی کورت تا ماڵەوە بە پێ بڕی. بە دەستێکی جانتای قوتابخانەکەی و بە دەستەکەی تری نایلۆنی شریتەکانی هەڵگرتبوو. دەرگاکەی کردەوە، هاتە ژوور و پێوەی دایەوە. جانتاکەی لەسەر مێزەکە دانا و شریتەکانیشی خستە لایەکەوە. هەستی بە بوونی غەریبەیەک نەدەکرد. هەمان ئەو بوونەی ئەوی لە خەو هەستاندبوو. بۆی دەرکەوت کە بەشێکی جیانەکراوە لە ماڵەکەیدا، ڕۆیشتۆتە ژووری خەوتن. جلەکانی گۆڕی، هاتە متبەق، دەرگای سەلاجەکەی کردەوە تاکوو شتێکی فێنک بخواتەوە و لە کاتێکدا شووشەیەکی ئاوجۆ و پەرداخێکی لە ناو دەستدا بوو، گەڕایەوە ساڵۆنەکە. فلیمەکانی لە ناو لایلۆنەکە دەرهێنا بە پێی بەرواری بەرهەمهێنانیان لە سەر مێزەکە داینان. یاسای نەفرەتی یەکەمین فلم بوو، فلیمەکانی تریش بریتی بوون لە، گەشتیارە بێ بلیتەکان، مەرگ لە بەرەبەیاندا دێت، دیسانیش دەنگی ئەمبوڵانس دەبیسترێ، دیسان زەنگم بۆ لێبدە و گۆڕەپانی فریشتەکان. بە جوڵەیەکی نەویستراو بەهۆی خوێندنەوەی ناوی دوایین فلیمەوە سەری بۆ لای تەلەفیۆنەکە وەرچەرخاند، چرای پەیاموەرگرەکەی ڕۆشن کرد. ماوەیەک چاوەڕێ بوو، پاشان بە پەلە بەرەو تەلەفۆنەکە ڕۆیشت و دەستی نا بە دوگمەکەدا، یەکەمین دەنگ هی ژنێک بوو کە دەیگوت، خۆمم. نازانم چ شتێکت بەسەر هاتووە. هەفتەیەک زیاترە زەنگت بۆ لێ نەداوم. ئەگەر دەتەوێت لێک جیا ببینەوە، باشتر وایە ڕاستەوخۆ پێم بڵێیت. پێم وانییە ئەم بێ ئاگاییە بەهۆی گفتوگۆی ئەو ڕۆژەوە بێ، خۆت دەیزانی کە زۆرم خۆش دەوێی. ماڵ ئاوا. دەنگی دووهەم تایبەت بوو بە هەمان ژن. تکایە زەنگم بۆ لێ بدە. دەنگی سێیەم هی مامۆستای بیرکاری بوو. سڵاو. پێم وابێ ئەمڕۆ بەیانی تۆم ئازار دا. زۆر تووڕە دەهاتیتە بەر چاو. لە ڕاستیدا نازانم چیم کردووە یا چ قسەیەکم کردووە کە بۆتە هۆی بێزاریت. پێم وابێت ئەگەر پێکەوە قسە بکەین باشتر بێ. چونکە دەتوانین ئەو شتانەی خراپ تێیان گەیشتوویت وەلایان بنێین، ئەگەر پێویست بکات داوای لێبوردنت لێ دەکەم. تکا دەکەم ئەم پەیوەندییە وەک پێشەکییەک دابنێ بۆ لێبوردن. لەوانەیە باش بزانیت کە من هاوڕێی تۆم. ماڵئاوا. تەتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ دەموچاوی لێک نا. ئەوەی لە قوتابخانە ڕوویدابوو هاتەوە بیری. مامۆستای بیرکاری دەستی لەسەر شانی دانابوو. لەپڕ هەستی بە نیگەرانی کردبوو. درێژەی ڕووداوەکەی نەدەهاتەوە بیر. شریتەکەی گەڕاندەوە سەرەتا و دیسانەوە گوێی دایە دوو دەنگی یەکەم، پێکەنینێک پێکەنی کە لە خەو دەچوو. هەستا و بەرەو ڤیدۆکە ڕۆیشت. فلیمی یاسای نەفرەتی خستە ناو. دەیویست ناوی هەموو ئەکتەرە سەرەکی و لاوەکییەکانی فلیمەکە یاداشت بکا و لە کۆتاییدا پێکەوە بەراوردیان بکا تاکوو ناوە دووپاتەکان بدۆزێتەوە. بۆیە سەر لە نوێ فلیمەکەی دوێنێ شەوی خستە ناو ڤیدۆکەوە، لەسەر ناوی ئەکتەرەکان دەستی نا بە دوگمەی داگرتندا و ناوەکانی یاداشت کرد. هەڵبەتە تەنیا ناوی ئەکتەرە پیاوەکان، بێگومان ئەمە یەکەمجار بوو کە کەسێک بەدوای ناوی ئەکتەرە ژنەکاندا نەدەگەڕا. بە پێچەوانەی چاوەڕوانییەکانی ئەو ئەکتەرەی ڕۆڵی بەرپرسی پرسگەی هۆتێلی لە فلیمەکەی پێشوودا هەبوو، لە یاسای نەفرەتیدا ڕۆڵی سندوقداری بانکێکی هەبوو. لەبەر دەم دزێکدا کە چەکەکەی ئاڕاستەی ئەو کردبوو، هەڕەشەی لێدەکرد، دەلەرزی و پارەکانی دەخستە ناو کیسەکەیەوە. دزەکە لەم بەری سووچەکەوە، بە زارا خوارکراوەکەی هاواری دەکرد، یا تۆ کیسەکەم پڕ دەکەی لە پارە، یا من لەشی تۆ پڕ دەکەم لە قوڕقوشم. سندوقدار دوو جاری تر لە فلیمەکەدا دەرکەوت، جارێکیان بۆ وەڵامدانەوەی پرسیارەکانی پۆلیس و جاری دووهەمیش کاتێک سەرۆکی بانک بڕیاری دا لە ئیشی سندوقداری دەری بکا، چونکە لە ڕۆژی ڕووداوەکە بەدواوە بە چاوی دز لە هەموو کڕیارەکانی دەڕوانی. سندوقدارەکە هەمان ئەو سمێڵ باریک و جوانەی بەرپرسی پرسگەی هۆتێلەکە بوو. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بە بینینی ئەو ئیتر نەشێوا، گیانی وەلەرزین نەکەوت، نەترسا و ئارەق بە دەمو چاویدا نەهاتە خوارەوە. هەندێک جار دیمەنەکانی ڕادەگرت و بە مەراقەوە لە پیاوەکەی دەڕوانی. دیسانەوە درێژەی فلیمەکەی چاو لێ دەکرد. لە لیستی ناوی ئەکتەرەکانی ئەم فلیمەدا دوو ناو بەرچاو دەکەوتن کە لە لیستی فلیمەکەی پێشووشدا هەبوون. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە پاڵ هەردوو ناوەکەدا نیشانەی زائیدی دانا. هێشتا تاکوو نانی ئێوارە ماوەیەکی زۆر مابوو. لەگەڵ ئەمەشدا هەستی بە برسێتی نەدەکرد. بۆیە سێیەمین فیلم، واتە فیلمی گەشتیاری بێ بلیتی هەڵگر تاکوو چاوی لێ بکا. تەلەفۆنەکەی زەنگی لێدا. لەوانەیە مامۆستای بیرکاری بێ. لەوانەشە ئەو ژنە بێ کە دووجاری دیکە زەنگی لێدابوو. لەوانەشە دایکی بێ کە لە ڕێگەیەکی دوورەوە زەنگی لێدەدا تاکوو لە منداڵە ئازیزەکەی بپرسێ. دوای چەندین جار زەنگ لێدان، دەزگای تەلەفۆنەکە کەوتە سەر پەیام وەرگرتن و پەیامەکەی تۆمار کرد. دەیتوانی چاوەڕێ بکا و لە دەرفەتێکی گونجاودا گوێی لێ بگرێت. بۆ نموونە دایکێک کە دەپرسێت، چۆنی، باشی کوڕەکەم؟ یاخود ئەو هاوڕێیەی بە پێداگرییەوە دەڵێت، پێم وا نییە قسەیەکی خراپم کردبێ. یان ئەو خۆشەویستەی ناهومێدانە هاوار دەکا، تۆ نابێت بەم جۆرە هەڵسوکەوتم لەگەڵدا بکەیت. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ هیچ هۆگرییەکی بۆ بیستنی پەیامەکان نەبوو، چونکا لە پڕێکدا هەستی کرد برسیەتی. ڕۆیشتە موبەق تا سەنجویچێک هەڵگرێت و شووشەیەکی تر بیرە هەڵپچڕێ، لە سەر کورسیەکە دانیشت و لە کاتێکدا بیری جۆراوجۆر هروژمیان بۆ مێشکی دەهێنا، بە ناچاری دەستی بە نان خواردن کرد. بەڵام نە سەندویچەکە بەتام بوو نە بیرەکە. بە چپەوە گوتی، پێم وابێ سەبارەت بەو شتەی ڕوودەدا هیچ نیشانەیەکی بەختەوەری بەدی ناکرێ. ویژدانی وەڵامی دایەوە، ڕاستە تۆ نەبوویتە هۆی دەرکەوتنی ئەم کێشانە، بەڵام زۆربەی ئەو کێشانەی ڕووبەڕوویان دەبینەوە بێ بەشداری ڕاستەوخۆی ئێمە ئەوەندە گەورە دەبن کە ناتوانین نکوڵی لەوە بکەین کە یارمەتی گەورەبوونی بارودۆخەکەت داوە. بەڵێ، بەڵام تەنیا هۆکار مەراقە نەک شتێکی تر. پێم وابێ لەم بارەوە بە ڕادەی پێویست پێکەوە قسەمان کردووە. لەگەڵ بۆچوونەکانتاندام، بەڵام هاوڕا بوون هەمیشە بە مانای پەسەندکردنی هۆکارە لۆژیک و نالۆژیکیەکان نییە و هەندێک جار وەکو سەیوان سوودی لێ وەردەگیرێت بۆ داپۆشینی. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ چاوی لە سەعاتەکەی کرد. دەیویست کاتی نمایشی فلیمەکەی تر حساب بکا. شەونخونی شەوی ڕابردوو لەگەڵ کاریگەری کحولی بیرەکە چاوەکانی دەسووتاندەوە و پێڵوەکانی قورس کردبوو. دەتگوت قوڕقوشمی ڕژاندۆتە سەر پێڵوەکانی. لەوانەیە گفتوگۆ لەگەڵ ویژدانیشی هەر دەرئەنجامی هەمان حاڵەت بووبێ، بە خۆی گوت، ئەگەر ئێستا بکەومە ناو پێخەفەوە، دوو یا سێ سەعاتی تر هەڵدەستم و هەلومەرجێکی خراپتر بەسەرمدا زاڵ دەبێ. بڕیاری دا بەشێک لە فلیمی، مەرگ لە بەرەبەیاندا دێت، بیبینێ و بزانێ ئەو ئەکتەرە لەم فلیمەدا ڕۆڵێکی نییە؟ دوایین فلیمی چاو لێ بکا، دەقی ناوەکان پێکەوە بەراورد بکا و بە خەیاڵی ئاسوودەوە بچێتە ناو پێخەفەوە. ئەم کارەشی کرد، بەڵام پێشبینیەکەی هەڵە بوو. ئەکتەرەکە لەم فلیمە نوێیەدا ڕۆڵی پەرستارێکی هەبوو، ئەمجارە سمێڵە پڕەکانیشی نەدەبینرا. مووی لەشی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ڕاست بۆوە، هەموو فلیمەکەی تەماشا کرد، لە سەرەتاوە تا کۆتایی، نیشانەی کۆی بچووکی لە کن ئەو ناوانە دانا کە دووپات دەبوونەوە. لە جێگەکەی هەستا، دوو لاپەڕە لە کتێبی مێژووی سمیتەکانی خوێندەوە، چراکانی خامۆش کرد و چاوەکانی بە خەودا چوو. ئەو دوایین بۆچوونانەی ختووکەی مێشکی دەدا تایبەت بوون بە مامۆستای بیرکاری. لە ڕاستیدا خۆیشی باش دەیزانی هۆکاری ئەم هەڵسوکەوتە کتوپڕەی سادەی لەگەڵ مامۆستای بیرکاریدا چی بوو. بۆچی لە ساڵۆنەکەدا بەم جۆرە لێی جیابۆوە؟ دوایین چرکە بەر لەوەی خەوێکی قووڵ بیباتەوە، هەندێک ورتەورتی لێوە هات، لەوانەیە لەگەڵ خۆی قسەی کردبێ، یاخود لەگەڵ هاوکارەکەی. هەندێک شت لەم دونیایە ڕوودەدا کە هەرگیز ناتوانین بە سوود وەرگرتن لە وشەکان شیان بکەینەوە. ژمارەی تەلەفۆنی مامۆستای بیرکاری لەبەر نەبوو، لە دەفتەری تەلەفۆنەکەیدا لە ژمارەکە دەگەڕا. هەروەها وێدەچوو کە مەبەستی نەبێ تەلەفون بۆ ماریا بکات. دەتگوت دەیەوێ خۆی بێ موبالات نیشان بدا. هاوسەری مامۆستای بیرکاری تەلەفونەکەی هەڵگرت و هەوڵی دا تووڕەیی خۆی لەو کەسەی کە لەم کاتەدا تەلەفون دەکا بشارێتەوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ داوای لێبووردنی کرد، خۆی ناساند و پرسی ئایا دەتوانێ لەگەڵ مامۆستای بیرکاریدا قسە بکا؟ وا دەچم بانگی دەکەم، تکایە لەسەر خەت بە. ساتێک دواتر مامۆستای بیرکاری سڵاوی کرد و تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ وەڵامی دایەوە، دیسان داوای لێبوردنی کرد کە لەم کاتەدا بێزاری کردووە. هەر ئێستا پەیامەکەتم 20، هەڵبەتە دەمزانی بەیانی لە قوتابخانە چاوم پێ دەکەوێ، بەڵام چونکە قسەکە خراپ تێگەیشتن بوو، پێم باشتر بوو تا زووە تەلەفۆنت بۆ بکەم و پێت بڵێم. مامۆستای بیرکاری گوتی، بەڵام من هەستم بە هیچ جۆرە خراپ تێگەیشتنێک ناکەم و ویژدانم وەکو منداڵێکی ساوا ئاسوودەیە. دەزانم دەزانم تاوانباری سەرەکی خۆمم. هۆکاری ئەم خەمۆکیە نەفرەتیە بەردەوام تووشی خەیاڵ پڵاو دەبم و شت دێنمە بەرچاوم. مامۆستای بیرکاری پرسی، وەکو چی؟ تەرتۆلیانۆ وەڵامی دایەوە، بە وردی نازانم. بەڵام بۆ نموونە هەندێک جار وا دێ بە خەیاڵمدا کە خەڵک بەو جۆرەی پێویستە هەڵسوکەوتم لەگەڵ ناکەن. هەندێک جاریش لە بیرم دەچێ کێم یان بزانم کێم. بەڵام نازانم چیم. نازانم دەڵێم چی و چ دەکەم. لە قسەکانم تێدەگەیت؟ بەڵێ بەڵێ، تا ڕادەیەک تێدەگەم. هەڵسوکەوتی نەشیاوی منیش لەبەر ئەم هۆکارە بوو. نازانم دەبێ ناوی بنێم چی؟ پەرچەکردار؟ بەڵێ، جۆرێکە لە پەرچەکردار، ئەویش لە چرکەساتێکی تایبەتدا. ئەشێ کاتێ دەستت لەسەر شانم داناوە بە شێوازێکی باوکانە قسەت لەگەڵ کردم. بەلامەوە ناخۆش بووبێ. وەبیرت دێ لە ساڵۆنەکە بووین دەمانویست بچینە پۆلەکانمان، تۆ دەستت لەسەر شانم دانا. هەڵبەتە بە مەبەستی خۆشەویستی و هاوڕێیەتی، بەڵام نازانم بۆچی ئەو ساتە پێم خۆش نەبوو. ئا بەڵێ وەبیرم دێ تێگەیشتم. بێگومان وەبیرت دێ ئەگەر ئەو ساتە موەلیدەیەکی کارەبا لە سکم دابایە ئەوا کارەبا دەیگرتی. دەمەوێ ڕادەی کاریگەری ئەو هەڵسوکەوت و پاشان پەرچەکردارەی خۆمت بۆ باس بکەم. بەهەرحاڵ هاوڕێی خۆشەویست دیسان داوای لێبوردن لێ دەکەم و هیوادارم لێم ببوری. کوڕی چاک، دیارە کە بوراوی. بە بڕوای من هەرگیز گرنگ نەبوو. لەوانەیە گێچێکمان کردبێ بە گایەک. چونکا نەبۆتە مایەی ئازارت خۆشحاڵم. سوپاست دەکەم هاوڕێی خۆشەویست. تەرتۆلیانۆ گوتی. سوپاسگوزارم. ئاگات لە خۆت بێت. بە نیازی دیدار. بەڵێ. بەڵێنیش دەدەم چیتر هەڵسوکەوتی باوکانەم لەگەڵ تۆدا نەبێ. بەڵام ئەم ڕەفتارە لەگەڵ تەمەنی تۆدا هیچ دژایەتییەکی نییە. بەڵێ. ئەمەش جۆرێکە قسەی لۆژیکیانەیە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ تەلەفۆنەکەی دانا، هەستی بە ڕەسامەندی و ئاسوودەیی دەکرد، چاوێکی لە سەعاتەکەی کرد. ماریا لەگەڵ دایکی دەژیا، هەموو ڕۆژێ بەیانیان پێکەوە لە ماڵ دەهاتنە دەر، یەکێکیان دەچووە سەر ئیش و ئەوی تریان بەرەو کڵێسا دەڕۆیشت، تاکوو مەڕاسیمی ئایینی بەجێ بێنێ و پاشان پێداویستییەکانی ڕۆژانەی ناو ماڵی دەکڕی. دایکی ماریا لەو ساتەوەی بێوەژن کەوتبوو ڕووی لە کڵێسا کردبوو. چەندین ساڵ لە پیاوێک دەگەڕا تا لەم پۆشۆکاویە ڕزگاری بکا. تەرتۆلیانۆ هێشتا نەیدەزانی کە دەبێ پەیامی خۆی چۆن بە گوێی ماریا ڕابگەیەنێ. دەیویست تا ئەو جێی دەرفەت هەیە سروشتی و سادە و دۆستانە بێت. دوای ماوەیەک بیرکردنەوە بەم ئەنجامە گەیشت کە شێوازی هەرە باشن نووسینی پەیامەکە لەسەر کوتە کاغەزێک و پاشان بە تەلەفۆن بۆی بخوێنێتەوە، چەند جار کاغەزەکەی ڕەشکردەوە، پاشان دڕاندی تاکوو دواجار نووسینی دڵخوازی خۆی دۆزیەوە و خوێندیەوە. ماریا پاس، پەیامەکەتم وەرگرت. پێویستە هەڵسوکەوتێکی ئاوێتە بە ئارامیمان هەبێت و بڕیاری لۆژیکانە و دروست بدەین. تەنیا شتێک هەمیشە لە مرۆڤی زیندوودا دەمێنێتەوە خودی ژیانە و سەرجەم کێشەکانی تر کاتی و لاوازن. لە ژیانی تایبەتی خۆماندا ئەم ڕستەیەم بۆ دەرکەوتووە، دڵنیابە ئێمە هاوڕێی یەکترین و هاوڕێی یەکتریش دەمێنینەوە. ئێستا پێویستە پێکەوە گفتوگۆیەکی تێروتەسەل بکەین و ئینجا بۆت دەرکەوێ چۆن هەموو مەسەلەکان بە سادەیی چارەسەر دەبن. هەر لەم ڕۆژانەدا تەلەفۆنت بۆ دەکەم. ساتێک بێدەنگ ما. ڕستەی دوایی لە دەفتەرەکەیدا نەنووسیبوو. ماڵئاوایی کرد و تەلەفۆنەکەی دانا. پاشان بەو ڕستانە چۆوە کە پێی وابوو گونجاو نین، بۆ نموونە ئەو ڕستەی دەڵێت ئێمە دۆستی یەکترین و هەر دۆستی یەکتریش دەبین. پێی وابوو لەم جۆرە پەیامانەدا نووسینی ڕستەی بەم جۆرە زۆر گونجاو نییە. دوای چەند ساتێک بە خۆی گوت، بە هەر حاڵ هەوڵی خۆم دا، ئیتر کارێکم لە دەست نایە. بەم جۆرە کۆتایی بەو کێشە بێزارکەرەش هێنا. سواری ئۆتۆمبێلەکەی بوو بەرەو فرۆشگا ڕۆیشت، ئەو کارگێڕەی هەردوو جاری ڕابردوو پێشوازی لێکرد لەگەڵ تەرتۆلیانۆ قسەی کردبوو. لەگەڵ کڕیارێکی تردا مامەڵەی دەکرد. لە دوورەوە بە نیشانەی ئاشنایی دەستی بەرز کردەوە و مامۆستای مێژووش ددانەکانی نیشان دا کە مانای پێکەنینی دەدا. کچێکی گەنجیش کە کاری فرۆشیاری لە تۆمارگاکەدا هەبوو، هاتە لای تەرتۆلیانۆ و سڵاوی لێ کرد. لەو کاتەشدا فرۆشیاری یەکەم بە کۆتایی هێنانی مامەڵەکەی لەگەڵ کڕیارەکەیدا هاتە لایان، چونکە ئەو وەک کڕیارێکی تایبەتی حسێبی بۆ دەکرا. ڕۆژ باش بەڕێز، خۆشحاڵم کە دیسان چاوم پێتان دەکەوێ. بەخێر هاتن بۆ ماڵی خۆتان. فرۆشیار نەیدەزانی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ هاتووە تاوەکو چەندین فلیمی تر تا کۆتایی هەفتە بۆ توێژینەوە وەربگرێ. فلیمی گەشتیارانی بێ بلیتی دانا و بزەیەکی هاتێ و گوتی، ئەمەیان سەرنجڕاکێش نەبوو. ئەی ئەوانی تر بەڕێز؟ مەرگ لە سپێدەدا دێت و یاسای نەفرەتی دیسان هەڵدەگرمەوە، سێ فلیمەکەی ترم. هێشتا نەبینیوە. فرۆشیار گوتی، ئەگەر هەڵەم نەکردبێ گۆڕەپانی فریشتەکان، دیسانیش دەنگی ئەمبوڵاس دەبیسرێ و دیسانەوە تەلەفۆنم بۆ بکە، هەموو ئەو ناوانەن بە چاوخشاندنێک بە لیستی ناوەکانی بەرامبەری وتت. ڕاست وایە، دەتانەوێ بڵێن گەشتیارانی بێ بلیت وەردەگرن و مەرگ لە سپێدەدا دێت و یاسای نەفرەتی دەکڕن؟ وایە. زۆر چاکە، بەم پێودانگە ئەو پارەی پێویستە بیدەن دەکاتە؟ تەرتۆلیانۆ ڕێگەی نەدا درێژە بە قسەکانی بدا و گوتی، ئا، پێم وایە ئەو شریتە ڤیدیۆیانەت بۆ من لەوێ داناوە. وایە. شێوازی قسەکردنەکەی ڕێک ڕەنگدانەوەی ڕەفتاری تەرتۆلیانۆ بوو. چەند دانە؟ فرۆشیار گوتی، 36 شریت. ماوەیەکی زۆری دەوێ بۆ بینینیان. بەڵێ وایە. ئەگەر بۆ بینینی هەر فلیمێک سەعات و نیوێک تەرخان بکەین، بزانین چەند دەبێت؟ خۆتان سەغڵەت مەکەن، هەر ئێستا پێت دەڵێم، دەبێتە 54 سەعات. فرۆشیار پرسی، ئای چۆن وا خێرا حسابتان کرد؟ تەرتۆلیانۆ وەڵامی دایەوە، ئەمن زۆر بە دەگمەن و تەنها لە کاتی چارەسەرکردنی کێشە ئاڵۆزەکاندا حاسیبە بەکاردێنم. زۆر سانایە. 36 نیو سەعات دەبێتە 18 سەعات، 36 ی دەخەینە سەر 18 دەبێتە 54. ئێوە مامۆستای بیرکارین؟ نا، هی مێژووم. فرۆشیار گوتی، کەواتە لە ژماردندا زۆر باشن. ڕاستە بەڵام لە هەمان کاتدا هیچ ئۆگرییەکم بە ژمارەوە نییە. فرۆشیار جەسارەتی بە خۆی دا و دیسان هەمان کۆ و بەشکردنی لە سەر کوتە کاغەزێک لە سەر مێزەکە ئەنجام دا. ئەوەی ڕاست بێ دەیویست لە لای ئەو کڕیارە تایبەتە حساب بە کار نەهێنێ، پێی وابوو ژمارەیەکی سەرنجڕاکێشە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ پارەی داواکراوی پێشکەش کرد و ئینجا گوتی، تکایە لە دوو تا سێ نایلۆنیان بخە. من دەچم ئۆتۆمبێلەکەم دێنم ناتوانم ئەم هەموو فلیمە هەتا ئەوێ بەدەست هەڵبگرم. 15 دەقەی تر فرۆشیار دەرگای ئۆتۆمبێلەکەی پێوەدا. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ماڵئاوایی کرد و بەخۆی گوت، درۆیە کە دەڵێن هەموو وێناکردنەکان هەمیشە ڕاستن، من هەر لە یەکەم چاوپێکەوتندا چارەیم نەویست. تەرتۆلیانۆ بۆچوونێکی تری هەبوو، دوو ڕۆژ 48 سەعاتە، لە ڕوانگەی بیرکارییەوە ئەم ماوەیە بۆ بینینی هەموو ئەم فلیمانە بەس نییە، تەنانەت ئەگەر دوو شەویش نەخەوم، بەڵام ئەگەر لەم شەوەوە دەست پێ بکەم دەتوانم ڕۆژی شەممە و یەکشەممەش هەر بۆ ئەمە تەرخان بکەم، ئەگەری ئەوە هەیە هەموو فلیمەکان لە سەرەتاوە تا کۆتایی ببینم، چونکە لەوانەیە ئەو کەسە هەتا ناوەڕاستی فلیمەکان لە هیچ دیمەنێکدا بەرچاو نەکەوێ، بۆیە هەتا دووشەممە کارەکەم کۆتایی دێ. دواجار وەک منداڵێک کە سەبارەت بەو ڕووداوانەی هێشتا ڕوویان نەداوە قسە بکا، درێژەی پێدا، باشە، ئەی پاشان چ بکەم؟ واتا پێش ئەوەی دەرکەوت ئەم پیاوە لە 15 یان 20 فلیمی تردا ڕۆڵی هەیە. هەتا ئێرە دەزانم کە ڕۆڵی بەرپرسی پرسگەی هۆتێل، سندووقداری بانک و پەرستاری هەبووە، بەڵام دوای ئەوانە دەبێت چ بکەم؟ وەڵامەکەی لەسەر زاری بوو، بەڵام هەتا لە زاری هاتە دەر نزیکەی دەقەیەکی خایاند. دەی دیارە لەگەڵی ئاشنا دەبم. کەسێک بەڕێکەوت یا بە ئەنقەست بە بەڕێوەبەری قوتابخانەی ڕاگەیاندبوو کە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ نەک هەر بە کاغەزی تاقیکردنەوەی قوتابیەکانیدا ناچێتەوە، بەڵکو تەنها لە نووسینگەی قوتابخانە دادەنیشێ ڕۆژنامە دەخوێنێتەوە تا کاتی نانی نیوەڕۆ بێهودە کاتی خۆی بەفیڕۆ دەدا. تەرتۆلیانۆ وەسڵی وەرگرتنی فلیمەکانی پێبوو. لە ستوونی فلیم و سینەمای ڕۆژنامەکاندا خەریکی بەراورد و لێگەڕان بوو، دەیویست لەگەڵ دوو ڕۆژنامەی تریشدا ئەم کارە ئەنجام بدا. وێڕای ئەوەی ئۆگرییەکی ئەوتۆی بە هونەری حەوتەم و ئەوەی لەسەر شانۆ نمایش دەکرێ ڕوودەدا نەبوو، لەم بارەیەوە بە تەواوەتی ئاگاداری نەدەزانی و دەبەنگی خۆی بوو. بەڵام دەیزانی هەستی دەکرد یان پێی گوترابوو کە ئەو فلیمە تازانەی لەسەر پەڕەی سینەما نمایش دەکرێن یەکسەر لەسەر شریتی ڤیدیۆ تۆمار و پەخش ناکرێن. هەڵبەتە بۆ تێگەشتنی ئەم بابەتە پێویست نەبوو هۆش و تێگەشتنێکی لە ڕادەبەدەری هەبێ، چونکە دیاردەیەکی سادە و شیاوی تێگەیشتن بوو، پەیوەندی بە کاروباری ئابووری و بازاڕی فرۆشتنی فلیم و کڕین و بەکرێدانی شریتە ڤیدیۆیەکانەوە هەبوو. قەڵەمی لەدەست دابوو، لە ڕۆژنامەکاندا لە ناوی فلیمەکان دەگەڕا، هەر فلیمێک کە لەگەڵ ناوی 36 فلیمەکەی خۆی ڕێکەوتبا، یاداشتی دەکرد و لە کن ناوی فلیمەکان نیشانەی زائیدی دادەنا. ئەگەر کەسێک لە تەرتۆلیانۆی پرسیبا لەبەر چ هۆکارێک ئەم کارە ئەنجام دەدا و ئایا مەبەستی ئەوەیە بچێتە سینەما و ئەو فلیمانە ببینێ کە شریتەکەیانی لەبەردەستدایە، بێگومان تووشی سەرسوڕمان دەهات، لەوانەشە بە دانە پاڵی کردارێکی وا بێمانا بەو تووڕە ببوایە، لەگەڵ ئەمەش نەیدەتوانی وەڵامێکی گونجاوی بداتەوە. بەم کارەی مەراقی گوێگری دەوروژاند، بۆ نمونە تەنها دوو قسەی دەکرد، لەوانەیە بڕۆم. ژیان بە جۆرێک دەچێتە پێش کە تەنانەت ئەو دەرگایانەی قایم و پتەو دێنە بەرچاو بە کەڵک وەرگرتن لە هێمنی و ڕێکخستنی دەکرێنەوە. بە تەرتۆلیانۆیان ڕاگەیاند کە بەڕێوەبەری قوتابخانە دەیەوێ لە شوێنەکەی خۆی چاوی پێ بکەوێ. لە جێگەکەی هەستا، ڕۆژنامەکەی پێچایەوە، ناوی فلیمەکانی لە جانتاکەی خست و بەرەو ساڵۆنەکە کە چەند پۆلێکی تێدا بوو کەوتە ڕێ. نووسینگەی بەڕێوەبەری قوتابخانە لە نهۆمی سەرەوە بوو. لە سەرەوەی پلیکانەکان پەنجەرەیەکی بچووکی بەدی دەکرا کە هاوینان و زستانان تیشکی خۆر بە ئەستەم دەهاتە ژوورەوە. لەوێ چووە ساڵۆنێکی تر و کاتێک گەیشتە دووەمین دەرگا ڕاوەستا لە دەرگاکەی دا تا ئەو کاتەی دەنگێکی بەرگوێ نەکەوت دەرگاکەی نەکردەوە. فەرموو؟ سڵاوی کرد، دەستی بەڕێوەبەرەکەی گرت کە بۆی درێژ کردبوو، بە توندی گوشی. بە ئاماژەی بەڕێوەبەری قوتابخانە لەسەر کورسیەکە دانیشت. لەو ساتەی هاتبووە نووسینگە، هەستی دەکرد ئەو ژوورەی لە شوێنێکی تریش بینیوە، ڕێک وەک ئەو خەونانەی کە مرۆڤ دەیانبینێ، بەڵام دوای بێداری لە یادی دەچنەوە. دیوەکە ڕاخرابوو، پەردەی ئەستوور بە پەنجەرەکەوە هەڵواسرابوون، مێزی گەورە و کۆن و قەنەفەی چەرموو ڕەشی ژوورەکەیان ڕازاندبۆوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ئەو قەنەفە و پەردە و مۆکێت و مێزەی باش دەناسی، لانیکەم پێی وابوو کە بەلایەوە ئاشنایە، لەوانەشە لە ڕۆمانێکدا وەسفێکی بەمجۆرە لە ژوورێکی خوێندبێتەوە. لەوانەشە سەرجەم ئەمانە خەیاڵ پڵاو بن و هیچی تر. مامۆستای مێژوو نوقمی بیرکردنەوەکانی بووبوو، هەر لەبەر ئەمەش یەکەمین ڕستەکانی بەڕێوەبەری قوتابخانەکەی نەبیست. لە ڕاستیدا بەڕێوەبەری شتێکی گرنگی نەگوتبوو، تەنها گوتبووی، ڕۆژ باش، چۆنن؟ داوام لێکردن بێنە ئێرە تاکوو. لەوە بەدوا تەرتۆلیانۆ بە باشی بیستی و گەڕایەوە بۆ زەمەنی ئێستا. چاوەکانی تیشکیان دا و زەینی ڕۆشن بۆوە. بەڕێوەبەر وەک بڵێی لە ئاڵۆزییەکانی مامۆستای مێژوو گەیشتبێ، قسەکانی دووپات کردەوە و گوتی، داوام لێ کردن بێنە ئێرە سەبارەت بەو شتەی ڕۆژی ڕابردوو لە قسەکاندا سەبارەت بە شێوازی فێرکردن دەرتانبڕی، پێکەوە قسە بکەین. تەرتۆلیانۆ پرسی، بۆ لە قسەکانی دوێنێمدا چیم گوت؟ بیرتان نایە؟ نازانم، شەوی پێشتر نەمتوانیبوو بخەوم، هەندێک هەستم بە گێژبوون دەکرد. بەڕێوەبەر پرسی، نەخۆشن؟ تەرتۆلیانۆ وەڵامی دا، نەخۆش نا، تەنها نیگەرانم و بەس. نیگەران مەبە، گرنگ نییە ئەو قسانەی دوێنێ کردت، لێرەدا وشە بە وشە یاداشت کراوە. بە گوێرەی قسەکانی خۆتان، ئایا پێویستە مێژوو لە ڕابردوو بۆ ئێستا بیڵێینەوە یان لە ئێستاوە بۆ ڕابردوو؟ مامۆستای مێژوو گوتی، باشە، بەڵێ، بەڵام ئەمە یەکەمی جار نییە کە وەها ڕستەیەکی وەهام بەکار هێنابێ. بەڕێوەبەر گوتی، بەڵێ وایە، ئەوەندەت بە هاوکارەکانت دووپات کردۆتەوە ئاسایی بۆتەوە کە دەیبیستن، تەنیا پێدەکەنن. لە ڕاستیدا هاوکارەکانم زۆر حەزیان بە گاڵتەیە و بە هەموو شتێک پێدەکەنن، تەنانەت ئەگەر پێکەنینیشی نەوێ. ئەی سەبارەت بە خۆتان چی؟ من؟ چ شتێک سەبارەت بە خۆم؟ تەرتۆلیانۆ گوتی، دەربارەی ئەوەی کە ئایا ئێوەش بە بیستنی ڕستەکانی سەرەتای ئەو پێدەکەنن یان لە کاتی بیستنی دووهەمین وشەکان ئایا بابەتەکە بە هەند وەردەگرن؟ بەڕێوەبەرەکە وەڵامی دایەوە، ئێوە بە باشی دەمناسن. لەگەڵ ڕۆحی من ئاشنایەتی تەواوتان هەیە، هەروەکو دەزانن من هەروا بە ئاسانی و هەروا بە بابەتێک پێناکەنم، بە تایبەت لەم کاتانەدا، ئێوە باشترین مامۆستای منن، قوتابیەکان ڕێزت لێدەگرن، سوپاسگوزاری تۆن، چونکە شتیان فێردەکەیت، ئەم هەڵسوکەوتانە لە حاڵی حازردا سەرسوڕهێنەر و جۆرێک موعجیزەیە. تەرتۆلیانۆ گوتی، کەواتە هۆکاری بانگکردنی من چییە؟ بەڕێوەبەرەکە وتی، تەنها بۆ ئەوەی داواتان لێ بکەم ئیتر جارێکی تر ئەم ڕستەیە لە شوێنێکی تر دووپات مەکەنەوە. بەڵێ، لەمەودوا لە کۆبوونەوەکاندا باس لە شتی تر بکە. زۆر باشە، لەمەودوا لە کۆبوونەوەکاندا زارم دەبەستم و بێدەنگ دادەنیشم. ئەگەر کەسێک پێی وایە قسەیەکی هەیە بۆ گوتن، بەڵام ئەوانی تر پێیان خۆش نییە بیبیستن، باشتر وایە شتێک نەڵێ. بەڕێوەبەر کوتی، بیروبۆچوونەکانی ئێوە بەردەوام بۆ من سەرنجڕاکێش بووە. سوپاستان دەکەم بەڕێز، بەڵام تکا دەکەم ئەم بۆچوونەی خۆتان لای من دەرنەبڕن، نەکا بە هاوکارەکانم بڵێن یا بیگەیەننە گوێی کارمەندە بەڕێزەکانی وەزارەت. ئەم بیرۆکەیە لە ڕاستیدا هی من نییە، هەتا ئێستا هیچ شتێکم لە خۆمەوە نەگوتووە. کەسانی ژیرتر و کارامەتر لە من بابەتێکی بەم جۆرەیان هێناوەتە گۆڕێ و چەندین ساڵ باس و گفتوگۆیان لەسەر کردووە. ئەوان پێیان وایە قسەکردن دەربارەی ڕابردوو ئاسانترە لە قسەکردن دەربارەی زەمەنی ئێستا. هەموو شتێک دەربارەی ڕابردوو نووسراوە، تەنیا دەبێت دووپات بکرێتەوە، قسەی لەسەر بکرێ. ئەو شتانەی بە قوتابییەکان بڵێ کە لە کاغەزی تاقیکردنەوەکاندا بینووسن. یان بە سەر زارەکی باسی لێوە بکەن، لە کاتێکدا زەمەنی ئێستا بەردەوام لە گۆڕان و وەرچەرخاندایە و باسکردنی وەک چەمکی مێژوو دەکەوێتە ناو ڕابردووەوە. مومکین نییە جگە لەمە هەوڵی بەردەوام و سات بە سات بۆ تێگەیشتن لە زنجیرەی ئەو ڕووداوانەی دەمانگەیەننە زەمەنی ئێستا و قسەکردن لەمبارەیەوە لە هەموو ڕۆژەکانی ساڵدا پێویستی بە موتاڵە، کاری زۆر و دۆزینەوەی هەندێک دەرفەت بۆ سوودوەرگرتنی بەردەوام هەیە و مرۆڤ لەم کاتانەدا پێویستە هەمیشە ئامادە بێت و شکست نەخوا. ئەوەی دەیڵێن بەڕاستی شیاوی ستایشە، گومانم نییە تەنانەت خودی وەزیری بەڕێزیش بە بیستنی قسەکانتان بەم ڕەوانی و جوانییە ڕازی دەبێ و دەبێتە مایەی ستایشی ئێوە. بەڵام من گومانم لەوە هەیە هەر ئەم وەزیرانە خۆیان هەوڵ دەدەن بە جۆرێک قەناعەتمان پێ بکەن بۆ ئەوەی پەیڕەویان لێ بکەین. باشە من پاشەکشێ دەکەم. سوپاست دەکەم. بەڕێوەبەر گوتی، کەواتە باشتر وایە واز لە خەیاڵپڵاوی بێنیت. تەرتۆلیانۆ نەیهێشت بەڕێوەبەر قسەکانی تەواو بکا. یەکێک باسی ئەوەی کرد کە سەرجەم ئەو ڕاستیانەی ئێمە پێمان وایە گەورەن، لە بنەمادا بێ واتا و تووڕەهاتن و پێویستە سەرلەنوێ پێناسە بکرێنەوە. کێ ئەم قسەی کردووە؟ کەسێکی ئەڵمانی بە ناوی شێگڵ. گومانم نییە بەر لەویش هەندێک کەس ئەو بۆچوونەیان دەربڕیوە. ئەم وتانە مرۆڤ ڕاکێشی بیرکردنەوە دەکەن. بەڵام ئەو شتەی لە هەموویان زیاتر دەبێتە مایەی سەرسوڕمان دەربڕینی ئەم ڕستەیەیە کە دەڵێت ئەو ڕاستیانەی بەلامانەوە گەورەن بێ واتا و پووچن. سەرجەم وتەکانی تریان پەیوەندی بەمنەوە نییە. من تەنها مامۆستایەکی مێژووی دواناوەندیم. ئاخ هاوڕێ ئازیز، پێم خۆش بوو زیاتر لەمبارەیەوە قسە بکەین، بەڵام دەرفەتێکی کەمت هەیە. ئیتر دەبێت سەرنج بدەیتە هاوکارەکانیشت، بێگومان پێویستە ئەوانیش ڕوونکردنەوە بدەن. بەڕێوەبەر گوتی، بەڵێ بێگومان وەڵامیان بۆ ئەوە هەیە کە بۆچی بە قسە جدییەکانی ئێوە پێدەکەنن. بەڕێوەبەر چاوێکی لە سەعاتەکەی کرد و گوتی، بۆ نانی نیوەڕۆش هەر بەم جۆرە، ئەگەر پێتان خۆش بێ با بڕۆین و پێکەوە خواردن بخۆین. لە جێگەکەی هەستا و لە خۆیەوە و دۆستانە دەستی لەسەر شانی مامۆستای مێژوو دانا کە ئەویش لە جێگاکەی هەستابوو. گومانی لەوەدا نییە کە لەو ڕەفتارە هەستەیدا هەندێک نیشانەی دڵسۆزیی باوکانەی شاراوە بوو. بەڵام ئەم کارە هەستی تازە و ڕقی لە تەرتۆلیانۆدا ورووژاند و تەنانەت پێی وابوو کارێکی سروشتی و شایستەی بەڕێوەبەری دڵسۆزە. مۆلیدەی کارەبا لە ناخیدا نەکەوتە کار. کاردانەوەیەکی نیشان نەدا و دەتگوت تازە بە تازە هەست بە ئارامی دەکا. هەڵبەتە لەوانەیە گفتوگۆی بەرەبەیان لەگەڵ مامۆستای بیرکاریدا بووبێتە هۆی ئەوەی کە کێبڵی مۆلیدەی کارەبا لە پلاکی دڵی دەربێنێت، بۆیە بڕیاریدا چیدی ئەوە دووبات نەکاتەوە، چونکە ڕووداوە بچووکەکان دەتوانن کاریگەری گەورە لە دوای خۆیان بەجێبێڵن. بەڕێوەبەر بۆ لای مێزەکە گەڕایەوە تاکوو چاویلکەکەی هەڵگرێت. تەرتۆلیانۆ چاوێکی لە دەوروبەری کرد. جارێکی تر چاوی بە پەردەکان، قەنەفەی چەرمی ڕەش و مۆکێتەکان کەوتەوە. بە خۆی گوت، من پێشتر لێرە بووم. بەڕێوەبەر چاویلکەکەی خستە گیرفانی سەرەوەی چاکەتەکەی و بزەیەکی هاتەوێ و بە میهرەبانییەوە گوتی، باشە، با بڕۆین. تەرتۆلیانۆ نە لەو ساتە و نە لە داهاتوودا نەیدەتوانی ڕوونی بکاتەوە کە بۆچی کتوپڕ هەستی کرد خەریکە ژوورەکە بەسەریدا دەڕمێ، وەکوو بڵێی جموجوڵێکی نادیار هەبێ. قەرەباڵغ هاتە بەر چاوی، ڕێک لەو ساتانە دەچوو کە دوای تەماشاکردنی یەکەمین فیلمی ڤیدۆیی لە خەو ڕایچەنیبوو. بە خۆی گوت، لەوانەیە ئەو هەستە شوومەی کە بەهۆی وانەگوتنەوە لەم قوتابخانەیە هەمە، بگۆڕێ بە هەڵمەتێکی دەماری. ڕشتەی بیرکردنەوەکانی ئەگەر حەزیشی بکردایە درێژ بێتەوە، لە هەمان ساتدا پچڕا. بەڕێوەبەر قۆڵی گرتبوو سەبارەت بە درۆ گەورەکان و هەروەها دەربارەی ئەوەی ئایا ئەوانیش ئەشێ بێ واتا و توڕەهات بن قسەی دەکرد. بێگومان خواردنەکان وەک هەمیشە پڕ بوون لە بەهارات، بەڕێوەبەر بە گاڵتەوە گوتی هیوادارم لانی کەم ڕەخنە لە چێشتخانەکە نەگری. من کڕیارێکی بەردەوامی ئێرەم. لەو کاتەدا کە لە پلیکانەکان دەچوونە خوار بۆ ئەوەی بچنە کافتریا، مامۆستای بیرکاری و مامۆستای زمانی ئینگلیزیش گەڵیان کەوتن، بەمەش مێزی خواردنی بەڕێوەبەر چیتر جێگەیەکی نەدەمایەوە. مامۆستای زمانی ئینگلیزی و بەڕێوەبەر لە پێشەوە دەڕۆیشتن و مامۆستای بیرکاری کە شانبەشانی مامۆستای مێژوو هەنگاوی دەنا، بە ئەسپایی پرسی، دەنگ و باست، ئەحواڵت چۆنە؟ باشە، زۆر باشە. لەگەڵ بەڕێوەبەرەکە قسەت کرد؟ بەڵێ، بانگی کردم بۆ نووسینگەکەی و تکای لێ کردم جارێکی تر دەربارەی شێوازی ڕاهێنانی مێژوو بەم جۆرە قسە نەکەم. باشە، تۆ چ وەڵامێکت دایەوە؟ بیروبۆچوونی خۆمم بۆ سێیەمین جار، بەڵام ئەمجارەیان بۆ خودی بەڕێوەبەرەکە شیکردەوە. پێم وایە تا ڕادەیەکی زۆر لەوەدا سەرکەوتووم و قەناعەتی پێ بکەم. ئەمە سەرکەوتنێکی گەورەیە کە هیچ سوودێکم نییە. ڕێک بەم جۆرەیە. بەڵێ، لە ڕاستیدا هیچ کەس نازانێت سەرکەوتنەکە چ سوودێکی هەیە. مامۆستای بیرکاری هەناسەی هەڵکێشا و گوتی. بەڵام لە هەمووان دەزانین شکستەکان چ سوودێکیان هەیە، بە تایبەتی کەسانێک ئەم شتانە باش دەزانن کە هەرچییەکیان هەبووە لە شەڕێکدا لە کیسیان چووە، بەڵام دیسانەوەش کەس سەرنج ناداتە ئەم وانەیەی ڕۆژگار کە لە مێژوودا دووبارە دەبێتەوە. دەڵێی تۆش لە کارکردن بێتاقەت بووی؟ ئەشێ وا بێ، ئەی تۆ؟ لەوانەیە هەموو شتێک یەک جۆرە، هەمان خواردن لە هەمان قاپدا هیچ شتێک گۆڕانی بەسەردا نایە. دەتەوێ واز لە وانەگوتنەوە بێنی؟ بە وردی نازانم دەبێ چی بکەم، بەڵام ئەمە بۆچوونێکی خراپیش نییە، وازهێنان لە وانەگوتنەوە زۆر شتی تر. ڕۆیشتنە کافتریا و هەر چواریان پێکەوە لەسەر مێزێک دانیشتن. بەڕێوەبەر لەو کاتەدا کە کلێنسەکەی دەکردەوە بە تەرتۆلیانۆی گوت، پێت خۆشە ئەو شتانەی بە منت گوت بۆ ئەم هاوکارانەشی باس بکەیت؟ سەبارەت بە چی؟ سەبارەت بە شێوازی وانەگوتنەوەی مێژوو. مامۆستای زمان پێکەنی و مامۆستای مێژوو بە ساردییەوە تەماشای کرد و مامۆستای زمان پێکەنینەکەی بڕی. جەنابی بەڕێوەبەر، ئەگەر قسەکانم بە ڕواڵەت شیاوی بیستن بن، بەڵام بێ بنەمان. لە تاجێک دەچن کە بە ئەندازەی سەری دروست نەکرابێ. تەرتۆلیانۆ بێدەنگ بوو، بەڕێوەبەر پێداگرانە تکای لێ کرد بەردەوام بێ. بەڵام بەڕێز تەرتۆلیانۆ، ئەو باسەی کە بووە مایەی ڕەزامەندی من، هی خۆتە و بنەمایەکی پتەو و تۆکمەی هەیە. بۆ ساتێک بیری مامۆستای مێژوو لەوێ نەما. لە کافتریاکە دەرچوو و ڕۆیشتە نهۆمی سەرەوە و لەوێ بۆ ژووری بەڕێوەبەری قوتابخانەکە. ئەو شتەی لێی دەگەڕا دۆزییەوە و لە هەمان ڕێگەوە گەڕایەوە و هاتەوە کافتریاکە. زۆر پەشۆکا بوو. ئەو پەشۆکاویەی کە بە توندی سەراپای تەرتۆلیانۆی وەلەرزین هێنا، لە بن لێویەوە گوتی. خۆی بوو، خۆی بوو، خۆی بوو. چاوێکی لە مامۆستای بیرکاری کرد و لە قسەکانیدا بە جێگەی چۆمی مێژوو، وشەی چۆمی زەمەنی بەکار هێنا. پێی وابوو کاریگەرییەکی زۆرتری هەیە. قەڵافەی مامۆستای زمان جدی دیار بوو. تەمەنی 60 ساڵان بوو. هەم دایک بوو، هەم دایەگەورە. بە پێچەوانەی ئەو شتانەی کە سەرەتا بەرچاو دەکەون، ئەو ژنە لەو کەسانە نەبوو کە بە درێژایی ژیانی بێهودە هەڵسوکەوت بکات و پێبکەنێت. شتێکی بەسەر هاتبوو کە ئەگەر بەسەر ئێمەش هاتبا ئەوا تووشی هەڵە دەبووین، نەک لەبەر ئەوەی گوایا پێمان خۆش بووە، بەڵکو لەبەر ئەوەی ئەنجامی جۆرێک ئاڵۆزییە. تاتۆلیانۆ کۆتایی بە قسە کورتەکانی هێنا و یەکسەر بۆی دەرکەوت کە زۆر زوو قەناعەتی بە کەسێکی تریش هێناوە. مامۆستای زمان بە هێمنی گوتی، دەتوانی ئەم کارە سەبارەت بە شێوازی فێرکردنی زمانی ئینگلیزیش ئەنجام بدەین و بەرەو سەرچاوەی چۆن بڕۆین؟ لەوانەیە بەم جۆرە زۆرترین ئەوە شیاوی درک پێکردن بێ کە فەلسەفەی قسەکردن چییە. بەڕێوەبەری قوتابخانە کەوتە ناو قسەکانەوە، بۆ تێگەیشتن لەم بابەتە پێویستمان بە کەسانی پسپۆڕ نییە. مامۆستای بیرکاری بزەیەکی هاتێ و گوتی، بەڵام ئەگەر سەبارەت بە زمانی ئینگلیزی ڕاست بێ، پێم وا نییە بۆ بیرکاری وەڵامێکی گونجاو بێ. ژمارە دە لاسارانە گۆڕانی بەسەردا نایە. نە ژمارەیەکی تری لەگەڵدایە تاکوو ببێتە دە و نە مەیلێک لە خۆی نیشان دەدا بۆ ئەوەی ببێتە 11. خواردن ئامادە بوو. باسی بابەتی جۆراوجۆر هاتە ئاراوە. تەرتۆلیانۆ بە تەواوەتی دڵنیا نەبوو لەوەی ئەو ڕۆحە نادیارەی لە نووسینگەی بەڕێوەبەری قوتابخانەکە دەرکەوت هەمان سندوقداری بانک بوو یان نا، تەنانەت بەرپرسی پرسگەی هۆتێلیش نەبوو. ئەویش بە سمێڵە گاڵتەجاڕییەکەوە پێکەنی و بە چپەوە گوتی، دەڵێی بەرە بەرە شێت دەبم. لەوانەی دوانیوەڕۆیدا دەربارەی بابەتێک قسەی دەکرد کە پەیوەندی بە بەرنامەی خوێندنەوە نەبوو، بریتی بوو لە شیکردنەوەیەکی بەرفراوان سەبارەت بە سمیتەکان، یاساکانی حاموڕابی، شێوازی یاسا دانانی بابلیەکان، خودادی مەردۆخ و زمانی ئەکەدیەکان. بەڵکو بتوانێ بۆچوونی ئەو خوێندکارە بگۆڕێت کە ڕۆژی ڕابردوو بە هاوڕێکەی گوتبوو، وێدەچێ زۆر تووڕە بێ، هەرچەندە دوور نەبوو ئەمجارەیان بڵێت دەڵێی شێت بووە. یاخود بڵێ تا بڵێی زۆر بڵێی دەکا. بەختەوەرانە وانەی دوای ئەو کە خوێنکاراکانی لاوتر بوون بە شێوەیەکی ئاسایی و بە خێروخۆشی بەڕێوە چوو. بابەتی باسی ئەو پۆلە دەربارەی مێژووی سینەما بوو، بەڵام بێ ئەوەی درەژدادری بکا کۆتایی پێ هات. ئیتر سەبارەت بە کیلۆپاترا، سپارتاکۆس، پشت قەمووری، نۆتردام و ناپلیۆن پۆناپارت قسە نەکرا. کاتێ تەرتۆلیانۆ سواری پاس بوو تاکوو بگەڕێتەوە بۆ ماڵی خۆیان بە خۆی گوت. ڕۆژێکی تریش چووە سەر ڕۆژانی فەرامۆشکراو. ئەو بێویژدانی دەنواند، هەم دەربارەی ڕۆژ و هەم دەربارەی خۆی. بەهەرحاڵ توانیبووی بەڕێوەبەر و مامۆستای زمانی ئینگلیزی بخاتە ژێر کاریگەری خۆیەوە. لانیکەم لەوە بەدوا یەک یان دوو لەو کەسانەی پێی پێدەکەنین کەم دەبوونەوە. زەلامێک. کە خودی بەڕێوەبەری قوتابخانەکە بوو، ئیتر کێشەی بۆ نەدەنایەوە. لاپەڕە 103. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ماڵەکەی خاوێن و ڕێک و پێک بوو، موبەقەکەشی بە هەمان شێوە، بۆنی تایت و عەتری لیمۆ لە حەمامەکەوە دەهات و هەڵمژینی بۆنەکە هێزی بە مرۆڤ دەبەخشی. ئەو ڕۆژانەی دەبوایە دراوسێکەی بێتە نهۆمی سەرەوە ماڵی ئەو پیاوە تەنهایە خاوێن بکاتەوە، خاوەن ماڵەکە دەڕۆیشتە دەرێ و لە ڕێستۆرانت شێوی دەخوارد. ئەوەی ڕاستی بێ پێی وابوو شوورەییە قاپەکانی پیس بکا و دواجار ژنێک بیشوا. دەیزانی بۆ دروستکردنی شێو لە ماڵدا ناچارە شقارتەیەک دابگیرسێنێ، قوتوویەک هەڵبچڕێ و ساردینکەیەک بخاتە ناو تاوەکەیەوە. ئەم کارەش پێویستی بە ڕۆن هەیە، لەوانە بوو بە هەموو جێگەیەکدا بپڕژێ. لە کاتێکدا ڕێستۆرانتەکە زۆر نزیک بوو، دوایین جار کە چووبوو بۆ ئەوێ گۆشتی خواردبوو. ئەمجارەیان بڕیاری دا ماسی بخوا. پێی وابوو جیاوازیی پێویستە و بە پێچەوانەوە ژیان بە هەموو خێرایی خۆیەوە یەک جۆر دەبێت. تەرتۆلیانۆ بەردەوام ئەم بابەتەی لەبەرچاو بوو. ئەو 36 فلیمەی کە لە فرۆشگا هێنابووی لەسەر مێزی بچووکی ساڵۆنەکە داینا. لە ناو چەکمەجەکەی مێزەکە سێ فلیمی تر هەبوون کە هێشتا سەیری نەکردبوون. کارێکی قورسی لەبەردەمدا بوو. ئەشکەنجەیەکی وەهای تەنانەت بۆ دوژمنەکەشی بە ئاوات نەدەخواست. لە ڕاستیدا هیچ دوژمنێکی نەبوو. ڕەنگە ئەمە لەبەر ئەوە بووبێت کە گەنجە یان بەهۆی ئەوەی بە باشی ئاگای لە هەڵسوکەوتی خۆیەتی. بە مەبەستی سەرقاڵکردن تا کاتی نانی ئێوارە شریتەکانی لەسەر بنەمای مێژووی دروستکردنیان ڕێکخست و لەبەر ئەوەی لەسەر مێزەکە جێگەی نەمابوو بە درێژایی دۆڵابەکە لەسەر عەرزەکە داینان کۆنترینیانی لە لای چەپ بە ناوی پیاوێک وەک ئەوی تر و نوێترینیانی لە لای ڕاست بە ناوی گۆڕەپانی فریشتەکان. ئەگەر تەرتۆلیانۆ بەو شتەوە پابەند بوایە کە سەبارەت بە شێوازی وانەگوتنەوەی مێژوو بوو، واتە فێرکردن لە ئێستاوە بۆ ڕابردوو، ئەوا چارەیەکی نەبوو جگە لەوەی بە پێچەوانەی ئەو شێوازەی ڕیزی کردبوون تەماشای فلیمەکانی بکات. واتە سەرەتا پێویستە گۆڕەپانی فریشتەکان ببینێ و دواجر پیاوێک وەک ئەوی تر. لە هەمان کاتدا زۆر بە باشی دیارە کە بەهۆی ئەو هزرانەی لە ڕابوردووی دوور لە مرۆڤەکان بەدی دەکرێ، دەشێت پێی بوترێ نەریت یان ڕاهاتن. بەردەوام مەیلی ئەوەی هەیە کە لە سەرەتاوە دەست پێ بکا، لە ئەنجامدا تەرتۆلیانۆش وەفادارە، پەیڕەوی لەم شێوازە دەکا. واتە لە کۆتاییەوە بۆ سەرەتا و لە کۆنترینەوە بۆ نوێترین. لە ڕێستۆرانت گەڕایەوە، شێوی خواردبوو، بەڵام ماسییەکەی نەخواردبوو. چونکە ئەو شەوە ماسی لۆڤیۆسیا هەبوو، ئەم جۆرە ماسیە لە نێوان زیخ و گوڵ و لە قووڵایی ئاودا دەژی، سەرێکی گەورە و خوار و خێچی هەیە و ددانەکانی زۆر تیژن، دوو مەتر درێژە و کێشی جەستەی 40 کیلۆ زیاترە، بوونەوەرێکە تەنانەت سەیرکردنی قێزەونە چ دەگات بە خواردنی، کەپوو گەدەی تۆرتۆلیانۆ تاقەتی ئەو گیاندارە دەریایەی نەبوو. تەرتۆلیانۆ ئەم زانیارییە ئاماژە پێکراوانەی لە ئەنسکلۆپیدیایەک دەست کەوتبوو کە ڕۆژێک لە ساڵۆنی کتێبخانەدا دەری هێنابوو. ویستبووی سەبارەت بەو گیاندارەی بەردەوام لێی بێزار بووە هەندێک شت بزانێ. ئەم مەراقە زۆر لە مێژە لە ناخیدا هەیە، بەڵام تازە ئەو ڕۆژە کەوتە بیری ئەوەی لە ئینسکلۆپیدیا کەڵک وەربگرێ. بێ هیچ هۆکارێک هەڵبەتە زۆر بێ هۆکاریش نەبوو، بەڵام هیچ هۆکارێکی لۆژیکی لە ئارادا نەبوو کە تەرتۆلیانۆ چەندین ساڵ بژی و شتێک سەبارەت بەو گیاندارە سامناکە نەزانێ جگە لە شێوە و تامەکەی و ئەو بڕەی دەیانخستە ناو قاپەکەیەوە. پاشان لە ساتێکی تایبەتدا لە ڕۆژێکی تایبەت و لە کاتێکدا وەک ئەوەی هیچ کارێکی تری نەبێ ئەنسکلۆپیدیا بکاتەوە و زانیاری پێویست دەستەبەر بکا. پەیوەندی نێوان مرۆڤ و وشەکان سەرسوڕهێنەرە، لە قۆناغی منداڵییەوە فێریان دەبێ، بە تێپەڕبوونی کات لەگەڵ قسەکردن و خوێندنەوەدا پەرەیان پێدەدا. لەگەڵ ئەمەشدا ئەگەر کەسێ پرسیاری ماناکەی لێ بکا، ناتوانێ وەڵام بداتەوە. وەڵامی ڕاست نازانێ، نکوڵی لێ دەکا، قەناعەت دێنێ، قەناعەتی پێ دەکا. دەیانخاتە بەر باس، دەگاتە ئەنجام. کۆبەندییەک دەستەبەر دەکا، ئەو وشانە بەکار دێنێ کە نازانێ بەکاریان بێنێ. بە گشتی ئەوەندە ئەملاو ئەولای پێ دەکا کە سەرپۆش لە سەر نەزانینی خۆی دادەنێ. هەرچۆنێک بێ، چونکە دەرفەتە، تاقەت و مەراق بە ئەندازەی پێویست بوو، مامۆستای مێژوو تێگەیشت ماسی لۆڤیۆس چییە و لە ئەنجامدا ئەگەر لەمەودوا خزمەتکاری ڕێستۆرانتەکە ئەو خواردنە ناخۆشەی بۆ بێنێ، دەزانێت چ وەڵامێکی بداتەوە. چی؟ ئەو ماسیە گەورەی لە هەموو گیاندارەکان دزێوترە؟ ئەو گیاندارەی لە بن زیخ و لە قوڵایی ئاودا دەژی؟ هەر ناویشی مەهێنە. دواجار تەرتۆلیانۆ فلیمی. پیاوێک وەک ئەوی تری خستە ناو ڤیدیۆکەوە. سەعاتێک لە دەستپێکردنی فلیمەکە تێپەڕیبوو، بەڵام چونکە تا ئێستا ئەکتەرە دەستنیشانکراوەکەی بەرچاو نەکەوتبوو، بێگومان ئیتر دەرناکەوێ. فلیمەکەی هەتا دوایی برد و بە وردی چاوی لە ناوی ئەکتەرەکان کرد. لەو لیستەی لەبەر دەستیدا بوو ناوە دووبارەکانی سڕیەوە. ئەگەر کەسێک پرسیاری لێ کردبا مەبەستی لەم کارە چییە؟ مۆڕەیەکی لێ دەکرد و دەیگوت، لەوە دەچێ کەسێکی ساویلکە بم؟ تا ڕادەیەک ناحەقی نییە، ئەو فلیمانەی هەتا ئەو سات بینیبوونی دەکەونە خانەی گروپی بی، واتا فلیمە سەرقاڵکەرەکان. مامۆستای بیرکاری ئەم بابەتەی فێر کردبوو. فلیمێکی تری خستە ناو ڤیدۆکەوە بە ناونیشانی ژیانێکی شاد. ئەو ئەکتەرەی هاوشێوەی تەرتۆلیانۆ بوو ڕۆڵی دەرکەوانی باڕێکی دەبینی. تەرتۆلیانۆ ئارەزووی بینینی هەموو فلیمەکەی نەبوو، چونکە ئەو شتەی پێویست بوو دەیزانی، دەرکەوانەکە کڵاوە قوچەکیەکەی بۆ کڕیارەکان بە مەبەستی سڵاوکردن هەڵدەگرت و دیسانەوە دەینایە سەری، دەتگوت جگە لە ڕێزگرتن لە کڕیارە ڕێکپۆشەکان ئیشێکی تری نییە. مامۆستای مێژوو لە ژێر لێویەوە گوتی، لانی کەم من مامۆستای مێژووم. بەم وتەیە دەیویست گەورەیی خۆی بسەپێنێ و پێداگری لەسەر دەکرد، نەک تەنها لەبەر پیشەکەی، بەڵکو لەبەر هۆی ڕۆحی و کۆمەڵایەتی. لە لایەکەوە ویژدانی وشیاری دەکردەوە ئاگاداری فیزە پورچەکانی بێت، تەرتۆلیانۆ، دەڵێی ئاگات لە زارت نییە، ئەگەر تۆش لە ڕوانگەی کۆمەڵایەتیەوە باش بوایە، بێگومان دەبوویتە بەڕێوەبەری قوتابخانە، یان تواناکاری ئەوەت نەبوو بیتە ئەکتەر. ویژدان کە چێژ لە قسەکانی خۆی وەردەگرت، زەبرێکی تری ئاڕاستە کرد. وابزانم پێویستە ناوی خۆشت بگۆڕی، چونکە هیچ ئەکتەرێک بە ناوی گاڵتەجاڕی تەرتۆلیانۆ خۆشەویست نابێ، هیچ دەرهێنەرێکیش ئامادە نییە لەگەڵ ئەکتەرێک بەم ناوە ئیش بکا. ژیانێکی شاد خرایە جێگەی خۆی و ناو قەباغەکەی. فلیمەکەی تر ناوێکی خۆشتری هەبوو بە ناوی، پێم بڵێ تۆ کێی؟ بەڵام لە هەمان کاتدا زانیارییەکانی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ سەبارەت بە خۆی و توێژینەوەکانی هیچ گۆڕانکارییەکیان بەسەر نەهات بۆ سەرگەرمی هەتا دوای سەیرکردنی فلیمەکە و بە وردی تەماشای ناوی ئەکتەرەکانی کرد و هەندێک نیشانەی زائیدی لە لیستەکە دانا چاوێکی لە سەعاتەکەی کرد بڕیاریدا بچێتە ناو پێخەفەوە چاوەکانی هەڵاوسابوون و فشاری بۆ لا جەنگەکانی دەهێنا. دەتگوت شتێکی قورسایی لەسەر ناوچەوانی داناوە، بە خۆی گوت هەموو ژیانم بۆتە ناو. جا ئەگەر لە ماوەی هەفتەیەکدا لە تەواوی فلیمەکانیش بڕوانم، هێشتا ئەم ناوە سەرسوڕهێنەرە ئاشکرا نابێ. لەسەر پێخەفەکەی ڕاکشا. چاوەڕێ بوو حەپە خەوهێنەرەکان کاریگەری خۆیان نیشان بدەن. هەمیسان ویژدانی وەقسە هات. بە بڕوای من باشترین ڕێگا بۆ دۆزینەوەی ئەم نهێنیە ئەوەیە تەلەفونەکەت هەڵگری و زەنگ بۆ کۆمپانیای بەرهەمهێنەر لێبدەی یان ڕاستەوخۆ بچیتە لای، پێویستە لێیان بپرسی بەڕێز ناوی ئەو ئەکتەرەی لە فڵان و فیسار فلیمدا ڕۆڵی فلان و فیسار ئەکتەری بینیوە چییە؟ هەمان بەرپرسی پرسگا، سندوقداری بانک، پەرستار، دەرکەوان. لەوانەیە ئەگەر سەبارەت بە ئەکتەری پلە دووهەم و سێهەم داوای شیکردنەوەیان لێ بکەم گاڵتەم پێ بکەن. لەوانەشە ببێتە مایەی سەرسوڕمان یان خۆشحاڵیان لەبەر ئەوەی کەسێک هەیە ئەوەندە گرنگی دەدات بە ئەکتەرە ئاساییەکانیان. هەورێک لە خەو گرتبوویە خۆی، لەگەڵ ئەمەشدا وەڵامی دایەوە، هیچ پێشنیارێکی سەرنجڕاکێش نییە. ئەم ڕێگەیە ئاسانە بە مێشکی هەر کەسدا گات. من مێژووم نەخوێندووە بۆ ئەوەی. دوایین وشەکانی هیچ پەیوەندییەکیان بە ناوەڕۆکی بابەتەکەوە نەبوو، بگرە ئەمەش بە جۆرێک خۆدەربڕین و خۆسەپاندنی هەستی مەزنخوازی دەهاتە هەژمار. هەڵبەتە شایەنی لێبوردنە، چونکا لە ڕاستیدا قسەکانی لە بن باندۆڕی حەپە خەوهێنەرەکاندا دێنە زمان و حەپەکانن قسە دەکەن نەک ئەو کەسەی خواردوویەتی. لە کاتێکدا خەو دەرگای کردبۆوە تاکو بچێتە ناو خانەکانی مێشکیەوە وەک ئەو مۆمەی کە دوایین هێزی خۆی بۆ بەرگری کردن لە کوژانەوە بەکاردێنێ، هەمیسان بەردەوام بوو. دەمەوێ بەدەستی بێنم، بێ ئەوەی کەسێک بزانێت یا خۆی لەم بارەیەوە گومان لە کەسێ بکا. خەو هاتە ژوور و دەرگاکەی پێوە دا. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ خەوێکی قووڵ بردیەوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ هەتا سەعات یانزەی بەیانی سێ فلیمی چاو لێ کرد، هەرچەندە تا کۆتایی لە لایان دانەدەنیشت. بەرەبەیان لە خەو هەستا و قاوڵتییەکەی کرد کە لە دوو پسکویت و پەرداخێ قاوە پێکهاتبوو. پاشان بێ ئەوەی دەرفەت لە کیس بدات، تەنانەت بێ ئەوەی ڕیشی بتاشێ و دەست لە دەموچاوی بشوا، کە لەو ساتەدا بە پێویستی نەدەزانی، بە بیجامە و جلی خەوەوە لە ناو ماڵەکەی خۆیدا چووە سەر کاری ڕۆژانەی. لە هەردوو فلیمی یەکەمدا ئەکتەری دەستنیشانکراو ڕۆڵی نەبوو، بەڵام لە فلیمی سێیەمدا کە ناوی شان بە شانی ترس بوو. ڕۆڵی وێنەگرێکی لاوەکی دەبینی بۆ وێنەگرتنی دیمەنەکانی تاوانێک، ئەو تەرتۆلیانۆش هاوکات پێیان وابوو سەبارەت بە مەرگ و ژیان قوژبن باشترین شتە. ئەکتەرەکە بنێشتی دەجوو. لە کۆتاییدا هەندێ نیشانەی تری لەبەردەم ئەو ناوانە دانا کە لەبەر دەستیدا بوون، پێنج ئەکتەر لە پێنج فلیمدا بەشدارییان کردبوو. ژمارەی ئەو فلیمانەی ئەکتەرەکە لە مامۆستای مێژوو دەچوون لە لیستەکە دەبینران. ناوی پێنج ئەکتەرەکە بە گوێرەی ئەلف و بێی لاتین بریتی بوون لە، ئەدریانۆ مایا، کارلۆس مارتینۆ، دانێڵ سانتا کلارا، لویس ئەگۆستۆ بنتۆرا و پێدرۆ فلێکس. بەر لە دەرکەوتنی ناوی ئەم پێنج کەسە، تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە نێو پێنج ملیار دانیشتووی شاردا وڕ و کاس بەدوای هونەرمەندە دڵخوازەکەیدا دەگەڕا، بەڵام لەمەودوا تەنها لە ناوی ئەو کەسانەی لێی دەگەڕا کە ژمارەیان لە قامکەکانی دەست کەمتر نەبوون، لەوانەشە لەمە کەمتر، چونکا لەوانەیە یەک یان دوو کەسی تر بە بینینی یەک دوو فلیمی تر لەو لیستەیا بچنە دەر، لەبەر خۆیەوە گوتی چ کارێکی گەورەم ئەنجام داوە، ئینجا بیرێکی تری بە مێشکیدا هات و بۆی دەرکەوت ئەم کارە زۆریش ئەستەم نەبووە، با وا دابنێین لانی کەم 2,500,000 کەس لە دانیشتوانی شار مێینەن و بەم پێیە لە لێکۆڵینەوەکاندا هیچ شوێنێکیان بۆ تەرخان نەکراوە. تەرتۆلیانۆ بە دۆزینەوەی ئەم مەتەڵە پڕ نهێنی و گرنگە ڕۆیشتە چێشتخانە تاکوو بیکات بە جەژن بەهۆی سەرکەوتنی لە بە ئەنجام گەیاندنی ئامانجەکەیدا و قاوەیەک بنۆشێ. هێشتا قومی دووهەم لە قوڕگی نەچووبووە خوار کە دەنگی زەنگی دەرگا بیسترا. فنجانەکەی بەدەستەوە گرتبوو، بیری دەکردەوە ئاخۆ دەبێ کێ بێت؟ دەیویست پەرداخەکە لەسەر مێزەکە دابنێ، بەڕاست ئاخۆ کێ بێ؟ لەوانەیە هاوسێی نهۆمی سەرەوە بێت و بیەوێ پرسیاری لێ بکا کە هەموو شتێ ڕێکوپێکە یان نا. ئەشێ یەکێ لم کەسانە بێ کە ئینسکلۆپیدیایان دەفرۆشێت، هەمان ئەو کتێبانەی سەبارەت بە ماسی لۆڤیۆسیش هەندێک بابەت بڵاو دەکەنەوە. لەوانەیە مامۆستای بیرکاری بێ. بەڵام ئەوانە هەرگیز هاموشۆی ماڵی یەکتریان نەکردبوو. لە ژێر لێویەوە گوتی، ئەی دەبێ کێ بێ؟ فنجانە قاوەکەی هەڵقوڕاند و لەسەر مێزەکە داینا و بە پەلە ڕۆیشت دەرگاکە بکاتەوە. کاتێ لە ساڵۆنەکە دەڕۆیشت بە نیگەرانی و دڵەڕاوکێوە لەو فلیمانەی دەڕوانی کە لە قەراغ دۆڵابەکەدا چاوەڕێی بوون. ئەگەر هاوسێی نهێومی سەرەوەیان بێت، ئەوا بەهۆی ئەو هەموو زەحمەتیەی ڕۆژی ڕابردوو لە خاوێنکردنەوەی ماڵەکەی بینیویەتی، بێگومان بێزاری خۆی دەردەبڕێ و دەبێتە هۆی شەرمەزاربوونی ئەم. بەڵام تەرتۆلیانۆ بیری لەوە دەکردەوە کە ئیتر گرنگ نییە، چونکا دەتوانێ چیتر هاتنە ناوەوەی ڕێگە نەدا. ئەو کەسەی هاتە بەر دەم تەرتۆلیانۆ نە هاوسێی نهۆمی سەرەوەی بوو، نە کچ و کوڕە گەنجە ئەنسکلۆپیدیا فرۆشەکە، بەڵکو ئەو ژنە بوو کە لەم ڕووداوانەدا ناوی دەهێنرێ، بەڵام تا ئێستا لە هیچ شوێنێکدا دەرنەکەوتووە و ناوی ماریا پاز و کارمەندی بانکە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بە وڕی و سەرسوڕمانەوە گوتی، ئای، ئەوە تۆی؟ هەڵبەتە وا باشتر بوو دوای ئەمە بە ژنەکە بڵێ، فەرموون فەرموون، خەریکی خواردنەوەی قاوە بووم، یاخود، زۆر چاکت کرد هاتی، وەرە دانیشە تاکوو ڕیشم تاشی و ئاوێکی گەرم بە خۆمدا دەکەم. بە لای تەرتۆلیانۆوە ئەستەم بوو لە بەر دەرگاکەدا بوەستێ و ڕێگە بدات ماریا بێتە ژوورەوە. خۆزگە لانیکەم بیتوانیایە داوا لەو ژنە بکا کە هەر لەوێدا چاوەڕێ بێت تاکوو ئەو فلیمە بشارێتەوە کە بە پێویستی نەدەکرد بیانبینێ. خۆزیا توانیبای بڵێ خۆشحاڵم، بەڵام لە کاتێکی زۆر خراپدا هاتی، ئێستا ناتوانم بانگێشتی ژوورەوەت بکەم، بڕۆ سبەینێ وەرەوە. بەڵام ئیتر زۆر درەنگ بووبوو. جگە لە خۆی هیچ کەس لەم نێوەندەدا تاوانبار نەبوو. پێویست بوو بیر لەم ئەگەرەش بکاتەوە. مرۆڤێکی بە پارێز. پێویستە بەردەوام ئاگاداری ڕووداوەکان بێ. دەبێ بەردەوام وشیار بێ. پێویستە هەموو ئەگەرەکان پێشبینی بکا و لە هەمووی گرنگتر نابێ هیچ شتێکی بە ناگرنگ بزانێ. بۆ وێنە نابێ لە کاتی بیستنی دەنگی زەنگی دەرگا وەکوو کەسانی ساویلکە خێرا بچێ دەرگا بکاتەوە. پەلەکردن هەمیشە دەردەسەری بەدواوەیە. ماریا پاس وەکوو کەسێک کە ئاشنای هەموو نهێنییەکان بێ، تەرتۆلیانۆی خستە لاوە و خێرا وەژوور کەوت. باشی؟ پاشان بێ ئەوەی چاوەڕێی وەڵام بکا بەردەوام بوو. پەیامەکەتم بیست. منیش وەک تۆ پێم وایە کە دەبێ پێکەوە قسە بکەین. هیوادارم لە گەرمەی ئیشەکانتا لە کاتتم نەگرتبێ. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسی وەڵامی دایەوە، قسەی وا مەکە. هیوادارم بمبووری کە بەم جۆرە واتە بە ڕیشی نەتاشراو و جلی خەو وەکوو ئەو کەسانەی تازە لە خەو هەڵدەستن پێشوازیم لێ کردی. ماریا وتی، پێشتریش تۆم بەم جۆرە بینیبوو. بەڵام هەرگیز داوای لێبوردنت لێ نەکردووم. ئەمڕۆ مەسەلەکە جیاوازە. چ جیاوازییەکی هەیە؟ تەرتۆلیانۆ وەڵامی دایەوە، باشە، دەزانی مەبەستم چییە. هەرگیز پێشتر بەم جۆرە دەرگام لێ نەکردوویتەوە بە بیجامەوە. هەروەها ئەمە لە هەلومەرجێکدایە کە پەیوەندیی نێوانمان لەم مانگانەی دواییدا باش نەبوو، واتە ئەم شتە پێشتر نموونەی نەبووە. هەردووکیان هاتنە ناو ساڵۆنەکەوە، دەبوو ژنەکە بە سەرسامییەوە بپرسێ، ئەمە چییە؟ لەگەڵ ئەم هەموو شریتە ڤیدیۆیەدا چ دەکەی؟ بەڵام لە بری ئەمەیان گوتی، ناتەوێ ماچم بکەی؟ تەرتۆلیانۆ وەڵامی دایەوە، بۆ؟ بۆچی؟ شێوازی تەرتۆلیانۆ زۆر وشک و بێگیان بوو، بەڵام لەگەڵ ئەمەشدا لێوەکانی لە گۆنای ژنەکە نزیک کردەوە، لێوەکانی ماریا پازیش لە لێوەکانی پیاوەکە چوونە پێش و بە توندی لە ئامێزی گرت. ماریا پاز لە کاتێکدا کە هەناسەبڕکێی بوو، قسەکانی بە ئاستەم دەبیسرا، گوتی، لەو کارەی کردم پەشیمانم و هەست بە شەرمەزاری دەکەم. بۆ قسەی قۆڕ دەکەیت؟ پەشیمانی، شەرمەزاری، ئەم قسانە چین؟ هەر ئەوەندە مابوو لە دەربڕینی هەستەکانت شەرم بتگرێ و تەریق ببیتەوە؟ دەزانی مەبەستم چییە؟ پێویست ناکا خۆت گێل بکەی، مەبەستم لەو کارەیە واتا ماچکردنی یەکتری. ئێمە یەکترمان ماچ نەکرد. ژنەکە گوتی، بەڵێ، من تۆم ماچ کرد. هەڵبەتە منیش تۆم ماچ کرد. بەڵێ، چونکە هیچ چارێکی ترت نەبوو. دیسانیش دەتەوێ بابەتەکە گەورە لە خۆی نیشان بدەیت. بۆچی وا نەکەم؟ من هاتوومەتە ماڵی کەسێک و ئەو کەسەم لە ئامێز گرتووە، هاتوومەتە ماڵی کەسێک کە چیتر منی ناوێ، بەڕاستی نازانم بۆچی بەم جۆرە بیر دەکەیتەوە، یانی پێت وایە من تۆم ناوێ؟ ژنەکە گوتی، دواهەمین جار کە یەکترمان بینی بە تێر و تەسەلی ئەم بابەتەت بۆ شی کردمەوە. تەرتۆلیانۆ گوتی، بەڵام هەرگیز نەمگوتووە من تۆم ناوێ. چەند هەنگاوێکی تر ڕۆیشتنە پێش و دواجار ژنەکە ئەو شتانەی باس کرد کە لە سەرەتای هاتنە ژوورەوەی لە مێشکیدا بوون. ئەمە چییە؟ ئەم هەموو شریتە ڤیدیۆ چین لێرە؟ تەرتۆلیانۆ وەڵامی دایەوە، کەرەستەی ئیشە تازەکەمن. هەوڵیدا چاوەکانی لە چاوی ژنەکە نەبڕێ. ماریا پاز گوتی، ئەوەندەی من دەتناسم بۆم دەرکەوتووە جگە لە فێرکردنی مێژوو لە قوتابخانە هیچی تر ناکەیت. لە هەمان کاتدا چاوێکی لە شریتی هاوسەنگی ترس کرد و بەردەوام بوو، پێم وانییە ئەم فلیمە پەیوەندی بە کارەکەی تۆوە هەبێ. هیچ شتێک و هیچ کەسێ ناتوانێ هانم بدا کە هەموو ژیانم تەنها وانەی مێژوو بڵێمەوە. وایە، بەڵام لە هەمان کاتدا بینینی ئەم هەموو فلیمە لەم ساڵۆنەدا مرۆڤ تووشی سەرسوڕمان دەکا. دەڵێی کتوپڕ عاشقی سینەما بووی؟ لە کاتێکدا تۆ لە ڕابردوو حەزت لە فلیم نەبوو. پێم گوتی ئەمانە کەرەستەی تازەی ئیشەکەمن، خەریکی خوێندنەوەی بابەتێکم لەسەر کۆمەڵناسی. ژنەکە گوتی، ڕاستە، من تەنها کارمەندێکی سادەی بانکم، بەڵام مێشکە بچووکەکەم پێم دەڵێ کە تۆ ناتەوێ ڕاستیم پێ بڵێی. تەرتۆلیانۆ بە تووڕەیەوە گوتی، ڕاستت پێ ناڵێم. باشە، ڕاستیت پێ ناڵێم. هەر ئەوەندەی مابوو تۆ بە درۆزن تاوانبارمان بکەی؟ پێویست ناکا تووڕە بی. ئەو شتەی بە مێشکم گەیشت دەرم بڕی. تەرتۆلیانۆ گوتی، ڕاستە، من نموونەی مرۆڤێکی کامڵ نیم، بەڵام ناتوانی ناڕاستگۆیی و درۆزنی بە بەشێک لە تایبەتمەندییە خراپەکانی من بزانی. خۆزیا منت باشتر دەناسی. باشە داوای لێبوردنم هەیە. بووراوی، باشترە ئیتر لەم بارەوە قسە نەکەی. ماریا پاز لەسەر قەنەفەکە لە بەرامبەر تەلەفزیۆنەکە دانیشت و گوتی، هاتووم قسەت لەگەڵ بکەم. بۆیە شریتە ڤیدیۆیەکان سەرنجم ڕاناکێشن. لە ژوورەکەدا دەنگی بولبول دەبیسرا. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ هەر بە ڕواڵەتە گاڵتەجاڕییەکەی کە هەیبوو لە بەرامبەر ژنەکە دانیشت و دەستی بە قسەکردن کرد. بە بڕوای من، ماریا پاز قسەکانی پێ بڕی، سەبارەت بە چی دەتەوێ قسە بکەی؟ خۆمان یا شریتەکانت؟ تەرتۆلیانۆ گوتی. دوایی سەبارەت بە خۆمان قسە دەکەین، ئێستا دەمەوێ باسی ئەو کارەت بۆ بکەم کە ئەنجامی دەدەم. ئینجا بۆ ماوەیەکی زۆر بێدەنگ ما. دەیویست هەمان ئەو چەکە بەکار بێنێ کە فرۆشیاری شریتەکان ئەوی پێ گێژ کردبوو. هەرچەندە بە باشی دەیزانی کە دەیەوێ درۆ بکا، بەڵام پێی وابوو چونکە درۆی بەرژەوەندییە هیچ کێشەیەکی نییە. بەم پێیە درێژەی بە قسەکانی دا. پاڵنەری من بۆ بینینی ئەو فلیمانەی بەرهەمهێنەرەکەیان یەکە و بە ڕێکەوت هەڵبژێردراون، دەرەنجامی ئەو بیرەیە کە ماوەیەکە دەمەوێ بەڕێوەی بەرم. ڕاکێشانەکان، حەزەکان، ڕاستییەکان، پەیام و نیشانەکانی باوەڕداری یان باشترە بڵێم ئەوانەی پەیوەندییان بە بەرهەمهێنەری فلیمەکەوە هەیە کە وردە وردە بیانخاتە بەر چاوی بینەرانی، ئەم بیرە کتوپڕە لە کوێوە هات؟ باشە ئەم کارە چ پەیوەندیەکی بە مامۆستای مێژووە هەیە؟ تەرتۆلیانۆ بە ئەسپایی گوتی، هەر ئەمڕۆ، لەبارەی ئەو مێژووەی کە دەیخوێنینەوە، دەینووسین یاخود فێری ئەوانی تری دەکەین، سوودمەندە. ئەم بابەتە بۆ هەر ڕێبازێک هەڵگری ئەو پەیامانەیە کە پێیان دەگوترێ نیشانەکانی باوەڕ و ئەو گۆڕانە کرداری و زمانەوانیانەش لەخۆ دەگرێ کە کەڵکیان لێ وەردەگیرێت. هەڵبەتە لەم حاڵەتانەدا نابێ زۆربوونی کەسایەتیە جۆراوجۆرەکان و ئاستی درک و تێگەیشتنیان فەرامۆش بکرێ. سەبارەت بە سینەماش هەر بەم جۆرەیە. سینەما نیشانە ئیماندارییەکان بە خێرایی و لە ئاستێکی بەربڵاودا دەکاتە بابەتی پڕوپاگەندە. لە پڕدا بێدەنگ ما. ماریا پاز چاوێکی ستایش ئامێزی لێ کرد. بە هەر حاڵ تەرتۆلیانۆ مامۆستایەکی مێژووی هاوچەرخ بوو، تواناکاری خۆی لەم بوارەدا بە سیمینار و تاقیکارییە گەورەکان نیشان دابوو. دواجار جێگەی سەرسوڕمان نییە لەبارەی ئەو شتەی قسەی لەسەر دەکا ئاشنایەتییەکی تەواوی هەبێ. لە هەمان کاتدا ماریا پاز ڕایگەیاند کە تەنها کارمەندێکی سادەی بانکە و هیچی تر. دەنگی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە ئەنجامی زۆری قسەکردندا هەندێک جار دەلەرزی و ڕەوانبێژی و شەیدایی جارانی نەدەما. ماریا لەمەوە زۆر باش تێگەیشت کە ئەو پیاوەی سەبارەت بە مێژوو هەندێک درۆ لە چوارچێوەی ڕستەی ڕاستەقینە پێشکەش بەم دەکا و دەیسەپێنێ، دەتگوت کەسێک ئەمەی پێ ڕاگەیاندووە، دەنا هۆکارێک لە ئارادا نەبوو کتوپڕ نیگای پڕ لە ستایشی خۆی لە بەرامبەر تەرتۆلیانۆدا بگۆڕێت بە هەستێکی پڕ خەم و سۆز، هەڵبەت کەس نازانێ ئەم هەستە سەبارەت بە خۆی بوو یان سەبارەت بە تەرتۆلیانۆ. بێدەنگیەکی قورس باڵی بەسەر ساڵۆنەکەدا کێشا. ماریا دەیتوانی لە هەمان ساتەکاندا بە سوود وەرگرتن لەو دەرفەتە سەری قسەکان بگرێتە دەست خۆی بۆ سەرکوتکردنی تەرتۆلیانۆ بۆ نمونە بڵێ باشە ئەگەر ئەو قسە گەمژانەی سەبارەت بە نیشانەکانی ئیمانداری دەیانکەیت تەواو بوون، ڕێگە بدە دەربارەی خۆمان قسە بکەین. بەڵام گرێیەکی گەورە کە لە ترسەوە سەرچاوەی گرتبوو، گەرووی گرتبوو. ترسی لەوەی کە نەکا بچووکترین ئاماژە بێتە هۆی شکاندنی شووشەی ناسک و بێگەردی هیواکانی، بۆیە بێدەنگ تا تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ درێژە بە قسەکانی بدا. تەرتۆلیانۆ چاوی بڕیبووە عەرزەکە. دەتگوت سەیری نەعلەکانی دەکا، بەڵام حەقیقەت شتێکی تر بوو، تەرتۆلیانۆ زاتی نەبوو چاوەکانی لە جێگایەکی تر ببڕێ، نەکا نیگای لەسەر لیستی ناوی ئەکتەرەکان نیشانەکانی زائیدی ئەو هێڵ و پرسیارانە بوەستێ کە لەسەر مێزەکەی بوون، پەیوەندییەکی بە نیشانەکانی ئیماندارییەوە نەبوو. قاوە دەخۆیتەوە؟ ماریا پاز دەیتوانی بە وشکی وەڵامی بداتەوە. نا نەهاتوومەتە ئێرە تا قاوە بخۆمەوە. بە پێچەوانەوە هەوڵیدا خۆی هەندێک ماندوو نیشان بدا تاکوو پیاوەکە وا تێبگا تووڕەیە و گوتی، بەڵێ. ئەنجا یەکسەر گوتی، خۆم دروستی دەکەم. لەسەر قەنەفەکە هەستا و ڕاست بەرامبەر تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ وەستا. هەرچەندە پیاوەکە حەزی دەکرد لە ئامێزی بگرێ یا بە توندی دەستی بگوشێ، بەڵام چونکە ئەو ئەندێشەی لە مێشکیدا هەبوو کە ڕێگەی نەدا ماریا پاز فلیمەکە ببینێ و هەتا دەرفەت هەیە لەسەر مێزەکە کۆیان بکاتەوە، نە تەنها لەم کارەی خۆی بوارد، بگرە ژنەکەی بەرەو موبەقەکە پاڵ پێوەنا. ئەرێ بڕۆ قاوە دروست بکە تا منیش ئەم ژوورە شپرزەی ئێرە کەمێک ڕێک بکەم. ئەو ڕووداوەی نەدەبوو بقەومێ قەوما. سەرەتا دەبێ نهێنیەکەی بدۆزمەوە. تەرتۆلیانۆ حەپەسا. لە کاتێکدا کە لیستی ناوەکانی لە ناو دەستدا بوو پرسی، چیت وت؟ بەردەوام بۆ ڕێکخستنی ئاڵۆزییەکان پێویستە نهێنیەکەی بدۆزێتەوە. ئەمەت لە کوێ بیستووە؟ لە کوێ خوێندوودەتەوە؟ نا، هەروا هات بە مێشکمدا. پێم وا نییە لە جێگایەک بیستبێتم یا خوێندبێتمەوە. تەرتۆلیانۆ پرسی، بەڵام ئایا دەتوانی بە جارێک ئەم ڕستەیە بڵێیت؟ ژنەکە گوتی، بەڵێ. چ شتێکی سەیر لەم ڕستەیەدا دەبینی؟ هەڵبەتە، لە ڕاستیدا نازانم. لەوانەیە بۆیە گوتبێتم چونکە لە کاتی کارەکەم لە بانکدا بەردەوام ڕووبەڕووی لۆگاریتم و هێما دەبینەوە. ئەو کەسانە هیچ شتێک لە بیرکاری نازانن. بەلایانەوە لۆگاریتمەکان بەردەوام ئاڵۆز و ناڕێکن. واتە ئەو ڕێک و پێکیەی نییە کە پێویستە هەیانبێ. هیچ مانایەکی ڕاست و دروستیان نییە. ئەم ڕێکخستنە هێمایەکی هەیە کە پێویستە بەر لە ڕێک و پێککردن بدۆزرێتەوە. بەڵام ئێمە لێرە لۆگاریتممان نییە. وایە، بەڵام خۆ ناڕێکی و ئاڵۆزیمان هەیە. تۆ خۆت گوتت. ئەمانە تەنیا چەند شریتێکی ڤیدیۆن کە شپڕێون و بەسەر یەکدا کەوتوون. جگە لەمە فلیمە تۆمارکراوەکانی سەریشیان هەر پرش و بڵاون. هەمیشە پێویستە بچێتە ناخی ئاڵۆزییەوە و ڕێک و پێکیان بکەی. تەرتۆلیانۆ گوتی، من ناتوانم لەوە تێبگەم. کە ئەم بیرانە لە کوێوە بە مێشکت گەیشتوون. چ بیرێک؟ ڕێک و پێککردن، ڕۆیشتن بۆ ناخی ئاڵۆزیەکان و دۆزینەوەی نهێنی. ژنەکە گوتی، مەبەستت ئەوەیە لەم ماوەی یەکترمان ناسی، هەرگیز هەتا ئەم ڕادەیە منت ژیر و وشیار نەهاتۆتە بەرچاو؟ واتا بڕیار نەبوو ئەم بیرانە بە مێشکم بگەن؟ نا، مەبەستم ئەمە نییە. تۆ زۆر ژیر و تێگەشتووی، بەڵام. پێویست ناکا وشەکانی تر دەرببڕی. دەزانم دەتەوێ بڵێی لە تۆ وشیارتر نیم. چونکە هەرگیز کارمەندێکی ئاسایی بانک و مامۆستایەکی مێژوو پێکەوە بەراورد ناکرێن. تکایە تانەم لێ مەدە، هەرگیز نەموتوە لە تۆ وشیارترم. مەبەستم لەم پرسیارانە تەنها دەربڕینی سەرسامییە سەبارەت بەو قسەی کردووتانە. بەڵێ، دەزانم تۆ مامۆستای مێژوویت، بەڵام پێم وابێ دەشزانم کە پێشینانیشمان سەرەتا بیرۆکەکانیان لە مێشکدا پەروەردە کردووە و پاشان نازناوی وشیاریان پێ بەخشراوە. تەرتۆلیانۆ گوتی، ئەمەش ئاڵۆزییەکی تر. ماریا پاز پێکەنی و گوتی، بەر لەوەی زۆر گاڵتە بکەیت، دەڕۆم قاوەیەک ئامادە دەکەم. لەو کاتەدا کە بەرەو بومبەقەکە دەڕۆیشت وتی، ئەو ئاڵۆزییانە ڕێک و پێک بکە، مەکسیمۆ ڕێک و پێکیان بکە. خێرا لیستی ناوی ئەکتەرەکانی خستە ناو چەکمەجەکەوە و کلیلی دا. شریتە پەرش و بڵاوەکانی خستە ناو قەباغەکانیانەوە. فلیمی هاوسەنگی ترسیش لە ناو ڤیدیۆکەدا دەرهێنا و خستیە پاڵ ئەوانی تر. وا بە خێرایی شریتەکانی کۆکردەوە کە هەرگیز نموونەی نەبوو. لەگەڵ ئەمەشدا وێدەچوو تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بەر لە دەستپێکردن شەڕەکەی دۆڕاندبێ. چیتر نەیدەتوانی بە ژنەکەی لە موبەق خەریکی دروستکردنی قاوە بوو بڵێ، ئیتر پەیوەندی نێوانمان کۆتایی هاتووە، لەمەودوا تەنها هاوڕێی یەکترین، تەنها هاوڕێ و بەس، ئیتر مەیلی جارانم بۆ تۆ نەماوە، یاخود پێی بڵێ هاوڕێ جوانەکەم، لەمڕۆ بەدواوە ئیتر تۆ ڕێگەی خۆت بگرە و منیش هەروا. بۆچوونەکانی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە مێشکیدا بەدوای کردارێکدا دەگەڕا کە شێوازی هێرشبردن تێیاندا تووشی شکست هاتووە. ئایا کەوتبووە ژێر کاریگەری هەڵسوکەوتی ماریا پاز؟ بە خۆی گوت، ئەو بەردەوام زیاتر لە من متمانەی بە خۆی هەبووە. لە پڕێکا هۆکاری تێکشکانەکەی بە ئاشکرا دۆزیەوە، ڕواڵەتێکی شێواو، قژی شانە نەکراو، ڕیشی نەتاشراو، نەعل و بیجامەی درێژ، ئەگەر کەسێ بەیەوێ بڕیاری دروست با یان کارێ بکا کە سەرکەوتنەکەی مسۆگەر بێ، جلێکی ڕێکوپێک و بۆینباخ و پێڵاوی جوان کە بە شتی گرنگ دادەنرێن هەرگیز نابێ ئاوڕ بداتەوە، چونکا مەترسی گەورەی بەدواوەیە. لە لایەکی ترەوە تەرتۆلیانۆ بە باشی دەزانی لە هەر کارێک و لە هەر بارێکدا ماریا پاز دەستپێکەرە. بەم پێیە پێویست بوو کارێک بۆ چەککردنی ئەنجام بدا، نابێ لە ساڵۆنەکەدا هەروا چاوەڕێ بمێنێتەوە تاکوو ژنەکە قاوەکە دروست دەکات و دەیهێنێ. دوای خواردنەوەشی لەوانەیە ماریا بڵێ، هەتا تۆ شتەکان ڕێک و پێک دەکەی، منیش فلیمێک سەیر دەکەم. لەوانەشە هەر کە شریتەکەی خستە ناو ڤیدۆکەوە، لەو پەڕی بێبەختییە کتوپڕ دەرکەوانی هۆتێل یان سندوقداری بانک لە تەرتالیۆنۆ دەچێت، لەسەر شاشەی تەلەفیزیۆنەکە دەرکەوێت و ماریا پاس هاوار بکا، وای مەکسیمۆ وەرە زوو بە، سەیرکە ئەم ئەکتەرە چ لێکچوونێکی سەیری لەگەڵ تۆدا هەیە. نوقمی ئەم خەیاڵانە بوو کە دەنگی پێی ماریا پاس لە موبەقەکەوە بیسترا، دوو پەرداخ قاوە، شەکردانێک و چەند بسکویتێک بۆ تێرکردنی ئارەزووی سک لە سینییەکدا بەرچاو دەکەوت. هەموو شتەکان بە جۆرێک ڕوویاندا کە تەرتۆلیانۆ تەنانەت بە خەونیش نەیدەبینی. ژنەکە بە ڕستەیەک کە هیچ نیشانەیەکی دوژمنایەتی تێدا نەدەبینرا، بێدەنگی شکاند و تەرتۆلیانۆی ئەهوەن کردەوە. هەروا کە تۆ خەریکی ڕێکوپێککردنی، منیش لە موبەق پەرداخەکان دەشۆم. پاشان بە تەنها بەجێت دەهێڵم تاکوو بۆ خۆت بخوێنیتەوە. تەرتۆلیانۆ گوتی، خوێندنەوە؟ خوێندنەوە؟ هەر باسیشی مەکە. خێرا ڕۆیشتە حەمام، ڕیشی پاک پاک تاشی، قژی شانە کرد و گەڕایەوە موبەق تاکوو پەرداخەکان لە ژنەکە وەربگرێت و وشکیان بکاتەوە. نیشانەکانی ژیانێکی لەبار بە باشی دەبینرا. پیاوێک پەرداخەکانی وشک دەکردەوە و ژنێک لە دەستی وەردەکرد. دەتگوت هەموو شتێک بۆ ئەوە ئامادە بووە تا ڕووداوێکی تایبەت بقەومێ. لەوانەشە هەموو شتێ ڕێکەوت بێ. ماریا پاس دەستەکانی بەرز کردبۆوە تاکوو پەرداخەکە لە جێگەی خۆیدا دابنێ. نەیدەویست کەمەری بخاتە بەر دەستی پیاوێک کە ناتوانێ بە سەر هەوەسیدا زاڵ ببێ. دیار نییە کە ئەم دیمەنە تا کەی بەردەوام دەبێ. ئایا کۆتاییەکەی وەک دوایین گڕی مۆمەکە بەر لە خامۆشی. واتە هەموو ئەو ساتانەی درەوشانەوەیەکی جوانی هەیە. تەرتۆلیانۆ بیری لە ناکۆکیەکانی ژیانی دەکردەوە، هەندێک جار بۆ سەرکەوتن لە شەڕێکدا پێویستە بە توندی شکست بخۆیت. لەم بوارەدا سەرکەوت، جگە لە ئاڕاستەکردنی باسێک بەرەو لێکترازان شتێکی تر نییە، چونکە تەرتۆلیانۆ دەیویست بە هەر شێوەیەک بووە سەرنجی ماریا پاز لەسەر شریتەکە لادات، جا ئەمە لە ڕێگەی هێنانە گۆڕێی خوێندنەوەوە یان لە ڕێگەی گفتوگۆیەک سەبارەت بە نیشانەکانی باوەڕداری. هەرچۆنێک بێ، بە گوێرەی بۆچوونی گشتی خەڵک، ناکرێ هەموو شتێک پێکەوە هەبێت و لە ڕاستیدا ئەمە هەمان هاوسەنگی نێوان سەرکەوتن و شکستە. لە لایەکەوە ماریا پاز کاتێک کە دەیویست بێتە ماڵی تەرتۆلیانۆ، هەستی دەکرد ناتوانێ بەبێ هەستی شەرمەزاری و تێکشکان لەوێوە بێتە دەر، بەڵام زۆری نەخایاند تێگەیشت کە دەتوانێ بە ئامانجی سەرەکی خۆی بگات کە خەوتن بوو لەگەڵ ئەو پیاوەی بەدڵیەتی. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ پێشنیاری کرد پێکەوە لە دەرەوە خواردنی نیوەڕۆ بخۆن. نازانم دەتوانی بێیت یان نا؟ بێگومان دەتوانم. ئەی دایکت؟ پێم گوتووە لەوانەیە بۆ خواردنی نیوەڕۆ نەیەمەوە. بیانوویەک بۆ ئەوەی بێتە ئێرە؟ نا، چونکە کاتێک بڕیارم دا بێم بۆ ئێرە لە ماڵ نەبوو. باشە بڕیارێکی ڕاست بوو؟ بەڵێ، چونکە هەموو شتێک ڕوون دەبێتەوە. تەرتۆلیانۆ گوتی، ئێمە قسەکانمان بە یەکتری گوت. ماریا پاز بە نیگەرانییەوە پرسی، مەبەستت چییە؟ مەبەستم ئەوەیە هیچ شتێک لە نێوانماندا نەماوە. ئاخ، بەڵێ. ئێستا با بۆ خواردنی نیوەڕۆ بڕۆینە دەرێ و ئیتر سەبارەت بەم بابەتە قسە نەکەین. چ بابەتێک؟ هەر ئەم بابەتەی کە لەسەری کۆک نین، قسە دەکەین. نا قسە ناکەین، قسە دەکەین. بەم جۆرە هەورە ڕەشەکان لە ئاسمانی پەیوەندی نێوانیان ڕەویەوە و دوور کەوتنەوە. لە داهاتوودا ڕوون دەبێتەوە ئەگەر بیر لە جودایی بکەنەوە کە بەیانی هات، بیر لە بەیانی بکەنەوە. فەلسەفەیەکی چەند ڕاستە، باشترین فەلسەفەی دونیایە. هەتا بەیانی نەیات نازانی ئایا چ شتێک پەیوەندی بە بەیانیەوە هەیە. بۆیە پێویستە ڕێگە بدەین ئەو دوو کەسەش پێکەوە بڕۆن بۆ خواردن و بخۆن نۆشی گیانیان بێ. پاش خواردنی نیوەڕۆ دەیانگەیەنمەوە ماڵێ و دەگەڕێمەوە تاکو شریتەکانی سەیر بکەم. بەڵێ شریتەکان، چ بیرۆکەیەکی چاکە. دەنگە نەناسراوەکە ماڵئاوایی کرد. ماریا پاس هەستابوو گوێی لە دەنگی خوڕەی ئاو بوو کە لە حەمامەکەوە دەهات. جاران پێکەوە حەمامیان دەکرد، بەڵام ئەمجارەیان هیچ کامیان بیریان لەوە نەدەکردەوە ئەم کارە ئەنجام بدەن، لەگەڵ ئەمەشدا مرۆڤ پێویستە قەناعەت بەو شتە بکا کە هەیەتی و خۆش ڕابوێرێ، نەک لەبەر ئەوەی کە شتێکی کەمە، هەمووی ئەو شتانەی لەدەست بدا کە هەیەتی. ماوەیەک لە پێنجی پاشنیوەڕۆ تێپەڕی کە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ گەڕایەوە ماڵ. چەکمەجەکەی مێزەکەی کردەوە و لیستی ناوی ئەکتەرەکانی دەرهێنا، بیری لەوە کردەوە کە کاتێکی زۆری بەفیڕۆ داوە. بەڕێکەوت لە باوەشکردن و فریشتەکانیش سەما دەکەن ناوی ئەو دوو فلیمە بوو کە نەیدەزانی کامیان هەڵبژێرێ و سەیریان بکا، لەوانەیە هیچ کامیان نەخاتە ناو ڤیدیۆکەوە. ڕێگەی دوایی هەڵبژارد و بۆیە نەیزانی ئەو ئەکتەرەی ئەو لێی دەگەڕا لە یەکێکیاندا ڕۆڵی بەرپرسی مێزێکی قومارخانە و لەوی تریاندا ڕۆڵی مامۆستایەکی سەما دەبینێ. لە پڕێکدا لەو بڕیارە پەشیمان بۆوە. کە بەر لە ڕیزکردنی فلیمەکان دابووی. بۆچی بە گوێرەی بەرهەمهێنانیان لە کۆنەوە بۆ نوێ فلیمەکانم ڕێک نەخستبوو؟ هەڵچوو بیری کردەوە باشتر وایە ئەم ڕەوتە دووپات و تاقەت پڕوکێنە تێک بشکێنێ. سەرەتا سەیری گۆڕەپانی فریشتەکانی کرد. هێشتا دە دەقە لە دەستپێکردنی فلیمەکە تێنەپەڕیبوو کە ئەو ئەکتەرەی لە ڕۆڵی بەرپرسی شانۆدا بەدی کرد. پاش نیو سەعاتێک بێتاقەت بوو، شریتەکە هاتە کۆتایی و تێیپەڕاند. بە پێچەوانەی چاوەڕوانییەکەی، ئەو ناوەی لە لیستی هونەرمەندەکاندا بەرچاو نەکەوت. شریتەکەی گەڕاندەوە بۆ سەرەتا و بوویە مایەی سەرسوڕمانی. لە پەخشی بەر لە دەستپێکردنی فلیمەکەدا ناوی ئەو ئەکتەرە نووسرابوو کە ڕۆڵی بەرپرسی شانۆی هەیە، نووسرابوو، دانیاڵ سانتا کلارا. دۆزینەوەی نهێنییەکان لە پشووی کۆتایی هەفتەدا مایەی ستایش بوو، شایەنی ئەوە بوو کە خەڵکی تریش لێی ئاگادار بکاتەوە. بۆ وێنە ئەندامانی بنەماڵەی ئاگادار بکاتەوە، ئەگەر پێیان گەیشت حەزی دەکرد بەهۆی ئەو سەرکەوتنەوە هەموویان کۆبکاتەوە بۆ کەباب یان هەمبەرگر خواردن میوانداریان بکا، بەڵام کێشەکە لەوەدا بوو کە لە هەلومەرجی ئەو ڕۆژەدا کەسێک نەبوو ناوی ئەو ئەکتەرەی پێ بڵێ کە لە خۆی دەچێ، لە لایەکی دیکەوە دەبوایە دۆزینەوەی پشووی کۆتایی هەفتە بە شاراوەی بهێڵێتەوە. تەنانەت وێناکردنی ئەم هەلومەرجە دژوارەش تەرتالیۆنۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بڕواتە لای ماریا پاس یان مامۆستای بیرکاری و بە جۆش و خرۆشێکی زۆرەوە کە ناوبەر دەخاتە نێوان قسەکانیان هاوار بکا. دۆزیمەوە، دۆزیمەوە، ناوی دانیاڵ سانتا کلارایە. بیری کردەوە ئەگەر بڕیار بێ وەک ئەوانی تر لە ژیانی خۆیدا نهێنییەکی هەبێ، بێگومان دەتوانێ ئەم بابەتە هەڵبژێرێ. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بەهۆی ترس لە ئایندە، جگە لە شاردنەوەی ئەم نهێنییە چارەیەکی تری نەبوو. دەیزانی ئەو کەسەی لەو دەچێ ناوی، دانیاڵ سانتا کلارایە، بەڵام چ سوودێکی هەبوو؟ وەک ئەوە بوو بزانێ لە ئاسماندا ئەستێرەیەک هەیە بە ناوی، ئەلفا. کۆمپانیای بەرهەمهێنانی فیلم لە کۆتایی هەفتەدا پشووی هەبوو، هەموو کارمەندەکانیش وەک سەرجەم خەڵکی لە پشوودا بوون. کەواتە تەلەفونکردن سوودێکی نەبوو، چونکە لە باشترین هەلومەرجدا پاسەوانەکە تەلەفونەکەی هەڵدەگرت و دەیگوت ئەمڕۆ پشووە، دووشەممە زەنگ لێبدەوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ناچار دەبوو بڵێ، پێم وابوو کۆمپانیایەکی بەرهەمێنانی فیلم دەبێ هەموو ڕۆژەکانی خودا ئیش بکا، بەتایبەتیش لە وەرزی بەهار و هاویندا، چونکە دەتوانێ زۆرترین کەڵک لە خۆرەتاو وەربگرێت. پاسەوانەکەش وەڵامی دەدایەوە، ئەم شتانە پەیوەندی بە منەوە نییە، من تەنها پاسەوانێکم. پاسەوانێکی چاک دەبێ ئاگاداری هەموو شتێک بێ. بەڵام ئەوان بە ئەو کارەی ئێوە باسی دەکەن پارەم نادەنێ، مەخابن. پاسەوانەکە بە کەنەفتی دەیپرسی، ئیشێکی ترت نییە؟ باشە لانی کەم بڵێن کێ دەتوانێ سەبارەت بە ئەکتەرەکان هەندێ زانیاریم پێ بدا؟ نازانم، هیچ شتێک نازانم. پێم گوتی کە من تەنها پاسەوانێکی سادەم. ئینجا بە تووڕەییەوە هاواری کرد، دووشەممە زەنگ لێ بدەوە. ئەمەش لە کاتێکدایە ئەگەر نەیەوێت جنێوی پیس بە بەرامبەرەکەی بدا. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لەو دەمەدا کە لەسەر قەنەفەکەی دانیشتبوو، ئەم خەیاڵانەی بە مێشکیدا هات. چارەیەکی ترم نییە جگە لەوەی هەتا دووشەممە چاوەڕێ بکەم. گەدەی ئازاری هەبوو، دڵی دەلەرزی و سام گرتبووی. بەڵام ئەم حاڵەتە تەنیا چەند چرکەیەکی خایاند. بۆ ئەوەی زۆر بیر نەکاتەوە، بڕیاری دا لە مێشکیدا بەو کارانەدا بچێتەوە کە لە پشووی کۆتایی هەفتەدا دەبێت ئەنجامیان بدا. نەیتوانی سەعاتەکانی تەژی بکا. دەکرا سەیری فلیمەکانی تریش بکا، بەڵام ئەم کارە سوودێکی ئەوتۆی نەبوو، زانیارییەکی وایشی نەدەخستە بەردەست، جگە لەوەی هەندێ ڕۆڵی تری وەکو کارمەندی ئاگرکوژێنەوە، بەرپرسی قومارخانە، دز، تەلارساز، مامۆستای قوتابخانەی سەرەتایی و ئەکتەرێک کە چاوەڕێیە ڕۆڵی خۆی ببینێ، دەیتوانی تەلەفۆن بۆ ماریا پاس بکا، بانگێشتی ماڵێی بکا، ئەگەر ئەمڕۆش نەکرا سبەینێ، بەڵام ئەمە جگە لە ژانەسەر هیچ شتێکی تری بەدواوە نەبوو، پیاوێک کە پێی وابوو بەڕێزە، هەرگیز داوا لە ژنێک نەکات بێتە بینینی. جگە لەمانە ماریا پاز هیچ زانیارییەکی دەربارەی ئەو کارانە نەبوو کە تەرتۆلیانۆ بە هیوا بوو ئەنجامیان با. لە پڕێکدا بیری کردەوە، ئەگەر چاوێک بە ڕێبەری تەلەفۆندا بخشێنم، دەتوانم شوێنی نیشتەجێبوونی بدۆزمەوە. لەم حاڵەتەدا هیچ پێویست ناکا پرسیار لە کۆمپانیای بەرهەمهێنەر بکەم. ئەگەر هەلومەرج لەبار بوو، دەتوانم بچمە ماڵەکەیان. ئاشکرایە پێویستە بە پارێزەرەوە ڕەفتار بکەم، قەڵافەتم بگۆڕم، دووبارە گەدەی ژانی کردەوە، نەیدەویست دان بەوە دابنێ کە جۆش و خرۆش بەسەریدا زاڵ بووە. ڕێبەری تەلەفۆنەکەی هەڵگرت و لە پیتی S گەڕا. ئەوەندە هەڵیدایەوە تاکوو گەیشتە ناوی سانتا کلارا، بەڵام لە پێش چەند پاشناوێکی سانتا کلارادا ناوی دانیاڵ دەبینرا. خۆی نیگەران نەکرد، ڕێگەی تر هەبوو بۆ دۆزینەوەی وەها ناوێک، دەیزانی کە ڕێبەری تەلەفۆن بۆ ئاسایش و پۆلیسەکان یەکەم سەرچاوەیە، بەڵام ئەم سەرچاوەیەش هەندێک جار لە پێشکەشکردنی زانیاری تێروتەسەل دا دەمێنێ. یەکەمین بیرە کە بە مێشکی تەرتۆلیانۆدا گەیشت ئەوە بوو، کە لەوانەیە دانیاڵ ئەستیل حەزی نەکردبێ ناو و پاشناوی خۆی بە دائیرەی تەلەفۆن بدا، تاکوو لە ڕێبەری تەلەفۆندا بینووسن. زۆر کەسی گرنگ کاری وا دەکەن تاکوو کەس سنووری تایبەتمەندییان نەبەزێنێ. بۆ وێنە، خاوەن پیشەکان، بەرپرسەکانی کاروباری ئابووری کارگەکان، سیاسەتمەدارە گەورەکان، ئەستێرەکان، هەسارەکان، ئەستێرە کلکدارەکان و گاشە بەردەکانی سینەما، نووسەرانی بەناوبانگ و فتبۆڵیستەکان و شۆفێرانی ئۆتۆمبێلی فۆرمولا یەک، نمایشکارانی جل و بەرگ، ئەو تاوانبارانەی کە شارەزایی جیاوازیان هەیە لە تاوانی جۆراوجۆردا، لە نموونەی دواییدا تەنانەت ئەگەر ناوبانگێکی جیهانیشیان هەبێ، ناتوانی ناوی ئەوان لە ڕێبەری تەلەفۆندا بدۆزیتەوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بیری لەوە دەکردەوە کە نەبوونی ناوی دانیاڵ لە بەرامبەر چەند پاشناوێکی سانتا کلارادا نابێتە هۆکاری ئەوەی کە لە یەکێک لەو ماڵانەدا نەبێ. بۆ نموونە لەوانەیە ئەم ژمارە تەلەفوونانە هی باوە گەورەی خوالێخۆشبوو دانیاڵ بێ. ئەم ڕووداوە چیرۆکە کۆنەکانی مناڵیمان دێنێتەوە بیر، باس لەوە دەکات کە بۆ نموونە هۆکاری سەرەکی تێکشکان لە شەڕێکی گرنگدا شکانی ناڵی ئەسپێک بووە لە بەڕەی شەڕدا. لاپەڕە 137. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بە شێوەیەک بوو هەر کەسێک ئەوی بەو ڕواڵەتە شێواو و بە پشتی چەماوە و ئەنیشک لەسەر ئەژنۆ و سەر لەناو دەست بینیبایە بۆی دەردەکەوت کە بیری چەندە ئاڵۆز و نیگەرانە ڕێک لە یاریزانێکی شەتڕەنج دەچوو کە بە گژە کفرەوە ڕۆ چووبێتەوە و نزیکەی نیو سەعات لە جێگەی خۆی نەجوڵێتەوە. نیو سەعاتی تریش تێپەڕی، لە پڕێکا لە جێگاکەی هەستا، بەرەو مێزی نووسین ڕۆیشت، ڕێبەری تەلەفوونەکەی کردەوە لە ناوەکانی سانتا کلارا ڕاما، دیار بوو کە بڕیارێکی گرنگ و شیاوی ستایشی داوە، بوێری دەبووە هۆکاری پێشکەوتنی کارەکانی. ژمارەی تەلەفۆنی یەکەمین سانتا کلارای لێدا و چاوەڕێ ما، کەس وەڵامی نەدایەوە. تەنانەت پەیامگریشی نەبوو. ژمارە تەلەفۆنی دووهەمی سانتا کلارای لێدا، ژنێک تەلەفۆنەکەی هەڵگرت، فەرموو؟ ئێوارەت باش خانم، ببورن کە بێزارتان دەکەم، دەمەوێ لەگەڵ بەڕێز دانیاڵ سانتا کلارا قسە بکەم. پێیان گوتم ئەمە ژمارە تەلەفونەکەیەتی و لەو ماڵەدا دەژی. بە هەڵەدا چووی، ئەو هەرگیز لەم ماڵەدا نەژیاوە. بەڵام پاشناوەکەی ڕێکەوتە، وەک زۆر ڕێکەوتی تر. گوتم لەوانەیە لە یەک بنەماڵە بن. نەخێر من نایناسم، ئێوەش هەروا. ببورن، تکا دەکەم. بە هەر حاڵ سوپاستان دەکەم. ماڵئاوا، ماڵئاوا. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ تەلەفۆنەکەی دانا. لەوانەیە پێویست بێ تۆزێک چاوەڕێ بکا. تاکوو لێدانی دڵی ئاسایی دەبێتەوە، بەڵام وای نەکرد. جارجارە لە ژیانی مرۆڤدا ئەو ساتانە دێنە پێش کە پێت خۆشە هەرچی زووترە نهێنییەکان بدۆزیتەوە. ژمارەی سێیەمی سانتا کلارای لێدا، پیاوێک بە دەنگێکی گڕ وەڵامی دایەوە، بەڵێ؟ تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بە ڵاڵەپەتی ناوێکی هێنا، دەنگە قەبەکە پرسی، چیتان دەوێ؟ ئەوەی ڕاستی بێ شێوازێکی دوژمنانە نەبوو، هەندێک کەس جۆری دەنگیان بە شێوەیەکە دەڵێی لەگەڵ هەموو کەسێکدا دوژمنایەتیان هەیە، بەڵام زۆر زوو دەردەکەوێت کە دڵێکی میهرەبانیان هەیە. سەبارەت بەم قسانە، بەهۆی ئەو گفتوگۆ کورتەی لە نێوانیاندا کرا، ناکرێ بە دڵنیاییەوە بڵێین ئەو کابرایە لەو کەسانەیە یان نا. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ داوای کرد لەگەڵ دانیال سانتا کلارا قسە بکا. دەنگە گڕەکە وەڵامی دایەوە، ناوێکی وەها لێرە ناژی. وێدەچوو درێژەدان بە گفتۆگۆ بە هیچ قازانجێکی نەبێ. مامۆستای مێژوو تەلەفۆنەکەی بڕی و چوارەمین ژمارەی لێدا لەو بوارانەدا. هەر جۆرە پەیوەندیەکی تەلەفۆنی لەوانەیە دووبارەکردنەوەیەکی بێهودە بێت، بەردەوام وا وەڵام بدرێتەوە کە کەسێک بەو ناوە لێرە ناژی. بەڵام ئەمجارە شتێکی سەیر ڕوویدا، پیاوێک کە دەنگێکی گڕی هەبوو وەڵامی دایەوە، لە بیرمە نزیکەی هەفتەیەک لەمەوبەر پیاوێک بۆ قسەکردن لەگەڵ ئەو کەسەی ئێوە باسی دەکەن تەلەفۆنی بۆ کردم، پێم وابێ ئێوە نەبوون. لانی کەم دەنگی لە هی ئێوە نەدەچوو. من بۆ ناسینەوەی دەنگەکان گوێم زۆر هەستیارە. تەرتۆلیانۆ بە واقوڕمانەوە وەڵامی دایەوە، نەخێر من نەبووم. بۆ ساتێک بێدەنگ ما و ئینجا بەردەوام بوو، پیاو بوو یا ژن؟ دیارە پیاو بوو. ئێوە چۆن زەلامێکن، جیاوازی نێوان دەنگی ژن و پیاو هیچ پێویستی بە گوێیەکی هەستیار نییە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ پاش سوپاس و پێزانین تەلەفۆنەکەی دانا و چاوی لەو ناوانە بڕی کە لە ڕێبەری تەلەفۆنەکەدا نووسرابوون. ئەگەر ئەو پیاوەش پاش گەڕان بە دوای ناوی دانیاڵ سانتا کلارادا زەنگێکی بۆ ئەم ژمارەی لێدابێ، شتێکی سەیر نییە کە وەڵامێکی هاوشێوەی درابێتەوە. هەستی کرد ئەوانەی وەڵامی تەلەفۆنەکەیان دایەوە سەڵتن، بەڵام دوایی بە بیریدا هات لەوانەیە چونکە خۆم بە تەنها دەژیم سەبارەت بە ئەوانی تریش هەر ئەم هەستەم هەبێ. تێگەشتن لەوەی کە کەسێکی تریش بە دوای دۆزینەوەی دانیاڵ سانتا کلارادا دەگەڕێ تووشی نیگەرانی کرد. دەتگوت هاوکێشەیەکی پلە دوویان بۆ شیکارکردن لە بەردەمی داناوە، لە کاتێکا لە شیکاری جۆری پلە یەکەمەکەشدا دۆش دامابوو. بیری لەوە کردەوە لەوانەیە قەرزدارێک دوای ئەو کەوتبێ، بە گشتی ئەکتەرەکان و نووسەران بارودۆخی ئابووریان باش نییە و تووشی شتی لەو جۆرە دەبنەوە. لەوانەیە ئەویش چووبێتە شوێنێک قوماری کردبێ، پارەیەکی دۆڕاندبێ و نەیتوانیبێ بیداتەوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە شوێنێکدا خوێندبوویەوە کە بە شەرەفترین جۆری قەرزداری هی قوماربازەکانە، هەڵبەتە نەیدەزانی چ پەیوەندییەک لە نێوان شەرەف و قوماردا هەیە. چووە موبەق، هێشتا ژمارە تەلەفۆنێکی تر مابوو پەیوەندی پێوە بکا، لە دڵی خۆیدا گوتی. ئەگەر تەلەفۆنی بۆ بکەم لەوانەیە دووشت ڕووبدا، یان وەڵام دەدەنەوە کە کەسێکی وا ناناسن یان دەڵێن لێرە ناژی. لە حاڵەتی دووهەمدا خێرا تەلەفونەکە دادەنێمەوە، چونکە لە حاڵی حازردا تەنها ئەوە بۆ من گرنگە کە لە کوێ دەژی. گەڕایەوە ساڵۆنەکە، ڕێبەری تەلەفۆنەکە کراوە بوو، لەسەر مێزی نووسین دانرابوو، ژمارەکەی گرت و چاوەڕێ ما، هیچ کەس تەلەفۆنەکەی هەڵنەگرت، پێی وابوو چونکە ڕۆژی شەممەیە هەموویان ڕۆیشتوونەتە دەرەوە، تەلەفونەکەی بڕی و چاوێکی لە سەعاتەکە کرد، دەرفەتێکی باش بوو بۆ دەرکەوتن لە ماڵ و خواردنی شەو، بەڵام لەبەر ئەوەی بە بیرەوەرییەکی خۆش لە ڕێستۆرانتەوە ئینجا پلاستیکییەکانی سەر مێز و ڕەنگی سپی و دیوارەکانی نەبوو، لەوانە بوو لەلایەن ماسی لۆڤیوسیشەوە هەڕەشەی لێ بکرێ، لەم کارە پاشگەز بۆوە. دوای ماوەیەکی کورت دیسان بەو ئەنجامە گەیشت لە شارێکدا کە ژمارەی دانیشتوانی نزیکەی 5 ملیۆن کەسە، بێگومان ڕێستۆرانتی باش و لەباریش هەن. بۆ وێنە ڕێستۆرانتێکی وەکی ئەو ڕۆژەی لەگەڵ ماریا پاز خواردنیان لێ خوارد، هەڵبەتە بە ڕێکەوت ئەو شوێنەی دۆزیەوە، لەگەڵ ئەمەشدا چونکە حەزی نەدەکرد بە تەنیا بچێتە ئەو شوێنە، بڕیاری دا لە ماڵ بمێنێتەوە شتێک بۆ شێو بخوات و زوو بخەوێ، ئیتر پێویست نەبوو جێگەکەی دڕابخا، قەڕەوێڵەکەی شێواو و ناڕێک بوو، دەیویست تەلەفون بۆ ماریا پاز بکا، بە شێوەیەکی عاشقانە لەگەڵی بدوێ. ئەوەی ڕاستی بێ خەریک بوو لێک بترازێن، بەڵام هەندێک ڕێگەی بۆ بەرگریکردن لەم ڕووداوە بە مێشکیدا دەگەیشت. گرێیەک بۆ تەلەفونکردن بۆ ماڵی سانتا کلارا دروست بوو. دەتگوت هەموو ڕێگایەک لە بەردەم تەرتۆلیانۆ بەستراون و هیچ چارەیەک نییە جگە لەوەی نامەیەک بۆ کۆمپانیای بەرهەمهێنەر بەڕێ بکا. تەنانەت خەیاڵی ڕۆیشتن بۆ ئەوێشی نەخستبووە مێشکیەوە، چونکا لەو حاڵەتەدا ناچار بوو ڕواڵەتی بگۆڕێت و ڕیشی بهێڵێتەوە و شەپقە لەسەر بکا. ئەم کارە نە تەنها زۆر گاڵتەجاڕانە دەهاتە بەرچاو، بگرە زۆر گەمژانەش بوو، گومان لەوەدا نەبوو ئەگەر ئەم کارە گەمژانەیە ئەنجام بدا، لەوانەیە کاتی قسەکردن لەگەڵ بەرپرسی کۆمپانیا سەبارەت بە سانتا کلارا، ڕیش یان سمێڵەکەی بکەوێت، بەرامبەرەکەی پێکەنین بیگرێت و دۆستەکانی بانگ بکا، وەرن وەرن، دانیاڵ سانتا کلارا لە خۆی دەگەڕێت. بەم جۆرە نامە ناردن باشترین ڕێگە بوو، بەو مەرجەی ناونیشانی خۆی نەنووسێ. بڕیارەکەی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ سادە و ڕوون بوو، بەڵام ویژدانی بۆچوونێکی بەم جۆرەی نەبوو. ماندوو، تووڕە، پرسی، بۆچی بیرێکی وەها بە مێشکت گەیشت؟ تەرتۆلیانۆ بە ساردی وەڵامی دا، باشترین و تەنها ڕێگە ئەمەیە. لەوانەیە باشترین ڕێگە بێ، بەڵام شوورەییە ئەگەر بتەوێ بە پۆست نامەیەک بۆ ماریا پاز بەڕێ بکەیت. بەڵام هیچ جیاوازییەکی بۆ ئەو نییە. لە کوێوە دەزانی؟ خۆ تۆ هیچت پێ نەگوتووە. خۆم دەزانم پاساوم هەیە، بەڵام پاساوەکانت شتێک نین جگە لە ئیرەیی و خۆبەزلزانی و خۆهەڵکێشان. دەی من پیاوم، ڕەگەزی من ئەو شتانە داوا دەکا. بەڵام لاف لێ نادەم. ئەی چی پێ دەڵێی بۆ شیکردنەوەی؟ پێی دەڵێی مەبەستە هەندێ زانیاری دەربارەی ئەکتەرێک بەدەست بێنی؟ نەخێر ناڵێم دەمەوێ زانیاری لەسەر ئەکتەرێک بەدەست بێنم. ئەی چی؟ دەڵێم نامەکە هەمان ئەو خوێندنەوانە لە خۆ دەگرێ کە پێکەوە قسەمان لەسەر کردبوو. چ خوێندنەوەیەک؟ ناچارم مەکە دووپاتی بکەمەوە. هەرچۆنێ بێ پێت خۆشە. پێت وایە ئەوەندە بەسە ئاماژەیەک بکەی بۆ ئەوەی ماریا پاز بە پەلە خۆی بگەیەنێتە ئێرە و ئاواتەکانت بەدی بێنێ؟ نەخێر، من تەنها تکایەکم لێی هەیە، دەمەوێ هەر ئەم چانکەیەم لە بەرامبەردا بکا. لەم بارودۆخە و بە گوێرەی ئەو پەیوەندیە خراپەی پێکەوە هەتانە، پێم وانیە لە بارودۆخێکدا بێ کە داوای لێ بکەی چاکەت بەرامبەر بکا. بەڵام ڕاست نیە ئەگەر نامەکە بە ناوی خۆم بنووسم. بۆچی؟ چونکا دیار نییە چ دەرەنجامێکی دەبێ. بۆچی نازناوێک نانووسی؟ ئەگەر نازناو بەکار بهێنم، پێویستە ناونیشانەکەم ڕاست بنووسم. پێم وایە باشترە ڕووداوی نەفرەتی و سەیر و سەمەرەی وەکوو دوانە و کۆپیکراو فەرامۆش بکەیت. لەوانەیە باشتر بێ، بەڵام پێم وایە لەم ڕێگەیەدا سەرکەوتوو دەبم. دەڵێی باگردێنێکی گەورە بۆ لای خۆت ڕادەکێشی. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە وەڵامی ئەم هۆشدارییەدا تەنها سەری لەقاند. دواتر ژمارەی تەلەفۆنی ماریا پازی لێدا، دەیزانی کە لەوانەیە دایکی تەلەفۆنەکە هەڵگرێت، لە ئەنجامدا لەوانەبوو ڕووداوێکی پێکەنیناوی ڕووبدات، بۆ نموونە، ماریا لە ماڵ نییە. ئێوە کێن؟ هاوڕێیەک، تەنها بڵێن هاوڕێیەک، خۆی دەزانێ. کچەکەم هاوڕێی زۆرە، من پێم وانییە زۆر بن. کەم یا زۆر گرنگ نییە، ئەوان ناویان هەیە، پێم بڵێ. پێی بڵێ مەکسیمۆ تەلەفۆنی کردووە. لە ماوەی شەش مانگی پەیوەندی لەگەڵ ماریا پازدا زۆر کەم تەلەفۆنی بۆ ماڵەکەیان کردبوو. گفتوگۆی تەلەفۆنی لەگەڵ ئەو قسانەی بڕیار بوو ئەنجامیان بدا جیاوازیەکی زۆری نەبوو. ئەمجارەشیان ماریا پاز خۆی تەلەفۆنەکەی هەڵگرت. پێم وابوو ئیتر تەلەفۆنم بۆ ناکەی. بەڵێ، بەڵام بە هەڵەدا چووی. بێدەنگیت دەتوانێ نیشانەی ئەوە بێ ئەو شتەی بۆ تۆ ڕوودەدا بۆ ئێمە ڕوو نادا. نا، هەرچی ڕووی داوە بۆ هەردووکمان بووە. هەڵبەتە لەوانەیە بە هەندێک جیاوازییەوە. بۆ دڵنیابوون لەم جیاوازییە دەبێ هەندێک کەرەستەمان لەبەر دەستدا بێت. بە هەر حاڵ هێشتا تۆم خۆش دەوێ. بە شەوقەوە نایڵێیت، تەنها قسەکانی من دووپات دەکەیتەوە. دەتوانی شیکردنەوە بدەی ئەگەر قسەکانم بۆ تۆ سوودمەند نین، بۆچی دەمەوێ بۆ خۆم سوودمەند بن؟ چونکە ئەگەر دابەش بن ئیتر ناتوانن کەسێ ڕازی بکەن. ئافەرین ئافەرین بەڕاستی ئەمە نیشانەی هۆشیاری و ژیریە. تۆش ئەگەر خوێندنەوەیەکی زۆرت هەبێ لەم بابەتە دەگەی. خوێندنەوەی ڕۆمانە خەیاڵیەکان، من بۆ خوێندنەوەی مێژووش دەرفەتی پێویستم نییە، هەر ئێستا کتێبێک دەخوێنمەوە سەبارەت بە شارستانیەتی میزۆپێتامیا. ماریا گوتی، بەڵێ، لەسەر مێزی نووسینت بینیم، پێم وانییە دەرفەتت نەبێ. ئەگەر بە ژیانی من ئاشنا بوویایە قسەیەکی وەهات نەدەکرد. باشە، دەتوانی ئاشنام بکەیت؟ مەبەستم لە ژیانی پیشەییم بوو. بە بڕوای من لەبری ئەوەی کاتی بۆ خوێندنەوەی ڕۆمان تەرخان بکەی، خۆت داوەتە ئەم خوێندنەوە قۆڕانە. دەزانی دەبێ چەند فلیم ببینی؟ تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بۆی دەرکەوت گفتوگۆکە بە ئاڕاستەیەکدا دەڕوا کە بە دڵی نییە و سات بە سات لەو ئامانجە دوور دەکەوێتەوە کە لە بەردەمیەتی، ناچار بوو بە ئاسپایی و بە شێوەیەکی سروشتی هەرچی زووترە ناوەڕۆکی نامەکە لەگەڵ ئەودا بێنێتە گۆڕێ. ماریا پاز بەردەوام بوو، بەهەرحاڵ، پێویستە ئاگاداری خۆت بی، بەو ڕواڵەتە شێواوەی دیتوومە بە قژی بژ و بە نەعل و ڕیشی نەتاشراوە، لە کاتێکدا شریتە ڤیدیۆیەکان لە دەوری پەرش و بڵاو بووبوون، نائاسایی هاتیتە بەرچاوم. من لە ماڵی خۆمدا زۆر بێ خەم لەسەر قەنەفە دانیشتبووم و بە خەیاڵمدا نەدەهات کە سەردانم بکەی. ئێستا کە ئەم قسانە دەکەیت، وا هات بە مێشکمدا کە دەتوانم تکایەکت لێ بکەم تا کاری من ئاسانتر بکەیت و تەواوکاری خوێندنەوەکانم بی. هیوادارم ناچارم نەکەی سەیری فلیمەکانت بکەم، چونکە ئەوەندە تاوانم نەکردووە کە شایەتی تەمبێکردنێکی بەم جۆرە بم. نا، ئاسوودە بە، ئەوەندە بێبەزەیی و دڵڕەق نیم. باشە چیت دەوێ؟ کارێکی سادە و بچووک، دەمەوێ نامەیەک بۆ کۆمپانیای بەرهەمهێنەر بنووسیت و هەندێک زانیاری سەبارەت بە خوێندنەوەکانم دەستەبەر بکەیت. سەبارەت بە چی؟ بۆ نموونە، بڵاوکردنەوەی شوێنی نمایش و ژمارەی فلیمەکان. پێم وابێ ئەو زانیاریانە سوودی دەبێ بۆم و یارمەتی خوێندنەوەکانم دەدا. باشە، ئەمە چ پەیوەندییەکی لەگەڵ نیشانەکانی ئیمانداریدا هەیە؟ لەوانەیە پەیوەندییەکی نەبێ، بەڵام دەبێ سەبارەت بە گشت شتێکی سوودمەند چیمان لەدەست بێ ئەنجامی بدەین. باشە بۆچی هەوڵ نادەی؟ بۆ ئەم هەنگاوە کێشەیەکی بچووک لە ئارادایە. چ کێشەیەک؟ ئەوەی کە نامەوێ خۆم ئەم نامەیە بنووسم. باشە کەواتە خۆت ڕاستەوخۆ بچۆ بۆ ئەوێ. دەتوانی ڕاستەوخۆ زۆر بابەت بێنیتە گۆڕێ، داوای ڕوونکردنەوەیان لێ بکەیت. بەڵام. لەوانەشە بەوەی کە مامۆستای مێژوو سەردانی کردوون تاکوو هۆگری خۆی بە فلیمەکانتان نیشان بدا خۆشحاڵ بن. بەڵێ ئەمە ڕێک ئەو شتەیە کە من نامەوێ. کام شت؟ هەمان جیاوازی ئەو بابەتە زانستی و کاری خوێندنەوە لەو بوارانەدا لەگەڵ خوێندنەوەی تایبەتی مندا یەک ناگرنەوە. بۆ؟ هۆکارەکەی نازانم لەوانەیە بەهۆی دوودڵی. ئەی چۆن دەتەوێ ڕووبەڕووی ئەم مەسەلەیە ببیتەوە؟ باشە باشە خۆت ئەم کێشەیە دروست کردووە خۆت دەبێ چارەسەری بکەی. تۆ نامەکە بنووسە. چ پێشنیارێکی گاڵتە ئامێز. چۆن دەتوانم سەبارەت بەم بابەتە نامەیەک بنووسم کە بەهۆی ئاڵۆزییەوە لێی تێناگەم؟ مەبەستم ئەوەیە خۆم نامەکە دەنووسم، بەڵام ناونیشانێک دەنووسم بۆ ئەوەی هیچ نهێنییەک ئاشکرا نەبێ، هەروەها شەرەف و ئابڕووی تۆش نەڕووشێ. تانەم لێ مەدە، پێم گوتی کە تەنها هۆکاری ئەمەیە، گومانە گومان. بەڵێ باست کرد، بڕوا ناکەیت؟ بەڵێ کاتێ تۆ بیڵێی باوەڕ دەکەم. پێویست ناکا نیگەران بیت ماریا پاز، دەزانی کە تۆم خۆش دەوێت. پێم وا نییە ڕێک لەو ساتەدا بڕوام بە قسەکانت هەبێ. واتە بڕوام هەیە، بەڵام دوای ماوەیەک ناچار دەبم پرسیار لە خۆم بکەم کە ئایا ڕاست دەکەیت یان نا؟ بەڵێ بەڕاستمە. باشە بۆ ئەو تەلەفۆنت کرد ئەم ڕستەیەم پێ بڵێی یان بابەتی نهێنیەکە بهێنیتە گۆڕێ؟ بابەتی نامەکە لە ناو قسەکانمدا هاتە گۆڕێ. بەڵێ، بەڵام دەتەوێ بڵێی کە پێشتر بیرت لێ نەکردبۆوە؟ هەڵبەتە وایە پێشتر بیرم لێ کردبۆوە بەڵام زۆر جدی نا. ئاخ زۆر جدی نییە؟ باشە وەڵام بدەرەوە ئەزیزم، دەتوانی نامەکە بنووسی؟ سوپاس کە پەسەندت کرد، پێم وانییە گرفتێکی ئەوتۆ دروست ببێ. ماکسیمۆ، ژیان فێری کردووم هیچ شتێک سادە نییە، بەڵکو سادە بەرچاو دەکەوێ و هەروەها هەتا سادەتر بێ دەبێ زۆرتر نیگەران بین. تۆش ڕووبەڕووی گومان بوویتەوە؟ ئێستا نامەکە بە ناوی تۆوە دەنووسم و پێویست ناکا کارێکی تر ئەنجام بدەی. بۆ؟ چ کارێک؟ بێگومان دەبێ ئیمزای بکەم. ئایا پێویست ناکا خۆم واژووی دەکەم، واژوویەکی ساختە. بەڵام دەبێ لانی کەم هەندێ لە واژووی من بچێ. هەڵبەتە هەوڵ دەدەم، بەڵام هەرگیز لە لاساییکردنەوەدا توانام نەبووە. ئاگات لە خۆت بێ، چونکا واژووی ساختە دەرەنجامی خراپی هەیە. زۆر باشە ئاگام لێیە. ئێستا وەک دوو هاوڕێی باش ماڵئاوایی لە یەکتر دەکەین. شەوێکی خۆشت بۆ بە ئاوات دەخوازم. ماڵئاوا. هەر کات پێت خۆش بوو تەلەفۆنم بۆ بکە. زۆر باشە ماریا پاس، خۆشم دەوێی. پێشتریش وات گوتبوو. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ئارەقی نێوچەوانی بە دەستی سڕیەوە، ئامانجەکەی پێکابوو بۆ ئەم کارەش ماریا پازی خستبووە ناو پلانێکی داڕێژراوەوە. لە ماوەی شەش مانگی ئاشنایەتی لەگەڵ ماریا پازدا ئەو ژنەی خستبووە پەراوێزی ژیانی تایبەتی خۆیەوە و ڕێک لەو کاتانەدا کە دەیویست پەیوەندی لەگەڵ بپچڕێنێت چارەیەکی نەبوو جگە لەوەی داوای هاوکاری لێ بکا، چونکە بۆ نامە نووسین پێویستی بە کەسی سێهەم هەبوو. ئەم کارە جۆرێک کەڵک ئاژۆ بوو لە خۆشەویستی ژنێک، بەڵام بە گوناهێکی گەورە لە قەڵەم نەدەدرا. زۆر خەڵکی تر تاوانی لەمە گەورەتریان ئەنجام دەدا و هیچ ڕووداوێک نەدەقەوما و هیچ کەس مەحکوومی نەدەکردن. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ کاغەزێکی خستە سەر مێزی چاپەکەی و کەوتە بیرکردنەوە. پێویست بوو نامەکە بە جۆرێک بنووسێ کە پڕ بێ لە سۆز و خرۆش و لە هەمان کاتدا زیادەڕەوی تێدا نەبێ. سەرەتا پێویست بوو داواکاری ئاسایی و باوی وێنەیەکی واژووکراو بێنێتە گۆڕێ. ئەو شتەی بەلایەوە گرنگ بوو دۆزینەوەی شوێنی ژیان و ناوی ڕاستەقینەی ئەم ئەکتەرە بوو. پێی وابوو ئەو دەرفەتە لە ئارادایە کە دانیال سانتا کلارا نازناوی پیاوێک بێ کە دوور نەبوو ناوی تەرتۆلیانۆ بێ. تەرتۆلیانۆ وای بۆ چوو دوای بەڕێکردنی ئەم نامەیە لەوانەیە دوو ڕووداو بقەومێ، یان ئەوەتا کۆمپانیای بەرهەمهێنەر بە شێوەیەکی ڕاستەوخۆ زانیارییە داواکراوەکان دەخاتە بەردەستی یان پێی ڕادەگەیەنێ کە بۆ ئەنجامدانی ئەم کارە ڕێگەی پێ نەدراوە. لەم حاڵەتەدا دەبوایە نامەیەکی بۆ ئەکتەرەکە بەڕێ بکردایە. نووسینی نامەکە هەروا ئاسان نەبوو. دەیویست بە تێر و تەسەلی ڕوونی بکاتەوە. هاوسێی نهۆمی سەرەوە ماوەی سەعاتێک گوێی لە تەقەتەقی ئامێری چاپەکە بوو. زەنگی تەلەفۆنەکە لێیدا دووبارە بۆوە، بەڵام تەرتۆلیانۆ تەلەفۆنەکەی هەڵنەگرت، لەوانەیە ماریا پاز بێت. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ زۆر درەنگ لە خەو هەستا. شەوێکی پڕ لە ئازار و خەونی پچڕپچڕ و ئاڵۆزی تێپەڕاندبوو. لە ناو خەوەکەدا کۆبوونەوەیەکی ڕاوێژ بۆ خوێندن کە هیچ مامۆستایەکی ئامادەی نەبووبوون، چوونە ناو داڵانێکی درێژ کە دەرگای هاتنەدرەوەی نەبوو، شریتێک کە نەدەچووە ناو ڤیدۆکەوە، هۆڵێکی سینەمایی بە پەردەی ڕەشەوە کە فلیمەکە و دەرگاکانیشی ڕەش بوون، ڕێبەرێکی تەلەفۆن کە تەنها ناوێکی تێدا دووبارە دەبۆوە، پیاوێک کە بەردێکی لەسەر شان بوو، بانگەشەی ئەوەی دەکرد کە لە شارستانیەتی میزۆپۆتامیا بەجێماوە. هاوکێشەیەکی بیرکاری کە تیایدا لە بری ژمارە لە ڕوخساری مرۆڤەکان سوود وەرگیرابوو. زەرفێکی پۆست کە ماسی تێدا بوو. کاتێک لە خەو هەستا، ئەم خەونەی دوایی باش لەبیر بوو. هەڵبەتە بە دڵنیاییەوە دەیزانی کە ئەو جۆرە ماسیە لۆڤیۆس نەبووە، چونکە ئەم ماسیە ئەوەندە گەورەیە لە زەرفێکدا جێگەی نابێتەوە. بە دژواری لە جێگەکەی هەستا و ڕۆیشتە موبەق، ئەوەندە بە چێژەوە ئاوی خواردەوە دەتگوت خوێی زۆریان کردبووە خواردنی دوێنێ شەوی. برسی بوو، بەڵام تاقەتی نەبوو قاوەڵتی ئامادە بکا. ڕۆیشتە ژووری خەوتن، جێگەکەی ڕێک و پێک کرد و گەڕایەوە، ئەو نامەیەی بۆ کۆمپانیای بەرهەمهێنەر نووسیبووی لەسەر مێزەکەی بوو، هەڵی گرت بە وردی لاسایی ئیمزاکەی کردەوە و نامەکەی خستە ناو زەرفێکەوە، پوولێکی لێدا و بڕیاری دا بیخاتە ناو سندووقی پۆستی سووچێکی شەقامەکە. ڕۆژی یەکشەممە پشوو بوو، ئۆتۆمبێلی فەرمانگەی پۆست نەدەهات تاکو سندووقەکان بەتاڵ بکا، بەڵام تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ پێی خۆش بووە هەرچی زووترە نامەکە لەسەری خۆی دەربکا، چونکە تا ئەو کاتەی نامەکە لە ماڵ بێت هەر ئەو حاڵەتە نیگەرانیەی تێدا دروست دەبێ کە شریتە ڤیدیۆیەکان تێیدا دروستیان کردبوو، حەزی دەکرد هیچ شریتێ لە ژوورەکەدا نەمێنێ و شوێنەواریان نەهێڵێ. پەردەی یەکەمی نمایشەکە کۆتایی هاتبوو، نۆرەی گەیشتبووە سەر ڕێکوپێککردنی ئاڵۆزیەکان. یەکەمین پەیوەندی تەلەفۆنی لەگەڵ سانتا کلارا هێنایەوە بیری خۆی، واتە هەمان ئەو تەلەفۆنەی کە هیچ کەس وەڵامی نەدایەوە، لە دڵی خۆیدا گوتی، جارێکی تر تاقی دەکەمەوە، ئەگەر وەڵامیان دایەوە کە دانیال سانتا کلارا لەوێیە، نامەکە دەدڕێنم و دەیخەمە ناو زبڵدانەوە. هەستی دەکرد کە پێویستی بە پشووە، تاکوو نامەکە بگاتە دەستی وەرگرەکەی و وەڵامەکەی بێتەوە. یەک دوو هەفتەی خایاند. دەیزانی بەم زووانە پەردەی دووهەمین نمایشەکە دەست پێ دەکات و بەم جۆرە ئەگەر پەیوەندییە تەلەفۆنییەکە ئەنجام نەدا هەتا هەتایە لۆمەی خۆی دەکا. بە خۆی وت کە نابێ ئەوەندە ترسنۆک بێ. هەمیسان گوتی جارێکی تر تەلەفۆن دەکەم. ئەگەر بڵێن لەوێ دەژی، نامەکە دەدڕێنم. بەرنامەیەک دادەڕێژم بۆ ئەوەی بەم زووانە چاوم پێی بکەوێ. بەڵام ئەگەر وەڵامێکیان نەدایەوە، ئێتر تەلەفۆن ناکەم و نامەکە بەڕێ دەکەم تاکوو ڕەوتی خۆی ببڕێ. هەستی بە برسێتی دەکرد و گەدەی لە ئەنجامی فشاری دەماریدا قوڵپی دەدا. لەگەڵ ئەمەشدا بەهۆی ئەو بڕیارەی پێداگری دابوویە بایەخی بەمە نەدا. ژمارەکەی لێدا، دەنگی تەلەفۆن لە دوورەوە دەبیسرا. ئارەق لە نێوچاوانیەوە بەرەو گۆنای لووزەوەیان بەست. دەنگی زەنگی تەلەفۆنەکە هەروا دەبیسرا، دیار بوو کەسێک لە ماڵ نییە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ هەروا دەرفەتی بە شانس دەدا و ململانێی لەگەڵ دەکرد، دەیویست ئەوەندە تەلەفۆنەکە ڕاگرێ هەتا بۆ خۆی دەبڕدرێت. ماوەیەک لەو بەر ڕووداوێکی بەمجۆرە قەوما، بە دەنگێکی بەرز گوتی، کەواتە نابێ بڵێیت ئەو کارەی پێویست بوو ئەنجامی بدەم نەمکرد. لە پڕێکا هەستی بە ئارامی کرد، ئەو شتەی کە لە مێژ بوو لێی بێبەری بوو، دەتگوت قۆناغی ئارامیی ئەو دەستی پێ کردووە و دەتوانێ بە ئاسوودەی و لە کاتێکدا کە سەری بەرز ڕاگرتووە بچێتە حەمام، ڕیشی بتاشێ، خۆی خاوێن بکاتەوە، جلی گونجاو لەبەر بکا، ئەگەرچی یەکشەممەش خوێنهێنەر و تاقەتپڕوکێنن، بەڵام هەندێک جاریش پڕن لە جۆش و خرۆش. بۆ خواردنی قاوڵتی و نانی نیوەڕۆ هێشتا زوو بوو، دەیویست بە جۆرێ خۆی سەرقاڵ بکا، دەیتوانی بچێتە بازاڕ، ڕۆژنامەیە بکڕێ و بگەڕێتەوە، وانەکانی ڕۆژانی دواتر بخوێنێتەوە. دەیتوانی دانیشێ و چەند لاپەڕەیەک لە کتێبی مێژوویی میزۆپۆتامیا بخوێنێتەوە. لە پڕێکدا بیرەوەرییەکی لە مێشکیدا بریسکەی دا، وەبیری خەونێکی شەوی ڕابردووی کەوتەوە، هەر ئەو پیاوەی کە بەردێکی لەسەر شان بوو، لەوانەیە ئەو بەردە ئاسایی نەبووبێ، بەڵکو ئەو بەردە بووبێت کە یاسای حاموڕابی لەسەر نووسراوە. بەڵگەنەویستە کەسانێک ئەو خەونە مێژووییانە دەبینن کە خۆیان لەم بوارەدا شارەزا بن. ئەگەر کتێبی مێژووی میزۆپۆتامیا بێتە هۆکارێک بۆ ئەوەی سەبارەت بە ڕەوایی دەسەڵاتدارێتی حاموڕابی دادوەری بکا، ئەوا جێگەی سەرسوڕمان نییە و بە شتێکی ئاسایی لە قەڵەم دەدرێ. بەڵام بەردی سەرشانی ئەو کابرایە ئەو بابەتەی وەبیری تەرتۆلیانۆ هێنایەوە کە ماوەیەکی زۆرە هیچ هەواڵێکی لە دایکی نییە، تەنانەت شارەزاترین لێکدەرەوەی خەویش نەیدەتوانی پەیوەندییەکان وەها شی بکاتەوە. ناوی دایکی، تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ هەڵبەت ناوە بچووکەکەی کازۆلینا بوو. پاشناوی مەکسیمۆ بوو، جارجاران مرۆڤ بێ ئەوەی چاوەڕوان بێ دەنگی تەلەفۆنێ دەبیستێ، بەڵام ئەمجارەیان وەها نەبوو. دایکی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ کتوپڕ لە خۆی پرسیبوو، ئەرێ کوڕەکەم کەی تەلەفۆن دەکا؟ و لە پڕێکدا دەنگی تەلەفۆنەکە هات و دەنگی منداڵەکە لە گوێیەوە زرنگایەوە. زۆر باشە دایە. ئەی ڕۆژ باش. چۆنی باشی؟ بەڵێ وەکو جاران. تۆ چۆنی؟ منیش هەروا وەکو جاران. بێگومان لە قوتابخانە زۆر گرفتار بووی. بەڵێ، ئەویش هەر وەکو جاران. مەشق، تاقیکردنەوە، کۆبوونەوە. ئەم پۆلانە ئاخرییەکەی کەی تەواو دەبن؟ دوو هەفتەی تر. ئەی پاشان؟ پاشان تاقیکردنەوەیەکمان هەیە و. دەتەوێ بڵێی دوای کامتر لە مانگێک لە ماڵ دەبی؟ بەڵێ، سەداسەد سەردانت دەکەم. بەڵام سێ چوار ڕۆژ زیاتر ناتوانم لەلات بمێنمەوە. بۆ؟ هەندێ کارم هەیە دەبێ ئەنجامیان بەم. چ کارێک؟ قوتابخانە دادەخرێ. ئەوەندەی من دەزانم ئەمە بۆ پشووی مامۆستاکانە. دڵنیابە دایە منیش پشوو دەدەم، بەڵام سەڕەتا هەندێ کارم هەیە کە دەبێ ئەنجامیان بدەم. زۆر گرنگن؟ پێم وابێ. تێناگەم ئەگەر گرنگە بۆ دەڵێی پێم وایە؟ ئەمەش خۆی بۆچوونێکە. پەیوەندی بە ماریا پازی هاوڕێتەوە نەبێ. تا ڕادەیەک وەک کەسایەتی چیرۆک قسە دەکەی کە بەم دواییانە خوێندوومەتەوە، ژنێک کە هەر پرسیارێ بە پرسیارێکی تر وەڵام دەداتەوە، بەڵام ئێستا هەر تۆ پرسیار دەکەی، تەنها پرسیار کە من کردبێتم لەسەر بارودۆخی تۆ بوو. دەی هۆکارەکەی هەر ئەوەیە کە بێ پەردە قسە ناکەی، دەڵێی پێم وابێ تا ڕادەیەک هەرگیز ئەوەندە پێچ و پەنات نەبووە. توڕە مەبە. توڕە نابم، بەڵام زۆرم پێ سەیرە هەر بە دوای کۆتایی پشوودا لێرە نەبێ وەبیرم نایەتەوە لە ڕابردوودا ڕووداوێکی بەم جۆرە هاتبێتە پێش. بەم زووانە هەموو شتێکت بۆ دەگێڕمەوە. دەتەوێت سەفەر بکەی؟ ئەمەش پرسیارێکی ترە. سەفەر دەکەی یان نا؟ ئەگەر بە نیاز بوومایە تۆم ئاگادار دەکردەوە. نازانم بۆچی دەڵێی ماریا پاز پەیوەندی بە ئیشەکەی تۆوە هەیە. هەمان ئەو کارانەی وات لێ دەکات لەوێ بمێنیتەوە. هەڵبەتە ڕێک بەم جۆرە نییە. هەندێک زێدەڕۆییم کرد. دەتەوێت دیسان زەماوەند بکەین؟ ئەوە دەڵێی چی؟ ئێستا ئیتر خەڵک زۆر کەم زەماوەند دەکەن، لەوانەشە ئەمەش هەر لە کتێبدا خوێندبێتیەوە. من مرۆڤێکی گەمژە نیم، منیش دەزانم لە دونیایەکی چۆندا دەژیم، بەڵام پێم وابێ تۆ بێ مێشکیت، لەوانەشە بتەوێ کچێک هەڵخەڵەتێنی. هەرگیز داوام لێ نەکردووە زەماوەند بکەین یا پێکەوە بژین. لە ڕوانگای ماریا پازەوە پەیوەندی شەش مانگە و بەڵێنی زەماوەند هیچ جیاوازییەکی نییە بۆ تۆی ژنان ناسی. من تەنها جارێک زەماوەندم کرد و جیابوومەوە، ئەزموونێکی زۆرم لەم بارەیەوە نییە. زاڵم، چ دەستەواژەیەکی قورسە. زاڵم بوون چەندین جۆری هەیە، هەندێک جار بە شێوەی بەزەیی و جار جارەش وەکوو بێ موبالاتی خۆی نیشان دەدا. دەمزانی توانا و خوێندنەوەیەکی زۆرت لە دەروونشیکاریدا هەیە. هیچ شتێک سەبارەت بە دەروونشیکاری نازانم، تەنانەت ڕستەیەکیشم لەم بارەیەوە نەخوێندووە، بەڵام پێم وایە زۆر شت لەسەر هەڵسوکەوتی خەڵک دەزانم. باشە، پاشان لەم بارەوە قسە دەکەین. زۆر چاوەڕێم مەهێڵەوە، لەمڕۆ بەدواوە تەنانەت ڕۆژێکیش ئۆقرەم نابێ. نیگەران مەبە، هیچ شتێک نییە لەم دنیایەدا جێبەجێ نەبێ. هەڵبەتە هەندێک جار بە خراپترین شێوە، بەڵام هیوادارم سەبارەت بە تۆ وا نەبێ. هیوادارم. ماڵ ئاوا دایە. ماڵ ئاوا کوڕم، ئاگات لە خۆت بێ. بە دڵنیاییەوە. نیگەرانی دایکی بووە هۆی ئەوەی کە تەرتۆلیانۆ ئەو ئارامییەی لەدەست بدا کە لە دوایین پەیوەندی تەلەفۆنیدا بەدەستی هێنابوو. بۆ ساتێک وا بە مێشکیدا هات کە سەفەرێکی ئۆتۆمبێل بکا، سەفەرێکی پێنج سەعاتی بۆ ئەو شارە بچووکەی دایکی لێیە، هەموو شتەکانی بۆ بگێڕێتەوە، بە ئارامی و خۆشییەوە بچێتە سەر کارە سەرەکیەکە، واتا خوێندنەوەی مێژوو. وەک ڕابردوو هۆکاری بە سینەما نیشان نەدا و ئەو لاپەڕەی لە کتێبی ژیاندا جگە لە نیگەرانیەکانی هیچی لێ نەنووسرابوو. هەڵبەتە کێ دەزانێ لەوانەیە دواتر بیری لە زەماوەند لەگەڵ ماریا پازدا بکاتەوە. نامەکەی خستە ناو گیرفانی چاکەتەکەی و لە ماڵ دەرچوو. لە بیری چوو نامەکە بخاتە ناو سندوقی پۆستەوە. لە ڕێستۆرانت نانی نیوەڕۆی خوارد، ئینجا گەڕایەوە تاکوو پاشماوەی ڕۆژ خەریکی خواردنەوە بێت. یەکەمین کارێک کە بڕیار بوو تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ئەنجامی بدا، ئامادەکردنی دوو زەرف بوو بۆ ئەوەی فلیمە ڤیدۆیەکان بخاتە ناوی و بچێتە فرۆشگاکە، هەندێ فلیمی تریشی خستە ناو چەکمەجەی مێزەکەوە تاکو لە دەرفەتی گونجاو بیانبینێ. چەکمەچەکەی داخست، هەموو کاغەزەکان و لیستی ناوی ئەکتەرەکانی دڕاند، وەکو ئەوەی بیەوێ شوێن پەنجەی خۆی لەسەر قەنەفەکە بسڕێتەوە، کلێنسێکی تەڕ کرد و خاوێنی کردەوە، لەوانەشە بیەوێ نیشانەکانی ئەو شەوە پاک بکاتەوە کە لە خەوی هەستاندبوو، لەوانەیە پێویست نەبێ کەسێک لەوە تێبگا کە بگاتە ئەو شتە، تەنها لە مێشکی ئەودا بووە وەک نیگەرانییەکی ڕۆحی لە چوارچێوەی خەوێکی فەرامۆشکراودا خۆی نواند. لەوانەیە دەرئەنجامی هەر کەس نەکردنی خواردنێکی قورس بێ. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ جلەکانی لەبەر کرد، جانتاکەی کردە شانی، دوو پاکەتەکەی هەڵگرت و لە ماڵ دەرکەوت. هێشتا لە پلیکانەکان نەچووبووە خوارەوە کە هاوسێی نهۆمی سەرەوە بینی، پێویستتان بە یارمەتی نییە؟ تەرتۆلیانۆ وەڵامی دا، نەخێر خانم، سوپاس. ئینجا دەربارەی پشووی کۆتایی هەفتە پرسیاری لێ کرد و ژنەکە وەڵامی دایەوە، خراپ نەبوو گوێم لە دەنگی ئامێری چاپەکەی ئێوە بوو. پیاوەکە گوتی. بەڵێ، پێویستە ئیتر کۆمپیوتەر بکڕم، هەتا چیتر دەنگەکەی ئازارتان نەدا. ژنی هاوسێکەیان گوتی، دەنگەکەی نەک هیچ ئازاری نەدام، بگرە مایەی چێژ بوو بۆ من. لەبەر ئەوەی بڕیار بوو ئەو ڕۆژە ئەو خانمە بۆ پاکوخاوێنی بێتە ماڵەکەی، لە تەرتۆلیانۆی پرسی، بەر لە خواردن دێیتەوە بۆ ماڵ؟ تەرتۆلیانۆ وەڵامی دایەوە، نا، لە قوتابخانە نانی نیوەڕۆ دەخۆم و دەمەو ئێوارە دەگەڕێمەوە. پاشان ماڵئاواییان لە یەکتر کرد. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ تێگەیشت کە خانمی هاوسێیان بە سەرسوڕمانەوە لە جانتاکە و هەردوو پاکەتەکە دەڕوانێ، هەروەها چاودێری دەکا. بەم پێودانگە بە شێوەیەک چاوی لە پلیکان و بەرچاوی بڕیبوو، دەتگوت لەوە دەترسێ هەڵبخلیسکێ و لە ئەنجامی شەرمێکی زۆردا بمرێت. پاکەتەکانی خستە سندوقی ئۆتۆمبێلەکەوە و نامەکەی لە گیرفانی دەرهێنا بۆ ئەوەی کاتێک بەلای سندوقی پۆستەدا تێپەڕی لەبیری نەچێت و بیخاتە ناو سندوقەکەوە. گەڕایەوە دواوە، لەم کاتەدا گەنجێک ڕایدەکرد و لە پڕێکدا خۆی کێشا بەودا. نامەکە لە دەستی کەوت و گەنجەکە لە ترسی ئەوەی نەکا لێدان بخوا خێرا داوای لێبوردنی کرد، بەڵام نەیوێرا بگەڕێتەوە و نامەکە لەسەر عەرز هەڵگرێت و بیدات بە تەرتۆلیانۆ. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بە ئاماژەی دەستەکانی تێیگەیاند کە لێبوردنەکەی پەسەند کردووە. ئینجا چەمیەوە تاکوو نامەکە هەڵگرێتەوە. لەناکاو بیری کردەوە کە دەتوانێ نامەکە هەڵنەگرێتەوە و بە چارەنووس و شانسی بسپێرێ. لەوانەیە کەسێک بەوێدا تێپەڕێ و نامەکە بخاتە ناو سندوقی پۆستەوە. لەوانەشە بیکاتەوە، بیخوێنێتەوە و فڕێی بدا. ئەگەری ئەوە هەیە بێ بایەخدان بەلایدا تێپەڕێ، یان پێی پێدا بنێ تا شەو چەند کەسێکی تر ئەم کارە ئەنجام بدەن. دواجار ئەوەندە پیس و قڕێژ ببێ کەسێکی تر بە نووکە شەق فڕێی داتە ناو شەقامەکە و کارمەندێکی شارەوانی گسکی بدات و بیبات. ئەم کارەی نەکرد، نامەکەی هەڵگرتەوە و خستیە ناو سندوقی پۆستەکەوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ڕۆیشتە فرۆشگا. دەیویست پارەی فلیمەکە بدا بە فرۆشیارەکە و بڵێ کە ئیتر هەرگیز ڕێی ناکەوێتەوە ئێرە. بەرپرسەکەی جاران لەوێ نەبوو، لە جێگەی ئەو هەمان ئەو کچە تازەکارە خەریکی حسابکردن بوو، بۆیە کارەکانی بە سستی پێش دەکەوت. کچەکە لێی پرسی، دەتانەوێ هەندێ شریتی تر بە کرێ ببەن یا بیانکڕن؟ تەرتۆلیانۆ وەڵامی دایەوە، نا ئیتر پێویستم پێیان نەماوە کارەکەم تەواو بوو. لەو ساتەدا هاتەوە بیری کاتێک دەربارەی کارەکان و نیشانەکانی باوەڕداری لەگەڵ فرۆشیارەکە قسەی دەکرد، ئەو کچە گەنجە لەوێ نەبوو. فرۆشگا بە بەراورد لەگەڵ یەکەمین جاردا بچووکتر دەهاتە بەر چاو. هێشتا هەفتەیەک تێنەپەڕیبوو، بڕوای نەکرد لەم ماوەیەدا ژیان تا ئەو ڕادەیە گۆڕانکاری بەسەردا هاتبێ. هەستی بە گێژی کرد. دەتگوت لە فەزای نێوان بەهەشت و دۆزەخدایە، ئەو دۆزەخەی هەڵاتن لێی ئەستەم بوو. دەیویست بچێتە کوێ؟ ئۆتۆمبێلەکەی بەرەو قوتابخانە ئاژۆت. لە قەراخ شەقامەکە ڕایگرت و چاوێکی لە سەعاتەکە کرد. دەرفەتی ئەوەی هەبوو کە قاوەیەک بخواتەوە و ڕۆژنامەیەک بخوێنێتەوە. چووە ژووری مامۆستایان چەند ڕۆژنامەیەکی لە دۆڵابی کتێبخانەدا بینرا. بۆ ئەوەی بیانخوێنێتەوە پێویست بوو بەلای مێزێکدا بڕوا کە پەرداخی قاوە و ئاوی لەسەر بوو، چەند هاوکارێکیشی لە دەوری دانیشتبوون، حەزی نەکرد بەلایاندا تێپەڕێ، مامۆستای بیرکاری ناسیەوە و بەڵام دوو کەسەکەی تریان یەکێکیان مامۆستای بەساڵاچووی وێژە و ئەویتریان مامۆستای زانستی گەنج بوو کە پەیوەندییەکی نزیکیان پێکەوە نەبوو. سڵاوی کرد و پرسی ئایا ڕێگە دەدەن لەلایان دابنیشێت؟ چاوەڕێی وەڵامی نەکرد، کورسیەکەی بۆ لای خۆی ڕاکێشا و لەسەری دانیشت. لەوانەیە ئەم ڕەفتارە بێ ئەدەبانە بێتە بەرچاو، بەڵام لە ژووری مامۆستایاندا شتێکی زۆر ئاساییە، جگە لەمە هیچ کەس بۆ دانیشتنی یەکێکی تر لەسەر تەنها کورسیەکی بەتاڵ لە ژوورەکەدا وەڵامی نەخێر ناداتەوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ قاوەکەی لەسەر مێزەکە دانا، پاڵی بە کورسیەکە دا و پرسی، دەی، دەنگوباس؟ مامۆستای بیرکاریش پرسی، هی کوێ؟ دەنگوباسی نێوخۆیی یان هی دەرەوە؟ بۆ باسکردنی دەنگوباسی نێوخۆیی هێشتا زووە، مەبەستم دەنگوباسی دەرەوە بوو. هێشتا ڕۆژنامەم نەخوێندۆتەوە. مامۆستای بەساڵاچوو خۆی لە باسەکە هەڵقورتاند. ئەو شەڕانەی تا دوێنێ لە ئارادا بوون هەروا بەردەوامن. مامۆستای گەنجی زانست گوتی، لە ڕاستیدا بە ئەگەرێکی زۆر، یان تەنانەت بە دڵنیاییەوە دەتوانین بڵێین شەڕێکی تریش بەڕێوەیە. مامۆستای بیرکاری پرسی، پشووی کۆتایی هەفتە چۆن تێپەڕی؟ تەرتۆلیانۆ وەڵامی دایەوە، زۆر بە بێدەنگی کتێبم خوێندەوە. پێم وایە سەبارەت بە کتێبەکە قسەم بۆ کردبووی. دەربارەی شارستانیەتی میزۆپۆتامیا، ئەی تۆ چیت کرد؟ لەگەڵ خێزانم چوومە سینەما. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لەو کاتەدا کە هەوڵی دەدا سەیری مامۆستای بیرکاری نەکا، برۆکانی بە نیشانەی سەرسوڕمان هەڵتەکاند و گوتی، ئا. مامۆستای بیرکاری پێکەنی و بە دوو مامۆستاکەی تری گوت، ئەم هاوڕێیەمان هۆگرییەکی ئەوتۆی بە سینەما نییە. مامۆستای مێژوو ناڕەزایی دەربڕی، نەک بڵێی هەرگیز هۆگریم پێی نەبوو، بەڵام موتاڵەعەم پێ باشترە. لاپەڕە 170. مامۆستای بیرکاری وتی، دڵتەنگ مەبە هاوڕێم، گرنگ نییە، پێم وابێ دەزانێ کە من لە ناساندنی ئەم فلیمە بە تۆ هەندێک مەبەستی تایبەتیم هەبووە. مامۆستای بەساڵاچووی وێژە و مامۆستای گەنجی زانست هەستان، یەکتری دەبینینەوە. هۆکاری زوو ڕۆیشتنیان دووربوونی پۆلەکانیان بوو کە وێدەچوو لە نهۆمی سەرەوە بێت. ئەو دوو کەسەی مابوونەوە هێشتا چەند دەقەیەکیان دەرفەت هەبوو. مامۆستای بیرکاری وتی، کەسێک کە بڵێت پشوویەکی هێمنی ڕابواردووە و کتێبی خوێندۆتەوە نابێ ئەوەندە نیگەران بێ. من؟ من نیگەران نیم. لەوانەیە هۆکارەکەی شەونخوونی بێ. هەر بیانوویەکت هەبێ گرنگ نییە، بەڵام ئەوەی ڕاستی بێ دوای بینینی ئەم فلیمە ئیتر تۆ مرۆڤەکەی جاران نی. تەرتۆلیانۆ وتی، مەبەستت چییە؟ هەر ئەو مەبەستەی بیستت، تۆ گۆڕدراوی. بەڵام من هەمان کەسەکەی جارانم، گومانم نییە. لەوانەیە لە ژیانی هەر کەسێکدا هەندێ کێشە بێتە ئاراوە، بەڵام ئەمە مانای ئەوە نییە کە گۆڕاوم. مامۆستای بیرکاری وتی، منیش گومانم نییە کە ناوی تۆ. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆیە و هێشتاش مامۆستای مێژووی ئەم قوتابخانەیەی. ئەی بۆچی پێداگری دەکەی کە گۆڕاوم؟ چونکە لەو کاتەوەی فلیمەکەت بینیوە باسی فلیم مەکە. تۆ بۆچوونی من لەم بارەیەوە دەزانی. زۆر باشە، زۆر باشە، من هەمان مرۆڤەکەی جارانم. باشە، ئێستا تۆ خۆت پێداگری دەکەی. بەڵێ وایە. ماوەیەک لەمەوبەر گوتم تووشی خەمۆکی هاتووم، بەڵام ڕەنگدانەوەی ئەم نەخۆشیە لە ڕوخسارمدا شتێکی ئاساییە. ئەمەش بە مانای ئەوە نییە کە لە ڕوانگەی جەستەیی یان ڕەوشتییەوە بۆ کەسێکی دیکە گۆڕدرابم. من تەنها گوتم لەگەڵ خۆتدا هیچ وێکچوونێکت نییە، نەک تەنها ئەوەی کە لە خەڵکی تر دەچی. جیاوازییەکی زۆریان نییە. لەوانەیە ئەگەر خانمی مامۆستای وێژە لێرە بوایە توانیبای ئەو دەستەواژەیە بەکار بێنێ کە جیاوازن، بەڵام من پێم وایە لەم بوارەدا وێژە هەر وەکوو بیرکاری وایە. کەواتە من زۆر بێ شانسم کە بوومەتە مامۆستای مێژوو. مێژووش هەر وەکوو وێژە و بیرکاری وایە. مێژوو دیمەنی ژیانە، بەڵام لێکچوونێکی لەگەڵ وێژە و بیرکاری نییە. تەرتۆلیانۆ دەلرزی درێژەی پێدا. ئەو شتەی بۆتە هۆگری گۆڕانی من ئەو گەردەلوولەیە کە تێی کەوتووم و ناتوانم لێی دەرکەوم. ئەگەر گرفتاری حاڵەتێکی وەکوو من بوایە زۆرتر تێدەگەیشتی چ هەستێکم هەیە. ئیتر کاتی چوونە سەر پۆل هاتووە. لە ڕاستیدا تۆزێکیش درەنگ بووە. مامۆستای بیرکاری گوتی، هەتا کۆتایی ساڵۆنەکە لەگەڵت دێم. لە کۆتایی ساڵۆنەکەدا لێک جیا بوونەوە و چوونە پۆلەکانی خۆیان. هاتنی مامۆستای مێژوو بۆ ناو پۆل ژاوەژاوی قوتابییەکانی لە ناو برد کە لە ئەنجامی درەنگ هاتنی مامۆستاکە دروست بووبوو. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ پێش ئەوەی لە کورسیەکەی دابنیشێ بە قوتابییەکانی ڕاگەیاند ئەو دوا وانانەی کە بڕیار بوو بنووسرێن و پرسینەوەیان بکرێ لە ماوەی سێ ڕۆژی داهاتوو پێنج شەممە پێتان دەڵێم. لە بیرتان نەچێ کە ئەم دوا تاقیکردنەوەیە گرنگە بە شێوەیی نووسینەوەیە. نامەوێ لەم دوو هەفتەی کۆتایی ساڵی خوێندندا تاقیگاری زارەکی بدەم. کەواتە دانیشتنی ئەمڕۆ دوو دانیشتنی داهاتوو بۆ پێداچوونەوەی وانەکانی پێشوو لەبەرچاو گیراوە تاکوو بتوانن بۆ تاقیکارییەکان ئامادە ببن. زۆربەی قوتابییەکان کە بێلایەن بوون ئەم پێشنیارەیان پەسەند کرد، پاش ئەوەی بەهۆی هاتنی مامۆستاوە ژاوەژاویان نەما، یەکەمین نیشانەی شادمانی لەواندا دەرکەوت، بیریان لە پێنجشەممە و ئەو تاقیکردنەوانە کردەوە کە دەیتوانی پردێک بێ بۆ گەیشتنیان بە پۆلێکی باڵاتر. هێشتا زەنگ لێی نەدابوو کە فەڕاشی قوتابخانە لە دەرگای دا تاکوو بە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ڕابگەیەنێ بەڕێوەبەری قوتابخانە داوای لێکردووە دوای کۆتایی وانەکە سەردانی ژوورەکەی بکا. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ کاغەزەکەی خستە ناو جانتاکەی و لە پۆلەکە دەرکەوت. ساڵۆنی قوتابخانەکە بەرە بەرە پڕ بووبوون لەو قوتابیانەی لە پۆلەکانەوە دەهاتنە دەرەوە و دەربارەی ئەو شتانە قسەیان دەکرد کە هیچ پەیوەندییەکی بەو بابەتانەوە نەبوو کە چەند دەقە لەوەو پێش هاتبوونە گۆڕێ. جارجار مامۆستایەک لە ناویاندا بەدی دەکرا کە هەوڵی دەدا لە ئاپۆرای ئەو قوتابیانەی گەمارۆیان دابوو تێپەڕێ و خۆی بگەیەنێتە ژووری مامۆستایان. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ دەیویست لە گۆشەیەکی ساڵۆنەکەدا بە خێرایی تێپەڕێ و خۆی بگەیەنێتە ژووری مامۆستایان، بەڵام ناچار بوو لە ناو ڕێگەدا بوەستێ و لەگەڵ مامۆستای بەساڵاچووی وێژە قسە بکا. بەڵێ، ئێمە پێویستمان بە فەرهەنگێکی دەستەواژەیی خۆماڵی هەیە، بەڵام لەم کتێبانەدا کەم و زۆر ئاماژەیان پێ کراوە. بەڵێ، بەڵام نەک بە شێوەی ڕێک و پێک و خەیاڵاوی. دەبێ هەر دەستەواژە و وشەیەک بە تێر و تەسەلی شی بکرێتەوە و ماناکەی لێک بدرێتەوە. مامۆستای مێژوو وەڵامی دایەوە، ناحەقت ناگرم. دەزانم بابەتێکی سەرنجڕاکێشە، بەڵام تکات لێ دەکەم بمبوورە، چونکە بەڕێوەبەری قوتابخانە بانگی کردووم. دەی بڕۆن بڕۆن، چاوەڕێ هێشتنەوەی خواوەندی قوتابخانە خراپترین گوناحە. سێ دەقە دواتر تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە دەرگای ژووری بەڕێوەبەری دا و هەر کە چرای سەوز ڕۆشن بوو ڕۆیشتە ژوورەوە و سڵاوی کرد. ئینجا بە ئاماژەی بەڕێوەبەر لەسەر کورسیەکە دانیشت و چاوەڕێ مایەوە. هەستی بە بوونی کەس نەدەکرد. بەڕێوەبەر کاغەزەکانی سەر مێزەکەی لە سووچێک دانا، بزەیەکی هاتێ و گوتی، دەربارەی دوایین قسەکانت زۆرم بیر کردەوە، هەمان شێوازی وانەگوتنەوەی مێژوو گەیشتمە ئەو ئاکامەی کە. چ ئاکامێک؟ داواتان لێ بکەم لە ماوەی پشوودا کارێکمان بۆ ئەنجام بدەن. چ کارێک؟ هەڵبەتە دەزانم کە تکایەکی وەها لە مامۆستایەکی قوتابخانە گونجاو نییە، بە تایبەتی ئەگەر لە قۆناغی پشوودا بکرێ. بەڵام لە پڕێکا بیرم لەوە کردەوە کە دەتوانین وەزیری ڕازی بکەین ئەمر بکا هەندێک لێکۆڵینەوە لەم بارەوە ئەنجام بدرێ و دوای لێکۆڵینەوەیەکی بەربڵاوی زانستی ئەنجامی پێویست چوارچێوەیەکی بۆ دیاری بکرێ. بۆ دەستپێکردنی کارەکە دەتوانین هەندێک قوتابی بە شێوەیەکی ئارزوومەندانە هەڵبژێرین و لە ئێستاوە بۆ ڕابردوو وانەی مێژوویان فێر بکەین. تەرتۆلیانۆ گوتی، چ شتێکم لە دەست دێ؟ ئێوە دەبێ ڕاپۆرتێکی تێروتەسەل بۆ وەزیری بەڕێز ئامادە بکەن، پاش ئەوەی ئامادە بوو. من جەنابی بەڕێوەبەر؟ نامەوێ پەستانتان بکەم، بەڵام ئەوەی ڕاستی بێ لە قوتابخانەکەماندا هیچ کەس بە ئەندازەی ئێوە توانای ئەنجامدانی ئەم کارەی نییە. ئێوە نیشانتان داوە کە بۆچوونی نوێتان هەیە و ئەگەر تکاکەم پەسەند بکەن ئەوا منتان قەرزدار کردووە. هەڵبەتە دەبێ ئەوەش بڵێم کە ئەم کارە بێ پاداش نییە. دەزانن دوای بەڕێکردنی وەها ڕاپۆرتێک بێگومان ڕادەی بودجەی تەرخانکراو بۆ قوتابخانەکەمان زیاد دەکرێ؟ جەنابی بەڕێوەبەر، گومانم هەیە لەوەی کە بۆچوونەکانم هەم لە ڕوانگەی چەندایەتی و هەم لە ڕوانگەی چۆنیەتیەوە وەزیر ڕازی بکەن. ئەتۆ باشتر لە من دەیناسی. من مرۆڤێکی بێبەختم و هەرگیز ناتوانم لە بەرامبەر. بۆستا. لەگەڵ ئەمەشدا من سوورم لەسەر ئەوەی ئەم کارە ئەنجام بدەن. باشترین دەرفەتە بۆ ئەوەی بتوانن بۆچوونەکانمان بێنینە گۆڕێ و پارێزگارییان لێ بکەین. تەنانەت ئەگەر هیچ سەرنجیان نەدرێتێ، لەوانەیە ئەم کارە بکەن، لەوانەیە بێ کەمترین سەرنج ڕاپۆرتەکە بخەنە ئەرشیفەوە، بەڵام گومانم نییە لە کۆتاییدا ڕۆژێک بەرپرسێک ئەم ڕاپۆرتە دەبینێ و سەرنجی دەداتێ. بەڕاستی وا بیر دەکەیتەوە؟ بەڵێ. لە ڕاستیدا هیوادارم ئەو ڕۆژە بێت. دەتوانین داوا لە قوتابخانەی تریش بکەین لەم بوارەوە هاوکاریمان بکەن، کۆنفڕانس بەڕێوە بەرین، باس و گفتوگۆ بکەین، دەزگاکانی ڕاگەیاندن بانگهێشت بکەین و. ئەوەی ڕاستی بێ من هەندێک کێشەم هەیە کە هەموو ساتەکانی منی پڕ کردۆتەوە و دەترسم دەرفەتێکم نەبێ بۆ ئەو کارەی ئێوە دەتانەوێ. باشە. ئەگەر وەهایە ئیتر لەم بارەوە قسەیەکم نییە. بەڕێوەبەر تووڕە دەهاتە بەر چاو، تەرتۆلیانۆ تێگەیشت. ڕێگەم بدەن هەندێ لەم بارەوە بیر بکەمەوە. چەند ڕۆژێک دەرفەتم بدەنێ. بەڵێن دەدەم هەتا کۆتایی هەفتە وەڵامێکی ئەرێنیتان بدەمەوە. یانی هیوادار بم کە وەڵامێکی ئەرێنیم دەدەنەوە؟ لەوانەیە جەنابی بەڕێوەبەر، بەڵام لە ئێستاوە بەڵێن نادەم. بەڵێ تێدەگەم. دیارە کێشەیەکی گەورەتان هەیە، هیوادارم بتوانی بە سانایی بەسەریدا زاڵ بی. منیش هیوادارم. بارودۆخی پۆلەکەتان چۆنە؟ باش. قوتابیەکان دەخوێنن؟ بەڵێ زۆر باش، پێنجشەممە تاقیکردنەوەیان هەیە. کەواتە ئێوە ڕۆژی هەینی وەڵامم بدەنەوە. زۆر باشە. باش لەسەر ئەم بابەتە بیر بکەنەوە. بە چاوان بیر دەکەمەوە. سوپاسگوزارم. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بەرەو ژووری مامۆستایان بەڕێ کەوت. بڕیاری دا هەتا کاتی نانی نیوەڕۆ ڕۆژنامە بخوێنێتەوە. تا کات زیاتر تێدەپەڕی هەستی دەکرد کەمتر تاقەتی بینینی خەڵکی هەیە. تەنانەت بە ئەندازەی بەیانی ئەو ڕۆژەی ژووری مامۆستایان تاقەتی قسەکردنی نەبوو. بەر لەوەی دەنگی زەنگ ببیسرێ لە قوتابخانە دەرکەوت و بۆ نانی نیوەڕۆ ڕۆیشتە ڕێستۆرانت. بۆ وانەگوتنەوە لە دووهەمین پۆلدا گەڕایەوە قوتابخانە. بەڵام لەگەڵ کەس قسەی نەکرد. هێشتا ڕۆژ ئاوا نەبووبوو کە گەیشتەوە ماڵەوە. لەسەر قەنەفەیەک درێژ بوو. چاوەکانی بەست، بڕیاری دا بیر لە هیچ شتێک نەکاتەوە و هەوڵی دا بخەوێت. وەک بەردێکی مەزن لە جێگەیەک بخەوێت. وەک بەردێکی مەزن لە جێگەیەک بکەوێت و نەجوڵێت. بەڵام هەوڵەکانی هیچ سوودێکیان نەبوو، بیرکردنەوە لە وەڵامی نامەی بەڕێکراو بۆ کۆمپانیای بەرهەمهێنانی فلم مێشکی ئاڵۆز کردبوو. دوو هەفتە چاوەڕێ مایەوە، لەم ماوەیەدا دوو جار زەنگی بۆ دایکی لێدا، ڕۆیشتە قوتابخانە پرسیارەکانی تاقیکردنەوەی پێنجشەممەی ئامادە کرد و بە بەڕێوەبەڕی ڕاگەیاند کە وەڵامی ئەرێنی داخوازیەکەی دەداتەوە. کۆتایی هەفتە لە ماڵ دەرنەکەوت. تەلەفونی بۆ ماریا پاس کرد تاکو چاک و چۆنی لەگەڵ بکا و بزانێ ئایا وەڵامێکی بەدەست گەیشتووە یان نا. وەڵامی تەلەفۆنی مامۆستای بیرکاری دایەوە کە دەیویست بپرسێ ئایا کێشەیەکی هەیە یان نا. بڕگەیەکی تری کتێبەکەی خوێندەوە کە گەیشتە بڕگەی تایبەت بە ئاشوورییەکان. لە تەلەفیزیۆندا فلیمێکی دۆکۆمێنتی سەبارەت بە چاڵە سەهۆڵەکانی ئەوروپا و فلیمێکی تری دەربارەی مرۆڤە سەرەتایەکان بینی، هەستی کرد ژیان لای ئەو لە داستانێک دەچێ. دیسان تەلەفۆنی بۆ ماریا پاس کرد، دەنگی ئەوەندە لاواز و ماندوو بوو کە ماریای نیگەران کرد و لێی پرسی ئایا پێویستت بە یارمەتی هەیە یان نا؟ بە ماریای گوت بێتە ماڵ و ئەویش هات. ماوەیەکیان لەگەڵ یەک ڕابوارد و دوای نانی ئێوارە ڕۆیشتنە دەرەوە. ڕۆژی دواتر ماریا پاس تەلەفۆنی کرد و پێی ڕاگەیاند کە وەڵامی نامەکەی بەدەست گەیشتووە. من لە بانکەوە تەلەفۆن دەکەم، ئەگەر دەتوانی وەرە ئێرە، دەنا خۆم بۆت دەهێنمە ماڵەوە، هەڵبەتە دوای ئەوەی بانک داخرا. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لەو کاتە کە بەمە خۆشحاڵ دەهاتە بەرچاو، بە زەحمەت خۆی پێ ڕاگیرا و پرسیاری لێ نەکا داخۆ نامەکەی کردۆتەوە، خوێندویەتیەوە یان نا. لە بری ئەم پرسیارە بە شەوقێکەوە کە لە شێوازی قسەکردنیدا دیار بوو گوتی، خۆم دێم، خۆم دێم. ماریا پاز پێی وابوو وەڵامی نامەکە لە ماڵی تەرتۆلیانۆ و لە کاتی چوا خواردنەوەدا هێدی هێدی گوێی لە خوێندنەوەی نامەکە دەبێ، بەڵام بە هەڵەدا چووبوو. هێشتا سەعاتێ لە قسەکردنی تەلەفۆنەکەی تێنەپەڕیبوو، تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ خێرا هاتە ناو بانک و پرسیاری ماریا پازی کرد. ماریا هەر لە کۆتایی ساڵۆن و لە کاتی هاتنە ژوورەوەیدا ئەوی بینی، بۆیە لە جێگاکەی وەستا بەرەو لای دەرگاکە هات. ئینجا بێ ئەوەی سڵاو و چاک و چۆنی لێ بکا گوتی، ها ئەوە نامەکەتە. ئەو شتەی بڕیار بوو بیدایە پێشکەشی کرد و تەرتۆلیانۆ گوتی، باشە، بە هیوای دیدار پەیوەندیت پێوە دەکەم. ماریا پاز دەگەرێتەوە سەر ئیشەکەی و نیگا مەراقاوییەکانی هاوکارە بەساڵاچووەکەی پشتگوێ دەخا. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بەسەر شەقامەکەدا ڕایکرد. ئۆتۆمبێلەکەی لە گەراجێکی ژێرزەمینی ڕاگرتبوو. نامەکەی نەخستە ناو جانتاکەیەوە، بەڵکو خستیە ناو گیرفانی و بڕیاری دا تا نەگاتە ماڵ نەیکاتەوە و نەیخوێنێتەوە. هەڵبەت زۆر بە باشی دەیزانی کە ناتوانێ ئەوەندە خۆی بگرێ و پاش ئەوەی سواری ئۆتۆمبێلەکەی بوو لە بڕیارەکەی پاشگەز دەبێتەوە. بە دژواری ئۆتۆمبێلەکەی دیتەوە. وەک ئەو کەسانەی لە ژێر چاودێریدا بن خێرا سوار بوو. دەرگاکەی پێوە دا و چرای ناوەوەی هەڵکرد. زەرفەکەی لە گیرفانی دەرهێنا وەک کاپیتانی گەمەیەکی شەڕ کە زەرفێکی مۆرکراو دەکاتەوە هەڵیپچڕی. لە ناو زەرفەکەدا وێنەیەک و کاغەزێکی دەرهێنا. وێنەکە هی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بوو، بەڵام لە ژێریدا ئیمزای دانیاڵ سانتا کلارا لەگەڵ یاداشتێکی دڵسۆزانە بەرچاو دەکەوت. لەسەر کاغەزەکە نووسیبووی کە دانیاڵ سانتا کلارا لە ڕاستیدا نازناوی ناوی هونەری ئەنتۆنیۆ کلارا بوو، هەروەها نووسیبووی کە ناونیشانی خۆی لەبەر هۆگری دڵسۆزانەی نووسەری نامەکە نووسیوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لەو بیرە سەرنجڕاکێشەی لەمەڕ خوێندنەوەی ژیانی ئەکتەرانی پلە دوو بە مێشکیدا هاتبوو، بە ماریا پازی ڕاگەیاندبوو. هەستی بە شادمانی کرد و پیرۆزبایی لە خۆی کرد. بەشێک لە گۆرانییەکەی هەرێمی گوتەوە. چەندە چەپکە گوڵێکم بە دیواردا دادا و پێوەی نەنووسا. هەستی ئارامی گەڕایەوە بۆ لای. کەشتی ژیانی ڕەوتی خۆی دۆزیەوە. نەخشەیەکی لە داشبڵی ئۆتۆمبێلەکەی دەرهێنا و لە شەقامێک دەگەڕا کە بەلایەوە نائاشنا بوو. لەوانەشە لەو ساتانەدا ئەو گەڕەکەی نەیاتەوە بیر زۆر دوور بوو لە ناوەندی شار. هەڵبەتە ئەمە لە لای تەرتۆلیانۆ گرنگ نەبوو، چونکە کاتێکی زۆری بۆ بینینی سانتا کلارا تەرخان کردبوو. پارەی گەراجەکەی دا، گڵۆپی ئۆتۆمبێلەکەی کوژاندەوە و ماتۆڕەکەی هەڵکرد. ئەستەم نەبوو بزانێت تەرتۆلیانۆ دەچێتە کوێ. هەر کەس بە ئاسانی دەیتوانی تێبگا کە دەیەوێ بچێتە شەقامی شوێنی ژیانی ئەو ئەکتەرە و بیناکەی بدۆزێتەوە. لە شەقامەکەوە لە پەنجەرەکانی بڕوانێ، خەڵکی دانیشتووی ئەو گەڕەکە هەڵبسەنگێنێ، بزانێ پەیڕەوی لە چ شێوازێک دەکەن و لە کوێ دەژین. ئاپۆڕایەکی زۆر هەبوو، ئۆتۆمبێلەکان زۆر بە سستی دەجوڵان، لەگەڵ ئەمەشدا تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ هەستی بە نیگەرانی نەدەکرد، لەوە نەدەترسا کە لەو شەقامە هەڵبێ کە ئەکتەرەکەی تێدا دەژی، چونکە وەک زیندانێکی ڕێگاکانی ناو شارەکە وابوو، لە هەموو لایەکەوە گەمارۆ درابوو، ڕێک وەک ئەو حاڵەتەی لە نەخشەکەدا دەبیندرا. لە پشت گڵۆپی سوور ڕاوەستابوو، بە قامکەکانی لە سووکانی ئۆتۆمبێلەکەی دەدا و ئاوازێکی بێ هۆنراوەی دەگوتەوە. ویژدانی هاتە ناو ئۆتۆمبێلەکەوە. ئێوارەت باش. خۆ بانگی تۆم نەکردووە. هەرگیز وەبیرم نایە منت بانگ کردبێ. بەڵێ، بەڵام ئەگەر تۆم نەناسیبا ئەم کارەم دەکرد. ئەم جارە بە هەڵەدا چووی. ئەو کارەی دەتەوێ ئەنجامی بدەی هەڵە نییە، گەمژەییە. گەمژەیی؟ بەڵێ بەڕێز، ئەویش لە جۆرە مەترسیدارەکەی. بۆ؟ خۆ ڕوون و بەرچاوە، یەکێک لە نیشانە لاوەکییەکانی گەمژەییە. زۆرتر شی بکەرەوە. پێویست ناکا بڵێی دەتەوێ بچیتە شەقامێک کە دانیاڵ سانتا کلارای لێ دەژی؟ بەڵێ، چۆنت زانی؟ کلکی کەڵەبابەکە لە دەرەوە بوو، تۆ نەتزانی. کەڵەبابی چی، کلکی چی، باسی چی دەکەی؟ زۆر سادەیە، نازناوی سانتا کلارا لە پاشماوەی کلارۆ وەرگیراوە. ئەمە نازناو نییە، ناوێکی هونەرییە. باشە ئێستا کلکی کەڵەباب چ پەیوەندییەکی بەمەوە هەیە؟ دەزانم لێی تێناگەی و بە کەڵکت نایە، هەر وەکوو چۆن گەڕان بە دوای ونبوویەکدا سوودی نییە بۆت. ڕاشکاوانە قسەکەت بکە. گەر لە ڕێبەری تەلەفۆندا لە ناوی کلارۆ گەڕابایە بە سانایی دەتوانی بیدۆزیتەوە. ئێستا دۆزیومەتەوە. دەتەوێ بچیتە ئەو شەقامەی لێی دەژی؟ بەڵێ. دەتەوێ بینا و پەنجەرەکانی ماڵەکەی ببینی؟ بەڵێ. دەتەوێ بزانی لە چ شوێنێک دەژی؟ بەڵێ. ئەگەر بە هەڵەدا نەچووبم قسەکانت ئەمانە دەگەیەنێ؟ بەڵێ. باشە، ئێستا وابزانە چاوت لە پەنجەرەکەی ماڵەکەی دەکەیت. ژنەکەی یان بە واتایەکی تر خێزانی دانیاڵ سانتا کلارا لە ماڵەوە و لە پەنجەرەوە پرسیارت لێ دەکا بۆچی نایەیتە ژوورەوە؟ یان لەوەش خراپتر داوات لێ بکا بچیتە دەرمانخانە و هەندێک حەپی ئەسپرین و شەربەتی سینگی بۆ بکڕی. ئەو قسە قۆڕانە چین؟ ئەگەر پێت وایە قسەکانم قۆڕن، وابزانە هەر ئەم ساتە کەسێک بە ئێرەدا تێدەپەڕێ وەک تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ نا، بەڵکو وەک دانیاڵ سانتا کلارا چاک و چۆنیت لەگەڵ دەکا. تۆ تەرتۆلیانۆی، بەڵام هەرگیز نابیتە دانیاڵ. ئەوەش قسەیەکی قۆڕە. باشە، ئەگەر ئەمەش قسەی قۆڕە، وابزانە هەروا کە لەسەر شۆستە لە پەنجەرەکەی ماڵی ئەکتەرەکە دەڕوانی، کتوپڕ دانیاڵ سانتا کلارا دەردەکەوێ، لەو کاتەدا وەکو دوو سەگ لە یەکتری دەڕوانن، هەر یەکێکتان ڕەنگدانەوەی ئەوی تر. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ یەکڕاست وەڵامی نەدایەوە. دوو تا سێ دەقە بێدەنگ ما، بیری کردەوە وتی، باشترین کار ئەوەیە لە ئۆتۆمبێلەکەم دانەبەزم. ئەگەر لە جێگای تۆ بوومایە، تەنانەت متمانەم بەمەش نەدەکرد. لەوانەیە هەر ئەو کاتەی لە پشت گڵۆپی سووری traffic light ڕاوەستاوی، یان لەوانەیە لە نهۆمی یەکەمی هەمان بیناوە کەسێک بتبینێ، بۆ نموونە لێت بپرسێ لە فلیمەکەی داهاتوودا ڕۆڵی تۆ چییە؟ باشە دەبێت چی بکەم؟ نازانم. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ نزیک ماڵەکەیان ئۆتۆمبێلەکەی ڕاگرت، نەخشەکەی هەڵگرت و لە ئۆتۆمبێلەکەی هاتە دەر. لە شۆستەکەی ئەو بەری شەقامەکە پیاوێک سەری بەرز کردبۆوە چاوی لە ئاپارتمانەکەی ئەملا دەکرد. هەڵبەتە بە هیچ شێوەیەک لە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ نەدەچوو، بەڵام بینینی وەها دیمەنێک مامۆستای مێژووی ڕاچڵەکاند. ڕۆیشتنی ئەو پیاوە بەوێدا شتێکی ڕێکەوت بوو. بەڵام بە مێشکی تەرتۆلیانۆدا هات ئەگەر دانیاڵ سانتا کلاراش بە دوای هاوشێوەی خۆیدا بگەڕێ چ ڕوودەدا؟ من بە دوو واتا، تۆش بە دوو مانا. ئەمانە هەموو خەیاڵپڵاون، چونکە ئەو تەنانەت نازانێ من لەم دونیایەدا هەم. لەگەڵ ئەمەشدا چۆکەکانی دەلەرزین. هاتەوە ماڵ و بە شەکەتی خۆی بەسەر قەنەفەکەدا دا. شڵەژابوو تا چەند دەقەیەکیش هەروا قسەی دەپەڕاند. دەتگوت خۆی نییە. ئەو هەستە دڵنیایەی لە کاتی سواربوونی ئۆتۆمبێل و دەرکەوتنی لە گەراج و لێخوڕینی بەرەو شوێنی مەبەست کە هەرگیز نەیگەشتێ بەسەریدا زاڵ بوو. ئیتر بیرەوەرییەکی کاڵ بوو، دەتگوت هەرگیز شتێکی بەم جۆرەی نەبووە. بە ئەستەم لە جێگاکەی هەستا، دەتگوت قاچەکانی هی خۆی نین. ڕۆیشتە موبەق تاوەکو قاوەیەک دروست بکا. قاوەکەی ساز کرد و قومقوم نۆشی. گەرما لە گەرووی ڕۆیشتە خوار و گەیشتە گەدەی. پەرداخەکەی شۆرد و گەڕایەوە ناو ساڵۆن. لەسەر خۆ دەجووڵایەوە. دەتگوت لە تاقیگەیەکی کیمیایی و لە گەمارۆی مەودای مەترسیداردایە. کارێکی نەبوو جگە لەوەی ڕێبەری تەلەفۆن بێنێت و ئەمجارەیان بە دوای وشەی کەیدا بگەڕێ، بەڵام بە خۆی گوت، پاشان چ بکەم؟ ڕێبەری تەلەفۆنی هەڵدایەوە، ژمارەی کلارۆکان زۆر بوون، بەڵام ئەنتۆنیۆ زۆر نەبوو. بە ئاسانی زانیارییەکانی ناو نامەکەی لە ڕێبەرەکەدا دۆزیەوە، ناو، پاشناو، شوێنی نیشتەجێبوون، ژمارە تەلەفۆن، هەمووی لەسەر کاغەزێک نووسی و دووپاتی کردەوە، پاشان چ بکەم؟ دەستی ڕاستی بۆ تەلەفونەکە برد و لەسەر تەلەفۆنەکەی دانا، چەند جار لەسەر یەک ئەو یاداشتەی خوێندەوە کە نووسیبووی، ئینجا کاخەزەکەی لە سوچێک دانا و لەناو ماڵدا پیاسەی کرد، لەگەڵ خۆیدا لێکی دایەوە کە باشترین ڕێگا دواخستنی پەیوەندییەکە هەتا کۆتایی تاقیکارییەکە. هەستی بە پەشیمانی دەکرد لەوەی کە پێشنیاری بەڕێوبەری قوتابخانەی پەسەند کردبوو، نەیدەتوانی لەژێر باری ئەو بەرپرسیاریەتیە ڕابکا، کارێکی گەمژانەیە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ جارێکی تر لە پێش مێزی نووسین دانیشت. کاغەزەکەی لەسەر مێزەکە دانا و دەستی ڕاستی بەرەو لای تەلەفۆنەکە درێژ کرد. دەتگوت دەیەوێ بۆچوونەکانی پراکتیزە بکا. لە پڕێکا بێ ئەوەی بیر بکاتەوە ژمارەکەی لێدا. بەسەر ترسەکەیدا زاڵ بووبوو. گوێی لە دەنگی تەلەفۆنەکە گرت. جارێک، دوو جار، سێ جار. چەند جار. ڕاست ئەو کاتەی بڕیار بوو تەلەفۆنەکە دابنێ، ژنێک بە هانکەهانک، وەک بڵێی ماوەیەکی زۆری پێوابێ لەو بەری کێبڵەکەوە وەڵامی دایەوە، بەڵێ؟ تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ قوڕگی وشک بوو، هەندێک درەنگ قسەی بۆ هات، بۆیە ژنەکە دیسانەوە دووپاتی کردەوە، بەڵێ فەرموو. دواجار مامۆستای مێژوو توانی قسە بکا، ئێوارەت باش خانم. فەرموو؟ بە هەمان شێوازی وەڵامی دایەوە، پرسیارێکم هەیە. چ پرسیارێ؟ ئایا دانیاڵ سانتا کلارا ئەکتەری بەناوبانگ لەوێ دەژی؟ بەڕێزم، کاتێک دانیاڵ سانتا کلارا ئەکتەری بەناوبانگ گەڕایەوە ماڵ، پێی دەڵێم کە ئەنتۆنیۆ کلارۆ تەلەفۆنی کرد تاکوو بپرسێت ئێوە لێرە دەژین یان نا. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ گوتی، لە مەبەستەکەت تێناگەم. ژنەکە بە تووڕەیەوە وەڵامی دایەوە، بە گشتی گاڵتەی وەها نەبووە. چیت دەوێ؟ کاری وێنەگرتنت دواکەوتووە. ببوورە خانم، پێم وابێ بە هەڵەدا چووی، من ئەنتۆنیۆ کلارۆ نیم. یانی ئێوە مێردی من نین؟ نا خانم، من تەنها دەمەوێت سەبارەت بە دانیاڵ سانتا کلارا هەندێک زانیاری وەربگرم و بزانم ئایا لەوێ دەژی یان نا. تەنانەت ئەگەر دانیاڵیش نەبن، دوای ئەو قسانەی کردم، دیارە کلارۆ لە ماڵەدا دەژی. بەڵێ، بەڵام ئێوە بە جۆرێک قسەتان کرد کە هەندێ گرژ بووم. بە ئەنقەست نەبوو، وامزانی مێردەکەم دەیەوێ گاڵتەم لەگەڵ بکا. دڵنیابە من مێردی ئێوە نیم، زۆر سەختە بڕوا بکەم کە مێردی ئێوە نیم. بەڵێ، چونکە دەنگت ڕێک لە دەنگی ئەو دەچێ. ڕێکەوتە. بەڵێ، بەڵام ئاسایی نییە، دەکرێ دەنگەکانیش وەکو مرۆڤەکان لێک بچن. وایە، بەڵام بەو ڕادەیەش نا. لەوانەشە ئێوە پێتان وابێ. نا، هەر قسەیەک کە دەیکەن دەڵێی لە زاری ئەوەوە دێتە دەر. بەڕاستی جێگای بڕوا نییە. ناوتان چییە تاکو پێی بڵێم؟ پێم وا نییە پێویست بێ. ئەو نامناسێت. ئێوە لە لایەنگرانی ئەون؟ بە تەواوەتی نا. لەگەڵ ئەمەشدا لەوانەیە ئەو بیەوێ بزانێ. دیسانەوە تەلەفۆن دەکەمەوە. بەڵام گوێ بگرە، تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بە ئاسپایی تەلەفۆنەکەی دانا و پەیوەندییەکەی پچڕاند. ڕۆژان تێپەڕ بوون و تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ تەلەفۆنی نەکردەوە، لەبەر ئەوەی لەگەڵ هاوسەری، کلارۆ، قسەی کردبوو، هەستی بە ڕەزامەندی دەکرد، دیسان متمانەی بە خۆی کردبۆوە و دەیتوانی جارێکی تر ئەم کارە ئەنجام بداتەوە، بەڵام کە ماوەیەک بیری دەکردەوە، بڕیاریدا لەبەر دوو هۆکار بێدەنگی لێبکا. یەکەم، لەو کەشە پڕ نهێنیەی لە نێوان ئەو ژن و پیاوەوە کە بەهۆی پەیوەندیکردن بە هاوسەرەکەیەوە بەدی دەهات، ڕازی بووبوو، حەزی دەکرد درێژە بکێشێ. هەندێک گومانی دێنایە بەرچاو کە دانیاڵ سەبارەت بە بیستنی دەنگێک وەکوو هی خۆی دەیناڵێنێت و ژنەکە پێداگیری دەکا لە تەرتۆلیانۆ هەر مێردەکەیەتی و گاڵتە دەکا. بەشکم ئەم جارەیان تەلەفۆن بکا و تۆ لە ماڵ بی. دەڵێی بەڕاستی خۆتی؟ پێت گوت کە من لێرە دەژیم؟ بەڵێ. سەیرە. هۆکاری دووەم کە لە هی یەکەم گرنگتر بوو، ئەوە بوو کە دەیویست پاش کۆتاییهاتنی تاقیکارییەکان بە ئاسوودەیی ڕێگەچارەی گونجاو بدۆزێتەوە ئەکتەرەکە گەمارۆ بدا، ئەگەرچی بەڕێوەبەری قوتابخانە بەرپرسیارێتییەکی قورسی خستبووە ئەستۆ، بەڵام دەیزانی کە لە ماوەی سێ مانگی پشوودا دەرفەتێکی باشی بەدەست دێنێ، دەیویست سەردانێکی دایکیشی بکا، بەڵام بەو مەرجەی ئەکتەرەکە و هاوسەرەکەی بۆ پشوو نەچنە دەرەوەی شار، هەڵبەتە ئەم قسەیەی لە ناو قسەکانی ژنەکە دەرکێشابوو، وێنەگرتن دواکەوتووە. لەو هاوکێشەیی هاتبووە گۆڕێ، بەو ئەنجامە گەیشتبوو کە دانیاڵ سانتا کلارا بڕیارە لە فلیمێکی تردا ڕۆڵ ببینێ، ئەگەر ڕۆڵی پێ بدەن وەک ئەو ڕۆڵەی کە لە فلیمی گۆڕەپانی فریشتەکان پێیان دابوو بۆ ماوەیەکی زۆر گرفتار دەبێ، بە پێچەوانەی ڕاسپاردەی ویژدانی هێشتا پێی وابوو بینینی ماڵی دانیاڵ سانتا کلارا لەوانەیە بۆ سەرکەوتن لە ئەنجامدانی پلانەکانیدا بەسوود بێ، هەروەکو بەڕێکردنی کۆمەڵێک کەشتی بۆ ناسینی هێزەکانی دوژمن لە جەنگە کۆنەکاندا. زۆر باش دەیزانی بۆ ئەوەی بچێتە ئەوێ پێویستە ڕواڵەتی بگۆڕێ، دەیتوانی ڕیش و سمێڵ بهێڵێتەوە، چایلکەیەکی ڕەش لە چاو بکا، شەپقەیەکیش لە سەر بنێ، جگە لە شەپقە و چایلکە کە دەتوانرێت دایان بنێ هەڵیان گرێت، ڕیش و سمێڵیش ڕاستەقینە زۆر کاریگەرن، بۆیە بیری لە ڕیش و سمێڵی دەستکرد کردەوە. وەک زۆربەی خەڵک دەیزانی هەندێک فرۆشگا هەن بۆ فرۆشتنی ڕیش و سمێڵی دەستکرد. ئەو ئەگەرەی کە لە کاتی کڕیندا لەگەڵ دانیاڵ سانتا کلارا لێیان تێک بچێت نیگەرانی کردبوو. لە دڵی خۆیدا گوتی، ئەو خۆی بۆ کڕینی ئەم شتانە ناچێتە فرۆشگا، کۆمپانیا بەرهەمهێنەرەکان لە کۆگاکانیان ئەم شتانەیان هەیە و نیازەکانی جێبەجێکردنی دەکا. ئەگەر شتێکی پێویست بێ و پارەی پێویستی پێ نەبێ، دەتوانێ بە کرێ شتەکە وەربگرێ. بەم پێیە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ توانی بێ ئەوەی هەست بە ترس بکا، بچێتە فرۆشگا و ڕیش و سمێڵێ بکڕێ کە شیاوی دەموچاوی بێ. نابێ ڕیشەکە زۆر درێژ بێ، چونکا مەراقی خەڵک دەورووژێنێت. دەبێ کورت و پڕ بێ. ماوەیەکی زۆر لەبەردەم ئاوێنە وەستا و دەموچاوی بە ڕیشی جۆراوجۆر تاقی کردەوە. دواجار ڕیشێکی هەڵبژارد بڕیاری دا هەر ئەو شێوەیە بپارێزێ، هەستی دەکرد بەم جۆرە زیاتر لە خۆی دەچێ. هەروا کە هەوڵی دەدا سەرنجی ئەوانی تر بۆ لای خۆی ڕانەکێشێ، ڕۆیشتە وێنەگرییەک کە زۆر دوور بوو لە ماڵی خۆیان تا وێنەیەک بگرێ. کاتێک لەوێ هاتە دەرەوە، چوارچێوەیەکی وێنەی پێ بوو کە ئەندازەکەی مامناوەند بوو. هەڵبەتە بەنیاز بوو بیانفەوتێنێ، چونکە حەزی نەدەکرد بڵاو بێتەوە. دواتر ڕۆیشتە مەڵبەندێکی بازرگانی نزیک بەوێ، چووە ئاودەستەکەیەوە و دوور لە چاوی خەڵک ڕیشەکەی لابرد. کەسێک لە کاتی چوونە ئاودەستدا ئەوی دیتبا، باوەڕی نەدەکرد ئەو پیاوەی هاتۆتە دەرەوە هەر هەمان پیاوە. ڕیشە دەستکردەکەی خستنە ناو گیرفانی چاکەتەکەی و لە ناوەندی بازرگانیەکە هاتە دەرەوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ، مامۆستای مێژوو لەو ڕۆژانەدا سەلماندی کە هەروەکو تاوانکاری لێکۆڵینەوەکانی پۆلیس توانایەکی باشی هەیە لە گۆڕینی شێوەدا. بەم زووانە دەردەکەوێ کام لەم دوو شێوازە سەرکەوتووتر دەبێ. گەیشتەوە ماڵ شەش وێنەی کۆپی کراوی خۆی سووتاند. بەلوعەکەی بەردایەوە تاکوو سووتاوەکان بچێتە ناو ئاوەکەوە. ماوەیەکی زۆر سەیری وێنەی هەرە گەورەییەکانی کرد. پاشان خستیان ناو زەرفەکەوە و زەرفەکەی لە پشت کتێبەکە دانا بە ناوی مێژووی شۆڕشی سپی لە ناو دۆڵابی کتێبخانەکەدا. ئەو کتێبەی نەخوێندبۆوە. ڕۆژانی تر هاتن و تێپەڕین، ساڵی خوێندن بە دوایی تاقیکاری کۆتایی هات، مامۆستای بیرکاری گوتی، من بۆ ڕابواردنی پشووی کۆتایی ساڵ دەچمە دەرەوەی شار، بەڵام ئەگەر کارێکت هەبێت دەتوانی تەلەفونێکم بۆ بکەی، ئاگات لە خۆت بێ. بەڕێوەبەر گوتی، ئاگات لە خۆت بێ، ئەو بەڵێنەی داوتە لە بیرت نەچێ، دوای گەڕانەوەت لە پشوو هەوڵی ئەنجامەکەی لە تۆ وەردەگرم. ئەگەر بڕیارت دا بچیتە دەرەوەی شار کە هەر واش دەبێ، چونکە تۆش پێویستت بە پشوو و ڕابواردن هەیە، ژمارەیەک دابنێ تاکوو پەیوەندیت پێوە بکەم. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ چەند جاری تریش ماریا پازی بۆ خواردنی شێوان بانگێشتی ڕێستۆران کرد. جارێک ژنەکە درەنگ هات و پاش ئەوەی لەسەر کورسی بەرامبەرەکە دانیشت هۆکاری درەنگ نەهاتنەکەی بۆ دایکی گەڕاندەوە. هەر کەس ئەوانی بینیبا زۆر زوو تێدەگەشت کە خۆشەویستی یەکتر نین، چونکە جگە لە چەند ڕستەیەکی ئەحواڵپرسی هیچ قسەیەکیان نەکرد. چۆنی؟ دەنگ و باست؟ ئیشم زۆرە، منیش هەروا. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ نەیدەزانی ئایا دەربارەی ڕووداوەکان قسە بکا یان نا، بەڵام ماریا پاز ڕاستەوخۆ ڕۆیشتە سەر کرۆکی مەبەستەکە. نامەکە بەسوود بوو؟ بەڵێ. هەموو ئەو زانیاریانەی پێویستت پێیان بوو تیای بوو؟ بەڵێ. بەڵام من وام بیر نەکردەوە. بۆچی؟ چونکە چاوەڕێ بووم ناوەڕۆکەکەی زۆرتر بێ. تێناگەم. تۆ زانیارییەکی زۆرت داوا کردبوو. ئەوەندە زۆر بوو کە لە لاپەڕەیەکدا جێگەی نەدەبۆوە. لە کاتێکدا کە زەرفی نامەکە تەنها کوتە کاغەزێک بوو. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە پڕێکا تووڕە بوو لە ماریا پاز و پرسی، تۆ لە کوێوە دەزانی؟ بۆ نامەکەت کردۆتەوە؟ نا، لانی کەم خۆت پێویستە تێگەیشتبێتی. ئاخ، بەڵێ بمبورە، قسەیەکی هیچم کرد. دەتوانم بتبورم، بەڵام دەترسم هیچ سوودێکی نەبێ. بۆ؟ چونکە تۆ پێت وایە کە من نامەی کەسانی تر دەکەمەوە و بێ ئیزن دەیخوێنمەوە. خۆت زۆر باش دەزانی کە من وا بیر ناکەمەوە. من زۆر باش دەزانم کە تۆ سەبارەت بە من هیچ شتێک نازانی و من ناناسی. ئەگەر سەبارەت بە تۆ بچووکترین تێکنەگەیشتنم نەبوایە، تکام نەدەکرد نامەکە بە ناونیشانی تۆ بەڕێ بکەم. ناوی من تیایدا تەنها وەک دەمامکێک بەکار هاتووە. دەمامکی تۆ؟ نا، دەمامکی تۆ. بەڵام من باسی هۆکارەکانم کرد. بەڵێ ڕاستت کرد. تۆ پەسەندت کرد؟ بەڵێ پەسەندم کرد. باشە چ کێشەیەکت لە ئارادایە؟ لە ئەمڕۆ بەدواوە دەربارەی ئەو زانیاریانەی دەستت کەوتووە چاوەڕێم ڕوونکردنەوە بدەی. باشە؟ هەڵبەتە نەک لەبەر ئەوەی پەیوەندیم پێیانەوە هەیە، بەڵکو چونکە پێم وایە کە ئەرکی سەرشانتە ئەم کارە ئەنجام بەی. دەڵێی متمانەت بە من نییە؟ بە مەرجێ متمانەم پێتە کە پێم بڵێی چۆن وەڵامی ئەو هەموو زانیاریانە لە لاپەڕەیەکدا جێگەی دەبێتەوە. هەموو زانیارییەکانیان پێ نەدام. باشە کەواتە هەموو زانیارییەکانیان نەداوە، ئەو زانیاریانەی پێیان داوی نیشانم بدە. خواردنەکەیان هێدی هێدی ساردەبۆوە، خواردنەکە هەروا بە دەست لێنەدراوی لەسەر مێزەکە بوو. فرمێسک لە چاوەکانی ماریا پازدا قەتیس مابوو. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بۆ ساتێک بیری کردەوە کە گێڕانەوەی ڕووداوەکە لە سەرەتاوە دەتوانێ ئەهوەنی بکاتەوە، ڕووداوێکی نامۆ، بێ وێنە، سەربووردەی پیاوێکی کۆپیکراو، خەیاڵێکی دوور لە ڕاستی کە وەڕاست گەڕابوو، نیشانەیەک کە دەیسەلماند هیچ شتێک بۆ خواوەند نامومکین نییە، ڕووداوێک. کە نیشانمان دەدا زانستی ئەم سەردەیە چەندە کڵۆڵە. ئەگەر ئەم کارەی ئەنجام بدایە، دەیتوانی پاساو بۆ هەموو هەڵسوکەوتەکانی پێشووی بێنێتەوە. لەم حاڵەتەدا ماریا پاز پێشنیاری کرد، ئیتر درێژە بەم کارە شێتانەیە مەدە، چونکە ئاکامی ناخۆشی بەدواوەیە. تەرتۆلیانۆ وەڵامی دەدایەوە، تۆش وەکو دایکم وای. ماریا لێی پرسی، بۆ ئەویشت گێڕاوەتەوە؟ تەرتۆلیانۆ وەڵامی دایەوە، تەنها گوتوومە هەندێک کێشەم هەیە. ژنەکە بەو ئەنجامە گەیشت، باشە، ئێستا کە تەنها من ئەو بابەتە دەزانم، باشترە خۆمان کێشەکانی تر چارەسەر بکەین. زۆربەی مێزەکان چۆڵ بوون، مێزەکەی ئەوان لە سوچێکدا بوو کە کەس سەرنجی نەچووبووە سەر ئەوان. ئەو بیروڕایەی لە مێشکی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆدا بوون بە هەمان خێرایی دەرکەوتنیان ون بوو. شاگردەکە بە گوێرەی داخوازیی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ قاوە و پاشان وەسڵەکەی هێنا. چەند دەقەیەک دواتر ئەوان لە ئۆتۆمبێلەکە دانیشتبوون. هەتا نەچوونە ناو ئەو شەقامەی ماریا پازی لێ دەژیا هیچ قسەیەکیان لە دەم نەدەهاتە دەر. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ئۆتۆمبێلەکەی ڕاگرت و کوژاندیەوە، ئینجا گوتی. هەموو ئەو شتانەی لە ماوەی ئەم هەفتەیەدا لە منت بیستووە درۆ بوون، هەروەها ئەو قسانەی لە ڕێستۆرانتەکەدا کردمن، بەڵام پێویست ناکا خۆت سەرقاڵ بکەیت و پرسیارم لێ بکەی ڕاستی چییە، چونکە ناتوانم وەڵامت بدەمەوە. کەواتە ئەوەی لە کۆمپانیای بەرهەمهێنەر داوات کرد زانیاری ئاماری نەبوون؟ وایە؟ کەواتە دەبێ پەیوەندی بە شریتە ڤیدیۆیەکانەوە هەبێ. بەڵێ وایە، هەر ئەوەندەی باسم کرد بەسە، ئیتر پرسیار مەکەرەوە. دەتوانم پرسیار نەکەم و خۆم بیخەمڵێنم، ئەگەرچی وەک شتێکی هیچیش دیار بێ. سەیرە کە نەبۆتە مایەی سەرسوڕمانت. بۆ؟ تۆ دەزانی مەبەستم چییە، کەواتە ناچارم مەکە قسەکانم دووپات بکەمەوە. درەنگ یا زوو دەبێ هەموو شتێکم بۆ بگێڕیتەوە. بۆچی دەبێ بۆت بگێڕمەوە؟ چونکە زۆر کەمتر لەوەی بیر دەکەیتەوە نهێنییەکان حەشار دەدەی. بەڵام بەو ئەندازەیە نییە کە بەڕاستی ڕووداوەکەت بۆ بگێڕمەوە. ئەو شتەی دەبێتە هۆی بێدەنگی بوونت شتێکی ترە. چ شتێک؟ گومان، دڵەڕاوکێ، ترس. بۆچی وا بیر دەکەیتەوە؟ لە چاوەکانتا ڕادیارە، لە قسەکانت ڕا بۆم دەردەکەوێ. دانم پێدا نا کە هەموو قسەکانم درۆ بوون. بەڵێ، بەڵام نەک هەموو قسەکانت. دەڵێی بووینەتە سیاسەتمەدار. نە دانی پێدا دەنێم و نە ڕەتی دەکەمەوە. ئەم ڕستەیە ناتوانێ هەموو کەسێ فریو بدا. بۆچی؟ چونکە هەموو کەس زوو لەوە تێدەگات کە جەختت لەسەر وشەی دانپێدانان کردۆتەوە. هەرگیز بیرم لەم بابەتە نەکردبۆوە. منیش هەروا، کتوپڕ بە مێشکمدا هات. بە هەر حاڵ، نە دان بە گومان و دڵەڕاوکێ و ترسدا دەنێم و نە ڕەتی دەکەمەوە. دەرفەتی ئەوەندە زۆرمان نییە تا بە یاریکردن بە وشەکان بەفیڕۆی بدەین. لەوە باشترە لە ڕێستۆرانت دانیشین و چاوەکانمان پڕ بێ لە فرمێسک، ببورە، بەڵام نیوەی ئەو شتەی پێویستە بیزانم، دەیزانم. دژایەتییەکم نییە، تەنها دانم بەوە دانا ئەوەی گوتوومە درۆ بووە. بەهەرحاڵ، نیوەی ڕاستییەکان دەزانم و هیوادارم بتوانم ئاسوودە بخەوم. لەوانەیە ئەگەر نیوەکەی تر بزانیت، هەرگیز خەوت لێ نەکەوێ. تکایە مەمترسێنە. هۆکارێک نییە بۆ ترساندن. کەواتە ئارام بە، هیچ کەس لەم ڕووداوەدا نەکوژراوە. گوتم مەمترسێنە. ئارام بە، دایکم بەردەوام دەڵێ هەموو شتێک چارەسەر دەبێ. بەڵێن بدە کە ئاگات لە خۆت بێ. بەڵێن دەدەم. بەڵێن بدە ئەگەر شتێک لەم نهێنییە دۆزرایەوە کە شایەنی گوتن بێ پێم بڵێی، تەنانەت ئەگەر پێشم زۆر گرنگ نەبێ. بەڵێن دەدەم. ماریا پاز گەڕایەوە، بزەیەکی هاتێ و دەرگاکەی کردەوە. تەرتۆلیانۆ باسکی ماریا پازی گرت و ڕایگرت، مەڕۆ. ئەمشەو ناتوانم. لە ئۆتۆمبێلەکە دابەزی و بە نیشانەی ماڵئاوایی سەری جووڵاند. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ئۆتۆمبێلەکەی داگیرساند و چاوەڕێ ما تا ماریا پاز بچێتە ژوورەوە. لەو کاتەدا کە ماندوێتی لە سەر و سیمای دەباری، بەرەو ماڵ ڕۆیشت. ئەو شوێنەی تەنهایی بە هەموو هێزیەوە خۆڕاگر و دڵنیا چاوەڕێی بوو. لاپەڕە 210. بەیانی ڕۆژی دواتر بە مەبەستی ناسینی ماڵی دانیەڵ سانتا کلارا لە ماڵ دەرکەوت. ڕیشە دەستکردەکەی بە سەرنجەوە بەسەر ڕوخساریەوە نووساندبوو، شەپقەیەکی لەسەر نابوو تاکوو نسێ بخاتە چاوەکانی. لە دوایین ساتەکاندا بڕیاری دابوو چاویلکە لە چاو نەکا، چونکە دەموچاوی وەک تاوانبارەکان نیشان دەدا و مەراقی دراوسێکانی دەوروژاند. لەوانە بوو ئەم مەراقە ببێتە هۆی ئەوەی پۆلیس دوای بکەوێ، دەستگیری بکات و ناسنامەی ڕاستەقینەی ئاشکرا ببێ. چاوەڕێ نەبوو لێکۆڵینەوە سەرەتاییەکان زانیاری زۆر بخاتە بەردەمی. تەنها دەیویست ماڵ، بینا و شەقامی گەڕەکەکەیان بناسێ. ئەو نیو سەعاتەی تەرتۆلیانۆ لە گەڕەکەکەدا بوو، وای نیشان دەدا کە خەریکە تەماشای جامخانەی دووکانەکان دەکات و پاشان ڕۆژنامەیەکی کڕی و لەو کاتەدا کە لە قەراغی دووکانێکی بچووک ڕاوەستابوو قاوەی دەخواردەوە، کەوتە خوێندنەوە لە بەردەم ئەو دووکانەدا ڕێک لە قەراغ بینا و شوێنی نیشتەجێبوونی دانیاڵ سانتاکلارا بوو. ئەکتەرەکە لەم ماوەیەدا هاتوچۆی نەدەکرد. لەوانەیە ئەو ساتانە لە لای ژن و منداڵەکەی بووبێ. هەڵبەتە ئەگەر مناڵی هەبێ. لەوانەشە خەریکی ڕۆڵبینین بێت لە فیلمێکی تردا، لەوانەشە لەو کاتەدا هیچ کەس لەو ئاپارتمانە نەبێ. لەوانەیە لەگەڵ منداڵەکانی بۆ ڕابواردنی پشوو چووبێتە ماڵی بابەگەورە. لەوانەیە دایک وەک زۆربەی ژنانی تر لە دەرەوە کار بکا تاکوو سەربەخۆیی خۆی نیشان بدا. لەوانەیە دۆخی ئابووریان باش نەبێ، چونکە داهاتی ئەو ئەکتەرەی ڕۆڵی سەرەکی نابینێ پەیوەندی بە ڕابدەی پێشکەشکردن و داواکاری کۆمپانیا بەرهەمهێنەرەکانەوە هەیە، بۆیە هەرگیز ناتوانێ نەگۆڕ بێت و بە گوێرەی توانا و لێهاتوویی کەسەکان دەستنیشان دەکرێ. هەرچۆنێ بێ هەر لە سەرەتای دروستبوونی مرۆڤەوە باشترین ڕێگا چاوەڕوانی بووە، دانیاڵ سانتا کلارا هێشتا گەنج بوو، ڕواڵەتێکی جوان و ئەندامێکی لەباری هەبوو. نکوڵی لە توانای نەدەکرا و بێویژدانی بوو ئەگەر ڕۆڵی وەکوو بەرپرسی پرسگەی پێ بدرێ. پارەی خاوەن دووکانەکەی دا چووە ئەوپەڕی شەقامەکە. خۆی کرد بە کۆشکی تەلەفۆندا و لە گیرفانی سەرەوەی چاکەتەکەی کاغەزێکی دەرهێنا کە ژمارەی تەلەفۆنی دانیاڵ سانتا کلارای لەسەر نووسرابوو. ژمارەکەی لێدا. نەیویست قسە بکا. تەنها دەیویست بزانێ ئایا کەسێک لە ماڵە یان نا. ئەگەریش کەسێک لە ماڵە کێیە؟ ئەمجارە ئەو ژنە نەبوو کە بە هانکە هانک تەلەفۆنەکەی هەڵگرت. دەنگی مناڵیش نەبوو تاکوو پێی بڵێ دایکی لە ماڵ نییە. دەنگێکی وەک دەنگی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسیشی نەبیست تا بپرسێ کاری بە کێیە؟ وای بیرکردەوە کە بێگومان چۆتە سەر کار و ئەکتەرەکەش خەریکی بینینی ڕۆڵی پۆلیسی هاتووچۆیە یا بەڵێندەرێکی بینا. لە کابینەکە هاتە دەر و سەیرێکی سەعاتەکەی کرد. زۆری بۆ نانی نیوەڕۆ نەمابوو. لەو کاتەدا کە بیری لەوە دەکردەوە لەوانەیە ئەکتەر و خێزانەکەی نەیەنەوە بۆ ماڵ. ژنێک بەلایدا تێپەڕی، نەیدەتوانی ڕوخساری ببینێ، چونکە بەسەر شەقامدا بەرەو ڕێستۆران دەچوو، دەتگوت بەنیازە بچێتە ژوور و قاوەیەک بخواتەوە، بەڵام وای نەکرد. ژنەکە درێژەی بە ڕێگا دا، چەند هەنگاوێک چووە پێش و بە بینای ماڵی دانیەل سانتا کلارادا سەرکەوت. تەرتۆلیانۆ لە دڵی خۆیدا گوتی. بێگومان خۆیەتی. خراپترین خەسڵەتی تەرتۆلیانۆ لانی کەم لەو کاتەی ئەو ڕووداوەی دەستی پێکردووە، زێدەڕۆیی بوو لە خەیاڵکردندا. لە ڕاستیدا هیچ کەس نەیدەزانی بیر لەوە بکاتەوە کە ئەو مامۆستای مێژووە، تەنها گرنگی بە بابەتە مێژووییەکان دەدا. ژنێکی لە پشتی خۆیەوە بینی کە تا ئەو کاتە هیچ ئاشنایەتێکی لەگەڵدا نەبووە. هەرچەندە نە لە پێشەوە و نە لە پشتەوە هیچ نیشانەیەکی ئەو ژنەی لا نەبوو. بەڵام هەستی دەکرد ناسیویەتی. هەندێک بۆچوونی لای خۆی دروست کرد و گەیشتە ئەو دەرەنجامەی کە ژنەکە چەند خولەکێکی تر بە ئاسانسۆرەکەدا سەردەکەوێ. ئینجا لێکی دایەوە لەو کاتەدا دەرگا دەکاتەوە و دەچێتە ژوورەوە. دوو خولەکیشی پێ دەچێ تا جانتاکەی لەسەر قەنەفەکە دابنێ. بیری کردەوە ڕاست نییە وەکوو ئەو ڕۆژە ناچاری هەڵاتنی بکا، بۆیە دیسان هەندێ چاوەڕێ ما و ئینجا خۆی بە کۆشکی تەلەفۆنەکەدا کرد. تەلەفۆنەکە چەند جارێک زەنگی لێدا، بەڵام هیچ کەس هەڵی نەگرت. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ تەلەفۆنەکەی لە شوێنی خۆی دانا، لە کابینەکە هاتە دەرێ و گوتی، بێگومان خۆی نەبوو. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بەبێ ئەوەی کەس بیناسێت بەرەو ئۆتۆمبێلەکەی بەڕێکەوت، سواری بوو ئەو شوێنەی بەجێهێشت. لەبەر خواستەکانی بووبووە کڕیارێکی هەمیشەیی ناوەندە بازرگانییەکان، خۆی بە یەکێکیاندا کرد و دە خولەک دواتر لەوێ دەرکەوت، دەموچاوی تەواو ساف بووبوو، هیچ شوێنەواری لەو مووانە نەدەبینرا کە بە دەموچاویەوە بوون. لەسەر پەیامگری تەلەفۆنەکە دەنگی ماریا پاز تۆمار کرابوو. کارێکی گرنگی نەبوو. وەلێ دەیویست چاکوچۆنی لەگەڵ بکا لەگەڵ خۆیدا گوتی، باشم زۆر باشم. بڕیاری دا چەند سەعاتێکی تر هەر ئەم پەیامە بۆ ماریا پاز بەڕێ بکا. بە گومانێکی زۆرەوە ئەم کارەی ئەنجام نەدا، چونکە دەرفەتی نەبوو، پێویست بوو خێرا تەلەفۆن بۆ ماڵی دانیاڵ سانتا کلارا بکا. هەر کە ژنەکە تەلەفونەکەی هەڵگرت، تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ پرسی، دەتوانم لەگەڵ دانیال سانتا کلارا قسە بکەم؟ ژنەکە وەڵامی دایەوە، پێم وابێ جەنابتان هەمان ئەو بەڕێزە بن کە پێشتر تەلەفۆنتان کرد، دەنگتان دەناسمەوە. بەڵێ، خۆمم. تکایە ناوتان؟ پێم وایە پێویست ناکا ناوی خۆم بڵێم، چونکە مێردەکەتان نامناسێ. ئێوەش نایناسن، بەڵام ناوەکەی دەزانن. هی من ئاساییە، ئەو ئەکتەرێکە و لە لای خەڵکی خۆشەویستە. هەموومان بە جۆرێک خۆشەویستین، جیاوازی لە ژمارەی بینەردایە. زۆر باشە، من مەکسیمۆ ئاڤۆنسۆم. تکایە چاوەڕێ بکە. تەلەفۆنەکەی لەسەر مێزەکە دانا کە دیسان هەستایەوە، دەنگی ئەو دوو کەسە بیسترا، دەتگوت یەک کەسن و لە بەرامبەر ئاوێنەدا ڕاوەستاون. من ئەنتۆنیۆ کلارۆم، فەرموون؟ تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ، مامۆستای مێژووم. بە خێزانمت گوتبوو ناوت مەکسیمۆ ئاڤۆنسۆیە. دەمویست کورتکراوەکەیت پێ بڵێم. ناوی سیانی من هەر ئەوەیە کە گوتم. زۆر باشە فەرموون؟ ئایا زانیوتانە دەنگمان زۆر لە یەک دەچێت؟ بەڵێ وا دیارە. چەند جارێک تاقیم کردۆتەوە. چۆن؟ چەند فیلمێکم بینیوە کە ئێوە لەم ساڵانەی دواییدا ڕۆڵیان تێدا دەبینن. یەکەمینیان فیلمێکی کۆمیدی مێژوویی بوو، دووهەمیشیان گۆڕەپانی فریشتەکان بوو. پێم وایە نۆ یا دە فیلمی ئێوەم بینیوە. دان بەوەدا دەنێم کە لەخۆبایی بووم، هەرگیز بیرم نەدەکردەوە سینەما و فلیمەکانی من سەرنجی مامۆستایەکی مێژوو بۆ لای خۆی ڕابکێشێ. دەبێ پێتان ڕابگەیەنم ئەو ڕۆڵانەی ئێستا لەسەر شانمن لەگەڵ هی ڕابردووم جیاوازن. بیانوویەکی باشە بۆ بینینیان، چونکە تەنها دەنگی ئێمە لە یەک ناچێ. دەتانەوێ چی بڵێن؟ هەر کەسێک چاوی پێمان بکەوێ دەتوانێ سوێند بخوا کە ئێمە دوانەین. دووانە؟ بە پێکەنینەوە، بەڵێ، تەنانەت لەوەش زیاتر یەکێک گیانێکی یەکسان. چی یەکسان؟ تەنها یەکسان. ببورن من جەنابتان ناناسم، دڵنیاش نیم ناو و پیشەتان هەر ئەوە بێ کە باسی دەکەن، لەوانەیە مێژووزان نەبن. من مێژووزان نیم، تەنیا مامۆستای مێژووم، ناوەکەشم هەر ئەوەیە کە باسم کرد. بۆ کاروباری خوێندن هیچ کەس نازناو بەکار ناهێنێ. ناوتان هەرچییەک بێت، خراپ یان باش، پێویستە یەکتری ببینین. ئێوە دوو خاڵتان لە ئەژنۆی ڕاست هەیە لە پاڵ یەکتری؟ بەڵێ وایە. منیش هەروا. ئەمە هیچ شتێک ناسەلمێنێ. جێگەی برینێک لە ژێر ئێسکی ئەژنۆی چەپتان بەدی دەکرێ؟ بەڵێ، منیش هەروام. ئێوە ئەم شتانە لە کوێ دەزانن؟ لە کاتێکدا کە هەرگیز یەکترمان نەبینیوە. ئەمە بۆ من زۆر ئاسان بوو. لە دیمەنی قەراخ دەریاکەدا کە هەڵبەتە لە بیرم نییە کام فلیمە بوو. چۆن بزانم ئێوەش هەمان ئەو نیشانانەتان هەیە بۆ نموونە هەمان ئەو جێگا برینە؟ ئەمە پەیوەندی بە خۆتانەوە هەیە. ژمارەی شتە نامومکینەکان لە ڕووداوێکدا دەشێ بێکۆتا بێ. ژمارەی مومکینەکانیش هەروا. لەوانەیە شتە لێکچوونەکان پەیوەندی بە قۆناغی لەدایکبوونەوە هەبێ، لەوانەشە دواتر بەدی هاتبێ، شوێنەواری برینێک دەتوانێ ئاکامی هەڵکەوتنێک بێ و زەبرێک لە جەستە کەوتبێ، لەوانەیە هەردووکمان شتێکی هاوشێوەمان بەسەر هاتبێ، لەوانەیە لە یەک کاتیشدا. تەنانەت ئەگەر بیرۆکەیەکی وەها ڕەش پەسەند بکەین، هۆکارێک بەدی ناکەم چاومان بەیەک بکەوێ. من نازانم لەبەر چی تەلەفۆنتان بۆ من کردووە. مەراق، تەنها مەراق. ڕووداوێکی بەم جۆرە بە دەگمەن لە ژیاندا دێتە ئاراوە. منیش هیچ زانیارییەکم لەم ڕووداوە نەبووە، بەڵام لەم ساتەوە لە ڕاستییەکەی گەیشتم، ئێوە ئاگاداری بابەتەکەن، بەڵام من خۆمی لێ گێل دەکەم. منیش ئەم کارە دەکەم، کاتێک لە ئاوێنە دەڕوانم دڵنیا نیم ئەوەی دەیبینن وێنەی ڕاستەقینەی منە یان وێنەی مەجازی خۆتان. گومانم نییە لەوەی کە قسە لەگەڵ شێتێک دەکەم. شوێنەواری برینەکە بێنەوە بیرت. ئەگەر من شێت بم دڵنیابن ئێوەش وان. تەلەفون بۆ پۆلیس دەکەم. پێم وانیە ئەم بابەتە بۆ پۆلیس سەرنجڕاکێش بێ، چونکە تەنها دوو جار زەنگم لێداوە، هەندێک زانیاریم دەربارەی دانیاڵ سانتا کلارای ئەکتەر ویستووە، هەڕەشەم لە هیچ کەس نەکردووە، جوێنم بە کەس نەداوە، زیانیشم بە هیچ کەس نەبووە، کەواتە تاوانی من چییە؟ ئێوە من و هاوسەرەکەم بێزار دەکەن. زۆر باشە، من تەلەفونەکە دادەنێم. بەڵێ، هەر ئەم کارە بکەن. دڵنیای کە ناتەوێ بمبینی؟ تەنانەت مەراقیشتان بۆ دروست نابێ؟ نە مەراقم بۆ وروژاوە و نە دەمەوێ چاوم پێتان بکەوێ. ئەمە دوایین قسەتانە؟ یەکەمین و دواهەمین. کەواتە داوای لێبوردنت لێ دەکەم. مەبەستێکی خراپم نەبوو. بەڵێن بدە ئیتر تەلەفون نەکەیتەوە. بەڵێن دەدەم. ئێمە مافی ئەوەمان هەیە لەم ماڵەدا بە هێمنی بژین. بەڵێ هەروایە. خۆشحاڵم کە هاوڕاین. کەواتە ڕێگە بدەن پرسیارێکتان لێ بکەم. چ پرسیارێ؟ نازانم ئایا ئێستا کە لە یەک دەچین لە یەک ساتیشدا دەمرین یان نا؟ بەردەوام کەسانێکی زۆر لە یەک ساتدا دەمرن کە نەک لە یەک دەچن و نە لە شارێکدا دەژین. لەم بابەتانەدا تەنها باس لە ڕووداوێک دەکرێ، ڕووداوێکی ئاسایی. بۆیە قسەکانمان لێرەدا کۆتایی دێت و هیچ قسەیەکمان پێکەوە نییە. چاوەڕێم ئەو بەڵێنەی پێتان داوم پێکی بێنن. بەڵێنم پێداوی جارێکی تر تەلەفۆن نەکەم و ئەم کارەش دەکەم. زۆر باشە. جارێکی تریش داوای لێبوردن دەکەم. زۆر باشە. شەو شاد. شەو شاد. چاوەڕێ دەکرا تەرتۆلیانۆ مکسیمۆ ئاڤۆنسۆ بە ڕقەوە تەلەفونەکەی دابنێ، لە توڕەییا مستێک لە مێزەکەی بەردەمی بدات و هاوار بکا، ئەم هەموو دەرئەنجام و ئەو هەموو کارەی تر و لە کۆتاییشدا لێبوردنێکی گاڵتەجاڕانە. هەرچەندە تەرتۆلیانۆ ئەم کارەی ئەنجام دەدا، لۆژیکانە بوون، بەڵام بە پێچەوانەوە ڕازی دەهاتە بەرچاو. سەرەتا تێگەیشت لە ماوەی گفتوگۆکەدا بوێرانە ڕووبەڕووی واقیعەکە بۆتەوە، پاشان وای بۆچوو کە ئەنتۆنیۆ کلارۆ بەهۆی ترس و نەبوونی مەراقەوە هەنگاوێک بۆ پێشەوە نانێت و شێوەی لەگەڵ هی مامۆستای مێژوودا بەراورد ناکا. دانیاڵ سانتا کلارا دوای گفتوگۆ تەلەفۆنیەکەی لەگەڵ تەرتۆلیانۆ بە هاوسەرەکەی گوت، بەڕاستی نازانم چی بکەم. هاوسەرەکەی وەڵامی دایەوە، ئەگەر لە جێگای تۆ بوایەم ئەم شتەیم لە مێشکمدا دەسڕیەوە، بە جۆرێک لە جۆرەکان دڵی خۆمم دەدایەوە بابەتەکەم بە فەرامۆشی دەسپارد. واتە هیچ وەسوەسەیەک وات لێ ناکا پەیوەندی لەگەڵ ببەستی؟ چ وەسوەسەیەک؟ نازانم، بۆ نموونە ترس. ئەم بارودۆخە ئاسایی نییە، ئەو ڕۆژەی تێگەیشتم تۆ لە پشت تەلەفونەکە نیت تووشی سەرئێشە بووم. گوێگرتن لە قسەکانی ئەو وەکو گوێگرتن لە قسەکانی من وایە. هەر وەک من بیرم دەکردەوە، لە ڕاستیدا بیرم نەدەکردەوە. هەستم پێکرد دەتگوت تەوژمی ترس ڕووی تێکردووم و دەیەوێ بمخنکێنێ. مووی جەستەم ڕاست بۆوە. پێم وابێ ئەگەر دەنگەکان لێک بچن، ئەوا زۆر شتی تریش دەتوانن لێک بچن. پێویستیش ناکا بەم جۆرە بێ. لەوانەیە لێکچوونەکە بە هەموو شێوەیەک نەبێ. بەڵام ئەو دەڵێت بەم جۆرەیە. دەبێت تاقی بکەینەوە. سەعاتێک دیاری بکە بۆ چاوپێکەوتن و داوای لێ دەکەین بێتە ئێرە. ئەتۆ و ئەو پێکەوە بەراورد دەکرێن و منیش وەکوو دادوەری بڕیار دەدەم. ئەگەر لێکچوونەکان وەک یەک بوون، من لە جێگەکەی خۆم هەڵدەستم. تۆش نازانی کامیان لەم دوانەیە منم. دەتوانی جلێکی جیاواز بپۆشی، ئەم کێشەیە چارەسەر دەکەین. نازانم بە چ مەبەستێک پرسی، مادام لێکدەچین لەوانەیە لە یەک ساتیشدا بمرین. ئەو شتێکی وای مەبەست نەبوو، تەنها پرسیاری کرد، ئەشێ وابێت یان نا، لە هەمان کاتدا وەک بیرۆکە، بۆچوونی خۆی پرسی. هەرچۆنێک بێ من تێنەگەیشتم بۆچی ئەم پرسیارەی کرد، لەوانەیە ویستبێتی من بخاتە ژێر کاریگەریەوە، ئەم پیاوە کێیە؟ چی لێمان دەوێ؟ منیش بە ئەندازەی تۆ دەزانم، نە دەزانم کێیە و نە دەزانم چی دەوێ. دەڵێت مامۆستای مێژووم. بڵێی ڕاست بکا؟ پێم وانیە درۆ بکا. بە بڕوای من مرۆڤێکی بێگەردە. ئێستە چی بکەین لەگەڵ ئەو ڕۆحە سەرگەردانەی هاتۆتە ئەم ماڵەوە؟ ڕاست دەکەی، لەمەودوا هەر کە تەماشات بکەم هەست دەکەم ئەو دەبینم. دەڵێی هێشتاش لە ژێر کاریگەری زەبری ئەم گفتوگۆیەدام. بەیانی هەموو شتێک لەبیر دەکرێ، وەک زۆر شتی تر. جۆرێک مەراقە. ئەمە پشیلەیەک نییە دوو سەری هەبێ، یان گۆلکێک نییە کە پێنج قاچی هەبێ، وێدەچێ دوانەی پێکەوە نووساو و جیاواز لەدایک بووبن. دەڵێی دەلەرزیت؟ ناوی ژنەکەی هێلینا بوو. ئەنتۆنیۆ کلارۆ دەیویست قسەیەکی خۆش بکات و هەندێک مۆڕاڵی بەرز بکاتەوە. ئەگەر ڕۆژێک لە ڕۆژان ببمە ئەکتەرێکی بەناوبانگ، تەرتۆلیانۆ دەتوانێ ڕۆڵی جێگر بگرێتە ئەستۆ. ڕۆڵی مەترسیداری دەدەمێ، خۆم لە ماڵ دەمێنمەوە و هیچ کەس نازانێت چ باسە. هێلینا گوتی، ڕۆڵی مامۆستایەکی مێژوو لە ڕۆڵی جێگرێکدا لەوانەیە سەرنجڕاکێش بێ، بەڵام کێشەکە لێرەدایە کە بە گشتی جێگرەکان بانگێشت دەکەن لەلایەن کۆمپانیاوە تەلەفونیان بۆ دەکەن، لە کاتێکدا تەرتۆلیانۆ هێرشی کردۆتە سەر ماڵی ئێمە. زۆر بیر لەم بابەتە مەکەرەوە، کتێبێک بخوێنەوە یان سەیری تەلەفزیۆن بکە. هەرگیز حەز ناکەم سەیری تەلەفزیۆن بکەم، تەنانەت کتێبیش ناخوێنمەوە، دەڕۆم دەخەوم. سەعاتێک دواتر ئەنتۆنیۆ کلارۆ خەوت و هێلینا خۆی وا نیشان دا کە خەوی لێ کەوتووە. ئەکتەرەکەش وای نیشان دا کە بڕوای بە خەوتنی هاوسەرەکەی کردووە. گڵۆپەکەی خامۆش کرد و باش دەیزانی تاکوو خەوی لێ بکەوێ زۆر دەخایەنێ. گفتوگۆ تەلەفۆنییەکەی وەبیر هاتەوە و بەدوای نهێنیی شاراوەی ڕاستییەکەدا دەگەڕا. ئەوەندە بیری لێ کردەوە تاوەکو وشەکان وەک خۆی بەهۆی ماندوێتی و واتای خۆیان لەدەست دەدا. هێلینا هەروا کە بێ جوڵە مابۆوە خەونی دەدی. دوو سەعاتێک لە تەنیشت مێردەکەی خەوی لێ کەوتبوو کە لە پڕێکا چاوەکانی کردەوە دەنگی نەرمی هەناسەی ئەکتەرەکە لە تاریکیدا دەیبیست. بەڵام هەستی دەکرد دەنگی هەناسەیەکی تریش لە ماڵەکەدا دەبیسترێ. ئەو کەسەی هاتبووە ماڵەکەیان لە دەرەوەی ژوورەکە بوو، لەوانەیە لە ناو داڵانەکە و لەوانەشە لە موبەقەکە بێ، یا لە پشت ئەو دەرگایەی بۆ ڕاڕەوەکە دەکرێتەوە. لە هەموو جێگەیەک دێت و دەڕوات. لە کاتێکا کە لە ترسان دەلەرزی، دەستی درێژ کرد تاکوو مێردەکەی لە خەو هەڵسێنێ. بەڵام لە دوا ساتەکاندا پەشیمان بۆوە، لە ژێر لێوە وتی، کەس نییە. ناشێ کەسێک لە دەرەوە بێت. هەموو ئەمانە وەهمن. هەندێک جار خەونەکان دەتوانن لە مێشک دەربکەون و ئێمە وەکوو تارمایی یان وەک دیمەنێکی ناواقیعی دەیانبینین. ئەو کەسەی تەلەفۆنی کرد، ئەو کەسەی لە ماڵدا دێت و دەڕوا، ئەو کەسەی هەر ئێستا لەسەر قەنەفەکە دانیشتووە، ئەو کەسەی لە پشت پەنجەرەکە خۆی حەشار داوە، ئەو پیاوە نییە. تەنها خەیاڵ و وەهمی ناو مێشکمە و هیچی تر. ئەو کەسەی ڕاستەوخۆ بەرەو لام دێت، ئەو کەسەی لە لامەوە و دەستەکانی هەر وەکوو ئەو پیاوەیە بەر دەستی من دەکەوێ، بە هەمان ئەو چاوانەوە لێم دەڕوانێ، بە هەمان ئەو لێوانەوە ماچم دەکا، بە هەمان دەنگی هەر ڕۆژ هەمان ئەو وشانە دەڵێتەوە، شتێک نییە جگە لە خەیاڵ یان خەون کە لە ترس و دڵەڕاوکێوە سەرچاوە دەگرێ. سبەی هەموو شتێ فەرامۆش دەکرێ. پێویست ناکا کەڵەبابی بەیانی بخوێنێ تا هەموو خەونە ناخۆشەکان لەناو دەچن، تەنها ئەوەندە بەسە کاتژمێرەکە زەنگ لێ بدا. هەموو دەزانن لەم جیهانەدا کە لە پێناو بێداربووندا ئەو هەموو ئامێر و دەزگایانە دروست دەکەن، هیچ مرۆڤێ ناتوانێ ڕێک و ڕاست لە مرۆڤێکی تر بچێ. هێشتا بەر لەوەی زەنگی سەعات ببیستێ دەستی نا بە دوگمەکەدا تاکوو مێردەکەی لە خەو هەڵسێنێ. هەروا کە لەسەر پشت ڕاکشابوو، چاوی لە بن میچەکە بڕیبوو، هەوڵی دا بۆچوونە ئاڵۆزەکانی ڕێک بخات و وای لێ بکا کە نابەجێ و ناڕوون نەبن. کاتی هەستان بوو، ئەو کۆمپانیا گەشتیاریی کاری تێدا دەکرد لەو پەڕی شار بوو. لە ماوەی ڕێگاکەیدا بەردەوام بیری لەوە دەکردەوە کە چەند باشە ئەگەر بۆ فەرمانگەیەکی ناوەندی بیگوازنەوە، چونکا بەمە مێردەکەی دەیتوانی سەعاتێک یان دوو سەعات زیاتر بخەوێ. ئەو ڕۆژە کاری وێنەگرتنی نەبوو، لەوە دەچوو ئەم ڕۆژانە ئیشێکی تازە دەست پێ بکا. هێلێنا لە جێگاکەی دەرکەوت، هیچ سرتە و ورتەیەکی لێوە نەهات، لە ڕاستیدا دە ساڵی ڕەبەق ئەم کارەی دووبارە دەکردەوە و بەلایەوە ئاسایی بوو. بە هێمنی لە ژووری خەوتندا جلەکانی گۆڕی و ڕۆیشتە ناو ساڵۆنەکەوە، سەری بە هەموو ئەو شوێنانەدا کرد کە پێی وابوو شەوی ڕابردوو تارمایی پێدا ڕۆیشتووە. لەسەر قەنەفەکە دانیشت، لە پشت دەرگاکانی ڕوانی. شەوی ڕابردوو لە ژووری خەوتندا هەستی دەکرد وەک منداڵێک لە جەنگەڵدا ون بووە، لۆمەی خۆی دەکرد، هێلێنا زۆر بەپەلە بوو، لەوانەیە ڕۆژێک دان بەوەدا بنێ بۆچی ئەوەندە لەوێ مایەوە و بۆچی بەرلەوەی لە ماڵ بچێتە دەر خێرا ڕێبەری تەلەفۆنی کردەوە و ناونیشانی ماڵی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆی لەسەر کاغەزێک نووسی. گەڕایەوە دەرگای ژوورەکەی خەوتنی کردەوە، مێردەکەی هێشتا خەوتبوو، دەیتوانی لە جێگاکەی نزیک بێتەوە و ماچی بکا و پێی بڵێت من دەڕۆم. دەیزانی مێردەکەی خەوی زۆر قورس نییە. ئەنتۆنیۆ کلارۆ پرسی، درەنگە؟ چاوەکانی هەڵگڵۆفی و ژنەکە وەڵامی دایەوە، نا، هێشتا دوو خولەک دەرفەتم هەیە. لە تەنیشت پێخەفەکە دانیشت و بەردەوام بوو، لەگەڵ ئەو پیاوەدا چی بکەین؟ دەتەوێت چ بکەین؟ دوێنێ شەو پێش ئەوەی بخەوم بیرم لەوە کردەوە کە باشتر وایە قسەی لەگەڵ بکەم. وەلێ ئێستا نازانم کارێکی ڕاستە یان نا، دەرگاکەی لێ بکەینەوە یان نا. ژیان گۆڕاوە، منیش ئیتر ئەو مرۆڤەی پێشوو نیم. بڕیارەکە بە دەست خۆمانە، بەڵام ئەو ڕووداوە بە دەستی خۆمان نەبوو. هەرچۆنێک بێ دەرکەوتنی ئەو پیاوە ڕووداوێک بوو. ئەگەر دەرگای لێ بکەینەوە، تەنانەت ئەگەر دەرگاکەی لەسەر دابخەین، ئەوا لە دەرەوەی ماڵ چاوەڕێ دەکا تاکوو ئێمە بێتاقەت دەبین. ژنەکە گوتی، زۆر ڕەشبین بووی. لەوانەیە، هەموو شتێک لەوانەیە. بە چاوپێکەوتنێکی سادە چارەسەر دەبێ. ئەو پێم دەسەلمێنێ کە لە من دەچێ. منیش پێی دەڵێم بەڵێ کاکە، ئێوە لەسەر حەقن، کەواتە ماڵئاوا، تکا دەکەم لەمەودوا بێزارمان مەکە. لەوانەیە لە پشت دەرگاکە چاوەڕێمان بکا، کەواتە دەرگاکە ناکەینەوە. ئەو هاتۆتە ژوور و کەوتۆتە ناو مێشکی من و تۆوە. لە بیری دەکەین. لەوانەیە نەتوانین. دیار نییە. هێلێنا هەستا، سەیرێکی سەعاتەکەی کرد و گوتی، دەبێ بڕۆم درەنگە. تەلەفۆنی بۆ دەکەیت تاکوو بچینە سەردانی. ئەنتۆنیۆ لەسەر چۆک هەستا و وەڵامی دایەوە، ئەمڕۆ نا، سبەینێش نا، لەوانەیە چەند ڕۆژی تر چاوەڕێ بکەم. چۆنە ماوەیەک بێدەنگ بین تاکوو زەمەن هەموو شتەکان پێک بێنێ. با بزانم چۆن دەبێ؟ ماڵ ئاوا. دەرگای ماڵ کرایەوە و داخرایەوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لەوێ دانیشتبوو یان نا؟ ئەنتۆنیۆ کلارۆ لە جێگاکەی تلایەوە. ئەگەر. هاوسەرەکەی ڕاستی نەگوتبا کە ژیانی گۆڕاوە دەیتوانی سەعاتێکی تر بخەوێ. وا دیارە ڕاستە گوتویانە دەبێ ئەکتەرەکان زۆر بخەون لەوانەشە ژیانی ناڕێکیان وایان لێ بکا خەواڵوو بن هەرچەندە دانیاڵ سانتا کلارا بە پێچەوانەی سەرجەم ئەکتەرەکانەوە شەوانە کەمتر لە ماڵ دەردەکەوت. پێنج دەقە دواتر ئەنتۆنیۆ کلارۆ هەستا ڕۆیشتە موبەق تاوەکو قاوڵتی بکا بیری لە قسەکانی هاوسەرەکەی کردەوە. ژنەکە پێی وابوو. تەرتۆلیانۆ کەوتۆتە مێشکیانەوە. لە ڕاستیدا قسەیەکی بێ هاوتا دەهاتە بەرچاو. بە چەند وشەیەکیش قسەیەکی کردبوو کە ئەوانی تر بە زیاتر لە 40 وشەش ناتوانن ڕوونی بکەنەوە. لەگەڵ ئەمەشدا هەستی دەکرد هێشتا نەگەیشتووەتە نیوەی ڕێ. دڵنیا نەبوو لەوەی کە ئەو شتەی بە مێشکیدا هات باشترین ڕێگە چارە بێ. دەیویست دیدارێکی تایبەت و نهێنی لەگەڵ تەرتۆلیانۆدا هەبێت بێ ئەوەی هیچ شاهیدێک بەشدار بێ. ماوەیەک دواتر دوایین قومی قاوەکەی نۆشی. بیری کردەوە باشترە سواری ئۆتۆمبێل بێ بچێتە ماڵی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ و چاوێک بەو دەوروبەرەدا بخشێنێ. سەرەتا تەرتۆلیانۆ ئەم کارەی ئەنجامدا و بە گۆڕینی ڕواڵەت و جلێکی ڕەش لەو ڕۆژە گەرمەی هاویندا هاتە شەقام و ئەمجارە ئەنتۆنیۆ کلارۆ دەیویست هەمان کار ئەنجام بدا، گوێی بە کێشەکانی بەردەمی نەدا، لەگەڵ ئەمەشدا، کاتێک ڕیشی تاشی و ئاوێکی بەخۆدا کرد، قامکی ئیلهام پیایدا کێشا و ئەوەی هێنایەوە بیر کە لە دۆڵابێکی کۆنی تایبەتی ڕاگرتنی جلوبەرگدا ئەو سمێڵەی بۆ ڕۆڵی بەرپرسی پرسگە دایدەنا هێشتا ماوە. پەندێکی کۆن هەیە دەڵێ، هەر شتێ کۆن بوو ڕۆژێک بەکەڵک دێ. بەم زوانە ماڵی مامۆستای مێژوو بە ڕێگەی ڕێبەری تەلەفوون دەبینێتەوە، ئادرەسەکەی لە دەفتەرێکی بچووکدا نووسی و ژمارە تەلەفۆنەکەشی یاداشت کرد. هەرچەندە ئەو ڕۆژە نەیدەویست بەکاری بێنێ، بەڵام مەبەستی ئەوە بوو ئەگەر لە داهاتوودا پێویستی پێی بوو، جارێکی تر ڕێبەری تەلەفۆن بەکار نەیەنێت. سمێڵەکە بە سەر و لێوەکانیەوە نووسابوو، خۆی بۆ ڕۆیشتنە دەرەوە ئامادە کرد. زۆر باش دەیزانی سمێڵی بە تێپەڕبوونی کات ئیتر باش پێوەی نانووسێ، بەڵام خۆ ناکەوێت. هاتەوە بیری لە پێنج ساڵ لەمەوبەر خۆی سمێڵی هەبوو، بەڵام چونکە بەڕێوەبەرەکە بۆ ئەو ڕۆڵە بە گونجاوی نەدەزانی کە دەبوایە بیبینێ، ناچار بوو بیتاشێت و سمێڵێکی دەستکرد بەکاربێنێ. جیاوازی نێوان تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ و ئەنتۆنیۆ کلارۆ لەوەدا بوو لە هەلومەرجی هاوتادا یەکێکیان ناچار بوون بۆ دانانی ڕیش و سمێڵ بچنە ناوەندی بازرگانی و ئەوی تریان بە ئاسوودەیی لە حەمامدا بە سەر و سۆکتی ڕابگات. نابێ لە بیرمان بچێ کە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە دانیاڵ سانتا کلارا دەچێ و دانیاڵ سانتا کلاراش ئەکتەرێک لە ئەنتۆنیۆ کلارۆ دەچێت. بەڵام ئەوان سێ کەس نین. بەم پێیە کاتێک ئەنتۆنیۆ بە سمێڵەوە لە ماڵ دەردەکەوێ، لە کاتێکدا کە دوێنێ نەیبووە، هاوسێکانی سەریان سوڕنامێنێ، چونکە وا دەزانن بۆ وێنەگرتنی فلیمێک دەچێتە ستۆدیۆ یان سەر کارەکەی. ئەنتۆنیۆ کلارۆ لەناو ئۆتۆمبێلەکەیدایە و لە کاتێکدا کە جامەکەی داداوەتەوە لە نەخشەکەی بەردەستی دەڕوانێ کە بەلایەوە زۆر گرنگە، واتا ماڵی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ کە لەوبەری شارە. دوای وەڵامدانەوەی سڵاو و چاک و چۆنی هاوسێیەکیان، ئۆتۆمبێلەکەی خستە گەڕ و سەعاتێک دواتر گەیشتە بینای شوێنی نیشتەجێبوونی تەرتۆلیانۆ. سێ جار بە دەوری بیناکەدا سوڕایەوە کە هەر جارەی دە دەقەی خایاند، دەتگوت دەیەوێ شوێنێک بۆ ڕاوەستاندی ئۆتۆمبێلەکەی بدۆزێتەوە. هەر ساتێک لەوانە بوو بەڕێ کەوت تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بێتە سەر شەقام، بەڵام ئەو لەو ساتە هەستیارانەدا بە ئاسوودەیی لە پشت مێزی نووسینی ژوورەکەی دانیشتبوو، بیری لە پێشنیاری بەڕێوەبەری قوتابخانە و ئەو بەرپرسیاریەتیە دەکردەوە کە خستبوویە ئەستۆی. وای بۆ دەچوو کە ژیانی داهاتووی پەیوەندی بە ئەنجامدانی ئەم بەرپرسیاریەتیەوە هەیە، لە کاتێکدا پێویستە بگوترێ لەمەودوا ئیتر بە درێژایی تەمەنی هەرگیز ناچێتەوە سەر پۆل، چ لە قوتابخانە چ لە ماڵ، هۆکارەکەی بەم زوانە دەخوێننەوە. ئەنتۆنیۆ کلارۆ ئەوەی پێویست بوو بینی، شەقامێکی مامناوەند و بینایەک وەک سەرجەم بیناکانی ئەو شەقامە، هیچ کەس نەیدەتوانی هەست بکا کە لە نهۆمی دووەم لای ڕاستی بیناکە لە پشت ئەو پەردە سادەی بە پەنجەرەکەوە هەڵواسرابوو دیاردەیەک هەیە وەک ئەژدیهایەکی حەوت سەر، سەرسوڕهێنەر و کاریگەرە. هەڵبەتە دیار نییە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ شیاوی ئەم نازناوەیە یان نا، چونکە هێشتا هیچ کەس نەیدەزانی کە ئەو زووتر لەدایک بووە یان ئەکتەرە پلە دووهەمەکەی سینەما. هەرچۆنێک بێ ئەنتۆنیۆ کلارۆ لە مێشکی خۆیدا ئەم نازناوەی بۆ داڕشتبوو، چونکە بێ ئەوەی بزانێ هەستی دەکرد دوای تەرتۆلیانۆ لەدایک بووە. جارێکی تر نەسووڕایەوە و چوار شەقام ئەولاتر سمێڵە دەستکردەکەی لابرد. چونکە هیچ کارێکی ئەوتۆی نەبوو بەرەو ماڵ کەوتە ڕێ، ئەو شوێنەی کە سیناریۆیەک بۆ دەرهێنانی فلیمێک لە داهاتوودا چاوەڕێی بوو. بۆ نانی نیوەڕۆ ڕۆیشتە ڕێستۆرانتێکی نزیک و دوای ئەوەی کە هاتەوە ماڵ سەرخەوێکی شکاند، دواییش تا هاتنەوەی هاوسەرەکەی بە سیناریۆکەدا چۆوە. لە فلیمە تازەکەدا ڕۆڵی یەکەم و دووهەمی بە ئەستۆ نەبوو، بەڵام ئەمجارەیان ناویان لە پۆستەری ڕیکلامەکاندا نووسیبوو کە لە شوێنە قەرەباڵغ و گرنگەکانی شاردا هەڵواسرابوون. ڕۆڵی پارێزەرێکی بە ئەستۆ بوو کە نواندنی هەندێک ئەستەم بوو. دیارە ئەو پارێزەری زۆری لە فلیمە سینەمایی و تەلەفزیۆنەکاندا بینیبوو، وەلێ نەیدەویست ڕۆڵەکەی دووبارە بێتەوە، بەڵکو حەزی دەکرد کەسایەتیە تازە بێ ئافرینەکان بە قسە و کردارەکان هەمووان بخاتە ژێر کاریگەریەوە. هەڵبەتە هیچ کام لەو خەیاڵانە لە سیناریۆکەدا نەبوون، پێیان وابوو دەتوانێ دەرهێنەرەکە ڕازی بکات تاکو ڕێگەی بدا نواندن بە دڵی خۆی بکا. لەبەر خۆیەوە گوتی، دەبێ زیاتر بیر بکەمەوە. لەبەر دەربڕینی ئەم ڕستەیە هەندێک بیری تری هروژمیان کردە مێشکی. هەندێک شت دەربارەی مامۆستای مێژوو، شەقام و شوێنی نیشتەجێبوونی ماڵەکەی پەنجەرە و پەردەکان و پەیوەندی شەوی ڕابردووی قسەکردن لەگەڵ هێلێنا، ئەو بڕیارانەی درەنگ یا زوو ناچار بوو پێکیان بێنێ، سەرەڕای ئەوەی لەو ساتەدا نەیدەتوانی هەموویان لە مێشکیدا ڕێک بخا، وەلێ دووپاتی کردەوە، پێویستە زیاتر بیر بکەمەوە. هاوسەرەکەی کەمێک درەنگتر لە جاران هاتەوە و بۆ شت کڕین نەڕۆیشتبوو. ترافیک هەموو شتێک لەبەر ئەو ترافیکە نەفرەتیەیە، دیار نیە لە داهاتوودا چی ڕوودەدا. ئەنتۆنیۆ کلارۆ باش دەیزانی هاوسەرەکەشی نزیکەی سەعاتێکە لە شەقامی نزیکی ماڵی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ پیاسەی کردووە و خەریکی سیخوڕی بووە، بەڵام ڕاست نەبوو کە باسێکی بەم جۆرە بێنێتە گۆڕێ. هێلێناش لەم بارەیەوە هیچ نەدوا. سێ ڕۆژ دواتر سەروبەندی نیوەڕۆ زەنگی تەلەفۆنی ماڵی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بیسترا. ئەمە دایکی نەبوو کە تاسەی کردبێ، مامۆستای بیرکاری نەبوو کە لەبەر دۆستایەتی تەلەفۆنی کردبێ، بەڕێوەبەری قوتابخانەش نەبوو کە لەبەر کارەکەی زەنگی لێدابێ. لەوبەری هێڵەکەوە دەنگێک بیسترا، ئەنتۆنیۆ کلارۆم. ڕۆژت باش. پێم وایە زۆر زوو تەلەفۆنم بۆ کردی. نا نیگەران مەبە. هەستاوم و کار دەکەم. دەتوانم دواتر تەلەفۆن بکەمەوە. نا نا پێویست ناکا. باشە با بچینە سەر بابەتی سەرەکی. فەرموو ئامادەم. لەم چەند ڕۆژەدا زۆر جدی بیرم لەم بابەتە کردەوە. گەیشتمە ئەو ئاکامەی کە پێویستە چاومان پێک بکەوێ. منیش لەسەر ئەو بڕوایەم هیچ مانایەکم نییە دوو کەس لە هەلومەرجی ئێمەدا نەیانەوێ لە نزیکەوە یەکتر ببینن و یەکتر بناسن. هاوسەرەکەم هەندێ دوودڵ بوو، بەڵام ئەویش پێی وایە بارودۆخەکە بەم جۆرە شیاو نابێ. شوکر بۆ خوا. تەنها کێشە ئامادەبوونی هەردووکمانە لە ناو خەڵکدا، چونکە لەم بارەیەوە هەوڵەکانی ڕادیۆ، دیمەنەکانی تەلەفزیۆن و وێنەکانی ڕۆژنامە دەستبەردارمان نابن. ئەم کارە بۆ من و پیشەکەم زۆر زیانبەخش دەبێ. بۆ؟ دیارە ئەگەر بزانن کەسێکی تر لە من دەچێ و لەم شارە دەژی و بە هەمان دەنگ و ڕەنگەوە، ئەوا ئیشەکەم لە دەست دەچێ. لە لێکچوون زیاتر وەک دوانە، تەنانەت زیاتر لە دوانەش. منیش هاوڕام. هەرچەندە دەبێ دان بەوەدا بنێم بڕواکردن بە لێکچوونێکی ڕەها کە ئێوە ئاماژەی پێ دەکەن بەلامەوە ئەستەمە. لانی ئەم گومانە پەیوەندی بە خودی گومانەوە هەیە. بە بۆچوونێکی تایبەتتان هەیە؟ ڕێگەیەک ئەوەیە بێیتە ماڵەکەم باشە، بەڵام چی لە هاوسێکان بکەین؟ کام هاوسێ؟ بۆ نموونە هەمان ئەو خانمەی لە نهۆمی سەرەوە دەژی، دەزانێت کە من لە ماڵ دەرنەکەوتووم، لە ئەنجامدا کاتێک بینی دەچمە شوێنێک کە خۆم لەوێم تووشی حاڵەتێک دەبێ کە باسی ناکرێ. دەتوانم ڕواڵەتم بگۆڕم. چۆن؟ سمێڵ دابنێم. پێم وانیە بەس بێ. بۆ؟ چونکا لەوانەیە خانمی هاوسێ وابزانێ گۆڕینی ڕواڵەت بەسەرهاتی ئەنجامدانی تاوانی نایاساییە. بۆ نموونە ئەگەر لێتان بپرسێ، واتە لە ڕاستیدا لە من بپرسێ ئایا لە دەست پۆلیس ڕادەکەی؟ واتە ئێمە هەتا ئەو ڕادەیە؟ بەڵێ، ئەو بەردەوام بۆ خاوێنکردنی ماڵەکەی دەچووە خوارێ. تێگەیشتم. ئەوەی ڕاست بێ چاوپێکەوتن لێرە زۆر بەجێ نییە، چونکە هاوسێکانمان پێی دەزانن. بەم جۆرە پێم وایە دەبێ لە شوێنێکی تر یەکتری ببینین. بەڵێ، شوێنێکم لە دەرەوەی شار، شوێنێک کە هیچ کەس نەمانبینێ، بتوانین بە سانایی پێکەوە قسە بکەین. بیرێکی باشە، شوێنێک لە سێ کیلۆمەتر دەوروبەری شارم پێشک دێ، دەزانم کە گونجاوە، کوێیە؟ باسکردنی ئادرەس بەم جۆرە نابێ، هەر ئەمڕۆ نەخشەی ئەو شوێنە و هەموو وردەکارییەکانت بۆ دەنێرم، دیدارەکە بە چوار ڕۆژی تر بێت، چونکە لەم ماوەیەدا نامەکە دەگاتە دەستم. ڕۆژێکی زۆر گونجاوە، ڕۆژێک وەکو هەموو ڕۆژەکانی تر. بۆ لە سێ کیلۆمەتری؟ ئێوە دەبێ ئەم شارە لە من باشتر بناسن. کاتێک دوایین ماڵەکانی بەجێ دەهێڵین، دەگەینە کارگەکان، دوایین ماڵە گچکە و وردەکانی دەوروبەری بەدی دەکرێ. زۆر جوان باسی ئەو شوێنانە دەکەیت. سەبارەت بەم شتانەیش سوپاسگوزارم. زێدەڕۆییم نەکردووە. شەممە بۆ بە بیرهێنانەوە تەلەفۆنت بۆ دەکەم. زۆر باشە. دەمەوێ شتێکی تریش بزانم. چی؟ من چەک هەڵدەگرم. بۆ؟ چونکا ناتناسم و نازانم ئەو قسانەت چەندە ڕاستن و ئایا مەبەستێکی ترتان نییە؟ دەترسێی بتان دزم؟ نا، دڵنیاتان دەکەمەوە کە تەنانەت چەقۆیەکیش لەگەڵ خۆم ناهێنم. سەبارەت بە ئێوە خراپ بیر ناکەمەوە. ئێوە بۆ چەک دێنن؟ بۆ دڵنیایی و بەس. ئامانجم سەلماندنی ئەو بابەتەیە بەوەی سەبارەت بە ڕادەی لێکچوونمان ڕاستگۆ بووم، هەرچەندە. ئێوە منتان نەبینیوە، بەڵام من تا ئێستا ئێوەم بە شێوازی جۆراوجۆر بەو ڕوخسارانەوە بینیوە کە خۆتان نەبوون. واتە لە کاتی نواندندا. باشتر وایە ئەم باسە بەلاوە بنێین. بەڵێ، پێویستە بێ ڕاگەیاندنی شەڕ چاومان پێک بکەوێ. ئەو چەکەی لەگەڵ خۆم دەیهێنم بەتاڵە، باشە چ سوودێکی هەیە؟ دەمەوێ وا هەست بکەم کە ڕۆڵێکم بە ئەستۆیە لە فلیمێکدا ڕۆڵ دەبینم کە قارەمانەکەی دەزانێ لە ململانێیەکی نابەرابەردا بە سەلامەتی دەربازی دەبێ، واتا لە ڕاستیدا چونکە سیناریۆکەی خوێندۆتەوە دەزانێ لە کۆتاییدا چی دەقەومێ. لە مێژوودا ئەم ڕووداوە بە پێچەوانەی سیناریۆیە، واتا لە کۆتاییدا ڕوون دەبێتەوە سەرەتا چی ڕوویداوە. حاڵەتێکی سەرنجڕاکێشتان هێنایە گۆڕێ، نەمدەزانی ئاوایە. خۆشم بیرم لەم بابەتە نەکردبۆوە، لە پڕێکدا بە مێشکمدا هات. زۆر باشە. کەواتە یەکشەممە یەکتری دەبینین. بەڵێ، چاوەڕێی پەیوەندیەکەتانم لە ڕۆژی شەممەدا. لە بیرم ناچێت. لە لایەن منەوە سڵاو بە هاوسەرەکەتان بگەیەنن. ئەنتۆنیۆ کلارۆش وەکو تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە ماڵدا تەنها بوو. چەند سەعاتێ پێشتر بە هێلێنای ڕاگەیاند کە دەیەوێت تەلەفۆن بۆ مامۆستای مێژوو بکا و پێی باشە تەنها بن و بەڵێنی دابوو هەموو ڕووداوەکەی بۆ بگێڕێتەوە. ژنەکە دژایەتی نەکردبوو. گوتبووی بۆچوونێکی باشە، دەیزانی گفتوگۆیەکی سادە نابێت، ئەنتۆنیۆ هەرگیز نەیزانی هاوسەرەکەی لەو کۆمپانیا گەشتیاریەی ئیشی تێدا دەکا دووجار پەیوەندی تەلەفۆنی ئەنجامداوە، هەڵبەتە هیچ کەس تەلەفۆنەکەی هەڵنەگرتووە، بەڵام ئەگەر هەڵیشی بگرتایە، ژنەکە پەیوەندیەکەی پچڕاند و نەیدەگوت کە هێلێنای هاوسەری ئەنتۆنیۆ کلارۆیە، نەیدەگوت تەلەفۆنی کردووە تاکو ئەحواڵی بەرامبەرەکەی بپرسێ، چونکە ئەم قسانە دەبێ لە هەلومەرجێکدا بگوترێ کە ڕاستبێژییەک لە نێوان هەردوولادا هەبێت. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ پاش تەواوبوونی گفتوگۆکە لەگەڵ ئەنتۆنیۆ کلارۆدا پاڵی بە کورسییەکەوە دا و هەناسەیەکی قووڵی هەڵکێشا. دووربوونی شوێنی چاوپێکەوتنەکە نیگەرانی نەکرد، تەنانەت چەک هەڵگرتنی ئەنتۆنیۆش نەبووە هۆی نیگەرانی ئەو، بە تایبەتی کە دەیگوت بەتاڵ دەبێت. ئەو شتەی ئازاری دەدا شێوازی سوود وەرگرتن بوو لە ڕیش و سمێڵی دەستکرد کە دەیویست دایبنێ. بڕیاری دا هەر بە دوابەدوای بینینی ئەنتۆنیۆ ڕیش و سمێڵەکەی لا نەبات، بەڵکو کاتێک ئەم کارە بکا کە لە لێکچوونی تەواوی چاوەکان و برۆ و نێوچەوان و گوێ و لووت و قژ دڵنیا بێ کە لەبەر خۆیەوە گوتی، ئاوێنەیەکیش لەگەڵ خۆم دەبەم بۆ ئەوەی بتوانین سەیری بکەین و ڕوخسارمان پێکەوە بەراورد بکەین. ئەگەر هەموو شتەکان لێک چوون ئەوا هەموو شتەکانی تریشمان لێک دەچن، بۆیە پێم وانییە بۆ درێژەی بەراوردەکە پێویست بکا خۆمان ڕووت بکەینەوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بە دڵنیاییەوە گەڕایەوە سەر ئیشەکەی پێشووی و بیری کردەوە ژیانی مرۆڤەکانیش دەتوانێ وەک شێوازی فێرکردنی مێژوو لە ئێستاوە بۆ ڕابردوو پێناسە بکرێ، لەبەر خۆیەوە گوتی. نابێ پەلە بکەم زۆر شتمان هەیە بۆ گوتن. درێژەی بە کارەکانی دا، دوانیوەڕۆ تەلەفۆنی بۆ ماریا پاس کرد و لێی پرسی ئایا پاش دەرکەوتنی لە بانک دەچێتەوە ماڵەوە، ژنەکەش وەڵامی پۆزەتیڤی دایەوە، بەڵام لە هەمان کاتدا هێنایەوە یادی کە بەهۆی نەخۆشی دایکیەوە ناتوانێ زۆر بمێنێتەوە، تەرتۆلیانۆش پەسەندی کرد کە بۆ ماوەیەکی کورت بێتە لای. ماریا پاس هات دانیشتن تاکو قسە بکەن. نەخۆشیەکەی دایکت زۆر قورسە؟ لە خۆشبەختیدا نا، نەخۆشیەکەی بەهۆی ئەو تەمەنەوەیە کە هەیەتی. کەی مۆڵەت وەردەگری بۆ پشوو؟ دوو هەفتەی تر. دەچیتە کوێ؟ لەوانەیە هەر لە ماڵ دەرنەکەوم. بۆ؟ لەبەر نەخۆشی دایکم، پەیوەندی بە تەندروستی دایکمەوە هەیە. کارەکانت لە بانکدا چۆنە؟ وەکو پێشوو. ماوەیەک بێدەنگی زاڵ بوو تا دواجار ماریا پاز بێدەنگیەکەی شکاند. ئێستا کە قوتابخانەکان داخراون بێتاقەت نابی؟ نا، چونکا بەڕێوەبەری قوتابخانە بەرپرسیارێتیەکی خستۆتە ئەستۆم. چ بەرپرسیارێتیەک؟ ئامادەکردنی ڕاپۆرتێک بۆ نووسینگەی وەزیر. سەبارەت بە چی؟ سەبارەت بە شێوازی فێرکردنی مێژوو. سەرنجڕاکێشە. دیسان بێدەنگی زاڵ بوو، ئەمجارەشیان ماریا پاز بە بێدەنگیەکەی شکاند و وتی، ناتەوێ هیچ شتێکم پێ بڵێی؟ نا، هێشتا کاتی نەهاتووە، دەبێ هەندێک ئارامت هەبێ. چەندە پێویست بێ چاوەڕێ دەکەم. قسەکانی ئەو شەوەمان لە ئۆتۆمبێلەکەدا وەک دەرگایەک وابوو لە چرکەیەکدا کرایەوە و داخرایەوە، بەڵام باش بوو کە هەرگیز نەبوو بە دیوار. پیاوە سەری جوڵاند و لەبەر خۆیەوە بە جۆرێک کە تەنها خۆی بیبیستێ بۆچوونەکانی دەربڕی. لە دیوار خراپتر، لە دەرگایەک دەچێت کلیلی نەبێت، هیچ کەس نەتوانێ بیکاتەوە، تەنانەت هیچ کەس نەزانێ کلیلی هەیە یان نا. ماریا پاس ئەمجارەیان بێدەنگیەکەی شکاند، باشە ئیتر درەنگە دەبێ بڕۆم. نا هێشتا زووە. دەبێ بڕۆم دایکم چاوەڕێ ببورە. هەردووکیان هەستان. تەماشایەکی یەکتریان کرد و وەک کاتی هاتنە ژوورەوە پێکەنین. ماڵ ئاوا، کە گەیشتیتەوە تەلەفۆن بکە. بە سەرچاو. لاپەڕە 245. نامەکەی ئەنتۆنیۆ کلارۆ ڕۆژی هەینی گەیشت، لەگەڵ نەخشەکەدا نووسراوێکیش بەدی دەکرا کە لەسەری نووسرابوو، وادەمان سەعات شەشی دوانیوەڕۆی یەکشەممەیە، هیوادارم بێ ئەوەی تووشی کێشە بیت شوێنی چاوپێکەوتنەکە ببینیتەوە. تەرتۆلیانۆ لەبەر خۆیەوە گوتی، لە دەستخەتی من ناچێت، بەڵام جیاوازییەکی ئەوتۆشی نییە. نەخشەکە شوێنێکی لە دەرەوەی شار نیشان دەدا. دوو دێهات لەملا و ئەولای جادەکە دەبیندران کە هەشت کیلۆمەتر پێکەوە مەودایان هەبوو. ڕێگەیەک بە نێوانیاندا تێپەڕی و بەلای ڕاستدا درێژ دەبۆوە تاکوو دەگەیشتە دەشتێک و لەوێشەوە دەگەیشتە دێیەکی چۆڵ. ڕێگەیەکی باریکتری لێ جیا دەبۆوە بۆ ماڵێک دەچوو کە یەک کیلۆمەتر مەودای هەبوو. لە باتی شێوەی ماڵ، وشەی، ماڵ بەکار هاتبوو. تەنانەت کەسانی تازەکاریش دەیانتوانی ماڵێک وێنە بکێشێ کە بانێک و گوێسوان و دووکەڵکێشی هەبێ و نمای دەرەوەی دەرگایەک بێ لە ناوەڕاستەکەی و دوو پەنجەرەش لەملاولەولای لەسەر وشەی ماڵ ئاڕاستەیەکی ڕەنگ سوور دەبینرا کە هەر جۆرە بەهەڵەداچوونێکی لەناو دەبرد و جەختی دەکردەوە کە لەمە دوورتر مەڕۆن. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ چەکمەجەکەی مێزەکەی ڕاکێشا، نەخشەی شارەکەی دەرهێنا و تیایدا گونجاوترین ڕێگای دەرچوون لە شارەکە دۆزیەوە. ئێرە یەکەمین دێیە، ئەوەش ڕێگایەکە کە بەرەو لای ڕاست دەڕوا. ئەمەش دێیەکی چۆڵە، تەنها بەشی دوایی تێدا نییە. جارێکی تر سەیری نەخشەکەی ئەنتۆنیۆی کرد و لەبەر خۆیەوە گوتی، ئەگەر بڕیار بێ بچینە ماڵێک، کەواتە پێویست ناکا ئاوێنە لەگەڵ خۆمدا بەرم، چونکە لە هەموو ماڵەکاندا ئاوێنە هەیە. بەر لە گەیشتنی نامەکە پێی وابوو لە جێگایەکی چۆڵ و دوور لە چاودێری خەڵک و لە بن دارێکی گەورە و بە پەلوپۆدا یەکتر دەبینن، بەڵام دواتر تێگەیشت کە دەبێ بچنە ماڵێک وەکوو دوو کەس چاویان بە یەکتر بکەوێ کە دەڵێی چەندین ساڵە یەکدی دەناسن. پەرداخێک خواردنەوە لە ناو دەست و چەرەسیش لە سەر مێزەکە دەبێ. دیسان لە بەر خۆیەوە گوتی، بڵێی خێزانی ئەنتۆنیۆ کلارۆش بێت؟ بێگومان دێ. تا برینی ئەژنۆی چەپی پێکەوە بەراورد بکا، مەودای نێوان خاڵەکانی دەستی ڕاست ئەندازە بگرێ. بەڵام نا، هۆکارێک بەدی ناکرێ پیاوێک بە ناوی ئەنتۆنیۆ کلارۆ بچێت بۆ لای کەسێکی نەناس و مەترسیدار کە لەوانەیە پێکدادانیش بێتە ئاراوە و خێزان لەگەڵ خۆی بەرێ بۆ ئەوەی لەگەڵ هەستکردن بە بچووکترین مەترسیدا بچێتە پشت ژنەکەی و بە چەکەکەیەوە نیشانە بگرێ. تا ئەو بە تەنها دێت منیش ماریا پاز لەگەڵ خۆمدا نابەم. هەڵبەتە ئەو ساتەی ئەم قسانەی دەکرد سەرنجی نەدابووە جیاوازیی نێوان هاوسەرێکی یاسایی و خاوەن ماف و ئەرکی دیاریکراو لەگەڵ ئەو ژنەی پەیوەندییەکی کاتی لەگەڵ پیاوێکدا هەیە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ نەخشەی شار و نەخشەی بەڕێکراوەکەی خستە ناو چەکمەجەکەوە، بەڵام نووسراوەکەی لەسەر مێزەکە دانا. ئینجا قەڵەمێکی هەڵگرت و دەقی نووسراوەکەی لەسەر کاغەزێکی تر نووسی. هەوڵی دەدا لاسایی نووسراوەکە بکاتەوە. زۆرترین جیاوازی لە نووسینی پیتە درشتەکاندا بوو، بە ئەندازەیەک ئەو کارەی دووپات دەکردەوە تاکوو لاپەڕەکە جێگەی نەما. تەنانەت پسپۆڕە گەورەکانی خەتناسیش نەیاندەتوانی جیاوازییەک بدۆزنەوە لە نێوان ئەو ڕستەیەی ئەو نووسیبووی لەگەڵ ئەو ڕستەی لە نووسراوەکەدا هەبوو. بۆیە بۆ پێکهێنانی جیاوازییەکی تەواو لە نێوان دەستخەتی ئەو دوو کەسەدا، پێویست بوو تەرتۆلیانۆ لێکۆڵینەوە بکات و بزانێت ئەنتۆنیۆ پیتە گەورەکانی تر چۆن دەنووسێ. هەڵبەتە ئەمەش بەو مانایە نەدەهات کە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ نیازی وابێ ژیانی داهاتووی دانیاڵ سانتا کلارای ئەکتەری پلە دوو بکاتە میناک، بەڵکو ئەمە تەنها جۆرێک لە شکاندنی تینوێتی و مەراق بوو. ئەو هۆگریەی سەبارەت بەو بابەتە تایبەتیەی تەرتۆلیانۆ ناچاری کرد جۆری نووسینی ئەنتۆنیۆ کلارۆ بخوێنێتەوە، هەمان ئەو شتە بوو کە بەرەو هەڵبژاردنی پیشەی مامۆستایەتی ئاڕاستەی کرد. تەرتۆلیانۆ لەسەر ئەو بڕوایە بوو وەک چۆن فێربوونی شێوازی ڕاگرتنی هێلکەیەک ڕۆژێ لە ڕۆژان سوودی دەبێ، لاساییکردنەوەی دەستخەتی ئەنتۆنیۆش هەر بەو جۆرەیە. ئەو بیروبۆچوونانەی هروژمیان دەکردە سەر مێشکی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ئاڵۆز بوون، بۆیە ناتوانین پەیوەندی ئەوان و ئەو بڕیارە دەستنیشان بکەن کە دەیویست بیدا. دەیویست بەر لەوەی ڕۆژی یەکشەممە بێت بە گوێرەی ئەو نەخشەی لەسەر شوێنی یەکتربینینەکە لەبەر دەستیدایە بچێت و لەسەر شوێنەکە لێکۆڵینەوە بکا. لایەنێکی باشی بڕیارەکەی ئەوە بوو کە ڕۆژی یەکشەممە سەرگەردان نەدەبوو و لە شوێنەکە نەدەگەڕا. لایەنێکی باشی بڕیارەکەی ئەوە بوو کە ڕۆژی یەکشەممە سەرگەردان نەدەبوو لە شوێنەکە نەدەگەڕا. لایەنێکی باشی تریش ڕزگاربوون بوو هەرچەندە کاتیش بێت. بەڵام بەر لەو بەرپرسیاریەتی بۆ نووسینی ڕاپۆرتێک بۆ وەزیر خرابووە سەرشانی، ئەم بڕیارە نە تەنها بووە هۆی دڵنیایی ئەو، بەڵکو ڕواڵەتێکی شادومانیشی پێ بەخشی. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لەو کەسانە نەبوو کە لە تەنهاییدا پێدەکەنن، ئەو زیاتر خۆی دەگرت و دۆخێکی غەمباری هەبوو. لە ماڵ دەرکەوت. سواری ئۆتۆمبێلێک بوو لێی خوڕی. وەک زۆربەی ئەو کەسانەی دوای نیوەڕۆی هەینی بۆ ڕابواردنی پشوو دەچنە دەرەوەی شار. ترافیکی چڕوپڕی بەجێهێشت و گەیشتە جادەیەکی چۆڵ. دەبێ زۆر زوو بگاتە ماڵی ئەنتۆنیۆ کلارۆ، هەمان ئەو شوێنەی بڕیار بوو ڕۆژی یەکشەممە لەگەڵ ئەکتەرە پلە دووەکەدا چاویان بە یەکتر بکەوێ. ڕیشە دەستکردەکەی زۆر باش بە دەموچاویەوە نووساندبوو. دەترسا یەکێ بە تێپەڕبوونی بە دێهاتە چۆڵەکەدا وابزانێ سانتا کلارایە و بانگی بکا تا پێکەوە شتێک بخۆنەوە. پێدەچوو ئەو ماڵەی بڕیارە بۆی بچن هی ئەنتۆنیۆ کلارۆ بێ، چونکە ئەو سەردەمە هەموو ئەکتەرەکان موڵکێکی وەهایان هەبوو. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ گەیشتە سەرەتای ڕێگا باریکەکە، دەترسا ڕووبەڕووی ژنە هاوسێی ئەو ماڵە ببێتەوە کە لە پشت پەنجەرە لە دەرەوە دەڕوانێت و لە خۆی بپرسێ ئەم ئۆتۆمبێلە دەچێتە کوێ؟ ئەوەندەی من بزانم کەسێک ڕیش دابنێ بێگومان دەیەوێ هەندێک شت لەوانی تر بشارێتەوە. باش بوو تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ئەم ڕستەی دوایی نەبیست، دەنا نیگەرانییەکی زیاتر بەسەریدا زاڵ دەبوو. لەو جادە باریکەدا دوو ئۆتۆمبێل نەیاندەتوانی هاوکات بڕۆن و هاموشۆیەکی زۆریش نەدەکرا، لە لای چەپی جادەکەوە کێڵگەیەکی بەردەڵان بەدی دەکرا کە بە دەربەندێکی دارستاناوییەوە دەنووسا. دارەکان لەو شوێنەدا وەک بنچێکی بچووک دەهاتنە بەر چاو. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بە ئاسپایی ڕۆیی. جادەکە لە دامێنی دوو گرد بە شێوەی مارپێچ تێدەپەڕی و لە پشت ئەوانەوە ون دەبوو. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ دەیزانی نابێ زۆر لە ماڵەکان نزیک بێتەوە، چونکا لەوانە بوو ڕێبوارێکی تەنها یا شوانێک کە خەریکی لەوەڕاندنی لەوەڕەکەیەتی ببینێت و هاوار بکا کە دز هاتووە، لە ماوەیەکی کەمتر لە دوو خولەکدا پۆلیس بێتە ناوچەکە و ئەگەریش نەیەت هاوسێکانی بکەونە سەری و وەک سەردەمی ڕابردوو بە بێڵ و قوڵینگ تەمبێی بکەن. چارەیەکی نەبوو جگە لەوەی وا بنوێنێ کە بە ڕێکەوت بەو ڕێگایەدا تێدەپەڕێ، چونکا دیمەنێکی سەرنجڕاکێشی بینیبوو بە ئاسپایی دەڕوا تاکوو لە بینینی دیمەنەکە چێژ ببینێ. ماڵێکی یەک نهۆم و سادە بوو، وێدەچوو ماڵێکی دێهاتی بێ کە سەر لە نوێ بونیادیان ناوەتەوە. لە ڕواڵەتی بیناکەوە دیار بوو کە خاوەنەکانی بە دەگمەن سەردانی ئەوێ دەکەن. چاوەڕێی دەکرد لە بەرامبەر بینایەکی دێهاتی هەرچەندە نۆژەنیش کرابێتەوە، گژوگیایەکی زۆر ڕوابێ. وەلێ لەوێ تەنها چەند لقێکی وشک و گوڵێکی ژاکاو و چەند گوڵە بەڕۆژەیەکی ڕوودار لە کن پەنجەرەکە بەدی دەکران کە لەگەڵ مەرگدا لە بەربەرەکانێ بوون. ماڵەکە بە دیوارێکی بچووک لە جادەکە جیا دەبۆوە، لە پشتەوە دوو داربەڕووی گەورە بە لق و پۆیەکی فراوانەوە کە سەربانی ماڵەکەشیان داپۆشیبوو، سەریان لە ئاسمان دەسوو، دەتگوت چەندین ساڵە بەر لە دروستبوونی ماڵەکە هەر لەوێ بوون. بە کورتی ناوچەیەکی گونجاو بوو بۆ لایەنگرانی سروشت. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ دوای ئەنجامدانی لێکۆڵینەوەی پێویست بڕیاریدا بچێتە ماڵی خۆی لە نهۆمی دووهەمی بیناکەیەوە چاوەڕێ بکا تاکو پەیوەندی تەلەفۆنیی لەگەڵ دەکرێت و جارێکی تر بانگێشتی ئەم ڤێلایە دەکرێ کە پێی دەگوت هاوینە هەوار. ئۆتۆمبێلەکەی بادایەوە و هەر بەو ڕێگای پێیدا هاتبوو گەڕایەوە بۆ ئەوەی بە هاوسێکەیان نیشان بدا کە مەبەستی کاری خراپ نییە، بە ئاسپایی لە گوندە چۆڵەکە دوور کەوتەوە. ئەوەندە نەرم لێی دەخوڕی کە دەتگوت دەیەوێ بە ناو ڕانە مەڕێکدا تێپەڕێ. هەڵبەتە ئەو ڕانە مەڕەی بە هێمنی لە کێڵگە گەڕاونەتەوە و بە جادەکەدا تێدەپەڕن. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بۆ نەهێشتنی مەراقەکەی ویستی ڕێگایەکی کورتتر بۆ گەڕانەوە بەکار بێنێ کە لە بەرامبەر ڤێللاکەوە بەرەو چۆمەکە دەچوو، بەڵام بە مێشکیدا هات کە تا ژمارەی ئەو خەڵکەی دەیبینن کەمتر بێ ئەوا باشترە. گومانی نەبوو دوای دیداری ڕۆژی یەکشەمە ئیتر هەرگیز پڕی ناکەوێتە ئەوێ، لەگەڵ ئەوەشدا هەوڵی دەدا بە شێوەیەک هەڵسوکەوت بکا کە کەسێکی ڕیشن و تەنها نەیهێنێتەوە بیری. هەرچەندە لە گوندەکە دەرچووبوو، خێرایی ئۆتۆمبێلەکەی زیاتر کرد و چەند خولەک دواتر گەیشتە سەر جادەی سەرەکی. هێشتا سەعاتێ تێنەپەڕیبوو کە گەیشتە ماڵەکەی خۆیان. بۆ دەرکردنی ماندوێتی ئاوێکی بە خۆیدا کرد، جلەکانی گۆڕی، پەرداخێ شەربەتی لیمۆی فێنکی خواردەوە و لە پشت مێزی نووسین دانیشت. نەیدەویست ڕاپۆرتی وەزارەتخانە تەواو بکا، بەڵکو مەبەستی ئەوە بوو وەکو کوڕێکی بە ئەمەک تەلەفوون بۆ دایکی بکا، دەیویست چاک و چۆنی بکات و ئەحواڵی بپرسێ. چۆنی باشی؟ باشم، تۆ چۆنی؟ وەکو جاران، پاساوێک نابینم بۆ گازندەکردن. ماوەیەکە تەلەفوونت نەکردووە، نیگەرانت بووبووم. ببوورە زۆر کارم هەبوو. هەڵسوکەوتێکی ئاوا لە مرۆڤەکاندا بە مەبەستی چاک و چۆنی هاوتایە لەگەڵ هەڵسوکەوتی مێروولەکان کە لە ڕێگا دەگەنە یەک، دەڵێی دەیانەوێ بڵێن ئێستاکە ئاشنایەتی ئەم شێوازەی. دەتوانین باسەکەمان هەندێ جدیتر بکەین. دایک پرسی، بۆ کێشەکان چیتان کرد؟ هێدی هێدی چارەسەر دەبن، نیگەران مەبە. وا دەڵێی نیگەران مەبە، دەڵێی جگە لەمە کارێکی ترم نییە لە ژیانمدا. شادمانم کە کێشەکانم زۆر بە هەند وەرناگریت. بەڵام تۆ لەوێوە ڕوخساری من نابینیت. تکا دەکەم دایە ئارام بە. کاتێک ئارام دەبم کە تۆ لێرە بیت. ئەوەندەی نەماوە بێمەوە. پەیوەندیی تۆ و ماریا پاز گەیشتە کوێ؟ وەسفکردنی ئەم پەیوەندییە کارێکی زۆر ئاسان نییە. هەوڵ بدە بەردەوام پێی بڵێی خۆشم دەوێی. تەنها ئەو دەتوانێ بەختەوەرت بکا. زۆربەی خەڵک لەبەر ئەم هۆکارە زەماوەند دەکەن. بەڵام من دەزانم کە هەموو شتێک پەیوەندی بەم ساتەوە هەیە. ئەگەر سبەینێ نەبێ دەبێ چ بکەم؟ کەواتە خۆشویستن. خۆشەویستی بۆ پیاوێک کە بە تەنها دەژی و شانسی ئاشنابوون و پەیوەندی لەگەڵ ژنێکی میهرەبان و جوان و ڕێک و پێکدا هەیە شتێکی ئاساییە؟ خێزانەکەت خۆش دەویست؟ نازانم. لەگەڵ ئەم شێوازەی قسەکردنەکانتدا ناکۆکم، شەش ساڵ بەسەر ئەو دەمەدا تێدەپەڕێ. شەش ساڵ بۆ فەرامۆشکردن ماوەیەکی زۆر نییە؟ باشە، بەڵێ. پێم وایە خۆشم دەویست. ئەی ئەو؟ پێم وایە ئەویش هەر هەمان بۆچوونی لەسەر من هەبوو. باشە کەواتە؟ بەڵێ، هەردووکمان بە هەڵەدا چووین، هەڵەیەکی ئاسایی. ئێستاش ناتەوێ ئەو هەڵەیە سەبارەت بە ماریا پاز دووبارە بێتەوە؟ نا، نامەوێ. لەبەر خۆت یان لەبەر ئەو؟ لەبەر هەردووکمان، نامەوێ دووبارە بێتەوە. زیاتر خۆت یان ئەو؟ ئەوەندە خۆپەرست نیم کە لایەنگری لەو بکەم. لەوانەیە بۆ ماریا پاز زۆر گرنگ نەبێ کە خۆی بخاتە مەترسیەوە، بەڵام لێکترازانێکی تر ئاکامێکی خراپی بۆ من دەبێ، هەڵبەتە دووهەم بۆ من و یەکەم بۆ ئەو. ئەگەری ئەوەش هەیە هەموو شتێک بە خۆشی کۆتایی بێت، نازانین چ شتێک چاوەڕێمان دەکا. بۆچی بەم جۆرە قسە دەکەیت؟ چۆن؟ دەڵێی لە ژوورێکی تاریکدا لە پڕێکا تیشکێک لە شوێنێکەوە دەردەکەوێت و ون دەبێ. تۆ وا بیر دەکەیتەوە؟ دووپاتی بکەوە. چی؟ هەر ئەو قسەی کە کردت. بۆ؟ بۆ دەبێ دووپاتی بکەمەوە؟ ئەو قسانەی کردمن جۆرێک هاوڕایی و هەستی ڕەزامەندی بوو. دایە، خەیاڵپڵاو ڕێگەیەکی باش نییە بۆ گەیشتن بە ئەهوەنبوونەوەی ڕۆح. پێویست ناکا تووڕە بی. کەی دێیتەوە ئێرە؟ بەم زووانە. پێویستە پێکەوە قسە بکەین. من تەنها پرسیارێکم هەیە. چ پرسیارێ؟ خۆت گێل مەکە. بەڕاستی نازانم چییە. دەمەوێت پرسیار بکەم چ شتێک ڕوویداوە. تکا دەکەم بە چیرۆکی دەستکرد مەمخەڵەتێنە. چاوەڕێ دەکەم جوامێرانە یاری بکەیت. هه، دایەوێ دەچێ ئەم قسانە هی خۆت نەبێ. ئەگەر سەرنج بدەی قسەکانی باوکت دووپات دەکەمەوە کوڕم، یارییەکی جوامێرانە و بێ فێڵ و تەڵەکە. پێم خۆشە ئەم ڕستەیە هەمیشە لە یادەوەریتدا بمێنێتەوە. بە دڵنیاییەوە دەمێنێتەوە، یارییەکی جوامێرانە. داهاتوو هەموو شتێک ڕوون دەکاتەوە. بەڵێ. تکایە با درەنگ نەبێ. لەوانەیە ناوەڕاستی هەفتەی داهاتوو لەوێ بم. هیوادارم. ماڵ ئاوا دایە؟ ماڵ ئاوا کوڕم. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ تەلەفۆنەکەی دانا، ئینجا ڕێگەی بە مێشکی دا کە هەرچییەکی بوێت بیری لێ بکاتەوە. ماوەیەک دواتر لەبەر خۆیەوە هەندێ شتی دووپات کردەوە. دەتگوت هێشتا لەگەڵ دایکی قسە دەکا. وشەکانی وەک شەیتان وان. هەوڵ دەدەین ڕێگە بەوانە بدەین لە زار بێنە دەر کە پێمان وایە شایستەن. وەلێ لە پڕێکا بۆمان دەردەکەوێ لەگەڵیاندا وشەی ناشایستە دەردەکەون. نازانین لە کوێوە دێن. هەرگیز پێمان نەگوتبوون بێنە دەر. پاشان کتوپڕ هەموو شتێک تێک دەچێ. ئەو شتەی پێشتر ڕەتمان کردۆتەوە پشتڕاستی دەکەینەوە. بە پێچەوانەوە ئەوەی ئەمڕۆ هاتە پێش باشترین نموونەیە. هەرگیز نەمدەویست بەم زووانە سەبارەت بەم ڕووداوە لەگەڵ دایکم بدوێم، هەڵبەتە دەمویست لە داهاتوودا ڕۆژێک ئەم بابەتەی بۆ باس بکەم، بەڵام نەک ئاوا زوو. نازانم چۆن لە ساتێکدا بێ ئەوەی بزانم بەڵێنم پێدا کە هەموو شتێکی بۆ بگێڕمەوە، لەوانەیە لەم ساتەدا خەریکی دانانی خاچێک بێ لە ڕۆژێکی ڕۆژمێری گیرفانی خۆیدا. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ هەستی بە ئارامی دەکرد و شادومان بوو، دەتگوت بارێکی قورس لەسەر شانەکانی هەڵگیراوە، لە خۆی دەپرسی چ سوودێکی لە بێدەنگی ئەو ڕۆژانە بینیوە، وەڵامێکی نەدۆزیەوە، لەوە نەبوو بتوانێ هەزارەها ڕوونکردنەوە بدا، هەر یەکێکیان لەوەی تر باشتر، بەڵام حەزی نەدەکرد خۆی فریو بدا، دەیویست بەردەوام ئەو هەستەی هەبێ کە ئاوێتەی ئارامی بوو. بڕیار بوو یەکشەممە چاوی بە ئەنتۆنیۆ کلارۆ بکەوێ. دوای ئەمە هیچ شتێک نەیدەتوانی ڕێگری لەوە بکات بۆ نموونە ئۆتۆمبێلەکەی دووشەممە ئامادە بکات و بچێتە سەردانی دایکی و پێی بڵێ، پیاوێکم بینیوە بە ئەندازەیەک لە من دەچێ کە ئەگەر تۆش بیبینی لەوانەیە گێژ ببیت، یان بە جۆرێکی تر بۆی باس بکات. لەگەڵ پیاوێکی هاوشێوەی خۆم دیدارم هەبوو، ئێستا نازانم کامیانم. کتوپڕ هەستی کرد ئەو ئارامیی جارانی نەماوە، لە بری ئەمە سامێک وەک برینێکی سەخت بە سەریدا زاڵ بوو. نازانێ چ شتێک چاوەڕێمان دەکا. ئەو ڕستەیەی کە لە زاری ژنێکی شارستانی و ماڵدار هاتبووە دەر، بەڵام لە لیستە قەرەباڵغەکەی ژیانی مرۆڤدا شوێنێکی گرنگی هەیە، واقعێکی پەیوەندیداری بە هەموویان و یەکسان بۆ هەموویان، کە هەندێک جار هەڕەشەیەکی کارەساتاوییە و هەمووان تووشی حەپەسان دەکا. هەر چرکەیەکی ژیانی مرۆڤ وەکو دەرگایەک وایە کە دەکرێتەوە تاکو مۆڵەت بەو ڕووداوانە بدا بێنە ژوورەوە کە هێشتا ڕوویان نەداوە. هەمان ئەو شتەی ناوی ئایندەی لەسەرە. لەوانەیە باشترین پێناسە بۆ ئایندە ئەوە بێت کە بگوترێ شتێک نییە جگە لە بۆشاییەکی گەورە. هیچ شتێک جگە لە زەمەنێکی کەڵەکراو لە ئێستادا نەمر نییە، تەرتۆلیانۆ ئاڤۆنسۆ لەبەر خۆیەوە گوتی. ئەگەر ئایندە بۆشایی بێ، کەواتە شتێک بە ناوی یەکشەممە لە ئارادا نییە. لە ڕاستیدا هەبوونی پەیوەندی بە بەشداری منەوە هەیە. ئەگەر لەو ساتەدا بمرم، بەشێک لە ئایندە، یان لەوانەیە ئایندە هەمووی بۆ هەمیشە لەناو بچێ. چێژی بەدەستهاتوو لە ئاکامەکەی تەرتۆلیانۆ ئاڤۆنسۆ بە دەنگێکی تەلەفۆن لەناوچوو. ئەنتۆنیۆ کلارۆ پرسی، نامەکەت بەدەست گەیشت؟ بەڵێ بەدەستم گەیشت. هەموو شتەکان ڕاستن؟ بەڵێ. دەمویست سبەی تەلەفۆنت بۆ بکەم. بەڵام چونکە وام دانا کە لەوانەیە نامەکەت بەدەست گەیشتبێ پەیوەندیم کرد تاکوو وادەی دیدارەکە پشت ڕاست بکەمەوە. زەحمەتتان کێشا. سەعات شەشی یەکشەممە دێمە ڤێللاکە. سەبارەت بەم دێهاتە چۆڵەش نیگەران مەبە. من ڕێگایەکی لاوەکی تر شارەزام بۆ ڕۆیشتنە ناو ڤێللاکە سوودی لێ وەردەگرین. بۆیە خەڵک بە بینینی دوو کەسی هاوشێوە تووشی سەرسوڕمان نابن. بۆ ئوتومبێلیش. کام ئۆتۆمبێل؟ ئۆتۆمبێلی خۆم. ئەمە گرنگ نییە. ئەگەر کەسێک ئێوە بە من دابنێت، وا دەزانێت ئۆتۆمبێلەکەم گۆڕیوە، بە تایبەتی کە بە دەگمەن دەچمە ئەوێ. زۆر باشە. کەواتە هەتا ڕۆژی یەکشەممە، هەتا یەکشەممە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ پاش ئەوەی تەلەفونەکەی دانا، بیری کردەوە خۆزیا پێی بووتایە کە ڕیش و سمێڵی دەستکردی دادەنا، بەڵام دوایی لەبەر خۆیەوە گوتی، زۆر گرنگ نییە. هەر کە گەیشتمە ماڵەکە لای دەبم. هەنگاوێکی گەورە بۆ گەیشتن بە یەکشەممە نرا. سەعات 6:05 دوانیوەڕۆ، تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ئۆتۆمبێلەکەی لەو بەری جادەکە لە بەرامبەر ڤێللاکە ڕاگرت. ئۆتۆمبێلی ئەنتۆنیۆ کلارۆ ڕێک لە بەرامبەر ڤێللاکە بوو. لە کن دیوار دەرگای ماڵەکە کرابۆوە، بەڵام پەنجەرەکانی داخرابوون، دەنگێک بە ئاسپایی لە ناوە گوتی، فەرموون! تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە چوار پلیکان سەرکەوت و لە بەر دەم دەرگاکە وەستا. دەنگەکە دیسان گوتی، فەرموون، فەرموون، بەڵام دەڵێی ئێوە کەسێک نین کە من چاوەڕێی دەکەم؟ تەرتۆلیانۆ ڕیش و سمێڵەکەی لابرد و هاتە ژوورەوە. هەردووکیان ڕاوەستان و چاویان لە یەکتر بڕی. ئەنتۆنیۆ گوتی. من ئەو کەسەم کە تەلەفۆنم بۆ کردن، وا هاتوومەتە ئێرە تاکوو بە چاوی خۆم ئەوە ببینم. کاتێک بە ئێوەم گوت لە یەک دەچین، مەبەستم ئەوە نەبوو فریوتان بدەم. ئەنتۆنیۆ کلارۆ بە شێوەیەکی ئاخافتن کە زۆر لە هی سانتا کلارا دەچوو، بە ڵاڵەپەتی گوتی، وا، وا، وایە، وایە. بە گوێرەی پێداگریی جەنابتان، پێم وابوو دەبێ لێکچوونێکی زۆر لە ئارادا بێ. بەڵام. بەڵام دان بەوە دادەنێم کە چاوەڕێ نەبووم لەگەڵ وێنەی خۆمدا بەم بەم شێوەیە ڕووبەڕوو ببمەوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ گوتی، باشە، ئێستا کە دڵنیا بوون، ڕێگە بدەن با بڕۆم. نا نا، تکام لێ کردی بێیتە ژوورەوە و ئێستاش تکام وایە دابنیشی هەتا پێکەوە قسە بکەین. ئەم قەنەفایە خراپ نییە. پێم وایە شتی خواردنەوەشمان هەیە، هەڵبەتە سارد نین. نامەوێ لە کاتتان بگرم. تکا دەکەم. ئەگەر خێزانەکەم بهاتایە باشتر دەیتوانی پێشوازیتان لێ بکا، بەڵام هاوکات لە من زیاتر سەری دەسوڕما. لەم بابەتەوە دڵنیام. ژیانی من لە چەند هەفتەی ڕابردوودا بە جۆرێک بووە کە بۆ دوژمنەکانم بە ئاواتی دەخوازم. تکایە دانیشن. حەزتان لە خواردنەوەیەکە؟ حەزم لە خواردنەوە نییە، بەڵام کۆنیاک خراپ نییە، ئەویش زۆر کەم. ئەنتۆنیۆ کلارۆ شووشە و پەرداخی هێنا. هەندێک بۆ خۆی و بۆ میوانەکەی تێکرد و لەوبەری ئەو مێزە دانیشت کە ئەوانی لێک جیا دەکردەوە. هێشتا شەڕ و ڕووکاسم. تەرتۆلیانۆ گوتی، منیش بەم قۆناغەدا تێبەڕیوم، ئێستا تەنها لە خۆم دەپرسم دوای ئەمە چ ڕوودەدا؟ چۆن منت دۆزیەوە؟ پێشتر پێم گوتی کە تۆم لە فلیمێکدا بینیوە. بەڵێ وەبیرم دێت، لە هەمان ئەو فلیمەی کە ڕۆڵی بەرپرسی پرسگەم لە ئەستۆ بوو. وایە. پاشانیش لە فلیمەکانی ترا منتان بینی؟ بەڵێ. چۆن؟ باشە، چۆن ناوی منت دۆزیەوە؟ چونکە ناوی دانیاڵ سانتا کلێرا لە ڕێبەری تەلەفۆندا نییە. سەرەتا هەوڵمدا ناوی ئەو ئەکتەرە جۆراوجۆرە پلە دووانەی کە لە لیستی کۆتایی فلیمەکەدا دێن بیدۆزمەوە. هەڵبەتە ئەم کارە کاتێکی زۆری دەویست، بەڵام ئەو شتەی بە نیاز بووم دۆزیمەوە. بۆچی ئەم کارەتان کرد؟ پێم وابێ هەر کەسی تر لە جێگای من بوایە هەر ئەم کارەی دەکرد. بەڵێ، ڕووداوێکی سەیرە. پاشان تەلەفونم بۆ ئەو کەسانە کرد کە پاشناوی سانتا کلارا بوو. ئەوانیش گوتیان من ناناسن، وایە؟ بەڵێ، یەکێکیان پێی گوتم کە کەسێکی تریش لەم بابەتەوە پەیوەندی پێوە کردووە. سەیرە! لەوە سەیرتر ئەوەیە دەیگوت ئەو پیاوەی بەر لە من تەلەفۆنی کردووە هەوڵی دەدات دەنگی خۆی بگۆڕێ. تێناگەم بۆچی دەنگی بگۆڕێ؟ نازانم. لەوانەیە ئەویش. ئەویش چی؟ نازانم. نامەیەکم بۆ کۆمپانیای بەرهەمێنەر نووسی. سەیرە، ناونیشانی منیان چۆن پێداوی؟ ئەوان ناوی ڕاستەقینەی تۆشیان دا. نازانم بۆ. لەوانەیە لەبەرئەوە بێ کە پەسنی ئەکتەرە پلە دووەکانم دابێ. پێم وایە هەر ئەمەش ئەوانی ڕازی کردبێ. پاشانیش پاشناو و تەلەفۆنی ئێوەم لێ وەرگرتن. ئێستاش وا لێرەین. بەڵێ، وا لێرەین. ئەنتۆنیۆ کلارۆ قومێکی نۆشی و تەرتۆلیانۆش لێوەکانی تەڕ کرد، ئینجا دیسان سەیرێکی یەکتریان کرد. لە دەرگای ڤێلاکەوە کە هێشتا کراوە بوو، تیشکێکی لاوازی خۆر دەهاتە ژوورێ. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ پەرداخەکەی دانا، لەپی دەستی لەسەر مێزەکە دانا و گوتی، وەرە با ئەندازەی بگرین. ئەنتۆنیۆ کلارۆ قومێکی تری پێدا کرد و دەستەکانی لە لای دەستی تەرتۆلیانۆ دانا، ئەندازە و شێوەی ڕواڵەتیان ڕاستی لێک دەچوو، دەمارەکان، بەرزی و نزمەکان، نینۆک و تەنانەت مووەکانیش بە قەدەر یەک بوون، دەتگوت لە چوارچێوەیەکەوە دەرکەوتوون. هەڵبەتە جیاوازییەکیان هەبوو، لە قامکە گەورەی دەستی چەپی ئەنتۆنیۆ کلارۆ ئاڵقەیەکی زێر هەبوو، بەڵام تەرتۆلیانۆ ئاڵقەی نەبووە. تەرتۆلیانۆ گوتی، باشە، ئێستا با سەیری خاڵەکانی دەستی ڕاست بکەین. ئینجا هەستا چاکەتەکەی دەرهێنا فڕێی دایە سەر قەنەفەکە و قۆڵەکانی هەڵدایەوە. ئەنتۆنیۆ کلارۆش هەستا بەڵام بەر لە هەر کارێک سەرەتا دەرگاکەی پێوەدا و چراکانی هەڵکرد. هەر کە چاکەتەکەی فڕێ دایە سەر قەنەفەکە دەنگێکی کپ گەیشتە گوێی. تەرتۆلیانۆ پرسی، دەماچەیە؟ بەڵێ. پێم وانەبوو بیهێنی. گوللەی تێدا نییە. قسەیەکی وا دەکەی کە شیاوی بڕوا پێکردن نییە. دەتوانم پیشانتان بدەم، چونکە دەڵێی بەڕاستی بڕوام پێ ناکەن. هەر کارێکی دەتانەوێ بیکەن. ئەنتۆنیۆ کلارۆ دەمانچەکەی لە گیرفانی چاکەتەکەی دەرهێنا و گوتی، فەرموون. ئینجا شانەی دەماچەکەی دەرهێنا و لە کاتێکدا نیشانی تەرتۆلیانۆی دا پرسی، ئێستا بڕوات کرد؟ بەڵێ. پێویست ناکا نیگەران ببن، دەماچەی ترم پێ نییە. کەواتە چەندین دەماچەت هەیە؟ بەڵێ، بە تایبەت ئەگەر مەبەستم بوایە ئێوە لەناو بەرم. بۆچی دانیێڵ سانتا کلارای هونەرمەند بیەوێ مامۆستایەکی مێژوو بکوژێت؟ ئێوە بۆ خۆتان ئەم دیمەنەتان خوڵقاندووە. بەڵام من حەزم نەدەکرد لێرە بمێنمەوە. ئێوە پێداگریتان کرد. وایە؟ بەڵام ڕۆیشتنی ئێوەش هیچ شتێکی نەگۆڕی. هەرچۆنێک بێ ئێوە کۆپیکراوی منن. دەڵێی ئاوێنەی گیانلەبەرین. دەرکردنی دوو گوللە دەتوانێ هەموو شتێک بگۆڕێ. بەڵێ، بەڵام وەک دەبینن گوللەی تێدا نییە. وایە. باشە، با بگەڕێینەوە سەر بابەتەکەی خۆمان. ئەنتۆنیۆ کلارۆش قۆڵەکانی هەڵماڵی. مەودای نێوان هەردووکیان ئەوەندە بوو کە بە باشی دەیانتوانی خاڵەکانی یەکتر ببینن. نزیک بوونەوە و لە هەموو شتێک لێک دەچوون. تووشی سەرسووڕمان بوون. ئەنتۆنیۆ گوتی، ڕێک لە فلیمەکانی خەیاڵی زانستی دەچێ. تەرتۆلیانۆ گوتی، هێشتا جێگەی برینی ئەژنۆتان ساڕێژ نەبووە؟ پێم وانییە پێویست بکا نیشانتان بدەم. کاتێک دەست و قاچ و ڕوخسار و تەنانەت دەنگمان لە یەک بچێت، دیارە هەموو ئازای لەشمان لێک دەچێ. دیسانیش پێکێکی بۆ خۆی تێکرد و لە پەرداخەکەی بەردەمی ڕوانی، دەتگوت چاوەڕێیە پێشنیارێ لە نێو پەرداخەکەوە بێ. لە پڕێکا کوتی، باشە، ئەم بەراوردە سەبارەت بە ناوقەد بۆ سەرەوە بوو. سەبارەت بۆ ناوقەد بۆ خوارەوە پێشنیار دەکەم هەردووکمان ڕووت ببینەوە. دەبێ دڵنیا بم کە لێکچوون لە هەموو ئازای لەشمان هەیە. خێرا کراس، پانتۆڵ، جلی ژێرەوە و گۆرەوییەکانی دانا. تەرتۆلیانۆ بۆ ئەوەی دوا نەکەوێ، دەستی کرد بە دانانی جلەکانی. بەڵام شەرم و شوورەیی لە چاوەکانیدا بە جوانی دیار بوو. پاش ئەوەی ڕووت و قووت بۆوە، دەتگوت دانیاڵ سانتا کلارایە. تەنها جیاوازییان ئەوە بوو کە تەرتۆلیانۆ هێشتا گۆرەوییەکانی دانەکەندبوو. لە بێدەنگیدا لە یەکتر ڕامان. دەیانزانی کە قسەکردن هیچ ئاکامێکی نییە. لەگەڵ سەرسوڕماندا هەستی بە جۆرێک سەرگەردانی و سووکایەتی دەکرد. دەتگوت ناسنامەی یەکتریان دزیوە. تەرتۆلیانۆ جلەکەی لەبەر کردەوە و دۆخێکی وەرگرت کە وای نیشان دەدا دەیەوێ لەوێ بڕوا. ئەنتۆنیۆ کلارۆ گوتی، تکا دەکەم دانیشن. هێشتا بابەتێکی گرنگ هەیە کە دەمەوێ ڕوونی بکەمەوە. تەرتۆلیانۆ دانیشت و پرسی، سەبارەت بە چی قسە دەکەی؟ ئەنتۆنیۆ لە گیرفانی چاکەتەکەی جزدانێکی دەرهێنا، پێناسەکەی لێ دەرهێنا و گوتی، سەبارەت بە بەروار و سەعاتی لەدایکبوون. ئینجا پێناسەکەی لەسەر مێزەکە و لەبەردەم تەرتۆلیانۆ دانا، مامۆستای مێژووش چاوێکی خێرای پێدا خشاند و دایەوە. منیش هەر لەم بەروارە و لەم سەعاتەدا لەدایک بووم. پێتان ناخۆش نابێ ئەگەر پێناسەکەتان ببینم؟ نا. تەرتۆلیانۆ پێناسەکەی دایە دەست ئەنتۆنیۆ و دوای چەند چرکەیەک وەریگرتەوە. ئێستا قایل بوون؟ هێشتا نا. بۆ؟ سەعاتی لەدایکبوون نازانین. باشە دەتوانین هەر کاممان سەعاتی لەدایکبوونمان لەسەر کاغەزێ بنووسین. بەڵام ئەم کارە ئەنجامێکی ڕاستی بەدواوە نابێ. بۆ؟ چونکا لەوانەیە بە ئەنقەست سەعاتی لەدایکبوونم بە هەڵە بنووسم. تەرتۆلیانۆ دەلەرزی، سەرەڕای ئەوەی کە پێشتر دەیزانی بابەتێکی وەها دێتە گۆڕێ، بەڵام هەرگیز هەوڵی نەدا خۆی بهێنێتە گۆڕێ. بۆیە، لەگەڵ ئەوەی زانیارییەکی تەواو لەسەر وەڵامەکەی ئەنتۆنیۆ هەبوو، گوتی، زانینی سەعاتی لەدایکبوون چ سوودێکی هەیە؟ باشە، تێدەگەین کاممان لە ڕووی ئەوی تر کۆپی کراوین. وای دابنێ تێگەیشتین. چ جیاوازییەکی هەیە؟ جیاوازییەکی تایبەتی نییە، بەڵام لە هەمان کاتدا پێم وایە ئەگەر کەسێ بزانێ کۆپی کراوی ئەوی ترە، ئیتر هەست بە ئارامی ناکات. لەگەڵ ئەمەدا مەبەستتانە بزانن؟ بەڵێ، ئەگەر ئێوەش هاوڕا بن. هاوڕام. کەواتە تیروپشکێک دەکەین تاکوو ڕوون ببێتەوە کێ دەبێ یەکەم قسە بکا. تارتۆلیانۆ گوتی، پێویست بە تیروپشک ناکا، من سەرەتا دەیڵێم، لەم بابەتە هەستیارەدا پێویستە نیەتێکی چاکمان هەبێ. زۆر باشە؟ ئێوە لە چ سەعاتێک لەدایک بوون؟ دووی پاشنیوەڕۆ. ئەنتۆنیۆ کلارۆ بە خەمبارییەوە گوتی، من نیو سەعات زووتر لەدایک بووم، ڕێک سەعات 1:25 دەقەی پاشنیوەڕۆ لەدایک بووم، بۆیە بەداخەوە کە پێتان ڕادەگەیەنم ئێوە کۆپیکراوی منن، واتا کاتێک ئێوە لەدایک بوون، من لەدایک بووبووم. تەرتۆلیانۆ بینی بە پەرداخەکەیەوە نا و هەستا و گوتی، من بۆ دامرکاندنی مەراقم هاتمە ئێرە، ئێستا کە قایل بوون ڕێگە بدەن بڕۆم؟ نا، هێشتا زووە. دەتوانین زۆرتر قسە بکەین. ئەگەر کارێکتان نەبێت دەتوانین پێکەوە نان بخۆین. ڕێستۆرانتێکی باش لەم ناوچەیە هەیە کە من، ئاه، هەڵبەتە ئەگەر ڕیش و سمێڵ دابنێین کێشەیەک دروست نابێ. سوپاس بۆ بانگێشتەکەتان، بەڵام ناتوانم بێم. لە ڕاستیدا قسەیەکی ترمان نییە کە بۆ یەکتری بکەین. ئێوە حەزتان لە مێژوو نییە و منیش سینەمام خۆش ناوێ. کەواتە مۆڵەتم بدەن با بڕۆم. زۆر باشە، چۆنتان پێ خۆش بێت. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بێ ئەوەی دەستەکانی بلەرزێ، ڕیش و سمێڵە دەستکردەکەی بە ڕووخساریەوە نووساند و ماڵئاوایی کرد و بەرەو دەرگاکە ڕۆیشت. بەر لەوەی دەربکەوێت گوتی، ئاخ! گرنگترین شتم لەبیر چووبۆوە. چی؟ هەموو تاقیکردنەوەیەک ئەنجام درا شتێک نەبێ. چییە؟ تاقیکاری DNA بۆ وەرگرتنی زانیاری بۆماوەیی. ڕاست دەکەن، دەبێ بچینە تاقیگە تاکوو نینۆک یان خوێنەکانمان تاقی بکەینەوە. باشە لەم بوارەدا پێکەوە هاوڕاین؟ ئێوارە باش؟ ئێوارە باش. خۆر ئاوا بووبوو کە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ئۆتۆمبێلەکەی خستە ئیش. بەر لەوەی بگاتە گوندەکە ئاوڕی لە پشتەوە دایەوە و ئەنتۆنیۆ کلارۆی لەبەردەم دەرگای ڤێلاکەدا بینی، ئیتر ڕانەوەستا و درێژەی بە ڕێگاکە دا. ویژدانی گوتی، دەتەوێ بەم ڕیش و سمێڵە گاڵتەجاڕییەوە بگەڕێیتەوە؟ هەر کە گەیشتمە سەر جادەکە لای دەبەم، ئیتر پێویست ناکا بەکاری بێنم. لە کوێوە دەزانی؟ نازانم، هەستی پێ دەکەم. هەڵسوکەوتێکی وەها گونجاوم لە تۆ چاوەڕێ نەدەکرد، زۆر باش جووڵایتەوە، وەک پیاوێک. دەی من پیاوم؟ بەڵێ نکوڵی لێ ناکەم، بەڵام بە گشتی لاوازییەکانت بەسەر تواناکانتدا زاڵ دەبن. بە بڕوای تۆ کارێکی خراپم کردووە؟ چاوم پێی کەوت؟ نا، ئەشێ تەنها ڕێگا بۆ کۆتایی هێنان بەم بابەتە هەر ئەوە بێ. کام کۆتایی؟ تەنها ڕوون بۆتەوە کە ئیتر پێویست ناکا یەکتری ببینین. دەتەوێ بڵێی کە هەموو شتێک پەیوەندی بەم دیدارەوە هەبوو؟ کە جارێکی تر بیری لێ ناکەمەوە، وایە؟ پێم وا نییە لەمە بەدەر بێ. نا. ئەمە وەک یاری شەتڕەنجی نێوان دوو کەس وایە، ئەگەر لایەک لەسەر مێزەکەی هەستێت و یارییەکە بەجێبهێڵێ، دەتوانێ بێ فێڵ و تەڵەکە لە یارییەکە سەرکەوێ. ئێستا من لەسەر مێزەکە هەستام، لە یارییەکە دەرکەوتووم و لەوێ نیم. بەڵام هێشتا سێ یارییەکەی تر لەوێن. بێگومان باسی ئەنتۆنیۆ کلارۆ و هاوسەرەکەی دەکەیت؟ بەڵێ، هەروەها ماریا پازیش. وەلێ ماریا پاز چ پەیوەندییەکی بەمەوە هەیە؟ دەڵێی یادەوەری لاوازە؟ بۆ لە بیرت چۆتەوە کە بۆ ئەنجامدانی هەندێک لێکۆڵینەوە سوودت لە ناوی ماریا پاز وەرگێڕاوە؟ نا لە بیرم نەچۆتەوە. درەنگ یا زوو ماریا پاز لەم ڕووداوە ئاگادار دەبێ، یان خۆت پێی دەڵێی یا ئەوانی تر. بیرم لەم بابەتە نەکردبۆوە. ئێستا دەتەوێ چ بکەی؟ پەیوەندی تەلەفوونی لەگەڵ کێ؟ سەرەتا لەگەڵ دایکم بۆ ئەوەی پێی بڵێم دوو ڕۆژی تر لەلای دەبم. دووهەم، لەگەڵ ماریا پاز، تاکوو پێی بڵێم دوو ڕۆژی تر لەلای دایکم دەبم. ئۆتۆمبیلێک بە خێرایی وەپێش تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ کەوت و شۆفێرەکەی سڵاوی لێ کرد. ویژدانی گوتی. ئەو پیاوەت ناسی؟ بەڵێ، ئەو کەسەیە کە قسەم لەگەڵ کرد، ئەنتۆنیۆ کلارۆ یان دانیال سانتا کلارا، ئەو کەسەی کە من بۆ کۆپیکراوی ئەو دادەندرێم، پێم وابوو تۆش دەیناسی. من ناتوانم پیاوێک بناسم کە هەرگیز نەمبینیبێ. باشە، کاتێک من ببینێ و بمناسێ وەکو ئەوە وایە ئەوت بینیبێ و ناسیبێتت. ئێمە بە شێوەیەکی ڕەها لێک دەچین. بەڵام نەک بە ڕیش و سمێڵەوە. ئاخ، لەبەر زۆربڵێیت بیرم چووبۆوە لای بەرم. پاشان ڕیش و سمێڵەکەی لێ کردەوە و پرسی، باشە، ئێستا چ جیاوازییەک لە نێوانماندا دەبینی؟ ئۆتۆمبێلەکەی ئەو لە هی تۆ باشترە، زۆریش باشتر، چونکا خێرا لە بەر چاوان ون بوو، خێرا دەی ئاژۆت تاکوو زووتر بگاتەوە هاوسەرەکەی و ڕووداوەکەی بۆ بگێڕێتەوە. لەوانەیە تۆ زۆر درەنگ بڕوا بە شتەکان دەکەی، لە هەمان شەقامی ماڵەکەتان دامبەزێنە. ناتەوێ لەگەڵم بێیت و لە ماڵدا پشوویەک بدەی؟ نا، پێم باشە تۆ بە تەنها داڵغە لێ بدەیت، پێم وایە زۆر پێویستت بەم کارە هەیە. 400 کیلۆمەتر دوور لە ماڵ، تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لەو ژوورەی مناڵی بەسەری بردبوو، خۆی ئامادە کرد تاکو بچێتە ناو پێخەف و بخەوێت. بەرەبەیانی سێشەممە لەو شارەوە بەڕێکەوت بە درێژایی جادە لەگەڵ خۆی لە ململانێدا بوو کە ئایا لەم بارەیەوە شتێک بە دایکی بڵێ یان متەقی لێوە نەیات. 50 کیلۆمەتر لە شار دوور کەوتەوە بڕیاریدا هەموو شتێک بە دایکی بڵێ. دوای تێپەڕبوونی مەودایەکی 120 کیلۆمەتری لەبەر بڕیارەکەی لۆمەی خۆی کرد. 210 کیلۆمەتر دوور لە شار، بڕیاریدا تەنها بەشێک لە ڕووداوەکە بۆ دایکی بگێڕێتەوە تاکو هەستی مەراقی دابمرکێ. لە مەودای 314 کیلۆمەتری شاردا خۆی وەکو گەمژەیەک هاتە بەرچاو. 420 کیلۆمەتری بڕی و گەیشتە ماڵی دایکی و بەر لەوەی لە ئۆتۆمبێل دابەزێ هێشتا نەیدەزانی چ بکات، لە کاتێکا جلی خەوی لەبەر دەکرد، گەیشتە ئەو ئەنجامەی کە ئەم سەفەرە بڕیارێکی هەڵە بوو. خۆزگەی دەخواست کە لە هەمان ژوورە بچووکەکەی خۆی بوایە و سەرەڕای ئەوەی هێشتا نەیدەویست سەبارەت بە ڕووداوەکە ڕوونکردنەوە بە خانم کارۆلینای دایکی بدا، بێ ئەوەی مەبەستی تۆمەتبارکردن بێ، هەستی دەکرد وەک چۆلەکەیەکی بێ پەنا ڕاستەوخۆ بۆ ناو زاری گورگ هەڵفڕێ. بێ ئەوەی لە ئەنجامەکەی ئاگادار بێ، هێشتا دایکی پرسیارێکی لێ نەکردبوو، بەڵام هەندێک جار نیگەرانییەکی واتاداری لێ دەکرد. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ هەروا کە لەناو پێخەفەکەی ڕاکشابوو، بە کێشەکاندا دەهاتەوە، بەڵام هیچ ڕێگەچارەیەکی بۆ نەدەدۆزینەوە. دایکی لەگەڵ ماریا پاز جیاوازییەکی زۆری هەبوو. دەتگوت هەروا کە یارمەتی کوڕەکەی دەدا، خواردنی بۆ دێنا و جلی خاوێنی دەدایە، بەم هەڵسوکەوتانە پێی دەگوت، ناچارت ناکەم هەموو شتێکم بۆ بگێڕیتەوە، نهێنی شتێکە لە مافە سەرەکیەکانی مرۆڤە، بەڵام لە هەمان کاتدا منیش مافی ئەوەم هەیە لە هاوڕاز و نشێوەکانی ژیانی کوڕەکەم ئاگادار بم. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ گڵۆپەکەی کوژاندەوە و کتێبی شارستانیەتی میزۆپۆتامیای نەهێنابوو کە بەهۆی گەورەی و قورسایی قەبارەکەی وەک دەرمانێکی خەوهێنەر وابوو. چەند ساتێک دواتر دەرگای ژووری خەوتن بە ئارامی کرایەوە. تۆمارکتۆس سەگی بنەماڵە هاتە ژوورەوە و تاکوو بزانێ خاوەنە کۆنەکەی لە چ بارودۆخێکدایە. سەگێکی مامناوەند و ڕەش بوو، ڕەشێکی ڕاستەقینە، نەک لەو جۆرانەی کاتێک دێنە پێشەوە خۆڵەمێشین. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ئەو ناوە سەیرەی بۆ هەڵبژاردبوو، نەیدەویست ناوی ئاسایی وەکوو فیلی، پێوڵۆتۆ، سوڵتان، ئالمێران و تادی لێبنێ. ناوێکی لە سەگەکەی نابوو کە لانیکەم 15,000 ساڵ مێژینەی هەبوو و کۆنینەناسان پێیان وابوو یەکەمین پاشماوەی دۆزراوەی وەچەی ئاژەڵەکانە، ئەو وەچەیەی هەڵدەهاتن، بۆنیان دەکرد و هەندێک جاریش قەپاڵیان دەگرت. تۆم مارکتۆس حەزی نەدەکرد زۆر لەوێ بمێنێتەوە. چەند ساتێک خۆی بە قاچی قەڕەوێڵەکەدا کێشا. سەرخەوێکی شکاند و هەستا تاکوو لە ماڵەکەدا بگەڕێ هەتا بەیانی بە ئاگا بێت و پاسەوانی بکا. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە خەو هەستا. دەرگای ژووری خەوتن داخرابوو. دایکی لەگەڵ تۆم مارکتۆس لە ماڵ دەرکەوتبوو. تەرتۆلیانۆ سەیری سەعاتەکەی کرد، هێشتا زۆر زوو بوو. دەیزانی تا ئەو کاتەی لە خەودا بێ نیگەرانییەکان نایەنەوە بۆ لای، بەڵام چاوەڕێ دەکا تاکوو هەڵدەستێ، دەستی کرد بە داڵغەلێدان. دەیزانی ئەگەر نامەیەک بنووسرێ و بگاتە دەستی کەسێک بەڵام دیار بێ ئیمزا هی نووسەری نامەکە نییە، کەسی وەرگر دووەم ئەگەر بە مێشکیدا دێ یەکێکیان ئەوەی کە نووسەر داوای لە کەسێکی تر کردووە ئەم کارە بکات و دووهەمیش ئەوەی کە لاسایی نامە و ئیمزای کەسێکی تری کردۆتەوە، هەڵبەتە ئەنتۆنیۆ لاساییکردنەوەی ئەو ئیمزایەی لانیکەم تا ئەو ساتە بۆ دەرنەکەوتبوو. لە لایەکی ترەوە بە سەرنجدان بەوەی کە ئەدرەسی سەر زەرفەکە لەگەڵ ئەدرەسی بەڕێکەری نامەکەدا جیاوازە، ئاشکرایە لێرەشدا لە ئەدرەسی کەسێکی تر کە هی هەمان ئیمزاکەرە سوود وەرگیراوە. هەڵبەتە پێویستە لە بیرمان نەچێ کە دەقی سەرەکی نامەکە لە لایەن بەڕێکەرەکەوە نووسراوە و کەسێکی تر هیچ دەستێکی لەم بوارەدا نەبووە. بەم پێیە تەنها دەتوانین دوو ئەگەر لەبەر چاو بگرین، یەکەم ئەوەی کە هەردوولا لەم بارەیەوە هاوڕا بوون و دووهەم ئەوەی کە کەسی بەڕێکەر مەبەستێتی هەتا دوایین ساتەکان ناسنامەکەی شاراوە بهێڵێتەوە، هەڵبەتە لانیکەم تا ئەو ساتە لە هۆکارەکانی ئەم خۆحەشاردانە تێنەدەگەیشت. لاپەڕە 279. ڕێبەری تەلەفۆن، بەڵام ئەمجارەیان بۆ ئەنتۆنیۆ کلارۆ بەسوود بوو، دانیاڵ سانتا کلارای ئەکتەر توانی ژمارە تەلەفۆنی ماریا پاز بدۆزێتەوە و پەیوەندی لەگەڵ بگرێ، ئینجا تەلەفۆنی بۆ تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ کرد، دەیویست بەر لەوەی هێلینا بگەڕێتەوە ماڵ لەگەڵ مامۆستای مێژوو قسە بکا، هیچ کەس تەلەفۆنەکەی هەڵنەگرت، بەڵام دوای ماوەیەک پەیامگرەکە کەوتە گەڕ. ئێوارە باش، من ئەنتۆنیۆ کلارۆم، بێگومان چاوەڕێی پەیوەندی من نەبوون، پێم وابوو لەم شارە نین، لەوانەیە چێژ لە پشووی خۆتان ببینن، چونکە دەرفەتێکی گونجاوە بۆ ئەم کارە، لە هەر کوێ بن، تکات لێ دەکەم، هەر کە گەڕایتەوە تەلەفۆنم بۆ بکە. پێم وابێ پێویستە وادەیەکی تری چاوپێکەوتن پێکەوە دابنێین، هیوادارم داواکاریەکەم ڕەت نەکەنەوە، باشترین سەعاتی پەیوەندی کردن لەگەڵ من سەعات دەی بەیانی هەتا شەشی دوانیوەڕۆیە، هەڵبەتە جگە لە ڕۆژانی شەممە و یەکشەممە، چونکە جگە لەم سەعاتە هێشتا هێلێنا لە ماڵە کە نازانم پێم گوتووە ئەمە ناوی خێزانەکەمە یان نا. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ کەسێکی بەهۆش بوو، بۆیە بە باشی دەیزانی ئەم جارە ئەو کەسەی کە پێویستە ڕواڵەتی بگۆڕێ ئەنتۆنیۆ کلارۆیە، وەک چۆن ئەنتۆنیۆ کلارۆ بە ڕیش و سمێڵی دەستکردەوە بۆ تاووتوێکردنی شوێنی نیشتەجێبوونی دانیاڵ سانتا کلارا و هاوسەرەکەی ڕۆیشت، ئەمجارە ئەنتۆنیۆ کلارۆ بە ڕیش و سمێڵی دەستکردەوە دێتە شەقام و شوێنی نیشتەجێبوونی ماریا پاز تاکو ئەو ژنە بناسێ. دوای ئەویش هەتا بانک یان ماڵی مامۆستای مێژوو دوای ماریا پاز دەکەوێت و وەک سێبەرێک لە کۆڵی نابێتەوە. ئەنتۆنیۆ کلارۆ چەکمەجەکەی ڕاکێشا و ئەو سمێڵەی دۆزیەوە کە بۆ ڕۆڵی بەرپرسی پرسگە لە هۆتێل سوودی لێ وەرگرتبوو، بەڵام هەر ئەمەی بۆ گۆڕینی ڕواڵەتی بە پێویست نەبینی، بۆیە ڕۆیشتە حەمام و لەبەر ئاوێنەکە بە سەرنجەوە سمێڵ و ڕیشە دەستکردەکەی بە ڕوخساریەوە نووساند کە لە جانتاکە داینابوون. ماوەیەک لە ئاوێنەکەدا لە خۆی ڕوانی و ئینجا ڕیش و سمێڵەکەی لابرد و لە جانتاکەی خستەوە. ئینجا لەبەر خۆیەوە گوتی. هێلێنا هەر ئێستا بە شەکەتی لەسەر کاری ڕۆژانەی دەگەڕێتەوە ماڵ. ڕۆژی دواتر دوای دەرکەوتنی هێلینا لە ماڵ، ئەنتۆنیۆ کلارۆ تەلەفونی بۆ ماریا پاز کرد. نە تووڕە بوو، نە دەستەپاچە. دەنگێک لەو بەری تەلەفونەوە گوتی، فەرموون؟ فەرموون. تکایە قسە بکەن، ئێوە کێن؟ بێدەنگی زاڵ بوو، ماریا گوتی، چ بێ ڕەوشتە! مرۆڤ تەنانەت لە ماڵێش لە بێزارکردنی ئەوانی تر ڕزگاری نابێ. پەیوەندییەکە پچڕا. ئەنتۆنیۆ کلارۆ مەبەستی بوو ماریا پاز بناسێ، لەم ڕووەوە مەراقەکەی بووبوو بە جۆرێک وەسوەسە. نەیدەتوانی لە بەرامبەر ماڵی ئەو ژنە ڕابوەستێ، هەر کە هەر ژنێکی ببینێ لێی بپرسێ ئایا ماریا پازە یان نا. نەیدەتوانی چاوەڕێی هەلێکی گونجاو بکا، بۆ نموونە دوای سێ چوار جار هاتوچۆ لە ناو شەقامەکەدا لە پڕێکا تووشی ژنێک ببێت و پێی بڵێ پێم وابێ ئێوە خانمی ماریا پازن. نازانن چەندە حەزم دەکرد لەگەڵتان ئاشنا بم. من دانیاڵ سانتا کلارای ئەکتەرم. ئەگەر ڕێگە بدەن بۆ خواردنەوەی کوپێ قاوە میوانم بن. ئەگەر پەسەندی بکەن با بچینە ئەو بەری شەقامەکە و دابنیشین. دڵنیام کە زۆر قسەمان هەیە بۆ گوتن. ڕیش؟ ها؟ بەڵێ؟ ڕیش؟ پیرۆزباییت لێ دەکەم کە ئەوەندە ژیرن و هەڵنەخەڵەتان. وەلێ پێویست ناکا بترسێن، ئارام بن، هەر کە گەیشتینە شوێنێکی باش لە پڕێکا بۆتان دەردەکەوێ کە کەسێک لە بەرامبەرتانە کە بە باشی دەیناسن، ئەو کەسەی ئەگەر لێرە بوایە لە ناخی دڵەوە پیرۆزبایی لێ دەکردن. باسی تارتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ دەکەم. بێگومان ئەو ژنە بێ ئاگا لە هەموو شتێک دەحەپەسا. ئەنتۆنیۆ کلارۆ کێشەیەکی تریشی هەبوو، نەیدەزانی ئەگەر نیازی وابێ بەیانی زوو لە خەو هەستێ و لە ماڵ دەربکەوێ، پێویستە چ وەڵامێکی هێلێنا بداتەوە. هەڵبەت دەتوانێ بەڕێوەبردنی کۆبوونەوەیەک لەگەڵ بەرهەمهێنەرانی فلم بکاتە بیانوو، بەڵام دیار نییە ئەو قسانەی پەسەند دەکا یان نا. لە لایەکەوە دەیزانی نابێ لە سەر یەک بچێت بۆ لێکۆڵینەوە، چونکە ئامادەبوونی پیاوێکی ڕیشن، ئەویش سێ ڕۆژ لە سەر یەک لە شەقامی نزیک ماڵی ماریا پاز، لەوانەیە جگە لە ورووژاندنی لێکتێنەگەیشتن. مناڵیش بترسێ و گرفتاری مۆتەکەی شەوانە ببێ. بۆیە بە هێلێنا ڕادەگەیەنێ کە سبەینێ دەبێ لە کۆبوونەوەیەکدا بەشدار بێت کە سەعات هەشتی بەیانی بە بەشداری بەرهەمهێنەرانی فیلم بەڕێوە دەچێ. هێلێنا بێ ئەوەی خراپ تێبگا بە ئارامی پرسی، بۆ وا زوو؟ باشە تەنها ئەو کاتەیان گیرکە و کە تیایدا سەرقاڵ نەبن. دەرهێنەر دەیەوێ دوای کۆتایی کۆبوونەوە بچێتە فڕۆکەخانە. زۆر باشە، کەواتە منیش دەچمە موبەق تاکوو خواردن دروست بکەم. لە ڕاستیدا دەیویست بەر لە دروستکردنی چێشت تەنها بێت و بیر بکاتەوە. ئەنتۆنیۆ کلارۆ بە ئاسپایی و هاوکات بە خێرایی و شارەزایی دزێک بەرەو لای جانتاکەی ڕۆیشت. ڕیش و سمێڵە دەستکردەکەی دەرهێنا و خستیە پشت یەکێک لە پاڵپشتەکانی سەر قەنەفە گەورەکەی هۆڵەکەیان، ئەو شوێنەی بە گشتی کەسێک لەسەریان دانەدەنیشت، لەبەر خۆیەوە گوتی، لێرەدا هیچ کەسێک پانیان ناکاتەوە. بەیانی ڕۆژی دواتر ئەنتۆنیۆ کلارۆ ئۆتۆمبێلەکەی لەبەردەم ماڵی ماریا پاز ڕاگرت، زۆربەی فرۆشگاکان داخرابوون، بەهۆی پشوو و گەشت و گوزارەوە ژمارەیەکی کەم لە خەڵک بەرچاو دەکەوتن، ژمارەیەکی کەمیش بە ڕیز چاوەڕێی پاسیان دەکرد. ئەنتۆنیۆ لەناو ئۆتۆمبێلەکەی دانیشتبوو خەریکی خوێندنەوەی ڕۆژنامە بوو، دڵنیا بوو کە بەم جۆرە سەرنجی کەس بۆ لای خۆی ڕاناکێشێ. ئەو بینایەی چاودێری دەکرد چەند کەسێکی لێ دەهاتە دەر، زۆربەیان پیاو بوون و لە دوو یان سێ ژنی دەرکەوتن. هیچ کامیان قیافەیان لەوە نەدەچوو کە ئەنتۆنیۆ لە مێشکیدا داینابوو وێنای کردبوو. ڕێک سەعات 8:30 دیسان دەرگای بیناکە کرایەوە و ژنێکی گەنج و جوان لەگەڵ خانمێکی پیرتر لە خۆی هاتنە دەر. خۆیانن. بەڵێ خۆیانن. ڕۆژنامەکەی لەسەر کوشنەکە دانا، ئۆتۆمبێلەکەی خستە ئیش و چاوەڕێ مایەوە. دوو ژن لە لای ڕاستی شۆستەکەوە بە هێمنی دەڕۆیشتن. دیار بوو دایک و کچن و پێکەوە دەژین. بێگومان پیرەژنەکە هەمان ئەو کەسە بوو کە دوێنێ وەڵامی تەلەفۆنەکەی ئەنتۆنیۆی دایەوە. بە شێوەیەک دەڕۆیشت دەتگوت نەخۆشە. ئەو کچەش ماریا پازە. ئامادەم گرەو بکەم خراپ نییە. مامۆستای مێژوو دەبێ زۆر خۆش سەلیقە بێ. دوو ژنەکە هەروا دەڕۆیشتن و کلارۆ نەیدەزانی چی بکات. چی بکەم؟ دابەزم؟ دانەبەزم؟ نازانم، نازانم چی بکەم. دابەزی و بە پڕتاو بەلایاندا ڕۆیشت. لەبەر ئەوەی دایکی ماریا پاز زۆر بە ئاسپایی دەڕۆشت، بۆ ئەوەی زۆر لێیان نزیک نەبێتەوە، ناچار بوو دوای هەڵنانی چەند هەنگاوێک بە بیانووی تەماشاکردنی جامخانەی فرۆشگاکان ڕاوەستێ. ئەو شێوە ڕۆیشتنە پەستی دەکرد. وێدەچوو ڕێکردن هەتا هەتایە بەردەوام بێ. دەموچاوی لە بن سمێڵ و ڕیشدا دەخورا. دواجار لە پێچەکەی تری شەقام، واتە دوای تێپەڕینی 300 مەتر کە بە پێچەوانەی بۆچوونی ئەنتۆنیۆ کلارۆ ڕێگەیەکی زۆر نەبوو، دوو ژنەکە ڕاوەستان. ماریا پاز هاریکاریی دایکی کرد تاکوو لە پلیکانەکانی کڵێسەکە سەرکەوێت و ئینجا گۆنای ماچ کرد و ماڵئاوای لێ کرد. ژنەکە لەو ڕێگەیەی کە هاتبوو گەڕایەوە، بە شێوەیەک دەڕۆیشت دەتگوت لەسەر سەکۆی سەمایە. ئەنتۆنیۆ کلارۆ لە شەقام تێپەڕی و لەبەردەم جامخانەی فرۆشگایەک ڕاوەستا. بارودۆخێکی هەستیار بوو، بچووکترین هەڵە دەیتوانی هەموو پلانەکان تێک بدا. ئەگەر ماریا پاز لە پڕێکا سواری ئۆتۆمبێل بێت و نەتوانێ لە کاتی خۆیدا بگاتە ئۆتۆمبێلەکەی، ناچارە هەتا بەیانی چاوەڕێ بکا. ئەنتۆنیۆ کلارۆ نەیدەزانی ماریا پاز ئۆتۆمبێلی نییە و ناچارە لە ڕیزی پاسدا چاوەڕێ بکا تاکوو دەگاتە فەرمانگە. ڕیزەکە درێژ بووبوو، ماریا پاز چووە ناو ڕیزەکەوە. ئەنتۆنیۆ کلارۆ بۆ هەڵهاتن لە ڕووداوی چاوەڕێنەکراو چاوەڕێ ما تاکوو سێ کەسی تریش لە پشتەوە ڕاوەستان، ئینجا چووە ناو ڕیزەکەوە، ئەگەرچی ڕیش و سمێڵی گۆناکانی بە باشی دەشاردەوە، بەڵام چاوەکانی، برۆ، نێوچەوان، مووی گوێچکەکانی بە دەرەوە بوون. پاس هات، ماریا پاز لەسەر کورسییەک دانیشت. وەلێ ئەنتۆنیۆ کلارۆ لە کۆتایی پاسەکەدا ڕاوەستا و لەبەر خۆیەوە گوتی. ئێستا باشترە پێکەوە دەڕۆین. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بۆ دایکی گێڕایەوە کە پیاوێکی بینیوە ئەوەندە لە خۆی چووە کە ئەگەر کەسێک ئەوان نەناسێ بێگومان بە هەڵەدا دەچێ. چوومە دیداری، بەڵام ئێستا پەشیمانم، ئەم لێکچوونە جیاوازیی زۆری هەیە لەگەڵ دوانە، چونکا دوانە بابەتێکە پەیوەندی بە ژیانی هاوبەشی خێزانەوە هەیە، بەڵام سەبارەت بەمە کەسێکی نامۆ لە بەرامبەرم ڕاوەستاوە کە هەرگیز نەمبینیوە، لە پڕێکا تووشی گومان دەبێ کە ئەو کێیە و من کێم، گومانم نییە لەو ساتەدا تەنانەت ئێوەش ناتوانن کوڕەکەتان بناسنەوە مەگەر بە ڕێکەوت. ئەگەر دە کەسی وەک یەک بێنە ئێرە کە تەنانەت جلەکانیشیان لێک بچێ، خێرا کوڕەکەم دەناسمەوە، غەریزەی دایک هەرگیز بەلاڕێدا ناچێ. لەم دنیایەدا شتێک نییە ناوی غەریزەی دایک بێ. ئەگەر دوای لەدایک بوونی خێرا منیان لە تۆ جیا کردبۆوە، دوای 20 ساڵ یەکترمان بینیبا، دڵنیای کە دەتوانی بمناسیتەوە؟ هەڵبەتە هەتا ئەو ڕادەیەش نا، چونکە قیافەی مناڵێکی تازە لەدایک بوو لەگەڵ ڕوخساری گەنجێکی 20 ساڵە، جیاوازیان زۆرە. لەگەڵ ئەمەشدا گرەو دەکەم کە لە هەمان حاڵەتیشدا هەستێک هانم دەدا دیسان لە ڕوخسارت بڕوانم. بێگومان دوای نیگای سێهەم، ئیتر ڕووت وەردەگێڕی. لەوانەیە، وەلێ لە هەمان ساتەوە ژانێک لە دڵمدا هەست پێ دەکرێ. باشە، پێت وایە منیش سەیری تۆم دەکرد؟ دایکی لە وەڵامدا وتی، نا. بۆ؟ چونکا کۆرپەکانی مرۆڤ بێ نمەک و کەم هەست و گەمژەن. هەردووکیان پێکەنین، دایک وتی، یان هۆکاری نیگەرانیەکەت ئەمانە بوو؟ بەڵێ، بەرگەی زەبرێکی بەهێزم گرت، چونکا بە بیرمدا نەهاتووە کە شتی وەها ڕوویدابێ، لەوانەیە زانستی بۆماوەییش ڕووداوێکی وەها ڕەت بکاتەوە. شەوانی یەکەم تووشی مۆتەکە دەبووم و مەراق وەکو مێروولە دەممی تێنابووم. باشە ئێستا بارودۆخ چۆن دەڕواتە پێش؟ بەختەوارە نە باش؟ ویژدانیشم یارمەتیەکی باشی دام و وەبیری هێنامەوە ڕێگای هەرە گونجاو ئەوەیە دوای ئەو دیدارە ئیتر نەچمەوە لای، واتا نە هاوڕێتی بکەم نە دوژمنایەتی، بۆ ساتێک بیرم کردەوە دەتوانم کارێکی بەم جۆرە بکەم. وەلێ هێشتا بیرەوەری ئەو یادەوەریە تاڵە لە مێشکمدا ماوە، هەڵبەتە هیوادارم زەمەن بەرە بەرە لە ناوی ببات. هیوادارم کوڕم. تۆر ماکتۆس لەسەر قاچەکانی کارۆلینا خانم ملی درێژ کردبوو، سەری لەسەر پەنجەکانی دانابوو، دەتگوت دەیەوێ بخەوێ. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە سەگەکەی ڕوانی و گوتی، تۆ مارکتۆس، نازانم ئەگەر ئەم ئاژەڵە من و ئەو پیاوە پێکەوە ببینێ چ دەکات و کاممان بە خاوەنی خۆی دەزانێ؟ دایک گوتی، لە ڕێگەی هێزی بۆنکردنەوە تۆ دەناسێتەوە. لەوانەیە ڕاست بکەی، بێگومان هەر یەکەمان بۆنێکی جیاوازمان هەیە، بەڵام لەوەشیانا دڵنیا نیم. مسۆگەر دەبێ هەندێک جیاوازی هەبێ. مرۆڤەکان دەتوانێ لە ڕوانگەی قیافەوە لێکچوونێکی زۆریان پێکەوە هەبێ، بەڵام هەرچۆنێک بێ جەستەیان جیاوازە. بەڵێ، ئەشێ وابێ. پێم وانییە بە ڕووتی لە بەرامبەر ئاوێنەدا ڕاوەستابن و هەموو ئازای لەشتان، تەنانەت نینۆکەکانی قاچتان پێکەوە بەراورد کردبێ. تەرتۆلیانۆ خێرا وەڵامی دایەوە. نا، نا، دایە. تا ڕادەیەک ڕاستی دەکرد. ئەگەرچی ڕووت بووبوونەوە، هەموو جەستەیان بەراورد کردبوو، بەڵام لەبەر ئاوێنەدا نەبوو. سەگەکە چاوەکانی لێک کردەوە، چاوەکانی داخست و دیسان لێکی کردەوە. لەوانەیە وای هەست کردبێ کە کاتی هەستان نزیک بۆتەوە. پێویست بوو بچێتە شەقام و بزانێ ئایا گوڵەبەڕۆژەکان و گوڵە مەریەمەکان لەو دوایین جارەدا کە بینیونی هەڵیان داوە یان نا. سەرەتا دەستەکانی لێک کردەوە، ئینجا قاچەکانی و پاشان بڕبڕەی پشتی. بەرەو دەرگاکە وەڕێ کەوت. یەکێ لە خاوەنەکانی کە بە دەگمەن دەهاتە لای گوتی، کوێ دەچی تۆ مارکتۆس؟ سەگەکە ڕاوەستا و سەری وەرچەرخاند، بەڵام چونکا خاوەنەکەی هیچی تری نەگوت، ڕۆیشت. کارۆلینا پرسی، ئەو ڕووداوەت بۆ ماریا پاز گێڕاوەتەوە؟ نا، چونکا ئەویش بە ئەندازەی پێویست کێشەی هەیە. بیرم کردەوە باشتر وایە نەبمە هۆی بێزاری و نیگەرانی ئەو. ئێستاکە هەموو شتێک یەکلایی بۆتەوە. پێی دەڵێی؟ پێم وانییە ئیتر بایەخی باسکردنی مابێ. ڕۆژێک کە زۆر شێوا بووم، هۆکارەکەی پرسی و منیش بەڵێنم دا لە داهاتوودا هەموو شتێکی بۆ بگێڕمەوە. ئەو ڕۆژە نەمدەتوانی قسەیەک بکەم. هەڵبەتە پێم وا نییە ڕۆژێکی وا بگەڕێتەوە، چونکا دەمەوێ هەموو شتێک لە یاد بکەم. ئەگەر ماریا پازت خۆش دەوێ، بۆی بگێڕەوە. من ماریا پازم خۆش دەوێ، بەڵام نەک بە ئەندازەی پێویست. بە جۆرێک داکۆکی لێ دەکەی ئەڵێی چەندین ساڵە دەیناسی. هەرگیز نەمبینیوە، بەڵام هەست دەکەم بە باشی دەیناسم. ئەو زانیاریانەی دەربارەی ئەو هەتە لە ڕێگەی منەوەیە و زۆریش نین. تەنها تۆش لە دووتوێی دوو نامە و چەند گفتوگۆیەکی تەلەفۆنیدا باست کردووە، لەوە زیاتر پێویستم بە زانیاری نییە تاکوو بۆم دەربکەوێ ژنێکی لەبارە یان نا. مەبەستت ئەوەیە کە من شایستە نیم؟ تۆ وا دەڵێیت؟ سەیرکە دایە، دەبێ مەنتقی بین. ئەگەر ئەو شایستەیە و من نا، کەواتە زەماوەندکردن هیچ سوودێکی نییە. بۆچی سوودێکی نییە؟ لانی کەم کە لە خەو هەستای دەبینی لە کن کێ خەوتوویت. دایە من مرۆڤێکی خەوخۆش نیم، زۆرتر بە دوای کار و ژیاندا وێڵم. بەشێک لە بوونی تۆ دوای لە دایک بوون بەردەوام لە خەودایە. دەترسێم یەکێک لەم ڕۆژانە لە پڕێکدا لە خەو هەستێ. تۆش وەک کانسادرایت دایە. ئەم شتە نەفرەتێ چییە؟ نابێ بڵێی چییە، باشترە بپرسی کێیە؟ باشە، کاساندرای کێیە؟ کاساندرا شازادەی ترۆیا بوو دایە. پادشای ترۆیاش ناوی پەریامۆ بوو. کاتێک یۆنانیەکان ئەسپی داریان هەتا پشت شاری ترۆیا هێنا، کچەکە هاواری کرد، ئەگەر ئەسپەکە بێنە ناو شار، وڵاتمان لەدەست دەچێ. هۆمەر هەموو ئەو ڕووداوانەی لە کتێبێکدا بە ناوی ئیلیاد گێڕاوەتەوە. بەڵێ، وەبیرم هاتەوە. دانیشتوانی ترۆیا پێیان وابوو کچەکە شێت بووە، بۆیە سەرنجیان نەدایە هات و هاوارەکانی. پاشان شار گیرا، تاڵان کرا و لەگەڵ خاک یەکسان کرا. بە گوێرەی ئەو شتەی تۆ باسی دەکەی، کاساندرا ناحەق نەبوو. بەڵێ، مێژوو هاونیشانمان دەدا کە کاساندرا هەمیشە حەقدار بووە. بەڵام تۆ دەڵێی من وەک کاساندرام؟ بەڵێ، دەیڵێم و دووپاتی دەکەمەوە، تۆ وەک کاساندرامی. بۆیە جیا لە عەشقی دایک و مناڵیمان، تۆ یەکێکی لە دانیشتوانی ترۆیا کە هەرگیز بڕوایان بە قسەی کاساندرا نییە و هەر بۆیەشە ئەم شارە سووتا. بەڵام لێرە ئیتر ترۆیا بوونی نییە دایە. پێت وایە چەندە ترۆیا بە ناوی جیاواز و لە شوێنی تر دوای ئەم ڕووداوە سووتاون و بوون بە خۆڵەمێش؟ زۆر زۆر. بەڵام من ئەسپی داریم نەهێناوە. هەرچۆنێک بێت گوێ لە هاواری ئەم کاساندرایە بگرە کە ئیتر پیر بووە. مەهێڵە بێتە ژوور. ئاگات لە حیلەی ئەسپەکە بێ. تکا دەکەم. جارێکی تر لەگەڵ ئەو پیاوەدا وادەی چاوپێکەوتن دامەنێ. بەڵێنم پێ بدە کوڕم. بەڵێن دەدەم. تۆ مارکتۆس گەڕایەوە. بۆنی گوڵەبەڕۆژە و گوڵە مەریەمەکانی کردبوو، بەڵام لە حەوشەکەوە نەهاتەوە. هەتا سەردانی ژووری تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆی کرد، چووە سەر قەڵەوێرەکەی و جانتاکەی بینی. بە ئەندازەی پێویست ئەزموونی هەبوو. ئەگەر کراوە بێت، ئەوا دیارە هەندێک شتی تێدایە. نەڕۆیشتە لای خاوەنێک کە بەردەوام لە ماڵ دەمایەوە، بەڵکو بەرەو کەسێک ڕۆیشت کە دەیویست لەوێ بڕوا. لە ڕێگەی گەڕانەوەدا بەرەو ماڵ بەو ئەنجامە گەیشت کە سەرەڕای ئەو دوودڵیانەی لە ساتی دەرکەوتن لە شار هەیبوو، توانای هێمنانە و ژیرانە بابەتی کۆپی بوونی خۆی بە دایکی ڕابگەیەنێ، هەستی دەکرد وێڕای قسەکردن لەگەڵ دایکی، لاوازیی لە خۆی نیشان داوە، پاشەکشەی کردووە و بەیداخی سپی تەسلیم بوونی بەرز کردۆتەوە، بۆیە بڕیاری دا لەوە بەدوا بە جدیەتێکی زۆرتر ترس و گومانەکانی خۆی شی بکاتەوە و لێکیان بداتەوە، پێی وابوو ئەمە میراتی یەکەمین زەماوەندێتی. ئەوەی ڕاستی بێ کاتی بڕیار بۆ یەکەمین زەماوەندم گرنگیم بە هۆگری، عەشق، ویست و مەیل نەدا و شکستم خوارد. ئێستا دان بەوەدا دەنێم کە وێڕای ئەوەی سەرنجم دانێ، بەڵام دەترسم دیسان تووشی تێکشکان ببمەوە. ئەم بۆچوونانە لەگەڵ هەندێک دیمەنی ئەنتۆنیۆ کلارۆ کە جارجارە هوروژمی بۆ مێشکی دەهێنا، بە درێژایی ڕێگا مێشکی بە خۆیەوە خەریک کرد. هەندێک جاریش گفتوگۆکانی ڤێللاکەی دەهاتەوە یاد، بەڵام ئەو بیرەوەریانە جۆرێک بوون کە دەتگوت پەیوەندییەکی بە خۆیەوە نییە، وێدەچوو لە کتێبێکدا خوێندبێتیەوە. بەڵێنم بە دایکم داوە ئیتر نەچمەوە لای ئەنتۆنیۆ کلارۆ، دەبێ ئەم بەڵێنە جێبەجێ بکەم. هەر کە گەیشتمەوە ماڵ تەلەفونێک بۆ ماریا پاس دەکەم، خۆزگە لە ماڵی دایکمەوە تەلەفونم بۆ کردبایە، بێ موبالاتیم شیاوی لێبووردن نییە. لانیکەم دەمتوانی پرسیاری دایکم بکەم کە لەوانەیە ببێتە خەسووی خۆم. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ پێکەنی. وێدەچوو پشوو جەستە و ڕۆحی ئەهوەن کردبێتەوە، بووبوو بە مرۆڤێکی تر. دەمەو ئێوارە گەیشتەوە ماڵ، ئۆتۆمبێلەکەی لە بەرامبەر ماڵ ڕاگرت و بە جۆش و خرۆشی مێردمنداڵێک بێ سەرنجدان بەوەی کە 400 کیلۆمەتر زیاتر بێ وەستان شۆفێری کردووە، لە ئۆتۆمبێلەکە دابەزی و بە هەڵەداوان لە پلیکانەکان سەرکەوت، تەنانەت هەستی بە قورسیی جانتاکەشی نەدەکرد، ئەگەرچی لە کاتی ڕۆیشتندا قورستر بووبوو. حەزی دەکرد بە سەما و ئاوازەوە بچێتە ژوورێ، ئەو ماڵەی وەکوو دایکێکی میهرەبان باوەشی بۆ تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ کردبۆوە، لەبەر خۆیەوە گوتی، وەرە کوڕم، چاوەڕێت بووم، تۆ ژیانی منیت، هیچ هێزێک ناتوانێ من لە تۆ ببات، تەنانەت ئەگەر خراپیش بم، هەر شوێنی ژیانی تۆ دەمێنێتەوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ جانتاکەی لەسەر ئەرد دانا و گڵۆپەکانی هەڵکرد. هۆدەکەی پاکژ و خاوێن دەهاتە بەر چاو و تەنانەت تۆزقاڵێک تۆزی لێ بەدی نەدەکرا. سروشتی پیاوان ئەوەیە بێ ژن ناتوانن بژین. هەڵبەتە باس باسی ماریا پاز نییە، بابەتەکە پەیوەندی بە هاوسێی نهۆمی سەرەوە هەیە کە ڕۆژی ڕابردوو هاتبوو وەک ماڵی خۆیان، لەوانەشە بە وردبینییەکی زیاترەوە خاوێنی کردبێتەوە و گەسکی دابێ. پەیامگری تەلەفوونەکەی هەڵکرد. لە سەر کورسی دانیشت و گوێی قوڵاغ بوو. یەکەمین پەیوەندی لەلایەن بەڕێوەبەری قوتابخانەوە گیرابوو کە تیایدا وێڕای ئارەزووی سەرکەوتن و ڕابواردنی پشوویەکی لێوانلێو لە خۆشی بۆ تەرتۆلیانۆ، پرسیاری چۆنیەتیی پێشکەوتنی بابەتی ڕاپۆرت بۆ وەزیری کرد. دووهەمین پەیام لەلایەن مامۆستای بیرکارییەوە بوو. کارێکی نەبوو تەنها بە دەنگێکی ئارام و باوکانەوە ئەحواڵی پرسیبوو، ئینجا پێشنیاری پێکردبوو سەفەرێکی ناوخۆی وڵات بکا، چونکە تەنها دەرمانی نەخۆشی خەمۆکی سەفەری دوورودرێژە. سێهەمین پەیامیش هی ئەنتۆنیۆ کلارۆ بوو، ئەو پەیامەی بەم جۆرە دەست پێکردبوو. ئێوارەت باش، من ئەنتۆنیۆ کلارۆم، لەوانەیە چاوەڕێی پەیامی من نەبووبیت. چاوەڕێ دەکرا بە بیستنی ئەو پەیامە لە پڕێکا تووشی خەمۆکی بێت و. هەموو خۆشیەکانی ڕابردووی بە فەرامۆشی بسپێرێت، لەوانەشە جارێکی تر ترس و سام بێتەوە و بەربنگی پێ بگرێ، بەڵام بە پێچەوانەوە لەوانەیە شێوازی بێ هاوتای ماڵەکەی و هەستی شادی سەرچاوە گرتووی لە ڕابواردنی پشووی دەرەوەی شار بە جۆرێک کاریگەری لەسەر مۆڕاڵی تەرتۆلیانۆ دانابێ کە ئیتر هیچ شتێک نەتوانێ نیگەرانی بکا. گوێی لە دواهەمین تکاکانی ئەنتۆنیۆ گرت. هێشتا دەبێ زۆر شت بۆ یەکتری ڕوون بکەینەوە، بۆیە پێم وایە پێویستە وادەی چاوپێکەوتنێکی تر دابنێین، تکا ئەکەم. لە هەمان کاتدا تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بەڵێنی بە دایکی دابوو ئیتر چاوی بەو نەکەوێ. گڵۆپەکانی پەیامگرەکە هێشتا هەر ڕۆشن بوون، نیشانی دەدا کە پەیامی تریش ماون. تەرتۆلیانۆ دوابەدوای بیستنی پەیامەکەی ئەنتۆنیۆ نیگەران نەبوو، بەڵام هەستی کرد نایەوێ گوێ لە پەیامەکانی تر بگرێ. دەزگاکەی کوژاندەوە و لە جێگاکەی هەستا، ڕۆیشتە ژووری خەوتن تاکو جلەکانی بگۆڕێ، وەلێ لەوێ بۆچوونەکەی گۆڕا و بڕیاری دا بچێتە حەمام و جەستە و ڕۆحیشی پێکەوە خاوێن بکاتەوە، هەم ئاوێک بە خۆیدا بکا و هەم بۆچوونەکانی ڕێک و پێک بکا. ڕێک لە ساتی چوونە حەمامدا هەستی کرد چۆکەکانی دەلەرزێ، بێگومان ئەمە کاریگەری پەیامی ئەنتۆنیۆ کلارۆ بوو. هەوڵی دەدا بیر لە ماریا پاس بکاتەوە، خۆی وشک کردەوە جلی تازەی پۆشی و گەڕایەوە ساڵۆنەکە تاکوو گوێ لە پەیامەکانی تر بگرێ. پەیامی چوارەم هی کەسێک بوو کە نەیدەویست قسە بکا. شریتەکە نزیکەی سێ خولەک ڕۆیشتە پێش بەڵام تەنانەت دەنگی هەناسەیەکیش دەرنەکەوت. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ تووڕە بوو لەبەر خۆیەوە گوتی. بۆچی؟ بەڵام بڕوا ناکەم هەمان ئەو پیاوە بێ. دوای ئەمە هەموو قسەیەک ئیتر هۆکارێک نامێنێتەوە بۆ تەلەفۆن کردن و قسە نەکردن. پەیامی پێنجەم یا دواهەمین پەیام لەلایەن ماریا پازەوە بوو، منم. دەتگوت تەنها ئەو لەم دونیایەدا هەیە. تەرتۆلیانۆ پێویست بوو بزانێ مەبەستی ئەو چ کەسێکە. بێگومان دووسێ ڕۆژی داهاتوو دێتەوە ماڵ. هیوادارم خۆشت ڕابواردبێ. چاوەڕێ بووم لە ماڵی دایکتەوە تەلەفۆنم بۆ بکەیت. لە ڕاستیدا بیرم چووبۆوە لەمبارەیەوە نابێت چاوەڕوان بم. هەڵبەتە گرنگ نییە، بەڵام هەرکات دەرفەتت هەبوو تەلەفۆنم بۆ بکە. نامەوێ هەرکات ناچار بووی ئەم کارە بکەیت، چونکە هەم بۆ تۆ مایەی ئازار و هەم بۆ منیش. هیوادارم بە سەلامەتی بگەڕێیتەوە. دایکم باشتر بووە و دەتوانێ بۆ بەڕێوەبردنی بۆنە ئایینیەکان بچێتە کڵێسا، هەندێک جاریش بۆ کڕین دەچێتە دەرەوە. پێم وابێ زۆر زوو چاک دەبێتەوە. بە نیازی دیدار. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ هەندێک شریتەکەی گەڕاندەوە و دیسان گوێی لێ گرت. سەرەتا پێکەنی، ئینجا حاڵەتێکی جددی لە دەموچاویدا دەرکەوت و پاشان نیگەرانی و بێ ئۆقرەیی بەسەریدا زاڵ بوو. قسەکانی دایکی کەوتەوە بیر. لانیکەم کە بەیانیان لە خەو هەڵدەستی، دەبینی لە کن خۆتا. وشەکانی دایکی وەکوو هاوارە وشیارکەرەوەکانی کاساندرا لە مێشکیدا دەزرنگایەوە. سەیرێکی سەعاتەکەی کرد، بێگومان ماریا پاز لە بانک گەڕاوەتەوە، ژمارەی تەلەفۆنەکەی لێدا. فەرموون؟ منم. ئا. نزیکەی سەعاتێ لەمەوبەر گەڕامەوە، ئاوێکم بە خۆمدا کرد و ماوەیەک چاوەڕێ مام تاکوو دڵنیابم گەڕاویتەوە. گوێبیستی پەیامەکەم بووی؟ بەڵێ بیستم. پێم وایە قسەیەکم کردووە کە نەدەبوو بمکردایە. چ قسەیەک؟ وەبیرم نایەت، بەڵام ناوەڕۆکەکەی بەم جۆرە بوو، ئەوە هەزار جارە داوات لێ دەکەم سەرنجێکم بدەیتێ، ئیتر هەرگیز قسەیەکی وەها ناکەم کە بێتە هۆی سووکبوونی خۆم. ئەو قسەیە چییە؟ تۆ لەوە شیاوتری کە ئەم قسانە بکەی. پێم وایە ئەم بارودۆخە ناتوانێ بەردەوام بێ. بەردەوام دەبێ؟ چی؟ ئەم بارودۆخە بەردەوام دەبێ؟ دەتەوێ بڵێیت بە دیوارێکەوە بەردەوام دەبێ کە تەنانەت ناهێڵی زایەڵەشی بگاتە من؟ دەمەوێ بڵێم خۆشم دەوێیت. ئەم ڕستەیە چەندی جارە بیستوومە، لە هەمووی زیاتر لە پێخەفدا، بەڵام لەبەر ئەو کاتانە و پاشان نا. بەڵام ڕاستە تۆم خۆش دەوێ. تکایە، تکایە، گێژم مەکە. گوێ بدەیە. گوێم لێتە فەرموو. ژیانمان دەگۆڕێت. بڕوا ناکەم. بڕوا بکە، دەبێ بڕوا بکەیت. باشە، بزانە چ قسەیەک دەکەیت. ئەمڕۆ بە شتێک هیوادارم مەکە کە سبەینێ نەتوانی ئەنجامی بەی. من و تۆ دەربارەی ئایندە هیچ نازانین. بۆیە تکا دەکەم ئەمڕۆ متمانەم پێ بکە. ئەمڕۆ شتێکت لە من دەوێ کە هەمیشە هەتبووە. من هەمیشە متمانەم بە تۆ هەبووە. بۆچی ئەمەت دەوێ؟ چونکا دەمەوێ لەگەڵ تۆدا بژیم، بۆ ئەوەی پێکەوە زەماوەند بکەین. ئەوەی دەیبیستم بڕوای پێ ناکەم. ئەگەر بتەوێ ئامادەم چەندین جار دووپاتی بکەمەوە. ئەستەمە هیچ کەس بە ئەندازەی تۆ سەعات بە سەعات و تەنانەت چرکە بە چرکەش ناگۆڕدرێ. چ شتێکت لە مێشکدایە کە بێتە هۆی ئەوەی بڕیار بدەی لەگەڵ مندا بژیت؟ بۆ؟ هەموو هەوڵدانەکانت تا ئەمڕۆ بۆ ئەوە نەبووە کە تێم بگەیەنی هەرگیز لە بەرنامەکانتدا شوێنێکت بۆ بڕیاری وەها تەرخان نەکردووە؟ باشە، بۆ تۆ خۆت نەتگوت سەعات بە سەعات و چرکە بە چرکە دەگۆڕدرێم؟ واتا بەڕاستی دەتەوێ پێکەوە بژین؟ بەڵێ؟ واتا ماریا پازت بەڕاستی خۆش دەوێ؟ زۆر زۆر. بەڕاستە؟ بەڵێ؟ دیسان دووپاتی بکەرەوە. بەڵێ، بەڵێ، بەڵێ. بەسە؟ خنکام؟ ئاخ، ئاگات لە خۆت بێ، من تۆم بە سەلامەتی دەوێ نەک بە خنکاوی. بە دایکم بڵێم؟ ئەو بێ ئارامانە چاوەڕێی بیستنی وەڵامێکی وەها دڵخۆشکەرە. کێشەیەک نییە، هەرچەندە ئەو منی خۆش ناوێت. باشە، ناحەقی مەگرە، چونکا تۆ چەندین ساڵە بۆ سەرگەرمی منت دەویست. ئەو دەیویست کچەکەی کامەران بێت، لە کاتێکدا هەرگیز نیشانەیەک لە کامەرانی لە مندا نەدەبینرا. هەموو دایکان وەک یەکن. بەڵێ وایە. دەزانی دوێنێ دایکم سەبارەت بە تۆ چی دەگوت؟ نا. چی دەگوت؟ گوتی ژیان لەگەڵ ماریا پاز ئەو باشیەی هەیە، لانی کەم کاتێ لە خەو هەڵدەستی دەبینی لە کن خۆتە. پێم وابێ هەمان ئەو قسانەی کرد کە تۆ پێت خۆشە بیبیستی. وایە. بەڵام تۆ هەستای و منت لەلا نیم. بە دایکت ڕابگەیەنە لەمڕۆوە دەتوانێ بە ئاسوودەیی بخەوێ، هەڵبەتە تەنها کەسێک کە ئیتر ناتوانێ ئاسوودە بخەوێت منم. کەی دەتوانم بتبینم؟ سبەینێ، هەر کە لە بانک دەرکەوتم تاکسییەک دەگرم و دێمە لات. خێرا وەرە خێرا. بەرەو ئامێزت دێم. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ تەلەفوونەکەی بڕی، چاوەکانی بەست و بیری کردەوە، ڕاشکاوانە گوێی لە دەنگی ماریا پاز دەبوو کە پێدەکەنی و هاوار دەکا، دایە! دایە! ئینجا دیمەنی ئەو دوو کەسەی بینی کە یەکتریان لە ئامێز گرت، لە شوێنی دەنگی هات و هاوار چپە چپ و لە بری پێکەنینی بەرز هۆن هۆن گریانی بیست و ئەو فرمێسکانەی بینی کە لە چاوەکانی ئەو دوو ژنەوە لووزەیان دەبەست. مرۆڤ هەندێک جار لە خۆی دەپرسێت بۆچی خۆشیەکان تا ئەو ڕادەیە درەنگ دێن بۆ لای؟ بۆچی زووتر نایەن؟ پێی وایە ئەگەر زووتر بێن وەک ئەو ڕووداوەی بۆ ماریا پاس هاتە پێش، چونکە چاوەڕوانی نەدەکرد، ئەوا نەیدەزانی هیچی لەگەڵدا بکا، بۆیە نازانێ پێبکەنێ یان بگری. هەڵبەتە هەڵبژاردنی پێکەنین یان گریان بە تەنها ناتوانێ بابەتی ململانێ زەینی مرۆڤ بێ، بەڵام بابەتی سەرەکی دڵەڕاوکێ و نیگەرانی ئەوەیە کە نەکا شایەنی گەیشتن بە بەختەوەری نەبێ. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ کە وای نیشان دەدا گوایە نەریتە لەبیرکراوەکانی هێناوەتەوە یاد و دەیەوێ سەر لە نوێ پەیڕەویان بکا، ڕۆیشتە موبەق تا بزانێ شتێک بۆ خواردن هەیە یان نا. لەبەر خۆیەوە گوتی، دنیایەک قوتوی خواردن. لەسەر سەلاجەکە یاداشتێکی بینی، ڕۆیشتە پێش و پیتە گەورە نووسراوەکانی بە دەنگێکی بەرز خوێندەوە، لە سەلاجەکەدا سوپ هەیە. خودا هاوسێی نهۆمی سەرەوە بپارێزێ، قوتووەکان دەیانتوانی لانی کەم ئەم جارە چاوەڕێ بمێننەوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ کە بەهۆی شۆفێری و گەشتی دوور و درێژ و گڕوتینی پاش قسەکردنی لەگەڵ ماریا پازدا هەستی بە تینوێتی کرد، چووە ناو پێخەفەکەی، هێشتا نەبووبووە سەعات یازدەی شەو، هەوڵیدا چەند لاپەڕەیەک لە کتێبی شارستانیەتی میزۆپۆتامیا بخوێنێتەوە، کتێبەکە سەر لە نوێ لە دەستی بەربۆوە، دواجار گڵۆپەکەی کوژاندەوە و خۆی بۆ خەوتن ئامادە کرد، خەونەکان هروژومیان بۆ هێنا و گەمارۆیان دا. ماریا پاز بە گوێیدا چپاند، زۆر باش دەبوو منیشت ئاگادار بکردایەتەوە. دەیویست هەندێ شتی تریش بڵێ، وەلێ تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە پێخەفەکەی هاتبووە دەر و بیجامەکەی لەبەر کردبوو. بەرەو تەلەفۆنەکە ڕۆیشت و ژمارەکەی گرت. ماریا پاز پرسی، تۆی؟ وەڵامی دایەوە، بەڵێ خۆمم. چیت دەوێ؟ تینوومە. باشە، وەرە پەرداخێک ئاوم بۆ بێنە. بە پێچەوانەی بۆچوون و تێڕوانینمان، بڕیاردان ئاسانترین کارە لەم دونیایەدا و تەنها پەیوەندی بە دوو شتەوە هەیە، ڕادەی وەرگرتن و ئاستی ورەمان. وێدەچوو تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە پەیوەندییەکانی لەگەڵ ماریا پاز لەمبارەوە هیچی کەم نەبێ و لە دواهەمین ساتەکاندا هەردوو ئاستی لەگەڵ سەرکەوتن تاقیکردبێتەوە، واتە بڕیاری دابێ لەگەڵی بژی و لێبڕاوانە جەختی لەسەر کردبێتەوە. ئەگەر بڕیارێک نەخرایە بواری جێبەجێکردنەوە، هۆکارەکەی ئەوەیە کە بەردەوام لە قۆناغی جێبەجێکردندایە. هەندێک کێشە هەیە کە سەرەتا پێویستە چارەسەر بکرێن، بۆ نموونە ڕۆحی مرۆڤ. دەبێ توانای پێویستی هەبێ تاکوو بتوانێ جەستەی بۆ ئەنجامدانی ئەرکە ئاساییەکان هان بدا. هەڵبەتە ئیتر باسکردن دەربارەی ئەو کێشانەی کە خێرا چارەسەر نابن لە ئارادا نییە. بۆ نموونە، بۆ دەستپێکی ژیان بچنە ماڵی کێ؟ ئایا ماریا پاز دەچێتە ماڵە بچووکەکەی تەرتۆلیانۆ؟ یا تەرتۆلیانۆ ئاڤۆنسۆ دەچێتە ماڵە گەورەکەی ماریا پاز؟ هێشتا هیچ شتێک لەم بارەیەوە نەهاتبووە گۆڕێ. لە ڕاستیدا ئەوان نەیاندەویست ساتە خۆشەکانی پێکەوەبوون بەم قسە پڕوپووچانە بشێوێنن. لە بری ئەمە دەیانتوانی بڵێن، خۆشەویستم، وەبیرت دێ کە درۆم لەگەڵ کردی؟ یان، خۆشەویستم، وەبیرت دێ درۆت لەگەڵ کردم؟ هەڵبەتە ئەم قسانەشیان باس نەکرد، چونکە پێیان باش بوو ساتە شیرینەکان لە بێدەنگیدا تێپەڕێنن و قسەیەک نەکەن کە وەک ئەو بۆمبەی لە شەڕی جیهانیی دووەمدا هاوێشترابوو بەسەر سەریان نەکەوێت و نەتەقێتەوە. لەوانەیە چونکە لەو ساتەوە ماوەیەکی زۆر تێدەپەڕێ و ناتەقێتەوە. کاساندرا هەواڵی دڵتەزێنی پێیە، یۆنانیەکان بۆ سووتاندنی ترۆیا پێشڕەوی دەکەن. دوو ڕۆژ بەسەر ئەو ماوەیەدا تێپەڕیبوو کە تێیدا تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ سەری لەسەر مێزی نووسین بەرز نەکردبۆوە، دەیویست ئەو ئەرکە بە ئەنجام بگەیەنێ کە خرابووە سەر شانی. ئەوەی کە بەڕێوەبەری قوتابخانە پێشنیاری کردبوو، ئەگەرچی بەروارێکی بۆ گواستنەوە بۆ ماڵی ماریا پاز دیاری نەکردبوو، وەلێ دەیویست هەتا زووە لە ژێر باری ئەم بەرپرسیارێتە ڕزگاری بێ، تاکوو لە ماڵە نوێکەیدا هیچ کارێکی نەبێ، چونکا دەیزانی لەوێ بە ئەندازەی پێویست بۆ ڕێکوپێککردنی کاغەز و کتێبەکانی سەرئێشەی بۆ دروست نابێ، بۆ ئەوەی مێشکی پەرت نەبێ تەنانەت تەلەفۆنی بۆ ماریا پازیش نەکرد. ژنەش هەروەتر. دەتگوت نیازی وایە بە دروستکردنی تەق و هوڕ بە ئامێری چاپەکەی ماڵئاوایی لە ژیانی ڕابردوو و قۆناغی تەنهایی بکا. ڕۆیشتە ڕێستۆرانت نانی نیوەڕۆی خوارد و گەڕایەوە. کارەکەی تا دوو یا سێ ڕۆژی تریش درێژەی خایاند. دواجار تەنها ڕاستکردنەوەی ئەو شتانەی نووسیبوو مایەوە. دەیزانی ناچارە بەم زوانە کۆمپیوتەر و پرنتەر بکڕێ. وەک سەرجەم هۆکارەکانی کە لە مێژوو بوون ئەم کارەیان کردبوو. شورەیی بوو ئەگەر وەک ڕابردوو بە بێڵ و قوڵنگ زەوی بکێڵێت، ماریا پاز دەیتوانی زانستی ئینفۆرماتیکی فێر بکا. لەم بارەیەوە هەندێک لێکۆڵینەوە هەبوون و گەلێک شتی دەزانی. لەو بانکەی کاری تێدا دەکرد لەسەر هەموو مێزەکان کۆمپیوتەر هەبوو. زەنگی دەرگای دەرەوە بیسترا. لەو سەعاتەی ڕۆژدا بڵێی کێ بێت؟ دەستی لە کارەکەی بەردا و بێ ئارامانە لەبەر خۆیەوە گوتی، ئەمڕۆ هاوسێی نهۆمی سەرەوە نایە، پۆستەچی نامە دەخاتە ناو سندووقی پۆستەوە. کرێکارانی کارەبا و تەلەفۆن و ئاو و گازیش چەند ڕۆژ لەمەوبەر هاتن و سەیری سەعاتی کارەباکەیان کرد. لەوانەیە یەکێک لەو گەنجانە بێت کە ڕیکلامی تایبەت بە ئینسکلۆپیدیاکان بڵاو دەکاتەوە. هەمان ئەو کتێبەی دەربارەی ماسی لۆڤیۆس زانیاری بە مرۆڤ دەبەخشن. بیسەرانی ئازیز و خۆشەویست هاتینەوە خزمەتتان بۆ خوێندنەوەی بەشی دەیەم و کۆتایی لە ڕۆمانی هاوشێوەکانی پیاوێک لاپەڕە 312. جارێکی تر دەنگی زەنگی دەرگا بیسترا، تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ دەرگاکەی کردەوە. پیاوێکی ڕیشنی لە بەرامبەر وەستابوو، منم، تەنانەت ئەگەر واش دیار نەبێ. تەرتۆلیانۆ پرسی، چیت لێم دەوێ؟ ئەنتۆنیۆ کلارۆ وەڵامی دایەوە، دەمەوێ قسەت لەگەڵ بکەم، تکام لێ کردبووی دوای پشووی تەلەفۆنم بۆ بکەی. باشە، ئێستا؟ ئەم کارەت نەکرد. ئێمە هەرچییەک پێویست بوو بە یەکترمان وت. لەوانەیە، بەڵام هێشتا شتێکی تر ماوە کە دەبێ بە ئێوەی بڵێم، تێناگەم. سروشتییە، هەرچۆنێک بێ پێم وا نییە چاوەڕێی ئەوە بن لەبەر دەرگا قسەکانم بکەم، لەوانەیە هاوسێکان گوێیان لە دەنگی ئێمە بێ. قسەکانتان هەرچی بێ بۆ من گرنگ نییە، بەڵام من دڵنیام کە بۆ ئێوە سەرنجڕاکێش دەبێ، چونکا دەربارەی خۆشەویستەکەتانە، پێم وایە ناوی ماریا پازە. چ بووە؟ هێشتا هیچ نەبووە، بەڵام دەبێ لەم بارەیەوە قسە بکەین. من پێم گوتی ئێستا نا. تەرتۆلیانۆ دەرگاکەی کردەوە، خۆی لادا و ئینجا گوتی. فەرموو. ئەنتۆنیۆ کلارۆ هاتە ژوورەوە و چونکە تەرتۆلیانۆ لەوێ وەستابوو، پرسی. دەتوانم دانیشم؟ پێم وابێ بە دانیشتنەوە باشتر دەتوانین پێکەوە قسە بکەین. تەرتۆلیانۆ بێ ئەوەی قسەیەک بکا یان تەنانەت تووڕە بێتە پێش چاو، هاتە ساڵۆنەکە و بەرەو ئەو شوێنە ڕۆیشت کە بە گشتی شوێنی خوێندنەوە بوو. ئەنتۆنیۆ کلارۆش بە دوای کەوت و هەروا کە لە دەوری خۆی دەڕوانی وەک بڵێی لە شوێنێک دەگەڕێ بۆ دانیشتن. لە پڕێکا بڕیاری دا لە سەر قەنەفەیەکی گەورە دابنیشێ. ئەکتەرەکە گوتی، پێم وایە کاتێک بۆ یەکەمین جار منتان بینی، لەسەر ئەم قەنەفەیە دانیشتبوون. لەم کاتەدا ڕیشە دەستکردەکەی لێکردەوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ وەڵامی نەدایەوە. هێشتا ڕاوەستابوو. ماوەیەک بێدەنگی زاڵ بوو، پاشان مامۆستای مێژوو بێدەنگیەکەی شکاند. چیت دەوێ؟ زوو بیڵێ و لێرە بڕۆ. بەڵام وێدەچوو ئەنتۆنیۆ کلارۆ هیچ پەلەی نەبێ، گوتی، ئەگەر دانەنیشین، منیش ناچارم هەستم و حەزیشم لەم کارە نییە. ئینجا چاوێکی بە دەوری خۆیدا خشاند و کتێبەکان، تابلۆکانی سەر دیوار، ئامێری چاپ، کاغەزە پەرتوبڵاوەکانی سەر مێزەکە و تەلەفۆنەکەی بینی. وا دیارە شتێک دەنووسێ. پێم وابێ کاتێکی باشم هەڵنەبژاردووە بۆ چاوپێکەوتن، بەڵام بڕوا بکە چارەیەکی ترم نەبوو. ناکرێ کاری پێویست دوابخەین. چ شتێک بۆتە هۆی ئەوەی بێ ئاگاداری بێیتە ماڵی من؟ پێم گوتی کە پەیوەندی بە دۆستەکەتانەوە هەیە. چ پەیوەندییەکتان لەگەڵ ماریا پازدا هەیە؟ پەیوەندیمان لەوە زیاترە کە تۆ وێنای دەکەی. چۆن؟ بەر لەوەی چۆنیەتی و ئاستەنگەکانی شی بکەمەوە، پێویستە ئەمە ببینین. ئینجا لە گیرفانی چاکەتەکەی کاغەزێکی قەدکراوی دەرهێنا و گوتی، ئەم نامەیەم لێ وەربگرە و بیخوێنەوە، بڕوا ناکەم بەلاتانەوە تازە بێ، وەبیرت دێ کاتێک لە ڤیللا چاومان بە یەک کەوت لەم بارەوە قسەتان لەگەڵ کردم؟ هەڵبەتە ئەو کاتە گوتتان خۆتان نامەکەتان نووسیوە، لە کاتێکا کە واژووی هاوڕێکەتان پێ بووە. تەرتۆلیانۆ چاوێکی خێرای بە نامەکەدا خشاند و دایەوە، ئینجا پرسی، چۆن گەیشتە دەستان؟ هەڵبەتە هەندێ زەحمەت بوو، بەڵام شایەنی ئەوە بوو. ساتێک بێدەنگ بوو، درێژەی پێدا. هەستێکی نامۆ منی بەرەو ئەرشیفی کۆمپانیای بەرهەمهێنەر ڕاکێشا. دەمویست بزانم ئێوە دەربارەی ئەکتەرە پلە دووەکان چ شتێکتان لەو نامەیەدا نووسیوە کە بابەتە سەرەکیەکەی منم. هەڵبەتە ئەمە بیانوویەک بوو دەمویست بەم ڕێگایە ناوە ڕاستەقینەکەت بدۆزمەوە. هەر ئەم. پاشان دۆزیتانەوە. خۆزگە وەڵامیان نەدەدامەوە. زۆر درەنگ بووە، زۆر. بابەتەکە ئیتر کۆتایی هاتووە. ئێوە وا بیر دەکەنەوە؟ بۆچی؟ واژووی دۆستەکەتان لەبیر چوو؟ دەبێ شتێکتان پێ بڵێم. چ شتێک؟ وام بیر دەکردەوە باشترە دوور بم لە چاوی ئەوانی تر و تەنانەت ئێوەش نەمناسن، بۆیە نامەکەم بە ناوی ئەوەوە نووسی. باشە، ئێستە نۆرەی منە تا بپرسم بۆچی؟ دەمویست هەمیشە لە تاریکیدا بمێنمەوە، دواجار وەکو موعجیزەیەک دەربکەوم. وایە؟ بەڵێ، هەر بەو شێوەی کە بینیتان. لەو ڕۆژەوە هێلینا ئیتر ئەو ژنەی جاران نییە، ئەو کاریگەریی ئێوە لەسەرتان داناوە سامناکە. بۆ؟ تێگەیشتن لەوەی کە پیاوێکی تریش ڕێک وەکو مێردەکەی لەم شارە دەژی ئازاری دەدا، هەڵبەتە بە خواردنی حەپی ئەهوەنکەرەوە کەمێک باشتر بووە، بەڵام تەنها کەمێک. بەداخەوەم هەرگیز پێم وا نەبووە ڕووداوێکی بەم جۆرە بقەومێ. دەتانتوانی بیر بکەنەوە، کارێکی ئەستەم نەبوو، دەتانتوانی خۆتان لە جێگەی من دابنێن. نەمدەزانی ژنتان هەیە. تەنانەت ئەگەر واش بوایە، دیسان شیاوی تێڕامان بوو. وای دابنێن من لێرە بڕۆم بۆ هاوڕێکەت ماریا پاز بڵێم کە ئێوە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ، من ئەنتۆنیۆ کلۆرۆ، لە ڕاستیدا یەک کەسین. لە هەموو شتێکدا هەر یەکین، تەنانەت لە قەبارەی ئەندامانی نێرینەشمان. تێبگە، چ زەبرێکی سامناک لەو ژنە بێچارەیە دەکەوێت. ئێوە ناتوانن ئەم کارە بکەن. ئارام بە، وا ناکەم. نە پێم گوتووە و نە پێشی دەڵێم. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە جێگەکەی دەرپەڕی و گوتی. قسەکەتان چی دەگەیەنێ؟ نە گوتوومە و نە پێی دەڵێم. ئەم قسانە چی دەگەیەنن؟ زوو وەڵام بدەرەوە. توندوتیژی بۆ دوایی جێبێڵە، ئاگادارت دەکەمەوە کە بە باشی شارەزاییم لە شێوازەکانی کاراتی هەیە و دەتوانم لە ماوەی کەمتر لە پێنج خولەکدا بتتەزێنم. ڕاستە بەم دواییانە مەشقێکی ئەوتۆم نەکردووە، وەلێ زۆر خێرا تۆ دەبەزێنم. ئا. ئەوەی کە ئەندامی نێرینەمان بە قەدەر یەک بێ نیشانەی ئەوە نییە کە هێزی یەکسانمان هەیە. لێرە دەرکەوە، دەنا تەلەفۆن بۆ پۆلیس دەکەم. دەتوانن تەلەفۆن بۆ پەیامنێران، وێنەگرانی تەلەفزیۆن و ڕاگەیاندنەکانیش بکەن، چونکە زۆر زوو ناوبانگێکی جیهانی دەردەکەی. دڵنیابە لەم بارەیەوە پەشیمان دەبیتەوە. لەوانەیە وابێ، وەلێ قسەی ئەکتەرێکی پلە دوو بۆ هیچ کەسێک جگە لە خۆی گرنگ نییە. هەر ئەم کارە بەسە بۆ ئەوەی باسەکەمان لێرەدا کۆتایی پێ بێنین، ڕابردوو لەبیر بکە، منیش هەوڵ دەدەم ئەم کارە بکەم، بەڵام ئەم فەرامۆشیە تەنها 24 سەعات بەردەوام دەبێت. بۆچی؟ لەبەر ماریا پاس، ئەو کەسەی چەند ساتێک لەمەو پێش لە پێناویدا تا ئەو ڕادەیە هەڵچوون و ئێستاش دەتانەوێ لە ژێر قاچتاندا پانی بکەنەوە بۆ ئەوەی ئیتر قسەیەک لەم بارەوە نەیەتە گۆڕێ. ماریا پاس پەیوەندییەکی بەم بابەتەوە نییە. ئامادەم گرەو لەسەر ئەوە بکەم کە ئەو هیچ شتێک لەم بارەیەوە نازانێت. پێویست ناکا گرەو بکەی. مەبەست لێرەدا ئەوەیە من نامەوێ ئەو ڕووداوەی بەسەر هاوسەرەکەمدا هات بەسەر ئەویشدا بێ. دڵێکی میهرەبانتان هەیە، وەلێ هەرگیز ڕووداوێکی بەم جۆرە بەسەر ئەودا نایەت. تێناگەم. قسەی بێهودە بێنە لاوە. ئێوە پرسیارێکتان لێ کردم و هەموو کارێکتان کرد تاکوو ئەو وەڵامەی دەتانەوێ دەستتان کەوێ. بۆیە دەرکەوە دەرەوە. من مەبەستم نییە لێرە بمێنمەوە. هەر ئێستا دەرکەون خێرا. زۆر باشە. زۆر باشە دەڕۆم تاکو خۆم بە هاوڕێکەتان بناسێنم و هەموو شتێکی پێ بڵێم. ئەگەر چەکێکم لەبەر دەستدا بوایە پێوەم دەنای. لەوانەیە، بەڵام ئێرە سینەما نییە. لە ژیاندا تەنانەت ئەو کاتانەشی کە باسی بکوژ و کوژران لە ئارادایە، دەکرێ بگەینە ڕێکەوتنێک. دەتانەوێ بڵێن چی؟ قسەتان لەگەڵ کردووە؟ پێم بڵێن؟ بەڵێ، بە تەلەفۆن. چیتان پێ گوتووە؟ بانگێشتم کردووە پێکەوە بچینە سەیرانی ڤێللا. هاوینە هەوار؟ بەڵێ. هاوینە هەوارەکەم، بەڵام نیگەران مەبن، ئەو کەسەی لەگەڵ ماریا پازدا قسە دەکا ئەنتۆنیۆ کلارا یان دانیەڵ سانتا کلارای ئەکتەری پلە دوو نییە، بەڵکو تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆیە. بۆ شێت بووی؟ ئەمە چ دۆخێکە؟ دەتانەوێ چی پێ بڵێن؟ دەتانەوێ بزانن؟ بەڵێ، ئەگەر نا ئەوا ناچارت دەکەم. زۆر باشە، ئەمشەو لەگەڵی دەبم، ئەوەندە و بەس. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە پڕێکا لە جێگاکەی هەستا و بە مستی قایمەوە بەرەو ئەنتۆنیۆ ڕایکرد، بەڵام قاچی لە مێزێک هەڵەنگوت کە ئەوانی لێک جیا دەکردەوە و ئەگەر ئەکتەری پلە دوو نەیگرتایەتەوە بە توندی بە عەرزدا دەدرا. لەگەڵ ئەمەشدا تەرتۆلیانۆ هەوڵی دەدا شەڕ بکا، بەڵام ئەنتۆنیۆ خێرا دەستەکانی گرت و بردیە پشتەوە، بێ جووڵە ڕایگرت. بەر لەوەی زەبرێکتان پێ بگا وەبیرتان دێنمەوە کە بە لای منەوە تێکشکانت هیچ ئەستەم نییە. ئینجا تەرتۆلیانۆی بەرەو قەنەفەکە برد و خۆیشی دانیشت. مامۆستای مێژوو بە ڕق و تووڕەییەوە لێی دەڕوانی و هاوکات کەوتە شێلانی دەستەکانی کە ئازاری دەدا. ئەنتۆنیۆ کلارۆ گوتی، نامەوێ زەبرێکتان پێ بگا، دەنا دەتوانم لە ڕاستیدا حەز ناکەم بینەری پێکدادانی دوو پیاوی هاوشێوە بم لەسەر ژنێک. تەرتۆلیانۆ گوتی، من و ماریا پاز دەمانەوێ پێکەوە زەماوەند بکەین. بەلامەوە شتێکی نوێ نییە. کاتێک قسەم لەگەڵ دەکرد تێگەیشتم کە پەیوەندییەکی تۆکمە و پتەوتان هەیە. لە ڕاستیدا ناچار بووم سوود لە ئەزموونی ئەکتەریم ببینم و وا بنوێنم کە ئێوە قسەی لەگەڵ دەکەن. ئێستا دەتوانم دەرک بە هۆکاری شادی ئەو بکەم بەر لەوەی بانگێشتی هاوینە هەوارەکەمی بکەم. دایکی نەخۆشە. پێم وا نییە بتوانێ بە تەنها جێی بهێڵێ. بەڵێ، لەم بارەیەوە پێکەوە قسەمان کرد، بەڵام قەناعەتم پێ کرد کە شەوێک زۆر زوو کۆتایی پێ دێ. تەرتۆلیانۆ پرسی، بۆچی دەتانەوێ ئەم کارە بکەن؟ ئەنتۆنیۆ وەڵامی دایەوە، ناتوانم بە ئاسانی بۆت ڕوون بکەمەوە، بەڵام هەوڵ دەدەم ئەم کارە بکەم، لەوانەیە بۆ تۆڵەسەندنەوە بێ. هاتنی تۆ بۆ ناو پەیوەندی خێزانییەکانی من و هاوسەرەکەم بووە مایەی ئاڵۆزی، ئەگەرچی بۆ خۆتان لەمبارەیەوە هیچ شتێک نازانن، لەوانەشە لەبەر تێرکردنی هەوەس بێ. چەند ساتێک لەمەوبەر گوتتان ئەگەر چەکێکتان هەبوایە منتان دەکوشت، لە ڕاستیدا بە جۆرێک ویستتان ئەمە بڵێن کە یەکێک لەم دوانەمان زیادەیە. منیش لەگەڵت هاوڕام. بەداخەوە ئەو چەکەی ئەو ڕۆژە پێم بوو بەتاڵ بوو، دەنا کێشەکە هەر ئەو ساتە چارەسەر دەبوو. هەروەها هەردووکمان دەزانین کە مرۆڤگەلێکی باشین و لە بەندینخانە و سزا دەترسین. لەبەر ئەمە ناتوانم بە گوللە بتانکوژم. لە ڕێگەیەکی ترەوە دەتبەزێنم، گوللە بە هاوسەرەکەتانەوە دەنێم. ئەو هەرگیز تێناگا و هەر کات وا دەزانێ ئێوە ئەم کارە ئەنجام دەدەن، گشت ئەو شتانەی لە ڕووی عەشق و خۆشەویستییەوە بە منیان دەڵێ، لە ڕاستیدا پێی وایە کە بە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆیان دەڵێت، نەک بە ئەنتۆنیۆ کلارۆ. تەرتۆلیانۆ هیچی نەگوت. سەری داخستبوو. دەتگوت دەیەوێ کەسێک بیری لە نیگاکانیدا نەخوێنێتەوە. لەسەر قەنەفەکە دانیشت. وەکو یارییەکی شەتڕەنج کە چاوەڕێی جووڵەی بەرامبەرەکەی بێ، ئەنتۆنیۆ کلارۆ سەیرێکی سەعاتەکەی کرد و گوتی، باشە، ئیتر کاتی هاتووە. دەبێ بچمە ماڵی ماریا پاز و لەگەڵ خۆم بیبەم بۆ هاوینە هەوار. ساتێک بێدەنگ ما و ئنجا درێژەی پێدا. وەلێ ئەنجامدانی ئەم کارە سانا نییە. بەم شێوەیە ناتوانم بڕۆم. پێویستم بە جلوبەرگ و ئۆتۆمبێلەکەت هەیە. ئەگەرچی دەتوانم ڕوخساری ئێوە لەگەڵ خۆمدا بەرم، بەڵام بۆ شتەکانی تر خۆ ناتوانم. تەرتۆلیانۆ بە سەرسامییەوە گوتی، تێناگەم، تێناگەم. ئینجا بەردەوام بوو، ها! بەڵێ تێگەیشتم. ناتوانن ئەم کارە مەترسیدارە ئەنجام بدەن، چونکە پرسیارتان لێ دەکات پارەتان لە کوێ بووە تاکوو ئەم جل و بەرگ و ئۆتۆمبێلە بکڕن، بۆیەش داوا دەکەن جل و بەرگ و ئۆتۆمبێلەکەم بدەم بە تۆ؟ وایە؟ باشە ئەی ئەگەر نەتدەمێ؟ زۆر سادەیە، تەلەفون دەکەم و هەموو شتێکی پێ دەڵێم. تەرتۆلیانۆ گوتی، زۆر باشە، چ جۆرە جلێکتان دەوێ؟ قات و بۆینباخ یا جلێکی سادە؟ ئینجا ڕۆیشتە ژووری خەوتن و دەرگای دۆڵابی جلەکانی کردەوە، چەکمەجەکانی دەرهێنا و لە ماوەی کەمتر لە پێنج خولەکدا لەو دەمەدا. کە جلی پێویستی لەگەڵ خۆی هێنابوو گەڕایەوە، کەوا پانتۆڵ، چاکەت، جلی ژێرەوە، پێڵاو. ئەمانە لە حەمامدا لەبەر بکە. ئەنتۆنیۆ لە حەمام دەرکەوت و لەسەر مێزی ناوەڕاستی ژوورەکە سەعات، جزدان، پارە و چەند پێناسێکی بەرچاو کەوت. تەرتۆلیانۆ گوتی، پێناس و بەڵگەکانی ئۆتۆمبێلەکە لە داشبڵەکەدان، ئەمەش سویچی ئۆتۆمبێل و کلیلی ئاپارتمان بۆ ئەوەی کاتێک گەڕانەوە جلەکانتان بگۆڕن، لەوانەیە من لێرە نەبم. من بەیانی سەروبەندی نیوەڕۆ دەگەڕێمەوە، بە خێزانم گوتووە بەر لە نانی نیوەڕۆ دێمەوە ماڵەوە. پێم وایە بۆ ڕابواردنی شەوێک لە دەرەوەی ماڵ بیانوویەکتان هێناوەتەوە، سەرقاڵبوون بە ئیش و کاروبارەوەیە. بەڵێ، ئەمە یەکەمین جار نییە. تەرتۆلیانۆ گوتی، هیچ کام لە شتە شەخسییەکانتان نابێ بەرن، نە پێناس، نە سەعات، نە سویچی ئۆتۆمبێل، نە کلیلی ماڵ. کاتی ڕۆیشتن بۆ لای ماریا پاز نزیک بۆوە، لەگەڵ ئەمەشدا ویژدانی هاواری دەکرد هەرچی زووە لەو ماڵە دەرکەوێت، شتە شەخسیەکانی وەکو پێناس، سەعات، سویچی ئۆتۆمبێل و کلیلی ماڵی لەسەر مێزەکە دانا و بێ ئەوەی پێویست بێ گوتی، بەڵگەکانی ئۆتۆمبێل لە داشبڵەکەدان، ئینجا پرسی، ئۆتۆمبێلەکەم دەناسن؟ لەبەردەم دەرگای هاتنە ژوورەوەم داناوە، ئۆتۆمبێلی ئێوە لە کوێیە؟ ئۆتۆمبێلەکەی من لە قەراخ شەقام، دوای دەرکەوتن لە ماڵ بچنە لای چەپ ئۆتۆمبێلێکی دووکەسیە و ڕەنگەکەشی شینە. ژمارەی ئۆتۆمبێلەکەشی پێگوت. ڕیشە دەستکردەکە لە سوچێکی ئەو قەنەفەی ئەنتۆنیۆ کلارۆ لەسەری دانیشتبوو دانرابوو. تەرتۆلیانۆ پرسی ئایا لەگەڵ خۆی نایبا و پیاوەکە وەڵامی دایەوە، ئێوە کڕیوتانە، بۆیە با لەلای خۆتان بێ. من بە هەمان ڕوخسارەوە لێرە دەردەکەوم کە بڕیارە سبەینێ پێوەی بگەڕێمەوە و جل بگۆڕم. ئینجا بە تانەوە بە مامۆستای مێژووی گوت، من تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ مامۆستای مێژووم. چەند چرکەیەک لە یەکتر ڕامان، ئینجا تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بێ ئەوەی قسەیەک بکا، دەرگای ژوورەکەی کردەوە و خۆی لادا تاکوو ئەکتەرەکە بچێتە دەرەوە. پاشان بە ئارامی دەرگاکەی پێوەدا و گەڕایەوە بۆ ساڵۆنەکە. لەسەر قەنەفەکە نەبزاوت. پاڵی دایەوە و پێڵووەکانی لێک نا. بۆ ماوەی سەعاتێک جووڵەی نەکرد. نەخەوتبوو. بیری لە ماریا پاز دەکردەوە. ئینجا بیری بۆ لای ئەنتۆنیۆ کلارۆ چوو، کە هێدی هێدی دوور دەکەوتەوە. دوژمنێک کە لە شەڕێکدا سەرکەوتوو بوو، لە شەڕی دووهەمدا دەیدۆڕاند. تیشکی خۆر بارگە و بنەی دەپێچایەوە، بەرەبەرە تاریکی جێگای دەگرتەوە. بێگومان تا ئەو کات ئۆتۆمبێل لە جادەی سەرەکی دەرچووە و بای داوەتە سەر ڕێگای لاوەکی. بەڵێ، لە بەر دەم دەرگای ڤێللاکە ڕادەوەستێ. ئەنتۆنیۆ کلارۆ کلیلێک لە گیرفانەکەی دەردەهێنێت و بە ماریا پاز دەڵێ خاوەنی ئەو ماڵە کلیلەکەی داوەتێ. بەڵام نازانێ ئایا شەو لەوێ ڕادەبوێرن یان نا. کلیلەکە هی مامۆستایەکی قوتابخانەیە، کەسێکە جێگەی متمانەیە، بەڵام ئەوەندەش نا کە بتوانی ژیانی تایبەتی خۆتی بۆ باس بکەیت. باشترە بڕۆم بزانم ناو ماڵەکە چۆنە. ماریا پاز دەیەوێ بپرسێ چ شتێک لە ڤێلایەکی دوورە دەستدا دەتوانێ کاریگەری لەسەر بارودۆخەکە دابنێ، بەڵام ماچی تەرتۆلیانۆ مۆڵەتی قسەکردنی پێنەدا. ئینجا ماریا پاز نوقمی جوانی دیمەنەکانی دەوروبەر، دەربەند، چۆم، دارەکان، چیاکان و سەرجەم شتەکانی تر دەبێ. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ کە لەسەر قەنەفەکە دانیشتووە و هەڵسوکەوتی ئەنتۆنیۆ کلۆرا وێنا دەکا، هەستا، ڕۆیشتە ژووری خەوتن، ڕیکلامی تایبەت بە فلیمەکانی فڕێدایە گۆشەیەکەوە. مامۆستایەکی مێژوو دەتوانێ ئۆگری بە سینەما هەبێ؟ خراپترین شت تابلۆیەکی گەورەیە کە وێنەی ئەو نیشان دەدا و لەسەر مێزەکە دانراوە. دواجار لەبەردەم دەرگای هاتنە ژوورەوەدا ژنەکە بانگ دەکا، ئێستا دەتوانی بێیت. ماریا پاز بە خۆشیەوە لە ئۆتۆمبێلەکە دادەبەزێ و بەرەو دەرگاکە دەڕوا. دەرگاکە بە توندی پێوە دەدرێ. ئەم بابەتە سەرنجی هیچ کام بۆ لای خۆی ڕاناکێشێ. ڤێللاکە لە شوێنێکی بێدەنگ دروست کراوە و ئەو دوو کەسە زۆر شتی سەرنجڕاکێش و سەرگەرمکەریان هەیە تا ئەنجامی بدەن، پێویست ناکا نیگەرانی تەپەی دەرگای ماڵەکە بن. تەرتولیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ فۆتۆکۆپی ئەو نامەیەی ئەنتۆنیۆ کلارۆ لەگەڵ خۆی هێنابووی لەسەر عەرزەکە هەڵیگرت، چەکمەجەکەی کردەوە، نامەی وەڵامی کۆمپانیای بەرهەمهێنەری دەرهێنا، وێنەیەکی هەڵگرت کە بەڕیشی دەستکردەوە کێشابووی و ڕۆیشتە موبەق. شقارتەکەی داگیرساند و نوقمی بینینی ئەو کردارانە بوو کە ئاگر بە لس ئەنجامی دەدا. بڵێسەکانی ئاگر کاغەزەکانیان دەچوو و قووتیان دەدا. پاشان خۆڵەمێشی دەڕشاندەوە. تەرتۆلیانۆ پاشماوەی کاغەزە سووتاوەکانی ئەمدیو ئەودیو کرد بۆ ئەوەی بە تەواوەتی بسووتێن. ئینجا بەلوعەی ئاوەکەی کردەوە تاکوو دوایین تۆزقاڵەکانی خۆڵەمێشیش لەبەر چاو ون ببن. ئەمجا ڕۆیشتە ژووری خەوتن. ئەو شریتانەی دەرهێنا کە لەناو دۆڵابەکەدا شاردبوویەوە و گەڕایەوە ناو ساڵۆن. جلەکانی ئەنتۆنیۆ کلارۆ لەسەر قەنەفەکە پەرێشان بوون. تەرتۆلیانۆ خۆی ڕووت کردەوە و دەموچاوی بە نیشانەی پەستی دا بە یەکدا. لەبەر ئەوەی دەیویست جلی ژێرەوەی مرۆڤێکی تر بپۆشێ، هەستی بە بێزاری دەکرد. بەڵام چارەیەکی تری نەبوو. ناچار بوو بێتە ئەنتۆنیۆ کلارۆ، چونکە ئەویش بووبوو بە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ. ڕۆژی دواتر ئەنتۆنیۆ کلارۆ دەگەڕێتەوە ماڵ، دەیەوێت جلەکانی بگۆڕێ. هیچ شتێک لەوێ بەدی ناکا. ناچار دەبێ وەک تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بچێتە سەر شەقام و تا ئەو کاتەی دەستی بە جلەکانی ڕادەگا بە هەمان ناوی دەستکردەوە درێژە بە ژیان بدا. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بەرەو لای مێزەکە ڕۆیشت و بە سوودوەرگرتن لە شتە شەخسییەکانی ئەنتۆنیۆ کلارۆ کە لەو ناوەدا کەوتبوون، خۆی کردە ئەنتۆنیۆ. سەرەتا سەعاتەکەی هەڵگرت و ئینجا ئاڵقەی هاوسەری لە قامکی چەپی کرد. پاشان شانەکەی خستە ناو گیرفانێکی پانتۆڵەکەیەوە و دەستڕەکەشی خستە ناو گیرفانێکی تر کە پیتی یەکەم و پاشناوی ئەنتۆنیۆ کلارۆی لەسەر نووسرابوو. کلیلی ماڵ و سویچی ئۆتۆمبێلەکەشی خستە ناو گیرفانیەوە و پێناس و بەڵگەکانی خستە گیرفانی پاشەوەی پانتۆڵەکەی. گومانی تێدا نەبوو کە بۆتە ئەنتۆنیۆ کلارۆ. تەنها ڕیشی دەستکرد مابوو. بەڵام نەیدەویست بەکاری بێنێ. پێویست بوو ڕیشەکە لەوێ بمێنێتەوە و چاوەڕێی ڕووداوێکی تر بکا. لەگەڵ ئەمەشدا هەڵیگرت و ڕۆیشتە حەمامەکە. ئەوەندە بەکار هاتبوو کە ئیتر بە ئاسانی پێوە نەدەنووسا و هەر لە یەکەم بینیندا دەردەکەوت کە دەستکردە. دواجار باش یان خراپ بە ڕوخساریەوە نووساند و هیچ بە دڵی نەبوو. لە حەمام دەرکەوت، خۆی گەیاندە زبڵدانەکە و ڕیشی دەستکرد و شریتەکانی فڕێدایە ناوی. جارێکی تر گەڕایەوە ناو ساڵۆنەکە تا بزانێ هیچ شتێکی بەجێ نەهێشتووە. پاشان ڕۆیشتە ژووری خەوتن، لەسەر مێزێکی بچووک چاوی بە کتێبی شارستانیەتی میزۆپۆتامیا کەوت، بە پێویستی نەزانی کە لەگەڵ خۆی بیبا، ئاشوورییەکان دەیانتوانی چ هاوکارییەکی بکەن؟ جێگەی گومان و دوودڵی نەبوو، ئەو شتەی بڕیار بوو ڕوو بدا بەمزووانە دەقەومێ. ڕۆژێکی هەینی مانگی ئاب بوو، خەڵک و ئۆتۆمبێل بە کەمی لەسەر شەقام بەدی دەکران، نیو سەعاتی تر شەو دادەهات. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ئۆتۆمبێلەکەی لەبەردەم بیناکە ڕاگرت. بەر لەوەی دابەزێ سەیرێکی پەنجەرەی ئاپارتمانەکەی کرد، هیچ گڵۆپێک ڕۆشن نەبوو. بۆ ساتێک گومان بەسەریدا زاڵ بوو لەبەر خۆیەوە گوتی، دەبێ چی بکەم؟ ویژدانی وەڵامی دایەوە، ئەم دوودڵیە تووڕەهاتە، ئەگەر ئەنتۆنیۆ کلارۆی دەبێ بە ئارامی بچیتە ژوور. ئەگەر گڵۆپەکان کوژاونەتەوە لەوانەیە هۆکارێک هەبێ، چونکا تۆ پشیلە نی بتوانی لە تاریکیدا بڕۆی. دەبێ هەموو گڵۆپەکان دابگیرسێنی. تەرتۆلیانۆ گەیشتە بیناکە، دەرگاکەی کردەوە و چووە ناو ئاسانسۆرەکەوە، کەسێکی لەگەڵ بوو. ویژدانی؟ شەو باش، چاوەڕێم دەکردی. بۆچی هاتیتە ئێرە؟ بۆ نەیەم؟ من بۆچی هاتوومەتە ئێرە؟ باشە خۆت گێل مەکە، هۆکارەکەی لە من باشتر دەزانی. هاتووی تۆڵە بسێنیتەوە، شەوێک لەگەڵ ژنەکەی دوژمنت ڕابێری، چونکە ئەو لەگەڵ ژنی تۆ ڕادەبێرێ. وایە، ئەی پاشان؟ پاشان ئیتر هیچ، ماریا پاز هەرگیز نازانێ لەگەڵ پیاوێکی تر بووە. ئەی دانیشتوانی ئەم ماڵە؟ ئەوان دەبێت چاوەڕێی خراپترین تراژیدیا بن. بۆ؟ نازانم. ئەگەر تۆ ویژدانیت، دەبێ هەموو شتێ بزانی. من لە ناو باڵابەرددا تواناکانم لەدەست دەدەم. بەیانی کە ئەنتۆنیۆ کلارۆ دێتە ماڵ، کێشەیەکی گەورە دێتە ڕێی، چونکا ناتوانێ باس لەوە بکا کە دوێنێ شەو چۆن لەگەڵ هاوسەرەکەی ڕایبوارد. بۆ؟ چونکا پێی گوتووە شەو لە دەرەوە دەمێنێتەوە، نەیزانیوە تۆڵە لەو ئاستەدا دەبێت. پلانێکی تەواو شەیتانییە. مرۆییە، تەنها مرۆیی. شەیتان پلان داناڕێژێ، ئەگەر مرۆڤەکان باش بوویان شەیتان نەیدەتوانی بژی. سبەی بیانوویەک دێنمەوە بۆ دەرکەوتن لە ماڵی ئەنتۆنیۆ. باڵابەرد لە نهۆمی پێنجەم ڕاوەستا. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ پرسی، لەگەڵم دێیت؟ من ویژدانم و پێم وانییە شوێنێک بۆ من لەو ماڵەدا هەبێ. باشە، کەواتە بە نیازی دیدار. گومانم هەیە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ گوێی بە دەرگاکەوە نا. هیچ دەنگێکی نەبیست. پێویست بوو هەڵسوکەوتی سروشتی بێ، چونکا خاوەنی ئەو ماڵە بوو، بەڵام لێدانی دڵی هەموو جەستەی دەلەراندەوە. بەهێزی ڕۆیشتنی نەمابوو. لە پڕێکا باڵابەرد چووە خوارەوە، ترساو لەبەر خۆیەوە گوتی، بڵێی کێ بێ؟ ئینجا خێرا کلیلەکانی خستە ناو قفڵەکەوە و دەرگاکەی کردەوە. سەرەتا هیچ شوێنێکی نەدەبینی، بەڵام تیشکێکی لاواز لە پەنجەرەکەوە دەهاتە ژوورەوە. بەرە بەرە بەرچاوی ڕووناکتر بۆوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ دەستی بە دیوارەکەدا هێنا تاکوو پلاکی کارەبا بدۆزێتەوە. گڵۆپەکە داگیرسا، بەڵام هیچ جموجوڵێک لە ناو ماڵەکەدا بەدی نەدەکرا. کەس لە ماڵ نییە؟ دەتوانم هەموو شتێک ببینم. بەڵێ پێویستە ئەو ماڵەی لە شەوێکدا دەبێتە هی من هەمووی بناسم. لەوانەیە خۆم تەنها بم، لەوانەیە هێلینا لای خزمەکانی بێ و چووبێتە لای دایک و باوکی، بۆیە تاکو بەیانی نەگەڕێتەوە. پێم باشە پلانەکەی تەرتۆلیانۆ وەکو قەڵایەکی دروستکراو لە کاغەزێک کە بە فووی مناڵێک دەڕووخێ پووچەڵ بۆوە. ژیان بەردەوام پڕە لە بابەتی پێکەنیناوی. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ کون و قژبنی ماڵەکە گەڕا، گڵۆپەکانی هەڵکرد و کوژاندیەوە، دەرگاکانی کردەوە و پێوەی دان. دۆڵاب و چەکمەجەی جلەکان گەڕا، جلی پیاوانە و ژنانە و دەمانچەی بەر چاو کەوت، بەڵام دەستی لە هیچیان نەدا. تەنها دەیویست ئەو جێگایە بناسێت و لە وەزعی ناوخۆ بگا. لێگەڕێن، کۆتایی هات. ئەوەندە سەرکەوتووانە بوو کە تەنانەت دەیتوانی بە چاوبەستراوی بە ماڵەکەدا بێت و بچێ. لەسەر ئەو قەنەفەیە دانیشت کە هەستی دەکرد هی ئەنتۆنیۆ کلارۆیە. چاوەڕێی کرد تاکوو هێلینا بێتەوە. دەمەوێ هەر کە لە دەرگا هاتە ژوورەوە، بمبینێ. دەمەوێ لانی کەم کەسێک شاهیدی ئازایی و بوێریم بێ. لە ڕاستیدا هەر ئەمەی دەویست، شاهیدێک. سەعات لە یازدەی شەو تێپەڕی. هێلینا هاتەوە. کاتێک بینی گڵۆپەکانی داگیرساون، هەترەشی بوو. بەر لەوەی بێتە ژوور، لەسەر پلیکانەکان پرسی، تۆی؟ تەرتۆلیانۆ کە قوڕگی وشک ببوو گوتی، بەڵێ بەڵێ منم. ئینجا ژنەکە هاتە ژوورەوە. چ ڕووی داوە؟ پێم وا نەبوو هەتا بەیانی بێیتەوە. تەرتۆلیانۆ بە باشی زانی کە لەسەر قەنەفەکە دانیشێت، چونکە قاچەکانی زۆر سەیر دەلەرزین. بە ئەستەم قسەکانی هاوسەرەکەی دەبیست. چووم سەرێکم لە دایک و باوکم دا. بە سەختی پرسیاری کرد، چۆن بوون؟ باش بوون؟ شێوت خواردووە؟ بەڵێ، نیگەران مەبە. زۆر ماندووم دەڕۆم خەوم. هێلینا لە ساڵۆنەکە دەرکەوت. ماوەیەک دواتر بێدەنگی زاڵ بوو. تەرتۆلیانۆ درەنگ چووە ژووری خەوتن. هێلینا خەوتبوو. پیاوەکە هەتا دوو سەعاتی دیکەش هەروا بە ئاگا بوو. ژنەکە چاوەکانی لێک کردەوە و گوتی، نەخەوتووی؟ نا. بۆ؟ نازانم. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ نەخەوت، ناچار بوو بەیانی زوو لە ماڵ دەرکەوێت، چونکا نەیدەتوانی ئەو مەترسیە بێنێتە بەر چاوی کە لە ئەنجامی هاتنەوەی ئانتۆنیۆ کلارۆ دروست دەبێ، وەک خۆی گوتبووی پێش نیوەڕۆ دێتەوە، بۆیە بە نیگەرانی لەوانەیە لەبەر ئەوەی بارودۆخ لە ڤێللاکەدا بە دڵی خۆی نەڕۆیشتبێتە پێشەوە بگەڕێتەوە ماڵ تاکوو تێکشکانی خۆی لە ئاسوودەیی ماڵدا حەشار بدا. هێلینا پێی گوت هەندێک زیاتر بخەوی تاکوو بڕوات و قاوڵتی ئامادە بکا. کێشەی تەرتۆلیانۆ ئەوە بوو نەیدەتوانی بێ بیانوو و پاساوی گونجاو لە ماڵ دەربکەوێ، چونکە خراپ تێگەیشتنی هێلینا بەم کارە زیاتر دەوروژێ. هەتا ئەو ساتە هیچی سەبارەت بە ڕووداوەکە نەدەزانی و لێی بێ ئاگا بوو. هۆکارێک لە ئارادا نەبوو تاکوو بزانێ ئەو کەسەی بەیانی لە پاڵیدا کەوتووە مێردەکەی نەبووە. تەرتۆلیانۆ نەیدەتوانی پێی بڵێ کە بەرەبەیانی شەممە ڕۆژی پشووی هاوین دەیەوێ بچێتە کوێ. ماوەیەک دواتر هێلینا بە سینییەک قاوڵتییەوە گەڕایەوە. ماوەیەکی زۆر بەسەر ئەو دوایین جارەی وەها دڵسۆزانە پێکەوە خواردنیان خواردبوو تێپەڕیبوو. تەرتۆلیانۆ هێندە لە بیرەکانیدا نوقم بووبوو کە هەستی دەکرد نزیکە بخنکێ. دەیەوێ خۆی ڕازی بکات بۆ ئەوەی لێرە بمێنێتەوە. هەموو مەترسییەکان لەبەر چاو دەگیرێ و لەبەر خۆیەوە دەڵێ. با بێت و من لێرە ببینێ، با تووڕە بێت، چی پێ خۆشە بیکا، با هەست بکا شکستی خواردووە، هێلیناش دەبێ هەموو شتێک بزانێ، من لێرە نابزووم، ئەگەرچی لەوانەیە بۆ دەرخستنم ئەمبوڵانس بانگ بکەن، برینە جەستەیەکانم ساڕێژ دەبن، وەلێ برینە ڕۆحییەکان هەرگیز. ناتەوێ لەسەر جێگە قاوڵتی بخۆیت؟ نا، حەز دەکەم لەسەر کورسی دانیشم، بە ئاسوودەیی بیخۆم، نەک دڵەڕاوکێم هەبێ و پەرداخەکە لە دەستم بەربێتەوە و بکەوێ، یان وردە نان بکەوێتە سەر جێگاکەم. سەعات لە دە و نیوی بەیانی تێپەڕی، هێلینا دەرکەوت تاکوو هەندێ شت بکڕێ. تەرتۆلیانۆ لەسەر قەنەفەکە دانیشتووە و چاوەڕێیە تا ئەنتۆنیۆ کلارۆ بگەڕێتەوە ماڵ، لە هەمان کاتدا دیسانەوە ڕووی لە خەیاڵ کردەوە. ئەنتۆنیۆ و هێلینا لە شەقام یەکتر دەبینن، ژنەکە بە توڕەیەوە دەڵێ، ئێوە مێردی من نین، چونکە ئەو لە ماڵە، لەسەر قەنەفەکە دانیشتووە. ئێوە مامۆستای مێژوون، دەتانەوێ ژیانی من تێک بدەن. ئەنتۆنیۆ سوێندی بۆ دەخوات کە من مێردی ئێوەم، مامۆستای مێژوو ئەو کەسەیە کە لە ناو ماڵە و لەسەر قەنەفەکە دانیشتووە، ئەو ڕیسواترین مرۆڤی سەر ڕووی زەوییە. هێلینا قسەی پێ دەبڕێت و بە تانەوە دەڵێ، زۆر باشە، قبووڵمە، بەڵام سەرەتا پێم بڵێ بۆچی ئاڵقەی هاوسەرێتیمان لە قامکی ئەودایە؟ سەعات 11 هێلینا لە کاتێکدا کە هەندێ شتی کڕیبوو گەڕایەوە ماڵ. نیگەرانی شتێکی؟ نا، بۆچی وا دەزانی نیگەرانم؟ نازانم، چونکا بەردەوام لە سەعاتەکە دەڕوانی. تەرتۆلیانۆ گوتی، نازانم بۆچی، لەوانەیە هەندێ تووڕە بم. بیهێنە بەر چاوت پێیان گوتم ڕۆڵی حامڕابی ببینە. ئەو ڕۆڵەی بە منی دەسپێرن لەگەڵ هی ڕابردوو جیاوازە. سەعات بوو بە 11 و 30 دەقە و پاشان بە 11 و 45 دەقە هێشتا ئەنتۆنیۆ نەگەڕابۆوە. دڵی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ ئەوەندە بە توندی لێیدا کە لە لوشکەی حەسپ دەچوو. ترس ئەوگی گرتبوو. هاوارێک لە ناخەوە پێی گوت، ئێستا ئەو لە چێشتخانەیە. زووتر هەڵێ، هێشتا دەرفەتت هەیە بەڵام نابێ بە باڵا بەرد بەکار بێنی. سەعات بوو بە 12، خۆ هەڵخەڵەتاندن سووتێکی نەمابوو، ئەگەر هەتا ئەو سەعاتە نەیەتەوە ئیتر هەرگیز نایەتەوە. بەڵام باش بیری کردەوە هەموو کەسێک لەوانەیە درەنگ بکەوێ، خراپبوونی ئۆتۆمبێل، پەنچەربوونی تایە، زۆری ڕووداوی تر کە پێشبینی ناکرێ. لەو ساتە بەدواوە هەر چرکەیەک کە دێدەپەڕی دڵەڕاوکێ و ئاڵۆزی بەدواوە بوو، فیکرێکی بە مێشکیدا هات، ئەگەر وای دابنێین کە تەنها ڕووداوێک بۆتە هۆی درەنگکەوتن و هاتنەوەی، دەنا مەبەستێتی بگەڕێتەوە ماڵ، ئەی بۆچی تەلەفۆن ناکا؟ بۆچی ناڵێ کە گاردن یا گێڕی ئۆتۆمبێلەکەی خراپ بووە؟ یان ئەو ڕووداوانەی لەوانەیە بۆ ئۆتۆمبێلێکی کۆن بێنە پێشەوە؟ سەعاتێکی تریش تێپەڕی و ئەنتۆنیۆ نەهاتەوە. هێلینا پێی گوت کە خواردنی نیوەڕۆ ئامادەیە، بەڵام تەرتۆلیانۆ دڵی نەیدەبرد، داوای لە ژنەکەی کرد کە بە تەنها خواردن بخوا، چونکا دەیەوێ بچێتە دەرەوە. بۆ؟ دەچیتە کوێ؟ دەیتوانی پێی بڵێ کە مێردی ئەو نییە، تا ناچار سەبارەت بە کارەکانی ڕوونکردنەوەی بدا، بەڵام بۆ ئەنجامدانی یارییەکی جوامێرانە دەرفەتێکی نەبوو، بۆیە بەڵێنی دا بەم زووانە باسی هۆکارەکەی دەکا. هەمان ئەو بەڵێنەی بەردەوام بە کەسانی تریشی دەدا. هێلینا پرسی، باشتر نییە جلەکانت بگۆڕی؟ لە وەڵامدا گوتی، ئا، بۆچی؟ هەڵبەتە من، من، من گەشتیار نیم. بۆ ڕابواردنی پشووش ناچمە شوێنێک. بۆیە باشتر وایە قاتم لەبەردا بێت. 15 خولەکی تر گەیشتە باڵا بەردەکە. هێلینا لەگەڵی ڕۆیشت و چاوەکانی پڕ بوون لە فرمێسک. بێگومان بەر لە گەیشتنی تەرتۆلیانۆ بۆ سەر شەقام، ژنەکە لە پڕمەی گریانی داوە و پرسیارە بێ وەڵامەکەی دووپات کردۆتەوە، چی ڕووی داوە؟ چی ڕووی داوە؟ تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بەر لەوەی سواری ئۆتۆمبێل بێت بیری لەوە دەکردەوە هەتا زووە لەو شوێنە دوور کەوێتەوە و ئۆتۆمبێلەکە لە شوێنێ ڕابگرێ تاکوو بزانێ لە بەرامبەر ئەو دۆخەی نزیکەی 24 کاتژمێرە مێشکی داگیر کردووە کاردانەوەیەک نیشان بدا دەیویست بڕیار بدا چ بکات. ئۆتۆمبێلەکەی خستە ئیش و دوای تێپەڕین لە پێچەکان گەیشتە ئەو ئاکامەی کە هیچ پێویست بەوە ناکا کاردانەوەیەکی لە خۆیی نیشان بدات و تەنها پێویستە تەلەفۆن بۆ ماریا پاس بکا، لەبەر خۆیە گوتی، سەیرە، بۆچی ئەو بیرە زووتر بە مێشکمدا نەهات؟ لەوانەیە بەهۆی ئەوەوە بێت کە لەو ماڵەدا زیندانی بووم، سوودم لە تەلەفون نەبینی. چەند سەد مەترێک پێشتر کابینێکی تەلەفونی بەرچاو کەوت، ئۆتۆمبێلەکەی ڕاگرت، دابەزی و ڕۆیشتە ناو کابینەکەوە، زۆر گەرم بوو، بە پەلە ژمارەکەی لێدا، دەنگێکی نەناسراو لەو بەری تەلەفۆنەوە گوتی، فەرموون؟ بەڵێ جەنابتان، من هاوڕێیەکی ئەوم، ئێوە؟ من هاوکاری ئەوم لە بانک، ماریا پاس ئەمڕۆ بەیانی لە ڕووداوێکی ئۆتۆمبێلدا گیانی لەدەستدا، هەردووکیان مردوون. چ کارەساتێکی گەورە بوو، تەرتۆلیانۆ شەڵاڵی ئارەق بوو، ورتەورتێکی لێوە هات کە ژنەکە تێنەدەگەیشت، لە پڕێکا تەلەفونەکەی لە دەست بەربۆوە. لە ناو دۆزەخی کابینەی تەلەفونەکەدا تەنها دوو وشە دەزرنگایەوە لە گوێچکەکانیدا و دووپات دەبۆوە دەیگوت، ئەو مردووە؟ ئەو مردووە؟ پاشان دوو وشەی تر جێگایان گرتەوە، تۆ کوشتووتە. تۆ، تۆ کوشتووتە. بەڵێ، ئەنتۆنیۆ کلارۆ بەهۆی لێخوڕینی خێرای ئۆتۆمبێل ماریا پازی نەکوشتووە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لەبەر لاوازی ئەخلاقی کچەکەی کوشتووە، بەهۆی بڕیاری تۆڵە کە کوێری کردبوو کوشتبووی. دوایین جار لە نێوان ئەکتەرێک و مامۆستایەکی مێژوودا یەکێکیان لەم دونیایە مایەوە، کەواتە ئیتر هاوشێوەیەکی نەبوو کە لەلای دایکی بمێنێتەوە. بەڵێ، ئەویش وەک سەرجەم خەڵک تەنها یەک کەس بوو، یەک کەس و هیچی تر. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە کاتێکدا کە لە تری دەدا و مەستانە بەلایدا دەهات، لە کابینەکەی هاتە دەر، بەرەو ئۆتۆمبێلەکەی ڕۆیشت و بە تووڕەیی دەرگاکەی پێوەدا. پاڵی بە کورسیەکەیەوە دا و لە پێش خۆی ڕوانی، تەنها چەند دەقەیەک بەسەر خۆیدا زاڵ بوو، کتوپڕ فرمێسک بەسەر گۆنایدا لووزەوەیان بەست. لە هەمیشە زیاتر هەستی بە خۆشەویستی ماریا پاز دەکرد، هەستی بە ژانی جودایی ماریا پاز دەکرد. ئەو خەڵکە بەلای ئۆتۆمبێلەکەدا تێدەپەڕین و بە مەراقەوە لێیان دەڕوانی و بێ سەرنج بەلایاندا تێدەپەڕین. دواجار کەسێک نزیکی بۆوە پرسی، دەتوانم یارمەتیتان بدەم؟ نا، نا سپاس. توندتر گریا، هەستی کرد یەکێک دەستی لەسەر شانی داناوە و دەڵێ پێ بە جەرگتا بنێ، چونکە بە تێپەڕبوونی زەمەن ئەو ژانەش فەرامۆش دەکرێ. بەڵێ، تێپەڕبوونی زەمەن هەموو شتێک ڕاست دەکاتەوە، بەڵام سەبارەت بە هەندێ بابەت و بۆ ژانێکی توند، زەمەن زۆر بە هێواشی تێدەپەڕێ. ئەو بوارە بەرچاو دەکەون، بەڵام بە خۆشیەوە زۆر نین. هەرچی فرمێسک لە چاویدا هەبوو ڕشتی و نەجوڵایەوە. دەیویست بچێتە کوێ؟ لە هەمان ساتدا تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بە سەرنجدان بە ئەگەری بوونە ئەنتۆنیۆ کلارۆ لە ڕۆژی ئایندەدا تێگەیشت کە پەنایەکی نییە. ئەو ماڵەی پێشتر هی خۆی بوو موڵکی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بوو کەوا دیارە مردووە. نەیدەتوانی بچێتە ماڵی ئەنتۆنیۆ کلارۆ بە هێلینا ڕابگەێنێ کە مێردەکەی کوژراوە، چونکە لە ڕوانگەی ئەو ژنەوە واتە هێلینا، ئەو ئەنتۆنیۆ کلارۆی مێردێتی نەک تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ. نەیدەتوانی بچێتە ماڵی ماریا پازیش، چونکە جگە لە ژنێکی جەرگ سووتاو هیچ کەس لەوێ نەبوو، بۆیە پێویست بوو وێڵی وەڵامێکی ئەو پرسیارە بێ کە دەبێت بچێتە کوێ. بابەتەکە بە لایەنە جۆراوجۆرەکانیەوە لێکدرایەوە. ئاسانترین ڕێگە بە تایبەتی لە شارە گەورەکاندا ئەو هۆتێل و میوانخانانەن کە لەگەڵ سەلیقەی جۆراوجۆر و هەلومەرجی ئابۆری یەکانگیرن. لە لایەکی دیکەشەوە دەیتوانی لەوێ خۆی لە گەرما بپارێزێت تا ئەو کاتەی حەز دەکا بگری. بیری لە دوو بابەتی تریش کردەوە. یەکەم، ئەوەی کە شەوی ڕابردوو هیچ کەس نەیدەزانی مەرگ لە کاتی هاتنە ژوور و بەزاندنی ئەنتۆنیۆدایە، ئەگەرچی ڕۆژنامەکان بنووسن کە کەسی مردوو ناوی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆیە، ئیتر ناتوانێ بچێتە لای هێلینا، چونکا ژمارەی درۆکانی هەر زیاتر دەبن، بۆیە بڕیاریدا بڕواتە هۆتێل و هەتا بەیانی چاوەڕێ بکا. ئۆتۆمبێلەکەی خستە ئیش و بەرەو ناوەندی شار بەڕێکەوت، لەوێ دەیتوانی بیر لە چەندین ڕێگای تریش بکاتەوە، دەیتوانی تەنانەت لە هۆتێلێکی دوو ئەستێرە و بچووکیشدا بمێنێتەوە، تەنها بۆ شەوێک و بەس. لەبەر خۆیەوە گوتی، سبەی بچمە کوێ؟ ڕۆژانی دواتر؟ ڕۆژی دوای ئەو؟ بۆ یەکەمین جار لە ڕوانگەی مامۆستایەکی مێژووەوە ئایندەی پێناسە کرد، شوێنێک کە پێویستە خاڵی هاوسەنگی نێوان بوون لە ڕابردوو و بوونی دوای ئەو بێت. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ قاغەزی ناونووسینی ئیمزا کرد. بۆ بەرپرسی پێشوازی هۆتێلی شیکردەوە کە فڕۆکە بەجێی هێشتووە و شتومەکەکانی بەڕێ کردووە، بۆیە نایەوێ زیاتر لە شەوێک لێرە بمێنێتەوە. ناوی خۆی گۆڕی، بەڵام هەمان ئەو کەسە بوو کە چووە فرۆشگای شریتە ڤیدیۆییەکان، هەمان ئەو کەسەی لە ڕاددە بەدەر قسەی دەکرد، هەمان ئەو کەسەی نەیدەتوانی وەک خەڵکی ئاسایی هەڵسوکەوت بکا. هەندێک بیانی بە شتومەکێکی زۆرەوە هاتنە ژوورەوە، تەرتۆلیانۆ بۆ پشوودان ڕۆیشتە ژووری خۆی. دوای ئەوەی دەموچاوی شۆرد لەسەر قەڵەبێرەکە ڕاکشا، تێگەیشت تەنها بابەتی نەبوونی شتومەکە شەخسییەکانی چارەسەر کردووە و بەرپرسی پێشوازیی گوتووە ئەوانی بەڕێ کردووە، بەڵام هێشتا زۆر کێشە ماونەتەوە. کتوپڕ دیمەنی ئۆتۆمبێل و وردبوونی جەستەی لەتوپەتی کەسانی ناوی هاتە بەرچاو، دیسانەوە فرمێسکی باراند و گریا. خودا دەزانێ ئەگەر لەپڕێکا دایکی نەهاتایەوە یاد چەندە دەگریا. لەسەر قەڕەوێڵەکە دانیشت دەستی بەرەو تەلەفونەکە درێژ کرد و گوتی. من تەنها ئاژەڵێکم، زۆر گەمژەم، گەمژە و کەللەپووت. بۆچی بیرم لەوە نەکردەوە کە لەوانەیە پۆلیس بێتە ماڵم و سەبارەت بە من لێکۆڵینەوە لە هاوسێکان بکا؟ هاوسێی نهۆمی سەرەوە ژمارەی تەلەفونی دایکمیان بداتێ، بۆیە بێگومان دایکم لە ماڵ نییە. تەلەفونەکە زەنگی لێدەدا، بەڵام کەس هەڵی نەدەگرت. تەرتۆلیانۆ نەیدەتوانی بە دایکی بڵێ کە ساغ و سەلامەتە و پۆلیس لە ناسینی لاشەکەدا بە هەڵەدا چووە. دایکی لە ماڵ نەبوو. ئەو ڕووداوە لەو دۆخەدا سەرسوڕهێنەر بوو. تەنها بەو مانایە بوو کە ئۆتۆمبێلی بە کرێ گرتووە و لە ڕێگەدایە، لەوانەشە لە ماڵ بێ و ڕۆیشتبێ لە هاوسێی نهۆمی سەرەوە کلیلەکان وەربگرێ. لەوانەشە ئێستا بگری. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ دیسانەوە تەلەفونی لێدا، بەڵام دیسانەش کەس وەڵامی نەدایەوە. هەوڵیدا هەندێک بە خۆیدا بێتەوە لەبەر خۆیەوە وتی، پۆلیس بۆ ئەنجامدانی لێکۆڵینەوە پێویستی بە کاتێکی زۆر هەیە. نابێ لە بیرمان بچێ کە ئەم شارە نزیکەی 5 ملیۆن کەس دانیشتووی هەیە. زۆر ڕووداوی ئۆتۆمبێل تیایدا دروست دەبێ، لێگەڕێن بۆ دۆزینەوەی هەموو ئەو کەسانە تووشی کارەساتی ئۆتۆمبێل بوون کارێکی سادە نییە. دیسانیش تەلەفۆنی کرد و وەڵامێکی دەست نەکەوت، ئیتر بیری لە ماریا پاز نەکردەوە، بەڵکو دەیویست بزانێ کارۆلینا ئاڤۆنسۆ لە کوێیە. تەلەفۆنی کرد، تەلەفۆنی کرد، لە پڕێکا بێ ئەوەی چاوەڕێ بکا دەزگای پەیامگری وەکار کەوت. تەرتۆلیانۆم دایە، ئەو شتانەی پێیان گوتی دوورە لە ڕاستی. من ساغ و سەلامەتم و دیسانەوە تەلەفۆنت بۆ دەکەمەوە. ناوی هۆتێل و ژمارەی ژوورەکە و تەلەفۆنی ئەو هۆتێلەی تێیدا دەژیم دەتدەمێ. هەرچی زووترە تەلەفۆنم بۆ بکە. مەگری. مەگری. لەوانەیە ئەو دوو وشەیەی دوایی تا سێ جار گوتبێ. کتوپڕ شتێکی هاتەوە یاد کە پێویست بوو بە دایکی بڵێ. دیسانەوە تەلەفۆنی کرد، هیوادار بوو پەیامگرەکە کار بکا. بەڵام بە پێچەوانەوە کە تەلەفۆنی کردەوە پەیامگرەکە وەکار کەوت. بۆ دانانی پەیامەکەی تەنها سوودی لە چەند وشە بینی. لە بیرت نەچێ بە ناوی ئەنتۆنیۆ کلارۆ ناوم نووسیوە. ئەگەر دایکی بێتە لای ئیتر پێویست ناکا ناوی باپیر و داپیر و مام و خاڵ و پوور و ئەوانی تر بڵێ. یان باسی ئەو ساتە بکا کە لەسەر دار هەنجیرەوە کەوتۆتە خوارەوە و دەستی شکاوە بۆ ئەوەی خانمێک مناڵەکەی بناسێتەوە کە لە بەرامبەری وەستاوە، تاقیکاری تایبەتی زانستی پێویست ناکا، تەنها دەبوایە ناوی سەگەکە بهێنێ، تۆ مارکتۆس، ئەم نهێنییە لە کۆتایی پەیامەکەدا گوت. چەند سەعاتێ دواتر تەلەفونەکە زەنگی لێدا، تەرتۆلیانۆ بە پۆلۆ تەلەفونەکەی هەڵگرت و چاوەڕێ بوو، گوێی لە دەنگی دایکی بوو، بەرپرسی پێشوازی هۆتێل بوو. خاتوو کارۆلینا کلارۆ لێرەیە و دەیەوێ قسەتان لەگەڵ بکا. ئا ئەو دایکمە، هەر ئێستا، هەر ئێستا دێمە خوار. بە هەڵەداوان بەرەو باڵابەردەکە ڕۆیشت. نابێ لە کاتی قسەکردندا سەرنجی هیچ کەس بۆ لای خۆی ڕابکێشێ. دەبێ لەسەر خۆ بم. جووڵەی سستی باڵابەردەکە لە ڕادەی گڕوتینی کەم کردەوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بە ئەسپایی چووە ساڵۆنەکە و ئەو ژنە پیرەی لە ئامێز گرت کە چاوەڕێی بوو. دەبوایە لەو ژوورە و لەو کاتەدا بگرین. لە ژوورەکەدا کوڕەکە گوتی. ئاه دایە. ژنەکە هیچی پێ نەبوو جگە لەوەی. ئا کوڕم ئا خۆتی تۆی چەند خولەک دواتر کارۆلینا گوتی هەردووکیان کوژراون بۆم باس بکە هیچ شتێکم لێ مەشارەوە ئیتر کاتی درۆکردن یان ڕاستیە نیوەچڵەکان بەسەر چووە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ کورسیەکەی بۆ دانا گوتی دانیشێت خۆشی لەسەر قاڵەوێرەکە دانیشت و دەستی بە گێڕانەوەی بەسەرهاتەکە کرد ڕێک بەو شێوەی دایکی ویستبوو لە سەرەتاوە دەستی پێکرد. کارۆلینا تەنها دوو جار قسەی بە کوڕەکەی بڕی، جارێکیان کە باسی ئەوەی دەکرد چۆن ئەنتۆنیۆ کلارۆ بڕیاری داوە ماریا پاس بباتە ڤێللاکە و جارەکەی تریشیان کە باسی لەوە کرد چۆتە ماڵی هێلینا. دنیا بەرە بەرە تاریک دەبوو. تەرتۆلیانۆ هەموو شتێکی گێڕابۆوە. پرسیارەکانی دایک تازە بە تازە دەستی پێ دەکرد. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ کە زیندوو بوو، بە مردوو لە قەڵەم دەدرا و چارەیەک نەبوو جگە لەوەی بە ناوی ئەنتۆنیۆ کلارۆ درێژە بە ژیانی بدا. بۆچی هەموو شتەکان ناگێڕیتەوە؟ هەموو شتێکم گوت و تۆش بیستت. بەڵێ، بەڵام. دایە، بە بڕوای تۆ دەبێ ئەم چوار کەسە، چ مردوو چ زیندوو، لە گۆڕەپانێکی شاردا بخرێنە بەر چاوی خەڵک تاکوو تینوێتییان بشکێت؟ ئەگەر ئەم کارە بکەن، چ قازانجێکی هەیە؟ مردووەکان پێویستیان بە کەس نیە و زیندووەکانیش لە هەمان ساتدا شەرم دەیانکوژێ. باشە تۆ لە مەراسیمی ناشتنی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بەشداری دەکەیت؟ ڕێک وەک ئەوەی منداڵەکەت لەدەست دابێ؟ فرمێسک هەڵدەوەرێنی؟ ئەو کەسەی لە بەرامبەرتە ئەنتۆنیۆیە من نیم، بەڵام تۆ کوڕی منی. بەڵێ وایە، بەڵام ناتوانم وابم. من بەلای دانیشتوانی زێدەکەمەوە مردووم، کاتێک من و تۆ بمانەوێ یەکتری ببینین، ئەبێ لە شوێنێک بێ کە هیچ کەس دەربارەی مامۆستایەکی مێژوو بە ناوی ئەنتۆنیۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ هیچ شتێک نەزانێ. ئەی سەبارەت بە هێلینا؟ سبەی دەچمە لای، ئاڵقەی هەوساری و سەعاتەکەی دەدەمەوە و داوای لێبوردنی لێ دەکەم. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ هەستا و گلۆپەکانی داگیرسان. دایک دەگریا. چەند چرکەیەک بە بێدەنگی باڵی بەسەردا کێشا. سەیری یەکیان نەدەکرد. پاشان دایکی کە دەسڕێکی تەڕی بە چاوەکانیدا دێنا، بە چپەوە گوتی، کاساندرا ناحەقی نەبوو. پێویست نەبوو ڕێگە بدەی ئەسپەدارینەکە بێتە ناو شاری ترۆیا. ئێستا ئیتر هیچ چارەیەکت نییە. بەڵێ، سبەینێش هیچ چارەیەکمان نابێ. هەموومان دەمرین. تاتۆلیانۆ دوای چرچکەیەک بێدەنگی پرسی، پۆلیس سەبارەت بە ڕووداوی ئۆتۆمبێل قسەی لەگەڵ نەکردی؟ بۆچی؟ گوتیان ئۆتۆمبێلەکە لە جادەی سەرەکی لایداوە و خۆی لە لۆرییەک داوە، ئەوان هەر خێرا مردوون. زۆر سەیرە. وام دەزانی شۆفێرێکی شارەزایە ئەنتۆنیۆ. لەوانەیە شتێک ڕووی دابێ. لەوانەیە ئۆتۆمبێلەکە هەڵخلیسکابێ؟ نا، شتێکی وەهایان نەگوت، تەنها ڕایانگەیاند کە لە سایدی سەرەکی دەرکەوتووە و خۆی بە لۆرییەکدا کێشاوە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ هەمیسان لەسەر قەڵەوێرەکەی دانیشت و سەیرێکی سەعاتەکەی کرد و گوتی، دەچم داوا لە بەرپرسی پرسگە دەکەم ژوورێکت بدەنێ، ئەمشەو پێکەوە خواردن دەخۆین و تۆش لێرە بمێنەرەوە. پێم باشترە دوای خواردنی شێو بچمەوە ماڵەوە. باشە، خۆم دەتگەیەنم. چلۆن، خۆ تۆ ئۆتۆمبێلت نییە؟ ئۆتۆمبێلەکەی ئەو لەلای منە. دایکی سەری هەژاند و بە تانەوە گوتی، ئۆتۆمبێلەکەی خێزانی، تەنها ژیانی ماوەتەوە. بەهەرحاڵ، با بڕۆین شتێک بخۆین. ئینجا یارمەتی دایکی دا تاکو هەستێت و لە ئامێزی گرت و گوتی، لەبیرت نەچێ پەیامەکەم لە پەیامگری تەلەفونەکە بسڕیتەوە. سڕیومەتەوە کوڕم. دوای خواردنی شێو دایک تکای لێکرد ئۆتۆمبێلێکم بۆ بگرە، خۆم دەتگەیەنم. نابێ، نابێ بە هیچ شێوەیەک خۆت نیشان بدەی. لەوانەیە بتبینن و بتگرن. هەروەها تەنانەت خەیاڵی دانیشتوان لەو ئۆتۆمبێلەشدا هەموو جەستە وەلەرزین دەخا. زۆر باشە. کەواتە منیش بە هەمان ئۆتۆمبێل لەگەڵت دێم و دەگەڕێمەوە ئێرە. زۆر پێداگری مەکە. هێشتا پیر نەبووم. کاتی ماڵئاوایی تەرتۆلیانۆ گوتی، باش بحەوێرەوە. زۆر ڕێی تێدەچوو هەردووکیان تا بەیانی خەو لە چاوانیان نەکەوێ. کارۆلینا حەقی هەبوو وا بڵێ، تەرتۆلیانۆ لانی کەم چەند سەعاتێک تەنانەت نەیتوانی چاوەکانیشی لێک بنێ، بەردەوام پرسیاری لە خۆی دەکرد، بۆچی ئۆتۆمبێلەکە لە سایت دەرکەوتووە؟ لەوانەیە تایەکی پەنچەر بووبێ. بەڵام نا نا، ئەگەر وەها بوایە لە ڕاپۆرتی پۆلیسدا دەهات. پێم وانیە ئۆتۆمبێلەکە لە بواری میکانیکی و پاترییەوە کێشەیەکی هەبووبێ. بەیان ئەنگوت و تۆزێک خەو بردیەوە هێشتا نەبووبوە سەعات شەش لە خەو ڕاچەنی، بیری ڕۆیشت بۆ لای هێلینا. خەوی لێ زڕاند، بەڵام هێشتا زوو بوو، دەبێ چ بکا؟ ئا بەڵێ، ڕۆژنامە، دەبێ ڕۆژنامەیەک بکڕم ئەم ڕووداوەی نزیکی شار بە دڵنیایەوە لە هەواڵە گرنگەکانیەتی. خێرا لە جێگاکەی دەرکەوت جلەکانی لەبەر کرد و ڕۆیشتە سەر شەقام. بەرپرسی پێشوازی هۆتێل بە حەپەساوییەوە لێی دەڕوانی. و تەرتۆلیانۆ ناچار بوو بڵێ دەڕۆم ڕۆژنامەیە دەکڕم. ئەو قسەی کرد تاکو بەرپرسی پێشوازی هۆتۆل وا بیر نەکاتەوە دەیەوێ بێ پێدانی پارە هۆتێلەکە بەجێبێڵێ. سێ ڕۆژنامەی کڕی و بەپەلە گەڕایەوە. ڕۆژنامەکانی هەڵدایەوە و لە سێیەمین ڕۆژنامەدا هەواڵەکەی خوێندەوە. وێنەیەکی لەگەڵدا بوو. لە ترساندا کەوتە لەرزین و دەستی کرد بە خوێندنەوەی. سەعات نۆ و نیوی بەرەبەیانی دوێنێ، لە نزیک شار ئۆتۆمبێلێک خۆی بە لۆرییەکی ترانزێتدا کێشا. کەسانی ناو ئۆتۆمبێلەکە فڵان و فڵان کەسن کە لە ڕووی بەڵگەکانیەوە ناسراونەوە، هەر ئەو ساتە گیانیان لەدەستداوە، بەڵام شۆفێری لۆرییەکە تەنها دەموچاوی هەندێک بریندار بووە. بە گوێرەی وتەی پۆلیس، شۆفێری لۆرییەکە لە دوورەوە بینەری پێکدادانی هەردوو کەسی ناو ئۆتۆمبێلەکە بووە، بەڵام نەیزانیوە وردەکارییەکان چین. زانیارییەکانی تری پەیامنێریمان نیشان دەدا کە ئەو دوو کەسە دەستگیرانی یەکتر بوون. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ جارێکی تر هەواڵەکەی خوێندەوە لەبەر خۆیەوە گوتی، بڵێی چ ڕوویدابێ؟ باسەکەیان زۆر توند بووە، دەوسە و یەخە بوون. سەیرێکی سەعاتەکەی کرد شتێکی نەمابوو بۆ هەشت. بێگومان هێلینا لە خەو هەستاوە، لەوانەشە هەر خەوتبێ، بە دڵنیاییەوە حەپی خەوی خواردووە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ سەعات نۆ لە هوتێل دەرکەوت و دەیویست بەشە سەرسوڕهێنەرەکەی ڕووداوی پیاوی هاوشێوە بگێڕێتەوە. ئۆتۆمبێلەکەی لەبەردەم بیناکە ڕاگرت، لە شەقام تێپەڕووی چووە ناو ئاسانسۆرەکە، ڕۆژنامەکەی لە بن هەنگڵی دانا، لە پەیوەندییەکی شووم دەچوو. ئەو خراپترین جۆری کاساندرا بوو، نەیدەویست دەرگا بەو کلیلە بکاتەوە کە لە گیرفانیدا بوو، ئیتر هیچ شتێکی نەمابۆوە بۆ تۆڵەسەندنەوە. لە دەرگایدا ڕێک وەکوو ئەو گەنجەی ئینسکلۆپیدیا دێنێ، هەمان ئەو ئینسکلۆپیدیایەی دەربارەی ماسی لۆڤیۆس زانیاری بە مرۆڤەکان دەبەخشێ. دەرگاکە کرایەوە، هێلینا، بە جۆرێک کە دەتگوت چاوەڕێی هاتنەوەی مێردەکەی نییە، بە ڵاڵەپەتی گوتی. لە کوێ بوون؟ چ بووە؟ لەو ساتەوە ڕۆیشتووی هەستم کردووە کە مردوون. دوو هەنگاو بەرەو لای مێردەکەی نا، بەڵام پیاوەکە باوەشی بۆ نەکردەوە. پێکەوە هاتنە ژوورەوە، ژنەکە خۆی بە پیاوەکەوە هەڵواسی، کە وەکوو بووکەشووشەیەکی بێتاوان دەجووڵایەوە. هێلینا لەسەر قەنەفەکە دانیشت و تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە بەرامبەریدا ڕاوەستا. پیاوەکە باش دەیزانی کە دەرفەتێکی نییە بۆ بێدەنگی، ئەگەرنا پێویستە هەمیشە بێدەنگ بێ. ڕۆژنامەکەی دا بە هێلینا و دوای ساتێک بێدەنگی گوتی. ئەو پیاوەی کوژراوە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ نییە. هێلینا بە نیگەرانییەوە پرسی، چی؟ دەڵێی چی؟ پیاوەکە بێ ئەوەی لە چاوەکانی ژنەکە بڕوانێت دووپاتی کردەوە، ئەو پیاوەی مردووە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ نییە. نیگەرانی هێلینا بوو بە ترسێکی ڕەها. ئەی کێ بوو؟ هیچ گفتوگۆیەک لە دنیادا ئەوەندە قورس نەبووە. هێلینا ترسا و نائومێدانە گوتی، بەڵام بەڵگەکان وا نیشان دەدەن تەرتۆلیانۆ بووە. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ جزدانەکەی لە گیرفانی دەرهێنا و کردیەوە، پێناسی ئەنتۆنیۆ کلارۆی دەرهێنا و دای بە ژنەکە. هێلینا لە سەرەتادا لە وێنەی سەر پێناس و ئنجا لەو پیاوەی ڕوانی کە لە بەرامبەری ڕاوەستابوو. هەموو شتێکی دەزانی. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لێ نزیک بۆوە و دەستەکانی توند گوشی. ژنەکە چاوەکانی پڕ بوو لە فرمێسک. دەستەکانی پیاوەکەی لادا، بەڵام پاشان سست بوو، ڕاوەستا. سنگی بە هۆی گریانێکی توندەوە خیزە خیزی دەکرد و دەلەرزی. پیاوەکە لەبەر خۆیەوە گوتی، منیش ئاوا گریام، بە گشتی لە بەرامبەر ئەو ڕووداوانەی کە هیچمان لە دەست نایە، دەگرین هەموومان. ژنەکە بە دەنگێک کە دەتگوت لە بن چاڵەوەیە دێ، پرسیاری کرد، واتە، بۆ هەمیشە ماڵاوای لەم ژیانە کرد؟ بەڵێ. منیش ئیتر هەرگیز نایەمەوە ئێرە. دەمویست داوای لێبوردنت لێ بکەم، بەڵام ئەو بوێرییەم نەبوو. لەوانەیە بوێریم نواندبێ. بەڵام ئێوە بە تەنها تاوانبار نەبوون. بەڵام بەرپرسیارەتی من لەوانی تر زیاترە. ترس و سامی من بووە هۆی مەرگی دوو کەسی تر. ماریا پاز بەڕاستی دەستگیرانتان بوو؟ بەڵێ. خۆشتان دەویست؟ بەڵێ، دەمانویست پێکەوە زەماوەند بکەین. ئەی بۆ هێشتت لەگەڵی بڕوا؟ خۆ پێم گوتی، لەبەر سام و ترسێکی زۆر، دواییش هاتیتە ئێرە تاکوو تۆڵە بستێنیتەوە؟ بەڵێ، بەڵام ئەو کارەم نەکرد. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ هەنگاوێکی بۆ دواوە چوو، لە کاتێکدا هەمان وشە و جووڵەکانی 48 سەعات لەمەوبەری ئەنتۆنیۆ کلارۆی دووپات دەکردەوە، سەعات و ئاڵقەی هاوسەری لەسەر مێزەکە دانا و گوتی، ئەو جلانەی لەبەرمان بە پۆست بۆتانی دەنێرمەوە. هێلینا ئاڵقەی هاوسەرەکەیانی هەڵگرت و دەتگوت یەکەمین جارە دەیبینێ. ئەو دوانە نەیانزانی نەبوونی ئاڵقەی هاوسەری لە قامکی ئەنتۆنیۆ کلارۆدا هۆکاری سەرەکی مەرگی ئەو دوو کەسە بووە. بەڕاستیش هەروا بووە. بەرەبەیانی ئەو ڕۆژەی ماریا پاز لە ڤێللاکە خەبەری بۆتەوە، ئەنتۆنیۆ کلارۆ هێشتا لە خەودا بووە. پیاوەکە بەلای ڕاستدا خەوتووە و دەستی لەسەر سەرینەکە بووە. بەرەبەرە دونیا ڕووناک بۆتەوە. هەموو جێگایەک و هەموو شتێک دەبینرا. ماریا پاز لەو کەسەی دەڕوانی کە پێی وابووە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆیە، لە کاتێکدا ئەنتۆنیۆ کلارۆ بوو. دەستەکانی پیاوەکەی بە گۆنای داهێنا. لە پڕێکدا قامکی ئەنتۆنیۆ کلارۆی بینی کە جێگەی ئەڵقەی پێوە دیار بوو. ژنەکە هەموو گیانی دەلەرزی. بیری کردەوە لەوانەیە لەبەر ئەوەی هێشتا تاریکە بە هەڵەدا چووبێ. لەوانەشە خەون ببینێ. لەبەر خۆیەوە گوتی، تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لەو کاتەوەی تەڵاقی وەرگرتووە ئاڵقەی لە دەستدا نییە، بۆیەش هەرگیز لەسەر قامکی نابێ جێگەی ئاڵقە ببینرێ. لەوانەیە ئەم پیاوە تەرتۆلیانۆ نەبێ، بەڵام زۆر لەو دەچێ. بە نیگەرانییە و لە کاتێکدا هەوڵی دەدا دەنگە دەنگ دروست نەبێ، لە جێگاکەی هەستا جلەکانی لەبەر کرد و لە ژوورەکە دەرکەوت. لە ساڵۆنەکە جلەکانی لەبەر کرد. هێشتاش هەر سەری لە گێژەوە دەهات و نەیدەتوانی باش بیر بکاتەوە، وەڵامێک بۆ پرسیارەکانی خۆی بدۆزێتەوە. لەوانەیە شێت بووبم. بڵێی ئەم پیاوە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ نەبێ، ئەی کەواتە کێیە؟ چۆن دەشێ لەم دنیایەدا دوو کەس هێندە لە یەک بچن؟ هەوڵی دا ڕووداوەکانی کاتە نزیکەکانی پێکەوە ببەستێتەوە. نامە بۆ کۆمپانیای بەرهەمهێنەر، ئەوەی کە تەرتۆلیانۆ هەموو شتێک دەگێڕێتەوە. پاشان دەنگی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە ژووری خەوتنەوە دەبیسترا. ماریا؟ ژنەکە وەڵامی نەدایەوە، دیسان هاواری کرد، ماریا، هێشتا زووە. ژنەکە لە جێگاکەی هەستا، بەرەو ژووری خەوتن ڕۆیشت و هەر لەبەر دەم دەرگاکە ڕاوەستا. بۆچی لە جلەکانت لەبەر کردۆتەوە؟ من؟ بەڵێ. پێم وانییە جارێکی تر یەکتر ببینینەوە. هەڵبەتە ئەمە پەیوەندی بە خۆتەوە هەیە. تێناگەم. زۆر ئاسانە. پێشنیار دەکەم بمێنیتەوە و ببیتە هاوسەرم. یانی؟ هەروەک چۆن جێگای ئەنتۆنیۆ کلارۆتان داگیرکردووە، ئۆتۆمبێلەکەیتان پێیە و ژیانتان لێ سەندووە، دەتوانی بەو شێوەیەش درێژە بە ژیانت بدەی. لێرە بمێنمەوە؟ یانی پێکەوە بژین؟ بەڵێ، بەڵام یەکترمان خۆش ناوێ، لەوانەیە تەنانەت نەفرەتیشت لێ بکەم. دەنگی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە ژووری خەوتنەکە دەبیسترا. ماریا؟ ژنەکە وەڵامی نەدایەوە، دیسان هاواری کرد، ماریا، هێشتا زووە. ژنەکە لە جێگاکەی هەستا بەرەو ژووری خەوتن ڕۆیشت و لەبەردەم دەرگاکە وەستا. بۆچی جلەکانت لەبەر کردووە؟ ماریا پرسی، تۆ کێی؟ بەر لەوەی پیاوەکە وەڵامێک بداتەوە، ماریا درێژەی پێدا، ئەو جێگەی ئەڵقەی سەرقامکت چییە؟ ئەنتۆنیۆ کلارۆ چاوێکی لە دەستی کرد و گوتی، ئاه، بەڵێ، ئەمە. تۆ تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ نیت؟ نا. ئەی کێیت؟ ئێستە لەگەڵ ئەو تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆیەدا ڕابوێرە کە لێرەیە، پاشان کە چوویتەوە لای، ڕاستییەکانت بۆ دەگێڕێتەوە. بێگومان پرسیاری لێ دەکەم، بەڵام دەمەوێ بزانم کێ فریوی داوم. دیارە من، بەڵام ئەویش یارمەتی دام. لە ڕاستیدا ئەو هەژارە، تاوانێکی ئەوتۆی نەبوو. دەبێ ڕاشکاوانە بڵێم دەزگیرانەکەت نە تەنها قارەمان نییە، بگرە ترسنۆکیشە. ئەنتۆنیۆ کلارۆ لە جێگاکەی هاتە دەر لە کاتێکدا بە ماریا پاس پێدەکەنی. چ جیاوازییەکی هەیە ئەم بێت یان ئەو؟ پرسیار مەکە. ماریا پاس هاواری کرد، نا پیاو. لە ژووری خەوتن دوور کەوتەوە، ئەنتۆنیۆ کلارۆ بە پەلە جلەکانی لەبەر کرد و هاتە ساڵۆنەکە و گوتی، من تاقەتی ئەم جۆرە ژنانەم نییە، هەر ئێستا دەتگەیەنمە ماڵ و ماڵئاوا. سێ دەقە دواتر ئۆتۆمبێلەکە بە توندی خۆی بە لۆرییەکدا کێشا. تەنها بینەری ڕووداوەکە، واتە شۆفێری لۆرییەکەیە. بە گومانەوە ئاشکرای کرد کە پێی وایە دوو کەسەکە دەستەویەخەی یەکتر بوون، تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ گوتی، خوا بکات ڕۆژێک دابێ بتوانم لە خۆم ببوورم. هێلینا وەڵامی دایەوە، لێبووردنیش یەک وشە زیاتر نییە، ئێستا دەچی بۆ کوێ؟ نازانم. هێلینا بێدەنگ بوو، دەستی ڕاستی لەسەر ڕۆژنامەکە دانابوو، ئەڵقەی هاوسەری لە دەستی چەپیدا دەدرەوشایەوە، چەند ساتێک دواتر دڕی بە بێدەنگی دا. هێشتا کەسێک هەیە بتوانی بە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بانگت بکا؟ بەڵێ هەیە، دایکمە. لێرەش کەسێک هەیە. بەڵێ؟ کەسێکی تریش هەیە؟ کێیە؟ من. بەڵام پێم وانییە جارێکی تر یەکتر ببینینەوە. هەڵبەتە ئەمە پەیوەندی بە خۆتەوە هەیە. تێناگەم. زۆر ئاسانە. پێشنیار دەکەم بمێنیتەوە و ببیتە هاوسەرم یانی هەر وەکو چۆن جێگای ئەنتۆنیۆ کلارۆتان داگیر کردووە ئۆتۆمبێلەکەیتان پێ و ژیانتان لێ سەندووە دەتوانن بەو شێوەیەش درێژە بە ژیان بدەن لێرە بمێنمەوە یانی پێکەوە بژین بەڵێ بەڵام یەکترمان خۆش ناوێ لەوانەیە تەنانەت نەفرەتیشت لێ بکەم بەڵێ لەوانەیە منیش نەفرەت لە تۆ بکەم. ئەم مەترسیە بەلامەوە پەسەندە. ئەم خەیاڵە لە دنیادا دەگمەنە. بێوەژنێک کە لە مێردەکەی تەڵاق وەردەگرێ. چۆن؟ من یارمەتیت دەدەم. ئەو ئەکتەرێک بوو. بەڵام من مامۆستای مێژووم. ئەمەش بەشێکە لەو یارمەتیانەی کە من دەیاندەم بە تۆ. لەوانەیە بە تێپەڕبوونی کات عەشقیش بێتە ئاراوە، لەوانەیە ئەشێ بێزاری و نەفرەتیش لەناو بچێ. وایە. هێلینا هەستا و لە تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ نزیک بۆوە. لەو ساتەدا دەتگوت دەیەوێت تەرتۆلیانۆ ماچ بکا، بەڵام. ئا ئەمە چ کارێکە دەیکەیت؟ تکا دەکەم. هەندێک ژیرانەتر بیر بکەرەوە. با لە بیرمان نەچێ هەر شتێک بە کاتی خۆی. ژنەکە دەستی چەپی پیاوەکەی گرت و زۆر بە ئاسپایی بۆ ئەوەی ڕێگە بدات کاتی بێت، ئەڵقەکەی خستە ناو قامکی. تەرتۆلیانۆ لە ئامێزی گرت و هەر بەو شێوەیە لە زیندانی ئەو زەمەنەدا مایەوە. سێ ڕۆژ دواتر مەراسیمی بەخاکسپاردن بەڕێوەچوو. هێلینا و دایکی تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ بە باشی ڕۆڵی خۆیانیان بینی. دایکی تەرتۆلیانۆ بۆ ئەو منداڵەی دەگریا کە لە ڕاستیدا هی ئەو نەبوو. هێلیناش بۆ ئەو کەسە گریا کە نەیدەناسی، بەڵام لە ڕاستیدا هاوسەرەکەی بوو لە کفنەکەدا. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ لە ماڵ دەرنەکەوت و خەریکی خوێندنەوەی کتێبی شارستانیەتی میزۆپۆتامیا بوو. دەنگی تەلەفون هات. پێی وابوو لەوانەیە کەسێک یان خزمێکی نزیکی بێ. تەلەفونەکەی هەڵگر، فەرموون؟ لەوبەری تەلەفۆنەکەوە دەنگێک وەک دەنگی تەرتۆلیانۆ خۆی، بە گوڕوتینەوە وەڵامی دایەوە، دواجار. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ وەک مێوژۆکە دەلەرزی. هەمان ئەو شەوەی تەلەفونی بۆ ئەنتۆنیۆ کرد، ئەویش لەسەر هەمان کورسی دانیشتبوو. گفتوگۆکە دووپات دەبۆوە. زەمەن پەشیمان بووبۆوە و گەڕابۆوە بۆ دواوە. دەنگەکە بەردەوام بوو. ئێوە جەنابتان دانیاڵ سانتا کلاران؟ بەڵێ، خۆمم. چونکە ئیدی لەوەودوا نەئەبوو بڵێ من تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆم، بۆیە گوتی، بەڵێ، من دانیاڵ سانتا کلارام، خۆمم. چەندین هەفتە لێک دەگەڕێین، دواجار جەنابتانم دۆزیەوە. چیتان دەوێ؟ بە ئاواتەوەم لە نزیکەوە بتانبینم. بۆچی؟ پێم وابێ زانیوتانە دەنگمان تەواو لێک دەچێ. بەڵێ، تا ڕادەیەک هەستم پێ کردووە. تەنها دەنگمان لێک ناچێ. تێناگەم. هەر کەس ئێمە ببینێ سوێند دەخوا ئێمە دوانەین. دوانە؟ تەنانەت لەوەش زیاتر، یەکسانین. چۆن؟ تەنها یەکسان. وا باشترە کۆتایی بەم گفتوگۆیە بێنی. یانی بڕوا ناکەیت؟ بڕوام بە شتی نەشیاو نییە. ئێوە دوو خاڵتان لە ئەنیشکی ڕاست هەیە لە پاڵ یەکتری؟ بەڵێ هەمە. منیش هەروەها. بەڵام ئەمە هیچ شتێک ناسەلمێنێ. جێگەی برینێک لە ژێر ئەژنۆی چەپتاندا بەدی دەکرێ؟ بەڵێ. منیش هەروا. تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ هەناسەیەکی قووڵی هەڵکێشا و گوتی. ئێوە کێن؟ لە کوێوە تەلەفونەکەن؟ لە کابینەی تەلەفونەوە، زۆر دوور لە ماڵی ئێوە. لە کوێ یەکتر ببینین؟ دەبێ شوێنێکی چۆڵ بێ، بێ ئەوەی کەسێک بمانبینێ. دەنگەکە پێشنیاری پارکێکی کرد کە دەوروبەری شار و تەرتۆلیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ پەسەندی کرد. بەڵام بێ ئۆتۆمبێل. دەنگەکە وەڵامی دایەوە، بەڵێ هاوڕام. دوای دەربازبوون لە ڕووباری سێهەم، دەگەمە بێشەڵانێک، لەوێ چاوەڕوانتان دەبم. لەوانەیە من لە پێش تۆدا لەوێ بم. باشەکەی؟ هەر ئێستا. نزیکەی سەعاتێکی تر. زۆر باشە، زۆر باشە. تەرتولیانۆ مەکسیمۆ ئاڤۆنسۆ تەلەفۆنەکەی دانا، لاپەڕەیەکی هەڵگر، بێ ئەوەی ئیمزای بکا نووسی، بەم زووانە دەگەڕێمەوە. ڕۆیشتە ژووری خەوتن، چەکمەجەی دۆڵابەکەی کردەوە، دەماچەکەی هەڵگر، شانەکەی دەرهێنا و گوللەیەکی خستە ناو دەماچەکە. ئینجا جلەکانی گۆڕی، کراسێکی خاوێن، پانتۆڵ، چاکەت، بۆینباخ و جوانترین پێڵاوەکانی لەپێ کرد. دەمانچەکەی بەناو قەدیەوە قایم کرد و لە ماڵ دەرکەوت بۆ بینینی کەسی سێیەمی هاوشێوەیان. بیسەرانی ئازیز و خۆشەویست هاتینە کۆتایی خوێندنەوەی ڕۆمانی هاوشێوەکانی پیاوێک لە نووسینی ژۆزێ ساراماگۆ خەڵاتی نۆبڵی ساڵی 1998 ی وەرگرتووە، وەرگێڕانی کتێب سەڵاحەدین بایەزیدی. بیسەرانی خۆشەویست لە کۆتایی بەرگی ئەم کتێبەدا چەند دێڕێک نووسراوە دەربارەی ئەم ڕۆمانەیە و حەزمان کرد بۆتان بخوێنینەوە. هاوشێوەکانی پیاوێک دوای سەد ساڵ تەنیایی مارکیز بە باشترین بەرهەمی ڕیالیزمی جادوویی لە قەڵەم دەدرێ. گۆڤاری ئێل تی ئێم پۆ ئاماژە بە فرۆشی بەرچاوی ئەم کتێبە دەکات لە ئەمەریکای لاتین و پێی وایە لە ناو بەرهەمەکانی ساراماگۆدا باشترین بەرهەمە. ساراماگۆ لەم کتێبەیدا باس لە سەرگەردانییەکانی مرۆڤی هاوچەرخ دەکا کە بە دەست تەکنەلۆژیاوە گرفتارە. شێوازی نووسینەکەی لە هی ڕۆمانەکانی ئێدکار ناڵن پۆ دەچێت. کتێبەکە بە شێوەیەک نووسراوە. کە دوای تەواوکردنی پەرەگرافێک، وێناکردنی بە پەرەگرافەکانی تر بۆ خوێنەر ئەستەمە و دواجار کە کتێبەکە دەگەینە دوا لاپەڕە، تازە تێدەگەین کە پێویستە سەرلەنوێ ڕۆمانەکە بخوێنینەوە. لەگەڵ ڕێزی ئامادەکار ئاوات کوێستانی، خوێندنەوەی هاوڕێتان بەیان تۆفیق قبوڵ بفەرموون. تا خوێندنەوەی کتێبێکی تر بە کامەرانیتان ئەسپێرین و خواتان لەگەڵ. تا خوێندنەوەی کتێبێکی تر بە کامەرانیتان ئەسپێرین و خواتان لەگەڵ.